یەکێتی نابینایانی کوردستان مەڵبەندی گشتی سلێمانی، شەقامی کانێسکان نزیک مزگەوتی قامیشان. ژمارەی تەلەفۆن 312 81 24، بەرواری 3 6 2005. پەرتووکخانەی دەریای دەنگی ناوی کتێب، مێژووی کورد و کوردستان. خوێندنەوەی، یادگار، ئامادەکردنی دەنگ، ئاوات کوێستانی. مێژووی کورد و کوردستان. نووسینی، شێخ محەممەدی مەردۆخی کوردستانی، عەبدولکەریم محەمەد سەعید کردوویەتی بە کوردی. پێداچوونەوەی ئومێد ئاشنا، مەطبەعەت ئەسعەد، بەغداد، ساڵی 1991. پێشکەشە بەوانەی هەرگیز پشت لە نەتەوەکەیان ناکەن، ئەوانەی بە ئازاری نەتەوەکەیانەوە ئەمرن. عەبدولکەریم. پێشەکی. لە ناوەڕاستی ساڵی 1975 دا مامۆستایەکی ئاشنام لە ناوچەی مەریوانەوە مێژووی کورد و کوردستانی شێخ محەممەدی مەردۆخی بە دیاری بۆ ناردم. جارێک بەرگی یەکەمی کتێبەکەم خوێندەوە، جاری دووەم دەستم کردە وەرگێڕانی لە فارسییەوە بۆ کوردی. ئەو هۆیانەی هانی دام بۆ ئەم کارە ئەمانە بوون. یەکەم، ئەدەبی کوردی زۆر دەوڵەمەند نییە لەو زانیارییە مێژووییانەی چ نووسەرانی خۆمان و چ بیانی لەسەری نووسیبن. دووەم، نووسەری ئەم کتێبە مێژووییە ئەو درۆ و دەلەسانەی بەرپەرچ داوەتەوە چ لە ڕووی نەزانی یا بە ئەنقەست دراونەتە پاڵ کورد و ڕووی ڕاستیان ئاشکرا ئەکات. سێیەم، نووسەر مێژووی نووسیوە بە شان و باهووی کەسدا نەهاتۆتە خوارەوە، هەر شتەی بە تەرازووی خۆی کێشاوە. چوارەم، نووسەر خزمەتێکی گەورەی بە کورد و ئیسلام کردووە، زیاتر لە 115 بەرهەمی هەیە، جگە لە چەند بڵاوکراوەی ئایینی دەربارەی مێژوو و زمان و ئەدەبی کوردی و ئیسلام بە گشتی، لەگەڵ ئەوەشدا زۆر ناسراو نییە، بە تایبەتی لە کوردستانی عێراقدا. بۆیە بە پێویستم زانی ئەم بەرهەمە بەنرخەی بکەمە کوردی لە کە لە توێی 900 لاپەڕە و لە دوو بەرگدایە. بەرگی یەکەمی کە بریتییە لەم کتێبە باسی مێژووی کورد و کوردستان ئەکات لە سەرەتای مێژووەوە تا سەردەمی هاتنی ئیسلام و بەرگی دووەمی جارێ واز لێ بێنم بۆ دەرفەتێکی تر. ئەوەندەی توانیبێتم مەبەست و ناوەرۆکی باسەکەم وەک خۆی وەرگێڕاوە. حەزم نەکردووە پێچ و پەنای تێ بخەم. لەوانەیە لە هەندێ شوێندا وەک خۆی درێژەم بە باسەکە نەدابێ، بەڵام پوختەی باسەکەم نووسیوە. نووسەر باسەکانی لە چەندین سەرچاوەی گرنگ و دێرینەوە وەرگرتووە، وەک خۆی پەنجەی بۆ ڕاکێشاوە. لەگەڵ نووسینەکەدا بیری تیژی بەکارهێناوە بۆ یەکاڵاکردنەوەی ڕاستی و ناڕاستی. ئینجا بە کورتی با بزانین شێخ محەمەد مەردۆخی کوردستان کێیە؟ ئەمیر محەمەد باپیرە گەورەی بنەماڵەی مەردۆخ کە لە هەوراماندا بە بابا مەردۆخ ناودار بووە، لە وڵاتی شامەوە ڕوەو هەورامان لەگەڵ چەند کەس لە دۆست و خزمانی ئەکەوێتە ڕێ بۆ پەرەپێدان و چەسپاندنی ئاینی ئیسلام. لە سەردەمی شێخ حەسەنی جەلائیری ساڵی 775 ی کۆچی و لە جێگەیەکدا کە ئێستا بە دەشتی شامیان بەناوبانگە خێوەت هەڵدەدەن و ئەمێننەوە. لە پاشدا ئاوایی دگا شێخان ئاوا ئەکەنەوە و بە تەواوی لێی نیشتەجێ ئەبن. شێخ محەمەد کوڕی شێخ عەبدولموئمین ئیمام و خەتیبی شاری سنە بووە. ساڵی 1878 ی زاینی لە شاری سنە هاتۆتە دنیاوە. کاتێ محەمەد تەمەنی دوو ساڵ ئەبێت، ساڵی 1880 باوکی نامەیەک بۆ نەسڕەدین شا بەم شێوەیە ئەنووسێ، لە دوا تەمەنی ژیانمدا خوا کوڕێکی پێ بەخشیوم بە پێی یاسای ئەستێرەناسی تەمەنێکی درێژی ئەبێت و پلەوپایەی لەناو کۆمەڵدا بەرز ئەبێت. هیوام وایە پاش خۆم محەمەد ببێتە جێگاداری بنەماڵەی مەردۆخ و کاروباری ئایینی شاری پێ بسپێررێ. نەسڕەدین شا داواکەی پەسەند ئەکات و فەرمانی شاهانەی بۆ دەرئەچێت. بەڵێ، قسەکەی باوکی هاتە دی و 97 ساڵ ژیا. پلەوپایەی لەناو کۆمەڵدا بەرز بوو. ئەم پیاوە مەزنە هەموو ژیانی بە خوێندنەوە و نووسین بەسەر بردووە. هەمیشە ویستوویەتی خزمەت بە کورد و ئیسلام بکات. 115 کتێبی هەیە لە بەرهەم و دەستنووسی خۆی بۆ بەجێ هێشتووین، لەوانە ئەم مێژووەیە کە بۆ جاری دووەم لە ساڵی 1975 لە شاری سنە لە چاپ درایەوە و بە ئۆفسێت هەر لەوێ بۆ سێیەمین جار چاپ کراوەتەوە. تێبینی، بەڕێز مامۆستا محەمەد فیدا ساڵی 1958 ئەم کتێبەی بە کورتی لە دوو بەرگدا لە چاپخانەی سەرکەوتن لە بەغدا چاپ کردووە. دووەم، مەردۆخ لە بنەڕەتدا وشەیەکی ئاوێتەی ئاشوورییە. مەردۆخ، مەر بە واتای ئاوێنەیە، کوڕ یا وێنە دێت. دۆخ بە واتای زات یا خودی خوا کە دروستکەری نییە. مەردۆخ کوڕی خوا یا خودی خوا یا وێنەی خوا یا ئایەتوڵڵایە، بڕوانە کتێبی ئەشعیا لاپەڕە 39، کتێبی دووەم مەلەک لاپەڕە 20، مروج الذهب لاپەڕە 65. بابلی و فارسەکان وشەی مەردۆخیان بۆ بتەکانیان بەکارهێناوە. وشەکە بووە بە باو تا وای لێهات بە فەرمانڕەوا و دەسەڵاتدار و پیاوە ئاینییەکانیان ئەوت مەردۆخ. بە کورتی ئەتوانین بڵێین مەردۆخ یانی زانایەکی ئاینی خاوەن پلە و پایە لەناو کۆمەڵدا. شێخ محەمەد مەردۆخی کوردستانی سنەیی لە تەمەنی حەوت ساڵیدا لای باوکی سەرەتای خوێندنی دەست پێکرد و قەواعید، سەرف و نەحو، مەنتق، حساب و هەندەسەی تەواو کردووە. لە پاشدا تەسریفی زنجانی و نەساب و فەرض و سوننەت و کلیلە و دیمنەی لای مەلا شێخ عەبدولڕەحمانی مامەی تەواو کردووە. ئەمجا چۆتە لای مودەڕیسی شاری سنە شێخ مەحموودی لۆیی. درێژەی بە خوێندن داوە، پاش ماوەیەک بەهۆی زیرەکی و شارەزاییەوە بە بێ مامۆستا دەرسەکانی تەواو ئەکات و ڕاپۆرتێک بۆ شێخ مەحموود ئەنووسێ و ئەویش بڕوانامەی مەلایەتی ئەداتێ. نووسەر پیاوێکی زۆر زیرەک و شارەزا و ئازا بووە. گەلێ نهێنی لە سەراپای ژیانیدا هەیە، بە پێی توانا لە دەرفەتێکدا باسیان ئەکەین. لە 21 ی شەهریوەری 1354 ی هەتاوی بەرامبەر بە ساڵی 1975 ی زاینی لە شاری سنە کۆچی ماڵئاوایی کرد و لە دێی نەوەڕە بە خاک سپێررا. عەبدولکەریمی محەمەدی سەعید 27 ی دوانزەی 1979 پێنجوێن. وتەیەک. من ئەمەوێ ڕاستی دەرباری نەتەوەی کورد بنووسم. ئەگەر خوێنەری بەڕێزی کورد یا هەر کەسێ تر شتێکی بە دڵ نەبوو نابێ گلەیی بکات چونکە من لێرەدا ئەمەوێ مێژوو بنووسم. نامەوێ لە کەسێک یا هۆز و تیرەیەک بدوێم و بە شان و باهوویدا بێمە خوارەوە. مێژوو مانای نووسینی بەسەرهاتەکەیە وەک خۆی، بێ لایەنگیری. مێژوو بۆیە ئەنووسرێت کە ڕۆڵەی ئەو گەلە سوود لە چاکە و خراپەی ڕابووردوو وەرگرن تا جارێکی تر نەکەونە گۆمی هەڵەوە بخنکێن. هیوادارم مێژووی نا مێژوو ناوی چاکە و خراپەی کەس ون نەکات و مافی خۆی بداتێ. مەردۆخ. مێژووی هەر نەتەوەیەک ناسنامەی نەتەوەکەیە. هەر میللەتێ مێژووەکەی ڕوون نەبێ ناسنامەکەشی لێڵە. ئەم شاکارە مەزنەی مەردۆخ بە کوردی ڕۆڵەی کورد سوودی لێ وەرئەگرێ، شارەزای ڕەچەڵەکی خۆی ئەبێت، هەروەها خزمەتێکی گەورە بە کتێبخانەی کوردی ئەکات. محەمەد ئەمین پێنجوێنی. تێبینی، خوالێخۆشبوو محەمەد فیدا ئەم وتەی بە ناوی وەرگێڕەوە لە چاپ داوە. سەرەتا، بە ناوی خوای گەورە. پەیکەری ئادەمیزاد وەکو هەموو گیانلەبەرانی تر بریتیە لە گیان و تەن، گیان لە تەنی مرۆڤدا بێت، هەر پێنج هەستە کاری هەر پێنج هەستەکە کاری خۆیان دەکەن، بینین، بیستن، چەش، بۆن، لێکخستن. بەهۆی ئەمانەوەیە هەموو شتێک لە دەوروبەرماندا بە شێوەیەکی فۆتۆگرافی لە دەماخدا وێنە ئەگیرێ و بەهۆیانەوە بیرکردنەوە و خەیاڵ دروست ئەبێت. هەر کاتێ گیان لە قەڵای لەش دەرباز بوو، ئەو کاتەش مێشک وەکو هەموو ئەندامەکانی تر وشک ئەبێتەوە و ئەپوێ. هەرچی بوون و نەبوونێک بووبێت لەگەڵیا نامێنێت. وا چاکترە تا گیان لە دەست نەچووە و هەموو هەست و ئارەزوویەک لە خاکا نەڕزیوە، ئەوەی ئەبێتە هۆی بەختەوەری مرۆڤ بخرێتە سەر ڕووی کاغەز و بنووسرێت تا نەوەکانی پاشەڕۆژ سوودی لێوەرگرن. مەبەستی مرۆڤ لە دۆزینەوەی نووسین و خوێندنەوە تەنها لەبەر ئەوە بووە کە کردار و هەڵسوکەوتیان بنووسرێت و بۆ هەمیشەیی بمێنێتەوە تا وەکو کۆمەڵی ئادەمیزاد کەڵک لە چاکە و خراپەی وەرگرن. لە هەر هونەرێک کتێب و نامیلکەیەکم نووسیوە و بڵاوم کردۆتەوە. ویستم لە هونەری مێژوویشدا چەند شتێک لە ڕابردوو بێنمەوە یادتان، بەهۆی ئەوەوە خۆم یەکێکم لە دانیشتوانی کوردستان و زۆر پەیوەندیم لەگەڵیا بەهێزە. هەرچەندە مێژووی کوردو کوردستان هێشتا هەر سەرەتایەکی پێویست وەک پێویست لەسەری نەنووسراوە و بە تەواوی ڕوون نەکراوەتەوە. هیوادارم بەهۆی دڵسۆزان و ڕۆشنبیرانەوە وردە وردە پەرە بسێنێ و بگاتە ئەنجام. مەردۆخ. ناوچە کوردنشینەکان. ئەبو جسرە لە دەوروبەری شاری خانەقینە لە نێوان خالص و بەعقوبەدا. ئادیابن، ناوچەکانی زاخۆ، دهۆک، ئاکرێیە. ئازەربایجان، ژووری ڕۆژهەڵاتی کوردستانە. ئارارات، ئاگری داخ یا چیای جوودیە. ئارباخە، کەرکووک. ئارات، ئالانی شیروان و دەربەند. ئەربیل، هەولێر لە بەشی ویلایەتی موسڵی جاران. ئەردەبیل، ئەکەوێتە بەشی ئازەربایجانەوە. ئەردەهان، لە تورکیا نزیک بە قارس. ئەرزڕۆم، ئەکەوێتە ژوورووی ڕۆژهەڵاتی کوردستانی تورکیا کە بەشێک لە ئاوی فوڕاتی تیا هەڵئەقوڵێ. ئەکەوێتە خوارووی ڕیزە چیای کاردۆشی. ئەرزەنجان، ئەکەوێتە ناوچەی ئەرزڕۆم لە نزیکی ڕووباری فوڕات ئەرمەنییە. ئەرمەنستان لە کەناری ڕیزە چیاکانی ئارارات دایە لە بەشی سۆڤیەت. ئورمیە، ورمێ، ڕەزائیە، ئەکەوێتە بەشی ئازەربایجانی ڕۆژئاواوە. ئەسپاهان، ئەسفەهان، ئەکەوێتە سەرووی لوڕستانەوە بەلای ڕۆژهەڵاتی باشووری تارانە. ئەسکەندەرۆنە. ئەکەوێتە بەشی ژووری ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاستەوە. ئاشنۆ، ئەشنەویە، شنۆ ئەکەوێتە بەشی ئازەربایجان ڕۆژئاوا لە سەرووی شاری لاجان. ئاق شەهر، ئەکەوێتە ڕۆژئاوای ئاسیای بچووک، شارێکی کوردستانی تورکیایە. ئاگری، ئەکەوێتە ناوچەی ڕۆژئاوای ڕەواندوز، ئاکرێ، عەقرە لە بادینانە لە بادینانە. ئاگین، ئاجین لە سەرووی عەرەبگیرە لە بەشی مەعموورە تل عەزیز. الثغور، هێڵی سنووری کلیکییە. الجزیرە، دیار مضر، ڕەققە، دیاربەکر، ئاموود، دیار ڕەبیعە، موسڵ. ئالشگرد، سەر بە دیاربەکرە لە تورکیا. ئالشتر، ئالێشتر ئەکەوێتە ناوچەی لوڕستان. ئامانۆس، نزیکە لە ڕووباری هالیسەوە لە کوردستانی تورکیا. ئاموود، ئامێد بریتییە لە دیاربەکری ئێستا. ئەناتۆلێ، ئەنادۆڵ، ئەناضول لە کوردستانی تورکیایە بەشی ئاسیای بچووک. ئۆرامان، هەورامان دوو بەشە، بەشی کوردستانی عێراق و کوردستانی ئێران. ئۆرفە، ئەکەوێتە نێوان هەردوو ڕووباری دیجلە و فوڕات لە خاکی تورکیا واتە ڕەهای کۆن. باب الاکراد، قەڵای بەرزعە لە ڕۆژهەڵاتی تەفلیس، گورجستان. باتە. باتە ئەکەوێتە ناوچەی هەکاری، باڵەک ناوچەی ڕەواندوز، باڵەکان باڵەکایەتی ئەکەوێتە ناوچەی ڕەواندوز، بال بالیان سەر بە ویلایەتی موسڵە، بانە شارێکی خنجیلانەیە لە بەشی سنەدا، بانی خێڵان لە ناوچەی سلێمانی دایە لە نزیک دەربەندی خان، بایەزید ئەکەوێتە ناوچەی ئەرزڕۆم لە خوارووی ئارارات. بایلاکات لە تورکیایە. بەتلیس ئەکەوێتە بەشی خوارووی ئەرمەنستان لە کوردستانی تورکیا. بنجنورد بەشی خۆراسانی فارسە لە ڕۆژئاوا لە ڕۆژئاوای شیروان ناوچەی بەرانایەتییە. بەرزەعە قەڵای بەرزەعە ئەکەوێتە ڕۆژهەڵاتی تەفلیسەوە بابل ئەکراد. بروجەرد وەری گرت وەروگرت پایتەختی لوڕستانە. بەسفاد ئەکەوێتە بەشی ئازەربایجان. بەندەر عەباس یەکێکە لە بەندەرە گرنگەکانی کەنداوی عەرەب لە بەشی فارس. بۆتان، بەهتان، لە بەشی کوردستانی تورکیا وەڵاتی جزیریان لە سوریایە. بلوجستان خوارووی ڕۆژهەڵاتی ئێران و سەرووی پاکستان و تا پێچ تا پێچ ئاوی سەروو هیندستان. تێبینی، بلوجستان ناوچەیەکی فراوانە لە خوارووی ڕۆژهەڵاتی ئێران، بەشێکی سەر بە پاکستانە، بەشێکی سەر بە ئێرانە، ئەکەوێتە نزیک وڵاتی ئەفغانستان. گەلی بلوجی تیا ئەژی و سونی سونی مەزهەبن. ئەم گەلە ماف زەوت کراون، ئەو کوردانەی لەوێ ئەژین بە هۆزی براخۆ ناو ئەبرێن. بۆی ئاباد ئەکەوێتە بەشی ئەرزڕۆم. بەهسنی لە بەشی مەعمورە العەزیزیە دایە، ئاکمیل. بیرەجک لە بەشی بەتلیسە. بیلوار ئەکەوێتە خوارووی شاری سنەوە. پشتکوە ئەکەوێتە بەشی خوارووی لوڕستان خۆرئاوای لوڕستان تا وڵاتی فەیلی. پێشکۆە ئەکەوێتە بەشی ژووری خۆرهەڵاتی لوڕستان تا وڵاتی فارس. پشدەر ئەکەوێتە بەشی سلێمانیەوە. تارم، طارم، سەر بە ئوستانی زەنگانە، زەنجان، ئێران. تاوق، تاوغ، تاوغ، کفری بووە لە نێوان کەرکووک و تووز خورماتوو. تەبەڕستان، طبرستان، مازەندەران. تەرمووک ئەکەوێتە نێوان هەکاری و مەکس. تەرهان، طرهان، ئەکەوێتە ناوچەی پێشتکۆی لوڕستان. تەفلیس ئەکەوێتە ژوورووی ئەرمەنستان لە وڵاتی سۆڤیەت پایتەختی گورجستان. تۆر عابدین، توری بدین، سەر بە دیاربەکرە. تۆرۆس کۆمەڵە شاخێکە لە نێوان ئاسیا و ئاسیای بچووکدا. جەبال، جبال الاکراد، شاخەکانی نێوان کوردستانی ڕۆژهەڵات و ڕۆژئاوایە تا سنووری تەکفور. جبل الجنجرین، ڕیزە چیایەکە بەسەر شنۆدا ئەڕوانێ. جزیرە، جزیرەی ئیبن عومەرە. جوانڕۆ ئەکەوێتە ناوچەی سنە. جۆڵەمەرگ مەرکەزی ناوچەی هەکاریە و ئەکەوێتە بەشی وان یاخود چۆڵەمێرگ. جەلەولا قەرەخان. چەمچەماڵ دوو چەمچەماڵ هەیە، یەکێکیان لە نێوان کەرکوک و سلێمانی و ئەوی تریان لە نێوان کرماشان و هەمەدان دایە. وەرگێڕ. چەمشگزک وڵاتی دەرسیم لە کوردستانی تورکیا. حارم ئەکەوێتە ڕۆژهەڵاتی دەریای سپی ناوەندەوە. حەران ئەکەوێتە بەشی حەڵەب. حەریر، دەشتی حەریر لە نێوان هەولێر و ڕەواندوزدایە. حەسەن ئەلئەکراد لە وڵاتی سووریادایە، جێگەیەکە لە شاری دیمەشقی شام. حەکاری، هەکاری، ناوچەیەکی فراوانە لە کوردستانی تورکیا. حەڵەب دەکەوێتە وڵاتی سووریا. حەڵوان لە نێوان قەسری شیرین و کرندایە، یانی سەرپێڵی زەهاوی، ئێستا پیرینا لە کتێبی ئێرانی قەدیم لاپەڕە حەوت ئەڵێ، حەڵوان قەڵایەک بووە لە نزیک شاری کەرکووک. حوێزە لە بەشی خوزستانە، عەرەبستان، خواری ڕووباری کەرخە. خاپوور، ڕووباری خاپوور یا فیشخابوور لە نزیک شاری زاخۆ لە نزیک شاری زاخۆیە. خەلەکان ئەکەوێتە ناوچەی پشدەر. خانەقین یەکێکە لە ناوچە دەوڵەمەندەکانی کوردستان لە سەر سنووری ئێران. خاوە ئەکەوێتە بەشی پێشکۆ لە نێوان نەهاوەند و ئالیشتردا. خاو لە بەشی لوڕستاندایە. خۆراسان، خۆراسان، خورستان، خاوەرستان، شار و ناوچەیەکی فراوانی ئێرانە. خەرپووت ئەکەوێتە بەشی مەعموورە العەزیزییەوە. خوڕەم ئاباد مەرکەزی لوڕستانە. خەفتیان ئەکەوێتە ناوچەی ڕەواندوز هەودیان. خەنس سەر بە دیاربەکرە. خۆشاب شار و قەڵایەکی کوردستانی تورکیایە. خۆی ئەکەوێتە بەشی ئازەربایجانی ڕۆژهەڵات. خێڵات، خەڵا سەر بە بەتلیسە لە کوردستانی تورکیا نزیک دەریاچەی وان. دارائاباد سەر بە شیرازە، شوانکارە. داربگرد سەر بە شیرازە، شوانکارە. دانترگ لە نزیک شاری نەهاوەند بووە، دەرئانتەک نێوانی کرند و کرماشانە. دەربەندی قەرائیر ئەکەوێتە ناوچەی ئازەربایجان. دەربەند قەرەبۆڵی ناوی دەربەندیخان بووە لە سەردەمی سەلجوق و مەغۆلدا. دەرەتەنگ نێوانی کرماشان و حەلەوان، زەهاو. دەرگەزێن، دەرجزئین، ئەکەوێتە ناوچەی هەمەدان. دەزفول ئەکەوێتە سەر ڕووباری ئابدیز لە خوزستان. دەزپڵ پردی قەڵا. دقوق الناقە شاری داقوق، تاوق. دلفان، دلۆڤان، ئەکەوێتە بەشی پێشکۆی لوڕستان. دهۆک پارێزگایەکی ناوچەی کوردستانی عێراقە. دیاربەکر شارێکی گەورەی کوردستانی تورکیایە. دیاوەشت ناوی چیایەکە لە ڕیزە چیاکانی جەبال ئەلئەکراد. دێرسیم یەکێکە لە هەرێمەکانی کوردستانی تورکیا. دیلمان لای ڕەواندوز بووە. دیلهستان وڵاتی دەیلەم، گەیلان. دنیار لای کرماشان. دینەوەر ئەکەوێتە سەرووی ڕۆژهەڵاتی کرماشان. ڕامان، ڕامان فارس، ئەمانە پێنج شار بوون لە وڵاتی فارس، پێنج هەرێمی عێلەکانی شوانکارە بوون کە فەرمانڕەواییان تیایا هەبووە. ڕانیە ئەکەوێتە ناوچەی پشدەر. ڕستاق ئەکەوێتە خوارووی شەمدینان. ڕەواندوز ئەکەوێتە ناوچەی هەولێر و پایتەختی میرنشینی سۆران. ڕەوانسەر لە ناوچەی سنەدایە. ڕووبار ڕووباری قەزوینە. ڕووکەشکان لە پێشکۆی لوڕستانە. زێی گەورە زاب الاعلی ئەڕژێتە دیجلەوە لە چیاکانی کوردستانی تورکیاوە دێتە خوارێ. زێی بچووک زاب الصغیر ئەڕژێتە دیجلەوە لە چیاکانی کوردستانی تورکیاوە دێتە خوارێ. زازا وڵاتی دونبولیەکان لە تورکیا. زاخۆ ئەکەوێتە بەشی ویلایەتی موسڵ ئێستا سەر بە دهۆکە. زەردەڵان یەکێکە لە چیاکانی سەر بە شاهۆ زاگرۆس. زەردکۆ یانی کێوی زەرد ئەکەوێتە ناوچەی بەختیاریەوە. زەنگەزوور لە بەشی کۆماری ئەرمەنستانی سۆڤیەتە. زۆزان لە نێوان موسڵ و خێڵات و سەڵماسدا بە واتە هاوینە هەوار و لە کوردستانی تورکیاشدا لە کوردستانی تورکیاشدایە. زەهاب، زەهاو لە ناوچەی کرماشاندایە. زیمری ناوی کۆنی هەرێمی ئەزیزی سلێمانییە. سەوچبڵاخ، سابڵاخ، مەهاباد، مەهئاباد، ئەکەوێتە بەشی ئازەربایجانی ڕۆژئاوا ساو چوبڵاخ. سەجستان، سیستان، ئەکەوێتە ڕۆژهەڵاتی ئێران لە نزیک وڵاتی ئەفغانەوە، هەندێ لە هۆزە کوردەکان لەو ناوچانەدا ئەژین، هەوارگەی بلوجەکانە. وەرگێڕ. سەخمە لە ئینسکلۆپیدیادا نەجما نووسراوە. سەراب موراد ئەکەوێتە ڕۆژئاوای مووش لە بەشی بەتلیس لە دەراوەی لە دەراوی مورادی بەشێکی فورات. سەردەشت ئەکەوێتە ڕۆژئاوای سابڵاخ. سەعرەت لە ناوچەی دیاربەکردایە. سەلماس ئەکەوێتە ناوچەی ئازەربایجانی ڕۆژئاوا. سولێمانی ئەکەوێتە بەشی ویلایەتی موسڵی جاران پایتەختی بابانەکان بووە کە خۆیان دروستیان کردووە ئێستا ناوچەی ئوستانە. سمنان ئەکەوێتە ناوچەی خۆراسان. سنجار ئەکەوێتە ولایەتی موسڵ. سەنەد ئەکەوێتە وڵاتی هیندوستان. سونگور، سونقور و کولیایی لە ناوچەی کرماشاندایە. سنە، سنە دژ یا کوردستان 600 ساڵ پایتەختی میرنشینەکانی ئەردەڵان بووە. سورداش نزیک شاری سلێمانییە و ئەکەوێتە بناری پیرەمەگرون. سوورەبەرد، سوهرەوەرد لە دێهاتەکانی ناوچەی زنجانە. سووریا ئەکەوێتە ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاست، هەرێمێکی مەزنی چەندین شار و شارۆچکەیە. سیرتی بە مانای کوردی ئێران دێت، چونکە کوردی چونکە کورتی بە مانای کوردی میدیا دێت. شاتان شارۆچکەیەکە لە نزیکی دیاربەکر. شارباژێڕ ئەکەوێتە نێوان شارەزوور و سیوەیلەوە. شام بریتییە لە سووریا، لوبنان، فەلەستین. شەرەفخانە ئەکەوێتە ژووری گۆمی ورمێوە. شەرناق یەکێکە لە شارە سەر بە یەکێکە لە شارەکانی سەر بە دیاربەکر. شوعلاباد گوایە شەقڵاوە بێت لە لە سەبح الاعشادا نووسراوە. شەقڵاوە، شەقڵ ئاوە، شوعلاوە ئەکەوێتە ناوچەی خۆشناوەتی. شوشتر ئەکەوێتە ناوچەی خوزستان، عەرەب ناویان ناوە شوشتستر. شارەبان ئەکەوێتە ناوچەی بەعقوبە. شەهرەزوور، شارەزوور، دەشتێکی بە پیت و بەرەکەتە لە سەرەتادا ویلایەت بووە. شێخان ئەکەوێتە ناوچەی قۆرەتوو نزیک هۆرێن جگە لە شێخانی یەزیدیەکانی هەرێمی موسڵ. شیراز وڵاتی فارسە لە خوارووی ڕۆژهەڵاتی ئێران. تەبەرستان، تەبرستان، مارزندەران. تۆر عابدین، تۆر عابدینی تورکیا. عێراق، بین النهرین، عێراقی عەرەب، میسۆپۆتامیا. عەقرە، جاران سەر بە ویلایەتی موسڵ بووە لە هەرێمی بادینانە، ئاکرێ. عەمادیە، جاران سەر بە ویلایەتی موسڵ بووە لە هەرێمی بادینانە. فارس، پارس، وڵاتی فارس یا وڵاتی عەجەم. فەراهان ئەکەوێتە بەشی سوڵتان ئاوا. چەمچەماڵی کۆن سەر بە کرماشان. قارس یەکێکە لە وڵاتەکانی کورد و ئەرمەنی بەشی باکووری تورکیا. قازانییە ئەکەوێتە ناوچەی مەندەلیەوە. قەراچەداخ لە بەشی ئازەرباینجاندایە. قەرەشار لە نزیک ڕووباری هالیسە قزل ئیرماق. قەرەتەپە یەکێکە لە ناوچەکانی سەر بە قەزای کفری. قەرەحەسەن سەر بە پارێزگای کەرکووکە. قەرەحەسار ئەکەوێتە ناوچەی تەڕابزۆن. قزل ئیرماق ڕووباری هالیس لە تورکیایە. قزل ڕوباط خوسرەو ئاباد سەعدیە. قەسری شیرین ئەکەوێتە بەشی زەهاوی سەر بە کرماشان. قەڵاشاینی ئەکەوێتە ڕۆژئاوای پاتاق لە ناوچەی کەرەند قەلعە شاهین. قەڵای هارون ئەکەوێتە نزیک جۆڵەمێرگ، چۆڵەمێرگ، قەمەرانییە لە تورکیایە. قۆچ حەسار لە تورکیایە. قۆرەتوو ناوی ناوچەیەکە سەر بە خانەقین. قەهرار لە ناوچەی فەڕاهاندایە. قەیسەری، قەیسەڕیە، ئەکەوێتە کەناری ڕووباری قەزەل ئیرماق لە تورکیا، قەڵا و شار و ناوچەیە. کارتادیە نزیکە لە لە زێی بچووکەوە لە تورکیا. کاریان لە نزیکی کرمانەوە بووە. کالینی لە ناوچەی ئازەرباینجاندایە. کردوین شارێک بووە لەسەر ڕووباری ئاراس کتاب المقدس لاپەڕە 2274. کەرکار شار و قەڵا و ناوچەیەکە لە کوردستانی تورکیا. کرمانشاه، کرماشان. کەرکووک، ئارباخانی کۆن ئەمڕۆ گەورەترین شاری هەرێمی کوردستانە. کرمان ئەکەوێتە خوارووی بیابانی لووت. کرند ئەکەوێتە ڕۆژئاوای شاری کرماشان. کری ڕووباری فورات لە بەشی تەفلیس. کفری سەر بە پارێزگای کەرکووکە لە ڕۆژهەڵاتی دەشتی گەرمیان. کەلات مەڵبەندی بلووجستانە. کولیایی لە سەرووی ڕۆژهەڵاتی کرماشاندایە. کلیسدار ئەکەوێتە ڕۆژهەڵاتی ئەسکەندەرۆنە. کەنگاوەر لە بەشی کرماشاندایە. کورتی بە مانای کوردی میدیا دێت. کودی، جودی، شاخێکە لە ڕیزە شاخەکانی ئارارات. کێوی زاگرۆس ڕیزە شاخێکە لە نێوان کوردستانی ڕۆژهەڵات و ڕۆژئاوا لە ئاراراتەوە دەست پێ ئەکات و لە وڵاتی فارس کۆتایی دێت. هێرۆدۆس بە زاگری کوردی ناوی بردووە و کۆیە کۆیسنجاق نزیکە لە شاری هەولێرەوە. کەهف داود ئەشکەوتی داود لە هەورامانە. گورجستان وڵاتی جۆرجیای سۆڤیەتی. گردیان ئەکەوێتە ڕۆژئاوای سەلماس. گۆڵپایگان ئەکەوێتە بەشی ئەسفەهان. گەیلان پایتەختی وڵاتی دەیلەمە. گەیلانی لوڕستان سەر بە کرماشانە. لاو ئیلجان ئەکەوێتە نێوان شیراز و کەنداوی عەرەبەوە. لایجان یا لاجان ئەکەوێتە خوارووی شاری شنۆ لە ئازەربایجانی ڕۆژئاوا. لاجانی گێلان لە ناوچەی گەیلانی سەر بە سەر بەحری خەزەر لە نێوانی دەیلەمان و دەیلەمان و سیفیدرودایە سیفیدرۆدایە. مادین ئەکەوێتە کوردستانی بەشی تورکیا. مازگرد لە نزیک شاری شنۆیە. مازنجان لە تورکیایە. ماسابازان پشت کۆ پشتکۆ. ماکۆ ئەکەوێتە بەشی ئازەربایجان. ماه بەسڕە نەهاوەند. ماه کوفە دینەوەر. ماهی دەشت لە ناوچەی کرماشاندایە. مەخموور لە ناوچەی هەولێردایە. مەراغە لە نزیک شاری ئەردەبیلە لە ئازەربایجانی ڕۆژهەڵات. مەرت لە نزیک شاری شنۆیە. مەرعش ئەکەوێتە نزیک شاری حەڵەب لە کوردستانی بەشی سووریا. مەرگەوەر لە نزیک شاڵی لە نزیک جووڵەمەرگە و دراوسێی شاری ورمێیە. مەریوان ئەکەوێتە ڕۆژئاوای شاری سنە. مەشهەد مەڵبەندی خۆراسانە. موکری، موکریان. مەکس بەستراوە بە هەکارییەوە. مەلازگرد سەر بە شاری بەتلیسە. مەلاطیە ئەکەوێتە ناوچەی المعمورە العزیزیە، معمورە العزیز. مەندەلی ئەکەوێتە نزیک شاری بەغداوە، خۆرهەڵاتی بەغداد، سەر سنووری عێراق، ئێران بە دووری 195 کیلۆمەتر. مووش ئەکەوێتە ناوچەی بەتلیس. موسڵ، نەینەوا، یەکێکە لە شارە گەورەکانی عێراق. میافارقین لە تورکیایە. نەسیبین، نەصیبین، ئەکەوێتە بەشی دیاربەکر. نەمیج ئەکەوێتە سەر ڕووباری فورات لە ناوچەی حەڵەب. نیفات، تۆر عابیدین. نیفاتس بریتییە لە دیاربەکر، خەرپووت، دەرسیم. وان بەشێکی ئاوی فورات لەم ناوچەیە هەڵئەقوڵێ و ئەکەوێتە بەشی بەتلیسەوە. وەروگرت، بروجەرد. هارون ئاباد لە ناوچەی کرماشاندایە. هالیس، قزل ئیرماق، تورکیا. هەرۆ لە ناوچەی پشتکۆی لوڕستانە. هەفتیان یا حەفتیان، خەفتیان، دەربەندیخان. هەکاری، حەکاری، دەکەوێتە بەشی کوردستانی تورکیا. هەولێر، ئەربیل، ئەربائیلۆ. هەلیلان لە ناوچەی پشتکۆی لوڕستانە. هەنگران، هەمەدانی ئێستایە. هۆرێن لە نزیک شا لە نزیک شێخانە لە ناوچەی قۆرەتوو. هویزە، حوێزە، هیزل لە ناوچەی موسڵە. یەعقوبیە، بەعقوبە، ڕاستە ئەو ناوچە کوردنشینانەی نووسەر باسی کردوون زۆربەیان خاکی کوردانە، بەڵام هەندێکیان خاکی کورد نییە، لەگەڵ ئەوەشدا گەلێ شوێنی گرنگ چ لە کوردستان و چ لە دەرەوەی باس نەکراوە کە بە زۆری کوردی تیا ئەژی. ئەو شوێنانەی کە وڵاتی کورد نییە بەڵام کوردی زۆر تیایە وەک، بەغداد، تاران، ئەنقەرە، دیمەشق، لوبنان، ئەستەنبوڵ، قاهیرە. وەرگێڕ. بەشی یەکەم، گوزەرانی گشتی، بەندی یەکەم. مێژوو بریتییە لە گێڕانەوەی بەسەرهات، لەبەر ئەوە پێویستە ئەو گێڕانەوە لە واقیع دەرنەچێت و عەقڵ بڕوای پێ بکات و بیسەلمێنێ. ئەو کەسانەی کە شارەزای مێژووی گەلانن و دەربارەی نەتەوە و پیاوە هەڵکەوتووەکانی نووسیویانە، وەک ساڵی لەدایکبوون، شوێن و شوێنەوار و تەمەن و شێوەی هەڵسوکەوت، هەندێ جار ئەوەندە پشێوی تیایە مرۆڤ سەری لێ ئەشێوێ و سەری لێ دەرناکات. کەسێ نەتوانێ ڕاستی لە درۆ جیا بکاتەوە، لێرەدا عەقڵ خۆی پێ ناگیرێ و دەست ئەخاتە مەسەلەکەوە تاوەکو ڕاستی و ناڕاستی لێک جیا بکاتەوە و ڕووە ڕاستیەکەی ئاشکرا بکات، بۆ وێنە هەندێ لە مێژوونووسان ئەڵێن کەیقوباد لە فیسارە هۆزە مانای یەکێکە لە هۆزە کوردەکان. هەندێکی تر ئەڵێن کەیقوباد لە پێش دادیەکانە، لێرەدا ئەبێ هۆش بخرێتە کار بۆ ڕاستی و ناڕاستی ئەم مەسەلەیە، بەڕای زۆر لە مێژوونووسەکان لە پێش هاتنی کەیقوباددا پێشدادیەکان لەناو چوون، کەوابوو لێرەدا ئەقڵ ئەم واتایە ناسەلمێنێ کە کەیقوباد پێشدادی بووبێت. مێژوونووسێک ئەڵێت، ئەسفەندیار کوڕی کشتاسپە، یەکێکی تر ئەڵێت کوڕی دارایە، دارایش کوڕی بەهمەنە. هەندێکی تر بە کوڕی کشتاسپی ناو ئەبەن، هەندێ دروست بوونی دنیا بە 4004 ساڵ پێش زاین، هەندێکی تر بە 5584 ساڵ و بڕێکی تر بە زیاتر لە 7000 ساڵ پێش زاین ناو ئەبەن. هەندێ پەیدابوونی زەردەشت ساڵی 2582 دوای هاتنی ئادەم ناو ئەبەن. هەندێکی تر ساڵی 4937 ی دوای هاتنی ئادەم ناو ئەبەن، بڕێکی تر لە وەختێکی تردا. لە سەدەکانی یەکەمدا پێش پەیدابوونی نووسین و خوێندنەوە، هەر ڕووداوێکی مێژوویی بووبێت دەماودەم هاتووە تا گەیشتۆتە دەست نووسەر، لەبەر ئەوە جیاوازییەکی زۆر بەدی ئەکرێ لە ساڵەکاندا، ئەو کەسانەی مێژوو ئەنووسن بۆ ئەوەی دوودڵی و ڕاڕایی لە نووسینەکانیاندا بەدی نەکرێ، پێویستە بایەخێکی زۆر بدەن بە پاشماوەی دێرین و بەرد و شاخی هەڵکەندراو و کۆشک و تەلارە جێماوەکان. لەمانەوە شارستانیەت و پێشکەوتن لەو سەردەمەدا بەدەست دێت. بۆ وێنە لەم پەڕتووکەدا مەبەستمان لە ڕەگەزی کورد چۆنێتی ژیانیانە. کۆمەڵێک لە مێژوونووسان کە پەیوەندییەکی زۆریان بە نەتەوەی عەرەبەوە هەیە و ڕەگەز پەرستانە هەموو شارستانیەتێک و هەموو کەسێک بنەڕەتەکەی ئەگێڕنەوە بۆ سەر عەرەب. نەتەوەی کوردیش بە سامی ناو ئەبەن. کە لەمەودوا باسی ئەکەین. پێویستە لێرەدا مرۆڤ هەست و هۆشی بخاتە گەڕ و بزانێت لە زمان و نەریت و شێوەی هەڵسوکەوتی ورد بێتەوە ئایا کورد لە عەرەبە ئایا لە ئار یا لە ئاریە. زۆربەی مێژوونووسەکان سەلماندویانە کورد ئاریە و بەڵگەی زۆر و زەبەندیان هەیە. ئەگەر مێژوو مێژوونووسێک کەوتە گومانەوە لە باسەکەی با سەرنجێکی کتێبەکانی سەردەمی کۆن بدات کە نزیکەی 37 سەدە لەمەوبەر نووسراوە تا ئێستاش جێگای بڕوای زۆربەی نووسەرانن. ئەگەر هاتوو پاشماوەی کۆنی دەست نەکەوت ڕووداوەکانی ئەو سەردەمانەی بە ڕوونی تیا تۆمار کراوە. زۆربەی مێژووی میسر و ئێران لەو سەرچاوانە وەرگیراون. مێژوونووس پێویستە پشت بە دوو سەرچاوە ببەستێ، یەکەم، پاشماوە دێرینەکان، دووەم، نووسراوە کۆنەکان. هەر کاتێ لەمانە هیچی دەست نەکەوت، ئەبێت بگەڕێتەوە دەوروبەری خۆی و شارەزای مێژووی ناوچەی خۆی بێت، چونکە نووسەر و زانا ناوچەییەکان زیاتر شارەزای هەڵسوکەوتی نەتەوەکەیان هەن، تاوەکو بێگانە یا ڕۆژهەڵاتناسە ئەوروپیەکان ئەمانە شارەزاییان هەیە دەربارەی نەتەوەکان، هەرچەندە لەوانەیە وتەی ئەمان زۆر ڕاست نەبێ، لەبەر ئەوەی لە پرسیار و گەڕانەوە دەستگیریان ئەبێت. هێرۆدۆت مێژوونووسی یۆنانی بەناوبانگ ئەڵێت. ئەوەی ئەو بیستم ئەوەی ئەی بیستم ئەینووسم ئیتر مەرج نییە ڕاست بێت. مێژوو لە لە نۆ کتێبدا. بۆ نووسینی باسێکی مێژوویی پێویستە پشت بە چوار شتی بنەڕەتی ببەسترێ، یەکەم، پاشماوە دێرینەکان، دووەم، کتێبە مێژووییە کۆنەکان، سێیەم، مێژووی ناوچەکە، چوارەم، گەڕۆک و ڕۆژهەڵاتناسەکان. لە ساڵی 1338 ی قەرەمەری بەرامبەر 1298 ی هەتاوی، عەلی محەممەدینی ئادەم شەریف الدەولە فەرمانداری کوردستانی سنە بوو. کاسێتی یەکەم دیوی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 33. بە فەرمانی حکومەتی مەرکەزی سەرگەرمی کوژانەوەی ڕاپەڕینی گەڵباخیەکان بوو دژی دەوڵەت. فەرمانبەرێکی بێگانە لە کوردستان هاوکاری ئەکرد. پێی وت، دوێنێ سواری فڕۆکە بووم بەسەر ناوچەی گەڵباخیدا تێپەڕیم کۆمەڵێ سوارم لە نزیک دێی نازانم بینی وا ئەزانم لە چەکدارانی گەڵباخی بوون. شەریف الدەولە لێی پرسیم، دێی نازانم لێرەوە چەند فرسەخ ئەبێت؟ منیش تۆزێک بیرم کردەوە سەرم سوڕما. هەرچەندە هەرچەندە بیرم پێ ئەدا دێی وا لە ناوچەی سنەدا نییە. کابرای بێگانە بەرامبەرم دانیشتبوو هەر سەیری ئەکردم. لەپڕ نەخشەکەی دەرهێنا و کە دیم ڕاست ئەکات. منیش ناردمە ماڵەوە نەخشەی ناوچەکەیان بۆ هێنام کە لەلایەن خەڵکی خۆمانەوە کێشرابوو. لە ئەنجامی بەراوردکردنێکدا بۆم دەرکەوت ئەو کەسەی لەگەڵ کابرای بێگانەدا بووە لێی پرسیوە ئەم دێیە ناوی چییە؟ ئەویش وتویەتی نازانم. کابرای بێگانەش نووسیویەتی نازانم. جگە لەوەش چەند ناوێکی تر بە هەڵە نووسرابوو ئەویش لەبەر نەخشەکەی ئێمە ڕاستی نەکردەوە. کە سەیری زۆر کتێب و نامیلکە مێژووییەکان ئەکەین لە بریتی ناوی کەیقوباد، کەیکاوس، توس، فەریبەرز، ئازیدەیاک، بەهمەن، ئەسفەندیار. ئەم ناوانە نووسراون ئەم ناوانە نووسراون، ئاریاس، کامبوس، دژزس،. فەراهورد، ئاینم تویگۆ، ئاحشو، یورش، گزرس، گزرش، کە بە هیچ جۆرێک لە ناوە ڕاستیەکانی خۆیان ناچن. زۆربەی هەڵە و سەرلێشێواوی گەڕۆکەکان لەم جۆرە شتانەوەیە کە لە مەسەلەکە دوور ئەکەوێتەوە. جگە لەوەی یۆنانیەکان ویستویانە هەر ناوێک بە هەر زمانێک بووبێت لەگەڵ زمانەکەی خۆیاندا بگونجێنن و لە ڕاستیەکەی لایان داوە. بە تایبەت ناوی فەرمانڕەوایەتی کورد و پارس کە لە ناوە ڕاستیەکەی لایان داوە و شێوە و ناوەرۆکی جیاوازیان داوەتێ کە دوورە لە ڕاستیەکەی. ڕۆژهەڵاتناسەکان لە نووسینەکانیاندا بە تایبەت لەسەر مێژووی کورد یەک ڕایان نییە و هەر کەسە بە پێی بۆچوونی خۆی و بە ئارەزووی خۆی نووسیویەتی. ڕۆژهەڵاتناس سیر کیتگ ئەڵێ کۆمەڵی میتانی تیرەیەکن لە هۆزی کاسی هەروەها پڕۆفیسۆر سپایزار نووسیویەتی تیرەیەکن لە هۆزی سۆباری. بەم شێوە هەڵە و لادانە بەم شێوە هەڵە و لادانەدا بۆمان دەرئەکەوێ کە ڕۆژهەڵاتناس و گەڕۆک و بێگانەکان ئەبێت بنەڕەتی نووسینەکان لە ڕاستی و زانیاری خەڵکی ناوچەکە وەربگرن. پێویستە بڵێین نووسەرە بێگانەکان نووسینەکانیان ڕاست بکەنەوە، لە بریتی گزرس و ئاخسویورش بنووسن ئەسفەندیار و بەهمەن. نەک ئێمە ئەسفەندیار و بەهمەن بکەینە ناوێک کە دوور بێت لە ڕاستیەکەی. لێرەدا ئەگەینە ئەم ڕاستیە و ئەڵێین پاش پەیدابوونی نووسین و خوێندن سەرچاوە میللیەکان زۆر جێگای بڕواترە تاوەکو سەرچاوە بێگانەکان. تۆمارکردنی ئەو ڕووداوانەی پێش نووسین و خوێندن ڕوویانداوە پێویستە پشت بە پاشماوە دێرینەکان و داستانە دەماودەمیەکانی خەڵکی ناوچەکە ببەسترێ. بەندی دووەم، پەیدابوونی ئادەمیزاد. مرۆڤ لە کوێ پەیدا بوو؟ بە بێ دوودڵی ئەبێ بڵێین مرۆڤ و هەموو گیانلەبەرانی تر لە خودی زەویەوە پەیدا بوون. لە هیچ جێگایەکی ترەوە نەهاتوون. زەوی لە پێشدا پارچە ئاگرێک بووە، خێرایی سووڕانەوەی زۆر بووە، وردە وردە سارد بۆتەوە. ئاژەڵ و گیاندارانی گەورەی لێ پەیدا بووە وەک ماموون، فیل، حوشتر، ئەسپ، گا، کەرگەدەن، نەعامە، مێشە سی، باز، هەتا دوایی. پاش ئەوەی زیاتر سارد بۆتەوە و پلەی گەرمایی کەمی کردووە، خێراییەکەشی کەمی کردووە. زیندەوەری بچووکتر پەیدا بووە وەک شێر، پڵنگ، ورچ، مەیموون، ئادەمیزاد، مەڕ و بزن، قەل و مریشک، کۆتر، شەهێن، هەتا زەوی ساردتر بۆتەوە، سووڕانەوەی ئاساییتر بووە، وردە وردە گیانلەبەری بچووکتر پەیدا بووە وەک مار، مشک، مارمێلک، بۆق، بزنمژە، کیسەڵ، دووپشک، جاڵجاڵۆکە. بە پێی باوەڕی خواناسەکان وەک لە تەورات و قورئانی پیرۆزدا هاتووە، ڕەگەزی هەموو مرۆڤ لە ئادەمە، کە لە یەک شوێن و کاتدا خوا لەگەڵ یانی لە زەوی دروستی کرد، یاخود لە چەند جێگایەک ڕای گەردوونناس و ڕەگەزناسەکان، بە هەر حاڵ ئەوەمان بۆ دەرئەکەوێ ئادەمیزاد لەم زەویە پەیدا بووە و لە شوێنێکی ترەوە نەهاتووە. پارس و کوردەکان هەر لە کۆنەوە ڕایان وابووە کە سەرەتای دروست بوونی ئادەمیزاد نازاندرێت سەرەتای دیاری کراوی نییە. ئایا هێلکە لە مریشکە یاخود مریشک لە هێلکەیە؟ ئایا ناوک لە ڕووەکە یا ڕووەک لە ناوکە؟ گومان لەوەدا نییە کە مریشک لە هێلکە و ڕووەک لە ناوکە. ئەبێ ئەوەش بزانین کە هەموو گیانلەبەر و ڕووەک لەم زەوییە پەیدا بووە. جا دووبارە ئەبێ ئەوەش بڵێین کە گرنگ نییە لە کە هەر کامیان لە هەر کامیان بێت. گرنگ ئەوەیە بنەڕەتی هەمووی لە زەوییە. بۆ سەلماندنی ئەم وتەیەمان کە هەموو گیانلەبەر و ڕووەک لە زەوی پەیدا ئەبێ، پارچە زەوییەک لە هەموو جڕ و جانەوەر و گژوگیایەک پاک ئەکەینەوە و ئامادەی ئەکەین. لە پاشدا زەویەکە ئاو ئەدەین، پاش ماوەیەک ئەبینین کە چەندەها گژوگیا و جانەوەری لێ پەیدا بووە، بێ ئەوەی ئێمە هیچ دەستکاریمان کردبێ جگە لە ئاودان، ئەمەش ئەمەش چەند هۆیەکی سەرەکی هەیە وەک ڕۆشنایی، گەرما، هەوا، شێ. ئەگەر هاتوو کارێزێکیان لێ دا و ئاوی لێ پەیدا بوو، پاش ماوەیەک ئەبینین کە بۆق و قرژانگ و چەند مێروویەک و گژوگیای وردەی لێ پەیدا بووە، بە بێ ئەوەی ئێمە هیچ کارێکمان تیا کردبێت. ئەمەش چەند هۆیەکی سروشتی کاری تێ کردووە. هەر بەو شێوە لە سەر زەوی و ناو دەریاکان چەند جۆرێک مێروو و ئاژەڵ و گژوگیا پەیدا بووە، کە ئەمانەش چەند هۆیەکی سەرەکی سروشتی کاری تێ کردوون، وەک ئاو، هەوا، ڕۆژ، گەرمی. لەم جۆرە شتانە زۆرن، بۆ ئەوەی لە باسەکە دەرنەچین، بەم دوو وێنەیە کۆتایی ئەهێنین. لەو دووێنەدا بۆمان دەرئەکەوێ کە زەوی بریتییە لە گیان و توخم یانی بریتییە لە چەندەها هەستی جۆراوجۆر. کەرەسەی ژیان لە حاڵەتی وەستان و نەجوڵاندایە. هەر بەو جۆرە تیشک و گەرما و شێ و هەوا بە هەر خاڵێکی ئەو شوێنەدا بگەن بە زوویی ئەبێتە هۆی دروستبوونی گیانلەبەر و بە شێوەیەکی ئاسایی گەشە ئەکەن. ناوک چییە؟ ناوک بریتییە لە کۆمەڵێک گەردیلەی بێکۆنووساو متجانس، متجاذب، کە ژیان بە شێوەیەکی تایبەتی بۆ خۆی دروست ئەکات. هەرکاتێ هۆکانی ژیان پەیوەندی لەگەڵدا بەست ئەم بێدەنگ خۆی ئەگەیەنێتێ و دەست بە گەشەکردنی سروشتی خۆی ئەکات. بە کورتی بڵێین گیان هەرچیەک پێویستی بێت بۆ خۆی دروستی ئەکات. بۆ وێنە ناوکە بادەم کە یەکێکە لە ماددە گیاندارەکان تا لە هۆکانی ژیانەوە دوور بێ وەستاو و بێ جوڵەیە. بۆ ئەوەی بگاتە هۆکانی ژیان بخرێتە چاڵ و تیشک و گەرما و شێ و هەموو هۆکانی تری بۆ ئامادە بکرێ لە شێوەی وەستانەوە ئەچێتە شێوەی گەشەکردن. ئەبینین ئەبینین ڕەگ و ڕیشە و قەد و گەڵا و توێکڵ پەیدا ئەکات و پاش ماوەیەک بەر ئەگرێت. بەو شێوە بەو شێوەیە جارێکی تر لە ئەنجامی هۆکانی ژیانەوە چەندین هەزار ناوکە بادەمی دیکەی لێ پێدا ئەبێت ناوک لە شێوەی وەستان جموودەوە. ئەچێتە شێوەی گەورەبوون و پێگەیشتن بەهۆی تیشک و گەرما و هەوا و شێوە. هەرچیەک پێویست بێ بۆ خۆی دروستی ئەکات وەک پێست، پەڕ، شاخ تا ئەبێتە زیندەوەرێکی تەواو. هۆکانی دروست بوونی ژیان لە گیانلەبەر و گژوگیا ئەمانەن. یەکەم مادەی زیندوو، نوک. دووەم خاک یاخود گڵ یا منداڵدان، ڕەحم. سێیەم شێ یا ڕتوبەت. چوارەم گەرما. پێنجەم هەوا. شەشەم تیشک، ئەو هۆیانەی لە هەر کوێدا هەبێت ژیانی تیا ئامادەیە. پاش ئەم دوو کورتە باسە لە دروست بوونی گیانلەبەر و گژوگیا دوو پرسیاری تر دێتە پێشەوە. یەکەم، زەوی چەند هەزار ساڵ بەر لە ئێستا خەریکی دروستکردنی مرۆڤ بووە؟ دووەم، ئایا ئەم شێوە ئەم شێوە لە هەموو ڕووی زەویدا بووە یاخود لە چەند جێگەیەکی تایبەتی مرۆڤ دروست بووە؟ وەڵامی وەڵامی پرسیاری یەکەم تا ڕادەیەک ڕوون و ئاشکرا نییە. لە نووسراوە کۆنەکاندا هاتووە کە 6000 ساڵ پێش ئێستا زەوی دروست دروست بووە بەپێی ئەم وتەیە ئەبێت کاری دروستبوونی مرۆڤ لەوە کەمتر بێت. بەڵام پاشماوە دێرینەکان و چینەکانی زەوی ئەوە دەرئەخەن تەمەنی زەوی گەلێک لەوە زیاترە. بەپێی ئەو سەرچاوە پاشماوانەی کە لەم دواییەدا لە ئەوروپا دۆزراونەتەوە، تەمەنی مرۆڤ ئەگێڕنەوە بۆ زیاتر لە 500,000 ساڵ پێش ئێستا. بەم شێوەیە ئەتوانین بەم شێوەیە ناتوانین سەردەمی ژیانی مرۆڤ لە سەر زەوی دیاری بکەین، بەڵام ئەتوانین ئەوەندە بڵێین کە سەردەمی مرۆڤ و مەیموون چەندین هەزار ساڵ پێش سەردەمی ماموت و فیل و حوشتر و ئەسپ و گایە، یانی چەندەها هەزار ساڵ پێش ئێستا کە بە سەردەمی مشک و بۆق ناو ئەبرێ. بەم شێوەیە تاوەکو ئێستا نەزانراوە تەمەنی پەیابوونی مرۆڤ بە تەواوی چەندە. لە پاشماوەی ئێسقانی ئادەمیزاد و سەرچاوە مێژووییەکانەوە بۆمان دەرئەکەوێ کە ئادەمیزادی پێشوو لە شولاریان گەورەتر و بەهێزو تواناتر بوون لە ئادەمیزادی ئەمڕۆ. بەڵام لە وەڵامی پرسیاری دووەمدا ئەڵێین وەک چۆن ڕوەک و گژوگیا لە سەرەتادا لەسەر زەویدا هەیە و دروست بووە بەو شێوەیە ئادەمیزاد لە هەموو شوێنێکی زەوی دروست نەبووە. لە هەر شوێنێک ئەو هۆ سەرەکیانە بووبێت بە ئەندازەیەک گیانلەبەر و ئادەمیزاد بووە، ئەو شوێنانەش بریتین لە کەناری دەریا و دوورگە نزیک ئاوەکان کە زیاتر ئەو هۆیانەیان تیا ڕەخساوە وەک ئەڵێن ئادەم لە دوورگەی سەراندیب لە خوارووی هیندوستان کە سیلانی ئێستایە دروست بووە. تێبینی، بە گوێرەی زانستی زەمینناسی تەمەنی زەوی لە سەدان ملیۆن ساڵ زیاترە. تاریخ تاریخی کامل لاپەڕە سیانزە بەرگی یەکەم هەروەها مروج الذهب بەرگی یەک لە حاشیەی لاپەڕە 40 دا و زۆربەی مێژووە گشتیەکان بەڵام لە تەوراتدا هاتووە ئادەم لە عەدەن دروست بووە. لە ڕەگەزەکانی ئادەمیزادیشدا بۆمان دەرئەکەوێت کە لە یەک شوێن لەم زەویە مرۆڤ دروست نەبووە بەڵکو لە چەندین شوێندایە وەک لە شێوەی ڕووخسار و هەڵسوکەوتدا جیاوازی هەیە. ئەم وتەی ئێمە پێچەوانەی هیچ دیانەت و ئاینێک نییە، هیچ دوودڵی ناوێت کە مرۆڤ لە چەند ڕەگەز و نەژادێکە، وەک لە قورئان و تەوراتدا هاتووە کە ئادەمیزاد لە گڵ دروست کراوە. جگە لەوەش ئەگەر بڵێین ئادەمیزاد لە چەند ڕەگەزێک نییە و بڕوامان پێی نەبێت، باشە ئەگەر ئادەمیزادی پێشوو سپی پێست بوون، ئەی ئەم ڕەشپێستانە لە کوێوە هاتوون؟ یا ئەگەر ڕەشپێست بوون، ئەی ئەم سپی پێستانە لە کوێوە هاتوون؟ لێرەدا ئەبێت باسەکان بدەینە بەر ڕۆشنایی ئەقڵ، واز لە ڕای کوێرانە بهێنین، هەرچیەک هۆش نەیسەلمێنێ بڕوای پێ نەکەین و دووری بخەینەوە، چونکە پایەی هەموو دین و بڕوایەک لەسەر بنەڕەتی هۆش دامەزراوە، خۆ هەر کەسێک بڕوای بە هۆش و لێکدانەوە نەبێ دینەکەشی بێ پایە و بنەڕەتە. بەندی سێیەم، نەژادی ئادەمیزاد و ناوبردنی گەل و هۆزەکانی. لە باسەکەی پێشووماندا بۆمان دەرکەوت کە مرۆڤ کە مرۆڤ لە تەنها ڕەگەزێک نییە، بەڵکو لە چەند ڕەگەزێکی جیاجیایە. زانا ڕەگەزناسەکان بە شێوەیەکی زانستی ڕەگەزی ئادەمیزاد ئەکەنە چوار بەشەوە. ڕەگەزی سپی، ڕەگەژی ڕەگەزی ڕەش، ڕەگەزی سوور، ڕەگەزی زەرد. وا دەرئەکەوێ کە ڕەگەزی سێیەم و چوارەم لە هەردوو ڕەگەزەکانی تر پەیدا بووبن، یانی ڕەش و سپی بە بنەڕەت ئەزانرێ کە پەروەردگار لە یەک ئادەمیزاد کە ئەویش ئادەمە پەیدا کردوون. بەڵام مێژوونووسە ئایینیەکان ئەڵێن یان لە دوو ئادەمیزاد پەیدا بووە یان زیاتر، لە بەشی نۆهەم ئایەتی 22 لە تەوراتدا ئەڵێ. نەوەی حام بەهۆی کردنی چەند گوناهێکەوە کە سەرپێچی بووە لە فەرمانی خوای مەزن ڕەش بوون و نەوەی سام هەر بە سپیەتی ماونەتەوە. لە سبائک الذهب دا زۆربەی کتێبە مێژووییەکان بەو جۆرە هاتووە یانی نەوەی حام لەبەر سەرپێچی لە فەرمانی خوای مەزن ڕەش بوون وە یاخود بەهۆی هەندێک کاری تێکردنی کیمیاییەوە ڕەش بوون کە ئێستا پێیان ئەوترێ ڕەش پێست. مێژوونووسەکانی ئیسلام و جوولەکە ڕەگەزی مرۆڤ ئەکەنە دوو بەشەوە ڕەش و سپی یان کۆمەڵی ڕەشەکان لە سپیەکانن و بەهۆی گوناهەوە ڕەشی کردوون یاخود لە کۆمەڵی جیاوازن و هۆی کیمیاوی کاری تێکردوون. هەرچۆنێ بێ لێرەدا باسمان لە سپی پێستانە و کارمان بە ڕەگەزەکانی ترەوە نییە. زۆر لە مێژووناسەکانی ئیسلام و جوولەکە کۆمەڵی سپی ئەکەنە دوو بەش یان دوو ڕەگەز، ڕەگەز یەکەم سامی و دووەم یا فتی یا فت و هەندێکی تریان کۆمەڵی سپی بە ئاری و سامی یا شامی ناو ئەبەن. مەبەست لە سامی یا شامی، سامی کوڕی نوحە کە سین و واو و شین لە عیبری و عەرەبیدا بە واتایەک دێت وەک ڕووس ڕووش. مەسیح مەشیح، سۆمۆئێل شۆمۆئێل. وەڵاتی شام کە بە ناوی سامی کوڕی نوحەوە هاتووە هەر بە ناوی سامەوە ناونراوە. هەروەها ڕەگەزی ئاری لە بەرەی یافث یا بافث، بافثی کوڕی نوحە یا نەوەی. هەر کامی تریانە نەک سام و حام. زۆربەی مێژوونووسان بەرەی ئادەمیزاد تەنها لە بەرەی نوح ئەزانن کە لە سام و حام و یافث بن. هەندێکی تر لەسەر ئەم ڕایە نین کە بەرەی ئادەمیزاد بگەڕێتەوە سەر کوڕەکانی نوح، ئەڵێن تۆفانەکە هەموو دنیای نەگرتۆتەوە، بەڵگەش بەڵگەش دۆزینەوەی کیشوەری ئەمریکایە لەم دواییەدا. سامییەکان ئەکرێنە ئەم بەشانە، عەرەب، جوولەکە، ئاشووری، کلدانی، خەڵکی بابل، دانیشتووانی شام، ئارامییەکان، فینیقییەکان. فینیقییەکان لە ڕۆژهەڵاتی دەریای سپی دەریای سپین و تەرابلوسی ئێستا پایتەختیانە. لە تەوراتدا بە نەتەوەی حام ناسراون، یانی یاتی هاو خێزانی. قبطی و بەربەر و حەبەش و سۆدانییەکانن، بەڵام زانا ڕەگەزناسەکان ئەمانیش بە نەوەی حام دائەنێن. لێرەدا جیاوازییەکی گەورە بەدی ئەکرێت. هاتنە خوارەوە و بڵاوبوونەوەی سامییەکان لە شاخەکانی ئارارات و بەرەو بابل و لەوێشەوە بەرەو فەلەستین بووە، لە تەورات و زۆربەی مێژووەکاندا ئەم باسە نووسراوە. لەبەر ئەوەی باسی ئێمە نییە وازی لێ ئەهێنین و ئارەزوومەندانی ئەم باسە سەیری تەورات و کتێبە مێژووییەکان بکەن. ئاری، ئارییەکان ئەکرێنە سێ بەشەوە. هیندییەکان، دووەم، یەکەم هیندییەکان، دووەم ئەوروپییەکان، لاتینییەکان، ئەڵمانی، ئۆسلاوی، سەڵتەکان، سێیەم ئێرانییەکان، پارس، کورد. جگە لە مادەکان و ئاراراتییەکان، لە پاشماوە و سەرچاوە دێرینەکانەوە بۆمان دەرئەکەوێ کە ئەو سێ هۆزەی باسمان کرد، هیندۆ، ئەوروپی، ئێرانی، کە نەتەوەی ئاری پێک ئەهێنن، 4000 ساڵ پێش لە دایک بوونی مەسیح بە شێوەی خێڵایەتی و بیابانگەڕی بەیەکەوە ژیاون. هەندێک ئەڵێن لە ئاسیای ناوەڕاست و هەندێکی تر ئەڵێن لە سەرووی کەناری دەریای بەڵتیک بوون کە بریتییە لە ئەسکەندەنافیا. بڕێکی تر ئەڵێن لە خوارووی کەناری دەریای بەڵتیک بوون کە بریتییە لە سەرووی ڕووسیای بەشی ئەوروپا. هەرچەندە ڕای یەکەم نزیکە لە ڕاستییەوە. لەبەر ئەوەی باسەکەمان دەربارەی ئێران و شوێنی کورد و پارسە، ئەوانەی لە بەشی ئێران و ڕۆژئاوای ئێراندا ژیاون واز لە بەشی هیندۆ ئەوروپیەکان ئەهێنین. بەندی چوارەم دەربارەی ڕەگەزی ئاری و تیرە و هۆزەکانی. وشەی ئاری لە چیەوە هاتووە؟ وشەی ئاری لە دوو بەش پێکهاتووە، ئار و ی، کە لە زمانی کوردی و پارسی کۆندا یەک سەرچاوەن، بە مانای ئاگر دێت. هەروەها وشەکانی ئایر، ئاور، ئاهر، ئاهێر، ئاتر، ئاگر هەمووی لە شێوەی زمانە کوردییەکاندا بە مانای ئاگر دێت، کە ئێستاش هەر بەم مانایە دێت. لە زمانی فارسی کۆندا ئاگر بە مانای هێر، ئاذر، ئاتر، ئاگر هاتووە. هارا، هارید، هیدبر، ئازەریر، نەوزەر، نەوئازەر، ئازەرئاباد، ئازەرئابادیان، ئازەرئابادەگان، ئاگردار، ئاتراب، ئاتروپاتین، ئاتروباتەگبین، ئەوروپا، هەروەها لە لە دواییدا، ئاخگر، ئەستێر، ئاستارە، ئاهوور، هەمووی ئەم وشانە لە ئارەوە هاتووە، کە ماناکەی ئاگرە. وشەی ئاری بە واتای ئاگری، ئاگری یا ئاگرپەرست دێت، کە کۆی ئەبێتە ئاریانی یا ئاگرپەرستان. چونکە ئەم کۆڵ ئەم کۆمەڵە ئاگرپەرست بوون و پەیوەندییەکی بەتینیان لەگەڵ ئاگردا هەبووە. وەک چۆن حامییەکان بتپەرست و سامییەکان خواپەرست بوون. لە کۆندا بە ئەفغانستانیان ئەوت ئاریا، چونکە زۆربەی دانیشتووانی ئەو وڵاتە ئاگرپەرست بوون. وشەی هەرا، هەرات لە هێرەوە وەرگیراوە بە مانای ئاگر دێت. وشەی ئەهریمەن کە لە دوو بەشی کە لە دوو بەشی سەرەکی پێکهاتووە، ئاهر و مەن یانی شەریکی یەزدان، کە هەموو کارە چاکەکان ئاهۆرا و کارە خراپەکان ئەهریمەن ئەیکات. وشەی ئاه وشەی هاگریان کە لە کتێبی، اول نواریخ الایام، فەسڵی پێنجەم، دێڕی دەهەم هات وا هاتووە، بریتیە لە کۆمەڵی ئاگرپەرستان کە جیاوازن لە سامییەکان. هاگر کە مانا عەرەبیەکەی هاجر لەوەوە وەرگیراوە. لێرەدا ئەوەمان بۆ دەرئەکەوێ وشەی ئاری و وشەی ئاری بەو کەسانە نەوتراوە کە سامی و حامی نین، مەگەر تەنها لەبەر ئەوە بووبێ کە ئاگرپەرست بوون و ڕۆژ و ئاگریان خۆش ویستووە. ڕای ئەو کەسانەی کە بڕوایان بە تۆفانەکەی نوح هەیە وایە کە کە نەوەی ئادەمیزاد سەرجەمی لە سێ کوڕەکەی نوحەوە پەیدا بوونەتەوە. ڕەگەزی ئاری لە نەوەی یافثە، بەم ڕایە سپی پێستەکان لە بەرەی سامی و یافشین. ئەتوانین بڵێین سامی و ئاری هەر بە مانایەک دێت، چونکە وشەی ئاری زیاتر باو بووە بە ئاگرپەرستەکانیان وتووە، زۆربەی مێژوونووسەکان لە بریتی یافشی ئاریان ناو بردووە. هەندێک ئەڵێن بەهۆی ئەوە کە لە ڕۆژهەڵات دائەنیشن پێیان ئەڵێن ئاریان یانی ڕۆژهەڵاتی. لە زمانی فەڕەنسایی بە ڕۆژهەڵات ئەڵێن ئارین. ئەمە ئەقڵ گیر نیە و بڕوای پێ ناکرێ. لەوە ئەچێ ئەمە بە تەنها بە خەڵکی ئێران بوترێ، بەڵام ئەو ئاریانەی کە کۆچیان بەرەو هیند و ڕووسیا و ژاپۆن کردووە ناگرێتەوە، چونکە ئەمانە لە ڕۆژهەڵاتەوە کۆچیان نەکردۆتە ئەو شوێنانە. یا ئەبێت ئەوانە ئاری نەبن، ئەمەش بە پێچەوە ئەمەش پێچەوانەی ڕاستیە، لەگەڵ ئەوەشدا زۆربەی مێژووناس و زانا ڕەگەزناسەکان بە ئاری ناویان ئەبەن. هەندێ نووسیویانە لە زمانی سانکریت و ئاوێستا وشەی ئاری بە مانای نەجیب و خووڕەوشت جوان دێت، هەروەها لە کتێبی منوشاستر کە کتێبی دینی هیندەکانە ئاریاوەرت بە مانای هیندوستان هاتووە یانی وڵاتی ئاری، وڵاتی نەجیب و بەشەرەفەکان. هەرچەندە ئەمەش بە هەڵە ئەزانرێت چونکە ئەگەر هیندوستان وڵاتی ئاریەکانە و ئاریاوەرتیان پێ وتووە یانی ئاگر پەرستەکان لەم جێگایەدا نیشتەجێ بوون، کەوابوو دانیشتووانی دەرەوەی هیندوستان ئەبێ نانەجیب و وەک ئەوان نەبن. ئەمەش دیسانەوە هەڵەی و جێی بڕوا نییە. نەتەوەی ئاری کە ئەمڕۆ گەورەترین میللەتی جیهانی جیهانن، پێش بڵاوبوونەوە و کۆچکردنیان کە لە ئاسیای ناوەڕاست بووبێ یا لە خواروو یا سەرووی دەریای بەڵتیک یا هەر بە یا بە هەر شێوەیەک بووبێ کە زاناکانی ئاسەوار نووسیویانە ئەم نەتەوەیە 3400 ساڵ پێش زایین کە بە ڕای تۆفانییەکان کە بە ڕای تۆفانییەکان لە سەردەمی نوحدا لە ئەنجامی ڕووداوێک کە بۆمان ڕوون نییە دووچاری بڵاوبوونەوە و کۆچکردن بوون. پاشماوە دێرینەکان وا نیشان ئەدەن کە بەشێک بەرەو دۆڵی پێنجئاو پێنجئاوی هیندستان سەرەوخوار بوونەتەوە و بڵاو بوونەتەوە کە ڕەگەزی هیندییەکان لەم کۆمەڵەن. بەشێکی تریان بەرەو لای یۆنان و ڕۆم و مەقدۆنیا ڕۆیشتوون و لەوێ جێگیر بوون کە هۆزەکانی گورگ، لاتین، ئارناوت لەم کۆمەڵەن. دیسان بەشێکی تر بەرەو ڕۆژئاوا ملیان ناوە، ئەمانە بوون بە دوو دەستە، دەستەیەکیان لە ڕێگەی مەرو و خوراسانەوە بەرەو لای مازەندەران و کەناری دەریای خەزەر و ناوچەی ئازەربایجان و لوڕستان و ئەرمەنستان و کوردستانی ئەمڕۆ ناوچەی شامان، سوریە و کەناری دەریای سپی و ڕۆژئاوایی بڵاوبوونەتەوە. هۆزەکانی ڕۆژئاوا و مادەکان کە بریتین لە خەزەر، گێل، دێلم، کورد، لوڕ، چەرکەس، ئەرمەن، ئابازە، ئەلبان لەم کۆمەڵەن. دەستەیەکی تر لەم کۆمەڵە ڕووەو ئەفغانستان و گورجستان وڵاتی پارس کە لە کۆندا بە پێی نووسراوەکانی هێرۆدۆت سفنی پێی ئەوترێت هاتوون تا کەناری دەریای عوممان بڵاو بوونەتەوە. هۆزەکانی ئەفغان، بلوچ، گورجی، گورجی، کرمان، پارس لەم کۆمەڵەن. تێبینی، لێرەدا ڕۆژئاوا بە مانای ڕۆژئاوای ئاسیای ناوەڕاست دێت کە بریتیە لە بەڵخ، بەڵام ئەم ناوچەیە بە نیسبەت دانیشتووانی ئێرانەوە دەبێتە ڕۆژهەڵات. هەندێک ڕایان وایە کە دانیشتوانی ئەرمەنستان و کوردستان ئەمڕۆ لە لای کەناری دەریای بەڵتیکەوە بەرەو قەفقاس هاتوون، لە چیای جوودی یانی ئارارات هاتوونە خوارەوە لە ڕۆژهەڵاتەوە تا کەنداوی عەرەب لە ڕۆژئاوا تا کەناری دەریای سپی بڵاو بوونەتەوە. تێبینی دووەم، لەوە ئەچێ وشەی سفن لە یفنەوە هاتبێ کە لە نەوەی دەوروبەری دەریای عوممان ئەم کۆمەڵە لێرەدا ژیابن لە پاشدا بەسەریان سەرکەوتوون و دەریان کردوون. بەشێکی تریان هەر لەو جێگایەدا و لە دەوروبەری ئاسیای ناوەڕاستدا ماونەتەوە کە بریتییە لە سیستی و ئۆسڵاوی یانی سەقالیبی و سەگری سیک سکای تۆرانی. ئەم کۆمەڵە ماوەیەکی زۆر گەڕۆک و کۆچەر بوون، نەیانتوانیوە شوێنێکی تایبەتی بە بۆ خۆیان هەڵبژێرن و دەوڵەتێک پێک بهێنن تا لە ئەنجامدا بەرەو وڵاتی ئێرانی ئێستا کشاون، ئاریە ئێرانیەکان کە جێگای باو باپیریان بووە لەم شوێنانە دەریان کردوون و شەڕ و شەڕ و شۆڕێکی گەورە لە نێوانیاندا ڕووی داوە. بەندی پێنجەم دەربارەی نەتەوە و هۆزەکانی ئاری. نەتەوە و هۆزەکانی ڕەگەزی گەورەی ئاری بە شێوەیەکی گشتی بریتییە لە ئەنردان، لاتین، جەرمەن، ئۆسلاو، سلت، های، بلاچ، چەغزی، ئابادیان، ئەزتادیان، ئاجای، ماد، پارس. یەکەم ئەنردان، بریتین لە هیندەکان و دانیشتوانی ناوچەی سند و پێنجئاو سیک و کشمیر. دووەم لاتین، پێکهاتوون لە فەرەنسی، ئەسپانی و پورتوغالی و ئیتاڵی و ڕۆمانی. سێیەم جەڕمەن، لە هۆزەکانی ئەڵمان و ئینگلیز و سایکس و ئەسکەندەنافیا و گورگ پێکهاتوون. چوارەم ئۆسلاو، بریتین لە ڕووسەکانی پۆڵەندا لە هیندستان و سڕب و چیکی. پێنجەم سڵت، پێکهاتوون لە بۆمییەکانی ئەوروپای ڕۆژئاوا. شەشەم های، ئەمانە ئەرمەنەکانن کە ئارارات یشیان پێ ئەڵێن. حەوت بلاچ، لە دانیشتووانی بەلجیکا و بولغاریا پێکدێن. هەشت چەغزی، بەشێکن لە ڕووسەکان و سەقالیبەکان کە لە سەمەرقەندەوە بۆ ئەو ناوە کۆچیان کردووە کە سەگڵاوی یا سوخدیشیان پێ ئەڵێن. تێبینی، سەقالیبیەکان بە مانای مووزەردەکان دێت کە بە هۆزی سیت بەناوبانگن یانی ڕووسەکانی ڕۆژئاوا. ئەمانە کورد پێیان ئەڵێن سەگڵاوی. تێبینی دووەم، سەمەرقەند عەرەب پێی ئەڵێ جامورکەند، ناوێکی تورکیە یانی قەڵای گڵین بە پێچەوانەی تاشقەند کە بە مانای قەڵای بەردین دێت. تێبینی سێیەم، لە تەوراتدا بەشی نۆهەم ئایەتی هەشت نووسراوە نەمرود کوڕی کورش کوڕی حام کوڕی نوح نەمرودیەکان لە خاکی شەنعاری یانی بابل و جزیرەی عەرەب بوون تا وڵاتی ئەفریقاش بڵاو بوونەتەوە. نەمرودیەکان بە یاخیبوون و وەحشیگەری و کوشتار بەناوبانگ بوون. هەر بەم بۆنەیەوە پێیان وتوون جەبار. ئەمانە ڕەفتاریان لە ڕەفتاری وەحشی چووە. لە بریتی کڵاو کە لە سەری گایان لە سەر ناوە. لە بریتی پاڵتۆ پێستی پڵنگیان لەبەر کردووە. ئەمە شێوەیەکی ترسناکی وەرگرتووە بۆیە پێیان وتوون دێو و بە پاشاکەیان وتراوە خدێو یانی خوای دێو. نۆیەم، ئابادیان کە ئابادانیشیان پێ وتوون، ئەمانە بریتین لەو ئاریانەی کە بە ناوی ئابادی گەورە ناو ئەبرێ واتە مەهاباد. مەهاباد ئاباد یەکێکە یەکەم پەیامبەری ئاسیای ناوەڕاست بووە کە پایتەختەکەی لە دەوروبەری بەڵخدا بووە. کتێبی دەساتیر بە کتێبی پیرۆز ئەزانن و ڕەفتاری پێ ئەکەن. لەم کۆمەڵە تەنها چەرکەس. تەنها چەرکەسییەکانی قەفقاز ماونەتەوە. لە زمانی کلدی ئابادیان ئاباتیانە لە دواییدا بووە بە ئابەتین و پاڤت بووە بە ئابت. مەبەست لە وشەی ئابتین باوکی فەرەیدوونە کە ناوی ڕاستی خۆی ئانۆشە کە کلدانییەکان پێیان وتوون. دواپاشای ئەم زنجیرەیە ئاباد، ئازاد، بووە کە بەدەستی کە بەدەستی نەماردەکان یانی ناوەکانی یانی نەوەکانی بنی کوش کوژراوە. دەیەم ئادیان کە ئازادیانیان پێ وتوون، ئەمانە لەو ئاریانەن کە ڕەچەڵەکیان ئەچێتەوە سەر ئازاد ئابادان واتە مەهاباد وەک وتمان بەدەستی نەمارد کوژراوە. یانزەیەم ئاجامی، ئەمانە بریتین لە ئاریەکانی بنەماڵەی یاسان جام کە دەگەڕێتەوە سەر شای مەهبول لە زنجیرەی یاسانیەکان، عەرەب وشەی ئاجامیان کردووە بە عەجەم، ئەم هۆزە گوڵشاییەکانیشیان پێ وتوون، چونکە بە ڕەگەز دەچنەوە سەر گلیوثا کە بابە گەورەیانە. شاه لە پارسی کۆندا بە مانای سەروەر یا خواوەند یا دروستکاری جیهان دێت. پێشدادیەکان کە لە کەیومەرسەوە دەست پێ ئەکەن و لە نەوەی یاسان عەجەمن، عەجەمیشیان پێ ئەوترێ. پاش ئەوەی یاسان عەجەم ئەمرێت کەسێکی وا نەبووە جێگای بگرێتەوە و شیاوی فەرمانڕەوایی بێت. بۆیە ماوەیەکی زۆر وڵاتی پێشدادیەکان تووشی گیروگرفت و ئاڵۆزی بووە. زۆری خەڵکەکەی بە کۆمەڵ چوونەتە نزیک شاخ و پێکەوە ژیاون، لێرەدا ملوک الطوائف دروست بووە. تێبینی، مێژوونووسە ئێرانیەکان زنجیرەی پادشاکانی ئێران تا یەزید گوردی کوڕی شەهریار بەم شێوەیە باس ئەکەن، یەکەم ئابادیەکان، لە ئابادی گەورەوە دەست پێ ئەکات، ئەماباد. دووەم جیتەکان، لە جن ئافرامەوە دەست پێ ئەکات. سێم لوڵشاییەکان یا شاییەکان سەرەتایان لە گلیوشادەوە دەست پێ ئەکات. چوارەم یاسانیەکان لە یاسانەوە دەست پێ ئەکات. پێنجەم پێشدادیەکان لە کیومەرسەوە دەست پێ ئەکات. شەشەم کیان لە کەیقوبادی کوردەوە دەست پێ ئەکات. حەوتەم ئاشکانیەکان لە ئەسکەندەری ڕۆمەوە دەست پێ ئەکات. هەشتەم ساسانیەکان لە ئەردەشێری بابانەکانەوە دەست پێ ئەکات. بەڵام مێژوونووسە یۆنانی و فەرەنساییەکان بەم شێوەیە نووسیویانە، ئابادیەکان، پێشدادیەکان، ماردۆشیەکان، ئاپاتیەکان، فترت، ملوک الطوائفیەکان، هاماخەتشینیەکان، پارس، سلۆکید، ئاشکانی، ساسانی. بەپێی نووسین ئەم ڕێکخستنە وا دەرئەکەوێ وا دەرئەکەوێ نووسینی مێژوو نووسە ئێرانیەکان دروست بێ. تێبینی دووەم، ئەمە مێژوویەکی گەلێ کۆنە کە زۆر پێشتر بەکار هاتووە. پس از هبوط لێرەدا ڕوون نییە مەبەستی نووسەر پاش دروست بوونی ئادامە یا پاش نیشتنەوەی لافاوەکەی نوحە. وەرگێڕ. ساڵی 2218 ی پێش زایین، پس از هبوط، پاش هاتنە سەر زەوی، ئادەم هەر لە نەوەی خۆی کەیومەرس فەرمانڕەوایی گرتە دەست. بەهۆی زیرەکی و ئازایی و هۆشیاری خۆیەوە توانی وردە وردە خەڵکی بگەڕێنێتەوە و لە دەوری خۆی کۆیان بکاتەوە. سەرەتای فەرمانڕەوایی کیان هەخامەتشینییەکان، پارس، سلۆکید، ئاشکانی، ساسانی. بەپێی نووسینی ئەم بەپێی نووسین ئەم ڕێکخستنە وا دەرئەکەوێ کە شێوەی نووسینی مێژوونووسە ئێرانییەکان دروستتر بێ. کەیومەرس لە ساڵی 3341 ی پێش زایین دەستی پێ کردووە. ئەو یاسا و دادوەرییانەی کە لە پێشدا مائاد مائایادا لە کتێبی دەساتیردا نووسیوێتی، ئەم هات گرینگی پێ دا و تازەی کردەوە. بەم شێوەیە سەردەمی کەیومەرس بە سەردەمی پێشدادییەکان ناسراوە. فیردەوسی ئەڵێت. تەحستین خدوی کە کشور گشود، سەرتاج دارار کەیومرس بود. چو بنشسس چو بنشست برتخن بنهاد تاج بینداخت ازمرد دهقە خەراج. پایتەختی کیومرس دەماوەند بووە. لە سەردەمی خۆیندا دروست کراوە، پاش ئەوەی گەیشتۆتە تورکستان شاری بەڵخی دروست کردووە. قازی ناصر دین البیضاوی ئەڵێت شاری ئەستەخەریشی دروست کردووە. نووسەری کتێبی غنیە ئەڵێ کەیۆمەرس گومری کوڕی باخت کوڕی نوحە کە عەرەبەکان بە عامر ناوی ئەبەن. کوڕی باخت کوڕی نوحە کە عەرەبەکان بە عامر ناوی ئەبەن. ئەبن خەلدون لە بەرگی دوو لاپەڕە 155 هەمان ڕای هەیە. مێژوونووسان لەسەر ئەو ڕایەن کە کیومەرسی ساڵی 2218 ی پس از هبوط لەدایک بووە. گومر و کەیومەرس هەردوو ناوەکە لە یەکەوە نزیکن، تەنها پیتی سین لە کۆتاییدا زیاد کراوە، ئەوەش لەلایەن یۆنانییەکانەوەیە. ئەبێ ئەوەش بزانین کە کەیومەرس کوڕی یاخت خۆی نییە، بەڵکو یاخت لە باباگەورەی ئەزانرێ بە باباگەورەی ئەزانرێ کە چەند نەوەیەک لە نێوانیاندا هەیە. دوانزەیەم، مادایان، بریتین لەو ئاریانەی کە لە نەوەی مادای کوڕی یاخت کوڕی نوحن. هۆزەکانی کورد، ئەلوار، گێلان، دەیلم، خەزران لەم لەم بەرەیەن. وشەی مادا لە سەدەی نۆهەمی پێش زایین بڵاو بۆوە، بەڵام وشەی کورد زۆر لەو کۆنترە. هێرۆدۆت ئەڵێ مادەکان لە بنەڕەتدا لە نەوەی ئارین. مێژووی پیرینیا لە لاپەڕە 49 وە نووسەری نوخبە الازهریە لاپەڕە 136 ئەڵێت، مادەکان بریتین لە پارسی کۆن کە عەرەب پێیان ئەڵێن عەجەم، ئاجام. ئەگەر ئەم وتەیە ڕاست بێت ئەبێت مادایان لە بەرەی کەیومەرس بەڵام کەیومەرس بەڵام وشەی ماد خۆی هاوار ئەکات کە لە نەوەی مادای برای کەیومەرسن. بەیهەقی ئەڵێ کورد فارس خەزەر تەبەت دەیلم جەرامیقە لە نەوەی ئاشوری کوڕی سامن. کە ئەمانەی هەمووی بە سامی داناوە لە کاتێکدا ئاری بوونی جێگای گومان نییە. سیانزەیەم پارسەکان، بریتین لەو ئاریانەی کە لە وڵاتی سفن یانی پارسی ئێستا و کەناری دەریای عوممان و ڕووباری ئەهواز جێگیر بوون. ڕای مێژوونووسانی پارس وایە کە پارسەکان لە نەوەی مادای کوڕی یاخت کوڕی نوحن. لێرەدا بەیهەقی و ئیبن خەلدون یەک ئەگرنەوە لەوەی کورد و فارس و هەموو هۆزەکانی تری ماد بران. بەڵام لێرەدا بۆمان دەرئەکەوێت بەیهەقی لە نووسینەکانیدا هیچ بەڵگەیەکی نییە کە مادەکان نەوەی ئاشوورن، چونکە ئەمڕۆ جێی گومان نییە کە کورد و فارس و هەموو هۆزە مادەکان لە ڕەگەزی ئارین. تێبینی، جەرامیقە بریتین لە دانیشتووانی موسڵ کە لە دێر زەمانەوە لێوە بوون. هەندێک وتوویانە وشەی پارس لە پارسی کوڕی عامروی کوڕی یاختی کوڕی نوحەوە هاتووە. عامور کەیومەرس بە عاموری کوڕی بێت جێی گومان نییە کە پارسەکان لە ڕەگەزی ئارین. بەشی دووەم دەربارەی کورد و کوردستان. بەندی یەکەم پەیدابوونی کورد. وەک باسمان کرد بەپێی سەرچاوە مێژووی و پاشماوە دێرینەکان بۆمان دەرکەوت کە کورد لە نەژادی ئاریە و لە ڕەگەزی هیند و ئەوروپیە. لە سەردەمێکی نەزانراوە یانی چەند هەزار ساڵێک پێش زایین بەرەو کوردستانی ئێستا کۆچیان کردووە. کاسێتی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستان دیوی یەکەم. لە سەردەمێکی نەزانراوە یانی چەند هەزار ساڵێک پێش زایین بەرەو کوردستانی ئێستا کۆچیان کردووە کە ئەکەوێتە خوارووی ئەرمەنستانەوە و بە کوردستان ناو ئەبرێ. هۆزەکانی کورد لە ڕۆژهەڵاتەوە بە درێژایی ڕووباری دیجلە لە ڕیزە چیاکانی زاگرۆس تا کەنداوی عەرەب و کەناری دەریای عوممان ڕۆیشتوون لە ڕۆژئاواوە بە درێژایی ڕووباری فورات و کۆمەڵە شاخی تۆرسب تا سوریا و شامات و کەناری دەریای سپی بڵاوبوونەتەوە. وەک بۆمان ڕوون بۆتەوە ئەم هاتنە شەپۆلیە یەک لە دوای یەکە یەک لە دوای یەک بووە و یانی بە قۆناغ و لە چەند کاتێکدا نەک بەسەر یەکەوە و لە یەک کاتدا. لێرەدا بە تەواوی بۆمان ڕوون نییە کە لە کوێوە هاتوون. بڕێک لە مێژوونووسان ئەڵێن کورد لە خواروو یا لە سەرووی دەور و لە سەرووی دەوروبەری دەریای بەڵتیکەوە یەکسەر بەرەو قەفقاس و ئەرمەنستان هاتوون و لە شاخەکانی جوودی و ئاراراتەوە سەرەوخوار بوونەتەوە. لە ڕۆژهەڵاتەوە تا کەناری دەریای عوممان و لە ڕۆژئاواوە تا کەناری دەریای سپی بڵاوبوونەتەوە. هەندێکی تر لە مێژوونووسان ئەڵێن کورد لە ڕۆژهەڵاتەوە یانی ئاسیای ناوەڕاست بەرەو خوارووی دەریای خەزەر هاتوون وردە وردە بە درێژایی زنجیرە شاخی زاگرۆز و دەوروبەری دیجلە بڵاوبوونەتەوە و تا نزیک دەریای سپی ڕۆشتوون. هەروەها بەشێک لە ناوچەی وانیش جێگیر بوون کە پاشماوەی دێرین و مێژینەیان لەم ناوچەیەدا جێهێشتووە کە نیشانەی دەسەڵاتداریەتی و فەرمانڕەواییانە. پڕۆفیسۆر مینۆڕسکی ئەڵێت، لەوانەیە کورد لە ڕۆژهەڵاتەوە یانی ئێرانی ئێستاوە هاتبن بەرەو ڕۆژئاوا تا لە کوردستانی ئێستادا جێگیر بوون. لەوانەیە لەگەڵ خۆیاندا یا لە کاتی هاتنیاندا تووشی کۆمەڵێک بووبن بە ناوی کاردۆ کە ئەم کۆمەڵە لە پاشدا تێکەڵاوی کوردە تازەکان بوون وا دەرئەکەوێ ڕۆیشتن و بڵاوبوونەوەی کورد لە سنووری ئێستایان تێپەڕیان نەکردووە. چەند هۆیەکی سروشتی و ڕامیاری ڕێی لێ گرتبن کە ئەمانەن. یەکەم، لە سەرەوە دەریای مازەندەران، خەزەر و چیاکانی ئارارات، دووەم، لە خوارەوە دەریای عوممان و دەوڵەتی عیلام، سێیەم، لە ڕۆژئاواوە دەوڵەتی سۆمەر و ئەکەد، لەم لایشەوە دەریای سپی هۆیەکی تری گل خواردنەوەیان بووە. وتمان دەوڵەتی سۆمەر و ئەکەد لەبەر ئەوەی مێژووی کورد و بە پێی پاشماوەی دێرینەکان لە مێژووی لە مێژووی کلدان ئاشوور پێشدادی کۆنترە. ئەو پاشماوە و بەڵگانە نیشانمان ئەدەن کە چەند هۆزێک لە هۆزە بنچینەییەکانی کورد کە بریتین لە هۆزەکانی لۆلۆ، گۆتی، کاسی، هۆری کە لە ڕیزە شاخەکانی زاگرۆسدا نیشتەجێ بوون لەگەڵ هۆزەکانی سۆمەر، ئەکەد، عیلام هاوسێ و هاوپەیمان بوون. تا ئەم کاتەش ناوی کلدە و ئاشوور لە ئارادا نییە و کەیومەرس یەکەم فەرمانڕەوای پێشدادیەکان کە زەردەشتیەکان بە ئەبولبەشەر ناویان ئەبرد هێشتا لە دایک نەبووە. هەر بە پێی ئەم ڕایە ئەتوانین بڵێین هاتنی کوردەکان و بڵاوبوونەوەیان بۆ ئەم جێگایەی ئێستا زۆر پێشترە لە هاتنی پێشدادیەکان بۆ وڵاتی پارسی ئێستا. هەرچەندە ڕاوبۆچوونی زۆر هەیە دەربارەی کورد لە ڕۆژهەڵاتەوە یا لە ڕۆژ یا لە ژوورووی یاخود لە ژوورووەوە هاتبێ لە هەر لایەکیانەوە هاتبێ جێی گومان نییە ڕاستە لای ژوورووەوە بەرەو شاخەکانی ئارارات و لەوێشەوە بەرەو خوار بوونەتەوە بە دوو بەش بەشێکیان لە دەوروبەری فوڕات و بە درێژایی شاخەکانی تۆرس تا کەناری دەریای سپی و سووریا و شام بڵاو بوونەتەوە. بەشەکەی تر بە درێژایی ڕیزە چیاکانی زاگرۆس و دەوری دیجلە تا کەنداوی عەرەب و کەناری دەریای عوممان ڕۆیشتوون. یاخود لە بەشی ڕۆژهەڵات یان ئاسیای ناوەڕاست بەرەو ڕۆژئاوا و خوارووی دەریای مازەندەران و ناوچەی ئازەربایجان و ناوچەی ئەسفەهان و هەمەدان و کرماشان و لوڕستان جێگیر بوون. بەشی یەکەمیان یاخود ئەوانەی لای سەرەوە هاتوون پێیان وتوون گودی یا گوتی یان یانی خەڵکی شاخی جودی، ئارارات، کە عەرەب پێیان ئەڵێن جودی. بەشی دووەم پێیان ئەوتن کورتی، کوردی، لە پاشدا پارسەکان پێیان وتوون سیرتی، وەک هێرۆدۆت ئەڵێت لە سەدەی نۆهەمی پێش زایین یاخود لە سەدەی نۆهەمی پێش زایین خۆیان ناو ناوە ماد، مادی گەورە، مادی بچووک، سەردەمی کەیقوباد لە سەدەی نۆهەمی پێش زایین فەرمانڕەوای ئاشوورەکان سەلمانانزاری دووەم لەگەڵیاندا کەوتۆتە ناکۆکی. زۆربەی مێژوونووسەکان بەشی یەکەمی کورد ناو ئەنێن کوردی ڕۆژئاوا یا ئاراراتی، بەشی دووەم ناو ئەنێن کوردی ڕۆژهەڵاتی یا یا مادایان. تێبینی، سیرتی بە هۆی ئازایەتی و دڕندەیی و ئازاردانی خەڵک و بە دەسەڵاتیانەوە پێیان وتوون سیرتی کە سرت لە هورامانیدا بە مانای دڕک دێت. پڕۆفیسۆر مینۆڕسکی هەر ئەو ڕایەی سەرەوەی هەیە، ئێمەشی بە هەمان شێوە ئێمەش بە هەمان شێوە ئەڵێین بەشی یەکەم یانی کوردی ڕۆژئاوایی یا ئاراراتی و بە بەشی دووەم ئەڵێین کوردە ڕۆژهەڵاتیەکان یا مادایان. تا ئێستا ڕوون ڕوون نییە ئەم دوو کۆمەڵە کامیان زووتر هاتوون، بەڵام لە مێژووی سۆمەر و ئەکەد بەشی یەکەمیان زیاتر باس ئەکرێت. بڕێک لە ڕۆژهەڵاتناسەکان هاتنی دووەم لە سەدەی دەیەمی پێش زایین ناو ئەبەن. ئەگەر ئەم ڕایە ڕاست بێت ئەوا جێی گومان نییە کە گۆتییەکان یانی ئاراراتییەکان لە پێش کورتییەکان یانی ڕۆژهەڵاتییەکاندا هاتوون. بەندی دووەم دەربارەی ڕابووردووی کورد بە شێوەیەکی گشتی. بەڵگە مێژووی و پاشماوە دێرینەکان وا دەری ئەخەن کە کورد بە پێنج سەردەم دابەش ئەبێت. یەکەم. سەردەمی پێش مێژوو. لە چەند هەزار ساڵی پێش زایینەوە تا ساڵی 3600 پێش زایین کە فەرمانڕەوای نەرامسین کوڕی سارگۆنی یەکەم بە دەستی گۆتی ئاراراتی لەناو چووە، لێرەوە زنجیرەی فەرمانڕەوایی گۆتی دەست پێ ئەکات کە زیاتر لە دوو سەدە پێش سۆمەر و ئەکەد فەرمانڕەواییان کردووە. تا ئێستا بەڵگەی ڕوون و ئاشکرامان نییە. دووەم، ساڵی 3600 تا 853 پێش زایین، یانی سەردەمی پەیوەندی کورد لەگەڵ سۆمەر، ئەکەد، کلدی، ئاشوور، عیلام لە کاتی فەرمانڕەوایی نەرامسین تا پەیدابوونی کەیقوبادی کورد، سەردەمی دروستکردنی دەوڵەتی ماد، کە پارسەکان لەم کاتەدا لەم کاتەدا بەشێک بوون لە ماد. سێیەم، ساڵی 8853 بۆ 550 پێش زایین. سەردەمی فەرمانڕەوایی مادەکان تا پەیدابوونی کەیخوسرەوی گەورە، سیروس الاعظم، دەوڵەتی ئێران لە سیروسەوە دەست پێ ئەکات کە مادەکان لەم کاتەدا بەشێک بوون لە دەوڵەتی ئێران. چوارەم لە ساڵی 550 پێش زایین تا سەردەمی ئیسلام لە سەردەمی کەیخوسرەوی گەورە تا پچڕانی کوردەکانی ڕۆژئاوا لە ئێران، لەم کاتەدا کورد جارجارە فەرمانڕەوایی گرتۆتە دەست بەڵام زیاتر ژێردەستە بووە. پێنجەم، کورد لە سەردەمی ئیسلام بەدواوە، لێرەدا باسەکەمان تەنها لە سێ دەورەدا درێژە پێ ئەدەین کە دەورەی دووەم، سێیەم، چوارەمە. کورد لە 3600 بۆ 853 پێش زایین. لە سەردەمی فەرمانڕەوایی سارگۆنی یەکەمی ئەکەد هیچ باسێک دەربارەی هۆزە کوردەکان نەبووە، بەڵام کاتێ نەرامسینی کوڕی فەرمانڕەوایی گرتە دەست، پەیوەندی پەیدا بوو لە نێوان ئەکەد و کوردەکاندا. لە سەرەتای سەدەی 36 ی پێش زایین نەرامسین شەڕ بە هۆی لۆلۆ ئەگێڕێ و بە هۆزی لۆلۆ ئەگێڕێ و بەسەریاندا زاڵ ئەبێت. پاش ماوەیەکی کەم نەرامسین بە دەستی گۆتیەکان کە هاوڕەگەزی لۆلۆکانن تیا ئەچێ و فەرمانڕەوایی بابل و بابل سۆمەر و ئەکەد ئەکەوێتە دەست گۆتی. لە سەردەمی فەرمانڕەوایی گۆتا پێنجەم فەرمانڕەوایان عیلامە کان کانیش ئەکەونە ژێر دەستیانەوە و دەبنە باجدەر. لێرەدا بۆمان دەرئەکەوێ لە. لێرەدا بۆمان دەرئەکەوێت لە سەردەمی سارگۆنی یەکەمدا و پێش ئەویش کورد هەبووە، بەڵام لەبەر ئەوەی ناکۆکی و بەربەرەکانی نەبووە لە نێواندا، لە مێژووی سۆمەر و ئەکەددا باس نەکراوە. پێش نەرامسین، لۆلۆکان لە سەردەمی سارگۆنی یەکەمدا فەرمانڕەوا بوون، کە لاسیراب فەرمانڕەوا بووە، لەو کاتەدا پرۆفیسۆر سپایزاریش هەمان ڕای هەیە. لە کاتی هاتنی سارگۆنی دووەم 2800 پێش زایین، کۆتایی هاتووە بە فەرمانڕەوایی گۆتی و لە وڵاتی بابل دەری کردوون هەتا گێڕاونێتەوە بۆ بناری زاگرۆس، شوێنی پێشووی خۆیان. وڵاتی مادەکانی داگیر کردووە و هەموو مادستان و کوردستانی خستۆتە سەر بابل و ماوەی سێ سەدە ماد و کوردیانی ڕۆژهەڵاتی و ئاراراتی باجی باجدەری بابل بوون و لێرەدا دەرئەکەوێ کە مادەکان لە سەدەی 28 ی پێش زایین لە ناوچەی مادستان بوون. ساڵی 2500 پێش زایین لە کاتی وەرگرتنی فەرمانڕەوای ضوحاک پێشدادیەکان یانی ماد زائید کورد باجیان بە کلدانیەکان داوە تا لە ئەنجامدا زوحاک دەستی بەسەرا گرتوون. دونکی فەرمانڕەوای سۆمەر لە ساڵی 2400. 50 ی پێش زایین هێرشی کردۆتە سەر عیلام و لۆلۆکانی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە. لە ساڵی 2358 ی پێش زایین کە دەوڵەتی ئاشوور پێکهات تا ساڵی 2192 ی پێش زایین بە هیچ جۆرێک باسی کورد نەکراوە نە ڕۆژهەڵاتی و نە ئاراراتی و بەڵام کەیومەرس ساڵی 3341 دەوڵەتی پێشدادی پێکهێنا و شاری دەماوەندی کردۆتە پایتەختی خۆی دەوروبەری ساڵی 2600 ی پێش زایین زوحاک لە بابلەوە سوپای بۆ سەر پێشدادیەکان هێناوە و لە دەور لە دەوروبەری شاری ئەستەخەری پارس لەگەڵ جەمشیدی فەرمانڕەوای پێشدادیەکاندا هاتوون، لە ئەنجامدا بەسەریا سەرکەوت و فەرمانڕەوایی جەمشیدی پێشدادی کۆتایی هات. لە سەردەمی فەرمانڕەوایی کۆدۆ ناخۆنتای یەکەم فەرمانڕەوای عیلامەکان کە بەسەر زوحاکدا سەرکەوتن، توانیان کۆتی دیلێتی بپچڕن و بە یارمەتی فەرەیدوونی پێشدادی و کاوەی مادی ساڵی 2192 پێش زایین، ساڵی 2018 پێش زایین فەرمانڕەوای ئاشوور و کلدەکان نینە لەشکرێکی گەورەی هێنایە سەر وڵاتی ماد و فەرمانڕەواکەی گرت و لە سێدارەی دا و هەتا دەوروبەری شاری بەڵخی گرت. بەڵام نەیتوانی قەڵای شارەکە بگرێ تا لە پاشدا شمارمی سەمێرامێس گرتی. لە نێوان هۆزەکانی ئاسیای ناوەڕاست لە کەناری ڕۆژهەڵاتی دەریای ڕەش چەند بەگژداچوونێک ڕووی دا لە نێوانیاندا لە سەدەکانی 19 و 18 ی پێش زایین. لەم کاتەدا هێزێکی بچووک لە ڕەگەزی ئاری، هیند و ئێرانی لە لای سەرەوە پەیدا بوو. تا ڕۆژ ئاوای کوردستانی ئێستا هاتن و جێگیر بوون. خاوەن دەسەڵاتێک بە ناوی میتانییەوە دەوڵەتێکی پێکهێنا کە پایتەختەکەی لە نزیک ڕووباری خاپوورەوە بوو. ڕۆژهەڵاتناسەکان ئەڵێن ئەم کۆمەڵەش کوردن. لە دەوروبەری ساڵی 1760 ی پێش زایین کوردەکانی کاسی لەگەڵ هۆزە هاوڕەگەزەکانی خۆیان گۆتی و لۆلۆ لەژێر فەرماندەی خاندیژی کاسی لەشکرێکی گەورەیان بۆ سەر وڵاتی کلدانەکان هێنا و داگیریان کرد و دەوڵەتێکی بەدەسەڵاتیان لە لاگاش دامەزراند کە بە دەوڵەتی کاردۆنیا بەناوبانگ بووە یانی دەوڵەتی کوردەکان کە شەش سەدە بەردەوام فەرمانڕەوا بوون لەو کاتەدا وڵاتی ماد لەژێر سایەی دەوڵەتی ئاشووردا ئەژیا و بازدەریان بوون بەڵام لە نزیک شاری بەڵخ دەوڵەتێکی بچووک لەژێر دەسەڵاتی تووسە بوون ئەو تووسەیە نە تووسەی کوڕی فەری بەرزی مادییە کە کەیقوباد فەرمانڕەوا بووە، نە تۆش کوڕی نەوزەرە. لە سەدەی شانزەی پێش زایین میتانییەکان فەرمانڕەوای هەموو کوردستانیان کردووە، لە ڕۆژهەڵاتەوە تا ئارباخا یانی کەرکووکی ئێستا و سنووری وڵاتی ئاشوور و دەشتی هەولێر. ئەو پاشماوە دێرینەی کە لە شاری کەرکووک دۆزراوەتەوە، مێژووی فەرمانڕەوایی میتانی ئەگێڕنەوە سەدەی پانزە و شانزەی پێش زایین، وا دەرئەکەوێ دانیشتووانی کوردستانی ڕۆژهەڵات باجدەری دەوڵەتی کلدایی و کلدانی و ئاشووری بن. لەم سەردەمەدا ئاژاوە و دووبەرەکی و ناکۆکیەکان ناکۆکیەکی بەتین لە کوردستاندا بڵاوبۆوە، بەڵام لە ڕووی ئایین و خوو ڕەوشتی کۆمەڵایەتیەوە یەک بوون. سەرەتای سەدەی چواردەی پێش زایین میتانەکان هێرش دەکەنە سەر هیتیەکان لە سوریا، بەهۆی شەڕ و شۆڕی ئەمانەوە وردە وردە دەسەڵاتی ئاشووریەکان پەرە ئەسێنێ. ئادادنێراری فەرمانڕەوای ئاشوور ساڵی 3310 بۆ 1281 پێش زایین، لە ئەنووسێ سوپای کاس گۆتی لۆلۆ سۆباریم شکاند. پاش ماوەیەکی دێرین پاش ماوەیەکی دێرین سەلماتازاری یەکەم فەرمانڕەوای ئاشوورەکان ساڵی 1280 ی پێش زایین لەگەڵ گۆتیەکان بەیەکدا هاتووە. هەروەک خۆی ئەڵێ دەردی سەریەکی زۆری بەسەردا هێناون بەهۆی هێرشی یەک لە دوای یەکی عیلامەکانەوە بۆ سەر خاکی بابل و پەل بڵاو کردنەوەی ئاشوور وردە وردە دەوڵەتی کاردۆنیای کوردی لاواز بووە. لە سەردەمی فەرمانڕەوایی تەگلازنین تەگلازنینی ئاشووردا ساڵی 1171 پێش زایین دەوڵەتی چەند سەد ساڵەی کاردۆنیا لەناو ئەچێ بەهۆی چەند ڕووداوێکەوە کە لامان ڕوون نییە. کوردەکانی کاسی ئەگەڕێنەوە بۆ شاخەکانی زاگرۆس یانی لوڕستانی ئەمڕۆ ماد و لۆلۆکان ئەکەونەوە ژێر دەسەڵاتی بابلەوە. لە ساڵی 1300 پێش زایین تەگلات پالازاری یەکەم فەرمانڕەوای بەدەسەڵاتی ئاشوور چەند جارێک لەگەڵ پارس و ماد و هۆزەکانی لۆلۆدا کە لە ژێر دەسەڵاتی بابلدا بوون بە یەکدا هاتوون و گەلێ جار باجی لە ماد و پارسەکان سەندووە. لە خوارەوەش تا کەنداوی عەرەبی باجی لێ سەندوون لە نێوان ساڵەکانی 1068 تا 1068 ی پێش زایین. ئەم ئاشوورییە ملهوڕانە شەڕیشیان بە کوردەکان ی شاخی ئازۆ فرۆشتووە تا لە ئەنجامدا شکاون و سەریان شۆڕ کردووە. سەدەی نۆی پێش زایین ئاشوورنازیرپاڵ ئاشوورنازیرپاڵی فەرمانڕەوای ئاشوور گەلێک زوڵم و زۆر ئەکات لە کوردەکانی زاگرۆس و ئەیانچەوسێنێتەوە، بۆیە ئەوانیش لێی هەڵئەگەڕێنەوە و هانا ئەبەنە بەر بابلییەکان و ئەیانخەنە ژێر دەسەڵاتیانەوە. ئەم کابرایە چوار جار لەگەڵ کوردەکانی زاگرۆس بەیەکدا هاتووە، جاری یەکەم ساڵی ساڵی 884 ی پێش زایینی بووە کە لەشکری بۆ سەر خاکی لۆلۆ هێناوە و بەبێ ئەنجام گەڕاوەتەوە. جارێکی تر لەژێر سەرکردەیی سەلمانازاری کوڕیدا لەشکر ئەنێرێتە سەر خاکی لۆلۆ و چەند شارێک داگیر ئەکات. تێبینی، دراییواری ڕۆژهەڵاتناس ئەڵێ، شاخی ئازۆ بریقییە لە هازۆ یانی چیای ساسۆنی ئێستا. سوپای لۆلۆکان بە سەرکردەی ئامێخا ڕوو ئەکەنە شاخ و دوور ئەکەونەوە، ئاشووریەکان بە هیلاک ئەچن و سەرئەنجام ڕێک کەوتن نامەیەک مۆر ئەکەن. هەر ئەم سەلمانازارە لە سەردەمی فەرمانڕەوایی خۆیدا یانی لە کۆتایی سەدەی نۆدا جارێک بەرەو کوردستان ئەکەوێتە ڕێ بە نیازی شەڕکردن لەگەڵ پارس و ماددا. دیسانەوە ساڵی 859 پێش زایین هێرشێکی هێناوەتە سەر ویلایەتی زاموا و تاوەکو تاسڵوجە و گڵەزەردەی گرتووە. هەروەها ساڵی 884 ی پێش زایین سوپایەکی تری ناردۆتە سەر ویلایەتی نامری یانی ناوچەی پشدەر و سەردەشت، فەرمانڕەوای نامری ڕای کردۆتە شاخ و ناوچەکەی بەجێ هێشتووە. کورد لە ساڵی 835 بۆ 550 ی پێش زایین. ساڵی 853 ی پێش زایین کەیقوباتی کورد کە یۆنانیەکان ئارباسی پێ ئەڵێن فەرمانڕەوای گرتە دەست و سەر لە نوێ دەوڵەتی مادی زیندوو کردەوە. لە ڕووی سوپایی و ئیدارییەوە پەرەی پێداوە، ئەم سەرکردە مەزنە پارس و کوردی لە دیلیەتی و چەوسانەوە ڕزگار کردووە. شاری هەنگمادان، هەمەدانی ئێستای، کردۆتە پایتەختی خۆی، یۆنانیەکان بە داگیرکردن بە داگیرکەری نەینەوا و لە ناوبەری دەوڵەتی ئاشووری ناو ئەبەن. تەکلات پالازاری دووەم فەرمانڕەوای ئاشوورەکان لە ساڵی 742 پێش زایین تووشی شەڕێکی سەخت و دژوار دێت لەگەڵ مادەکاندا و 60,000 دیل بە چەک و هەموو دەسکەوتێکەوە دەباتەوە پایتەختی خۆی. هەروەها بەربەرەکانێ بەربەرەکانێ و شەڕ و شۆڕ دەرگا بەم گەلە بەرنادا و هەمیشە سەرگەرمی شەڕ بوون. سارگۆنی سێیەم فەرمانڕەوای ئاشوور دوو جاری تر لەگەڵیانا جەنگیوە. جاری یەکەم ساڵی 715 ی پێش زایین دخۆ کە یۆنانییەکان دیاکۆی پێ ئەڵێن سەرکردەی سوپای ماد بووە، بە دەستی سارگۆن بە دیل ئەگیرێ و دوور ئەخرێتەوە بۆ شام. لە ئەنجامدا 482 کەس لە ناودارانی کورد لەگەڵیا دوور ئەخرێنەوە. تێبینی، لە سەرچاوە کۆنەکان و پاشماوە دێرینەکانەوە وا دەرئەکەوێ کە کواکسار باکیاس باکیاکسار کە ناوی ڕاستی هواکستالە، هۆفشتر بۆتە هۆی لەناوبردنی و کۆتایی هێنان بە دەوڵەتی ئاشوور. پیریناڵ 53 و تەئریخی عمومی ڕضا ئەخری لاپەڕە 82 و ملل قدیمە مشرق لاپەڕە 158 بۆ 164 و ئەحمەد ڕەفیق بەرگی یەک ئەحمەد ڕەفیق بەرگی یەکەم لاپەڕە 366 بۆ 369 و مێژووی ئەمین زەکی بەگ و هەتا دوایی. جاری دووەم کە هێرشی هێنایە سەر کوردستان ناچاری کردن و خستینیە ژێر دەسەڵاتی خۆیەوە. 45 کەس لە سەرکردە خێڵەکانی کورد بڕوایان بە سارگۆن هێنا کە خواوەندیانە و بڕیاریان دا کە باجدەری بن. ساڵی 800 ی پێش زایین یانی سەدەی حەوتەم یەکێک لە فەرمانڕەوا ناودارەکانی ماد بە ناوی کاردۆنیا تووشی شەڕێکی دژوار ئەبێت لەگەڵ کلدانیەکان. کە سەنحاریبی کوڕی سارگۆن فەرمانڕەوایان بووە، بەسەر کلدانەکاندا سەرئەکەوێت و شاری بابل داگیر ئەکات و زۆربەی خەڵکەکەی بە دیل ئەبات. جارێکی تر نەگبەتی و شەڕ و شۆڕ شەڕ و شۆڕ و ماڵ وێران کردن دەست پێ ئەکاتەوە و سەردەمی ئاسارهادۆنی کوڕی سەنحاریب ناوداری ئاشوور ساڵی 681 پێش زایین لە هەڕەتی دەسەڵاتدا ماد و پارس ئەخاتە ژێر دەسەڵاتی خۆی بەم شێوەیە سەردەمی ئاشوورپانیپاڵی کوڕی و ساراکۆسی کوڕەزایشی هەروا بە دیلی و ژێردەستەیی مانەوە. هەر بۆ کۆمەڵێک لە لە سکا یا سیتەکان ڕێک کەوت و لای ژووری وڵاتی ئاشوورەوە هێرش ئەهێنن و ئاسیای بچووک داگیر ئەکەن و چەند ساڵێک بە تاڵان و بڕۆوی بڕۆوە خەریک ئەبن خەریک ئەبن تا بە شێوەیەکی دیار دەسەڵاتی ئاشووریەکان کەم ئەبێتەوە. پیرینیا لاپەڕە لە لاپەڕە 52 دا ئەڵێت. لەو کاتەدا فەرمانڕەوای ماد توس لە دنیا دەرئەچێ و فەریبەرزی کوڕی ساڵی 655 ی پێش زایین دەبێتە فەرمانڕەوا کە پارسەکانیش لەم کاتەدا سەر بە دەوڵەتی ژێردەستەیی ماد بوون. ساڵی 625 ی پێش زایین فەریبەرز خولیای ئازادی و ڕزگاری ئەکەوێتە سەری و ئەکەوێتە شەڕ لەگەڵ ئاشوریەکان، لە ئەنجامدا لەشکرەکەی ئەشکێ و خۆیشی ئەکوژرێ. کواکساری کوڕی سەر لە نوێ دەست ئەکات بە کۆکردنەوەی لەشکر و بەهێزکردنی بە نیازی سەندنی تۆڵەی خوێنی باوکی و هێرش دەباتەوە سەر ئاشوریەکان و تا شاری نەینەوا ڕاویان ئەنێن و ئابڵوقەی شارەکە ئەدات. لەم لایشەوە سیتەکان هێرش دەهێننە سەر وڵاتی ماد بۆیە کواکسار دەست لە ئابڵوقەی شار هەڵئەگرێت و دەگەڕێتەوە سەر ئەمان. بەهۆی نەبوونی دەرامەت و هیلاکی سوپاکەیەوە بە دەستی ستیەکان ئەشکێ و ماوەی 28 ساڵ لە وڵاتی ماد دا ئەمێنێتەوە. کواکسار پیاوێکی ژیر و دنیادیدە بووە. هەمیشە کارەکانی بە ڕاوێژ و پرس بووە. میواندارییەکی گەورە ساز ئەدات بۆ سەرکردە و پیاوماقوڵانی ستییەکان. لەو شەوەدا توانی هەموویان بگرێ و بیانکوژێ و لە پاشدا سوپاکەیانی زۆر بە ئاسانی لە وڵاتی ماددا دەرکرد. ئەم پیاوە ژیرە سەرسەختە خولیای تۆڵەی خوێنی باوکی گێژی ئەدا، بیری لێ ئەکردەوە، هات پەیمانێکی دۆستانەی لەگەڵ ناپۆپۆلاساری فەرمانڕەوای بابلدا بەست و ئامێشی کچیشی لە بەخت نەزەری کوڕی مارە کرد بۆ زیاتر پتەوکردنی دۆستایەتی. سوپایەکی بەهێزی ماد و پارس و عیلام و بابل و عەرەب هێرشیان کردە سەر وڵاتی ئاشوور و شاری نەینەوایان داگیر کرد. سەرکۆسی تازە فەرمانڕەوای ئاشوور کوڕی ئاسوور نازیرپاڵ کە زانی بە تەنگ هاتووە و هیچ دەرفەتێکی نییە فەرمانی دا قەڵاکە بە خاو و خێزان و دەست و پێوەندەوە بسووتێنێ. ئا بەو شێوەیە وڵاتی ئاشوور ساڵی 606 ی پێش زایین لە نێوان دوو دەوڵەتی هاوپەیمانی ماد و بابل بەشکرا و کۆتایی بە دەسەڵاتدارێتی ئاشوور هات. میستەر هۆڵ لە مێژووی کۆن و ڕۆژهەڵاتی نزیکدا، لاپەڕە 511 ئەڵێت، ئاشوورپانیپاڵ دوا فەرمانڕەوای ئاشوورییەکان مانی یەکانی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە، بەڵام توانی ئەوەی نەبووە لەگەڵ کوردە ئازاکاندا بجەنگێ. دەوڵەتی ماد بە ئاسانی توانی ئەرمەنستان و کاپادۆکیەکە کاپادۆکیە کە لە ڕۆژهەڵاتی ئاسیای بچووکدا بووە بیگرێ و بیخاتە ژێر دەسەڵاتی خۆیەوە. هێرشێکی بردە سەر لیدەکان و ماوەی شەش ساڵی ڕەبەقی خایاند، فەرمانڕەوای لیدەکان ئالیان ئارتیتسپی کچی دا بە ئازی دەهاکی کوڕی کواکسار، کواکسار ساڵی 584 ی پێش زایین کۆچی دوایی کرد و بەخت نەزەری بابلی زاوای ساڵی ساڵی 561 ی پێش زایین لە دنیا دەرچووە. تێبینی، پیرنیاڵ لاپەڕە 53، تاریخی عمومی رخا ئەخوی لاپەڕە 82، هۆزە کۆنەکانی ڕۆژهەڵات لاپەڕە 158 بۆ 164، تاریخ عمومی ئەحمەد ڕەفیق لاپەڕە 366 بۆ 369، مێژووی ئەمین زەکی بەگ. تێبینی دووەم، مانی بریتین لە دانیشتووانی دەوروبەری دەریاچەی ورمێ و ئازەربایجان کە هاوڕەگەزی کوردە مادەکانن. کورد لە ساڵی 550 پێش زایین تا سەردەمی هاتنی ئیسلام. کەیخوسرەوی دووەم، کورش، ساڵی 558 ی پێش زایین فەرمانڕەوای پارسەکانی گرتە دەست و لە پاشدا ئانزان عیلامیشی خستە ژێر دەسەڵاتی خۆیەوە. مادەکان ناڕەزاییەکی زۆریان دەربڕی لە فەرمانڕەوایەتی کورش و بەربەرەکانێیان ئەکرد. کورش لەشکرێکی گەورەی هێنایە سەریان و شکاندیان و کورش گەڕایەوە. ئەمجارەیان بە لەشکرێکی گەورەتر و ڕقێکی ئەستوورەوە بۆ جاری دووەم پەلاماری دانەوە تا توانی دەوڵەتی ماد بڕوخێنێ و تەفر و تونایان بکات و شاری هەمەدانی گرت. خۆی بووە فەرمانڕەوای پارس و ماد. لەم کاتەوە دەوڵەتی ئێران دەست پێ ئەکات کە ئێران بە مانای وڵاتی ماد و پارس دێت. سەدەیەکیش پاش ڕووخاندنی دەوڵەتی ماد بە ئێرانیان وتووە ماد، تەنانەت شەڕی شەڕی ئێران و یۆنان بە شەڕی ماد و یۆنان ناوبراوە. پیرینا لە لاپەڕە 58 سنووری ئێران لەم کاتەدا لە خوارووی قزل ئیرماق و لە دەریای خەزەرەوە تا دەریای عوممان بووە. کورش هێرشی بردۆتە سەر ئەرمەنستان و ئەوێشی داگیر کردووە و بووە بە بەشێک لە ئێران. هێرۆدۆت کورش بە فەرمانڕەوای پارس ناو ئەبات و نابونائید بە فەرمانڕەوای بابل. وتەکەی هێرۆدۆت ڕاستە، چونکە کورش پێش ئەوەی هێرش بباتە سەر ماد فەرمانڕەوای پارس و عیلام بووە. پیرینال لاپەڕە 61. کورش ساڵی 546 ی پێش زایین وڵاتی لیدی خستە ژێر دەسەڵاتی خۆیەوە و پەلاماری ئاسیای بچووکیشی دا و ساڵی 545 ی پێش زایین ئەو ناوچەیە چووە ژێر دەسەڵاتیەوە. لە هەموو هێرشەکانی کورش بەرەو سەرەوە و ڕۆژهەڵات و ڕۆژئاوا، سوپای ماد و پارس و عیلام شان بە شانی یەک بوون و جەنگیون. ساڵی 538 ی پێش زایین کورش هێرش هێرش دەباتە سەر بابل و نەبۆنائید بە دیل ئەگرێ و بابلیش دەکاتە بەشێک لە دەسەڵاتدارێتی ئێران و پەلیش بەرەو فینیقیە و فەلەستین ئەهاوێ و ئەویش داگیر ئەکات. ساڵی 529 ی پێش زایین لە دنیا دەرچووە و ماوەی دوو سەدە هەموو کوردەکانی ڕۆژهەڵات و ڕۆژئاوا ماد و گۆتی تا هاتنی ئەسکەندەری ڕۆمی لە ژێر دەسەڵاتی ئێراندا بوون. لە کاتێکدا کەیخوسرەوی بچووک کورشی بچووک والی کەپادۆنیا کەپادۆکیا بووە، حەز ئەکات خۆی فەرمانڕەوایی بکات و ئەردەشێری برا گەورەی دەربکات. لەگەڵ یۆنانیەکان ڕێک ئەکەوێ لەسەر چەند مەرجێک و 13,000 کەس بە کرێ ئەگرێ بە سەرکردایەتی کلارخۆس ساڵی 401 ی پێش زایین. بەم سوپا یۆنانیە و هێزێکی گەورەی کەپادۆکیا بەرەو بابل ئەکەوێتە ڕێ لە نزیک خان ئەسکەندەریە لە ژووری بابل لەگەڵ سوپای ئەردەشێری برایدا بە یەکدا دێن و شەڕێکی سەختی و خوێناوی ڕوو ئەدات. هەرچەندە سوپای کەیخوسرەوی بچووک سەر ئەکەوێ، بەڵام بەهۆی کوژرانی خۆی و 8000 سەربازەوە سەرکەوتن بۆ ئەردەشێری برای ئەمێنێتەوە. پاش ئەوەی چەند کەس لە سەرکردەکانی سوپای یۆنان بە دەسیسەی تیساندین لەناو ئەچن، 10,000 کەسیان ئەمێننەوە و گەزنەفون بە سەرکردە هەڵئەبژێرن. ئەم سوپا 10,000 کەسییە بە خاکی کوردستاندا ئەگەڕێنەوە بۆ تەرابزۆن، لەوێوە لە ڕێگەی کەناری دەریای ئیسلامبۆلەوە تێپەڕیون و دەریایان جێهێشتووە، لە کاتی گەڕانەوەیاندا لە کوردستان لە دەربەندی زاخۆ تووشیان ئەبێت بە تووشی هێزێکی کوردەوە کە بە کاردۆشی ناو ئەبران. کوردەکان شپرزەییان ئەکەن و سوپاکەیان پرش و بڵاو ئەکەنەوە تا نزیکی تەرابزۆن دوایان ئەکەون. گەزنەفون لە کتێبی ئانابازیسدا ئەنووسێ، ئەم کاردۆنەشیان. ئەم کاردۆشیانە سەریان بۆ فەرمانڕەوایی ئێران شۆڕ نەکردووە، تەنانەت فەرمانڕەوایەکی ئێرانی بە سوپایەکی 120,000 کەسییەوە هێرش ئەکاتە سەریان، لە ئەنجامدا سوپاکەی تێک ئەشکێنن و ئەگەڕێنەوە. بە ڕای گەزنەفۆن کوردە کاردۆشیەکان سەر بە ئەردەشێر بوون، سەر بە سەرپێچی فەرمانیان نەکردووە، دیسانەوە ئەڵێن وڵاتی کاردۆک تا بۆتانی ئێستا پەرەی سەندووە. لەو ساتە بەدواوە ڕووباری دیجلە و دەور و بەری کێوی جوودی پێیان وتووە کوردوان یا کارداک. زۆربەی مێژوونووسان بە کوردوان ناویان بردووە و لە زمانی ئارامیدا بە مەڵبەندی کاردۆ بەناوبانگ بووە. کوردمان یا دارای سێیەم پێش ئەوەی فەرمانڕەوایی ئێران بگرێتە دەست والی ئەرمینیا و ولایەتی کوردوان بووە تا ساڵی 338 پێش زایین. بەهۆی زیرەکی و لێهاتووییەوە لە پلەی والییەوە بۆتە فەرمانڕەوا. سنووری کوردان لەم کاتەدا لە زێی گەورەوە تا سەرچاوەی دیجلە درێژەی بووە. لە کاتی داگیرکردنی ئێران و تیاچوونی زنجیرەی هەخامەنشینی لەلایەن ئەسکەندەرەوە، وڵاتی کوردەکان، ماد، کاردوان، کورتی و گوتی کەوتۆتە ژێر پەلامارەوە. سلئاوکۆس یەکێ لە سەردارانی یۆنان ساڵی 323 پێش زایین فەرمانڕەوای ئەم ناوچەیە بووە، کە بە درێژایی یەک سەدە کوردەکان لەم ماوەیەدا خەریکی ڕاپەڕین و پەلاماردان بوون. سەرەتای سەدەی دووەمی پێش زایین بەشی سەرووی کوردستان بە یارمەتی یەکەم فەرمانڕەوای ئەشکانی، مهردار، کەوتە ژێر دەسەڵاتی ئەرمەنەوە و بەشی خوارووی کوردستانیش وردە وردە سەرەتای سەدەی یەکەم کەوتە ژێر دەسەڵاتی ئەرمەنەوە کە مەرکەزی شاری ئامەد یانی دیاربەکری ئێستا بووە. مێژوونووسی بەناوبانگ ئەسترابۆن لە باسی ئەرمەنەکاندا ئەڵێت، کوردەکان زۆر بە سەلیقە و خاوەن پیشەن، لە کاری هەندەسە و پیشەسازیدا شارەزان، فەرمانڕەوای ئەرمەن تێکڕا سوودی لە سەلیقەیان وەرگرتووە. ساڵی 36 ی پێش زایین کوردستان تووشی پەلاماردان بووە و لەلایەن ئەنتوانی سەرداری ڕۆماوە کوردستان داگیرکراوە. لە شەڕێکی گەورەدا لەگەڵ سوپای ئەشکانییەکان تێک ئەشکێ و هاوکاری هاوکاری ئەشکانییەکان مادی بچووک لە ناوچەی ئازەربایجان لەم شەڕەدا لە تاڵان و بڕۆ و دەسکەوتی شەڕ بێبەش ئەبن و دڵ یەشاو ئەبن لەگەڵ ئەشکانییەکاندا. بۆیە بە دزییەوە هانی سەرداری ڕۆما مارک ئەنتوان ئەدەن کە جارێکی تر هێرش بکاتەوە و یارمەتیدەری ئەبن. ڕۆمەکان بە نیازی تۆڵەوە ساڵی 34 ی پێش زایین هێرش ئەکەنەوە و ئەرمەنستان داگیر ئەکەن. لەم لایشەوە فەرمانڕەوای ئەشکانییەکان فەرهادی چوارەم بە سوپایەکی گەورەوە هێرش ئەباتە سەر مادی بچووک و پاش شەڕێکی خوێناوی ئەیگرێ و لەوێشەوە بەرەو ئەرمەنستان ئەکەوێتە ڕێ و دەستی بەسەردا ئەگرێ و لە کەسانی نزیک خۆی سەرپەرشتیکارانی بۆ دائەنێ. ساڵێک پێش لەدایکبوونی مەسیح، فەرمانڕەوای ئەشکانییەکان فەرهادی پێنجەم پەیمانی دۆستایەتی لەگەڵ ڕۆمەکان بەست و کوردستان و ئەرمەنستانی خستە سەر دەسەڵاتدارێتی ڕۆم. لە کۆتایی سەدەی لە کۆتایی سەدەی یەکەمی زاییندا ئالانییەکان و گورجییەکان هێرش دەکەنە سەر وڵاتی ئەرمەنستان و کوردستان و وڵاتی مادی بچووک تووشی دەردیسەری و تاڵان ئەبن. فەرمانڕەوای ئەشکان لەم دەست درێژییە بێدەنگ بووە و هیچ بەرگری نەکردووە. ساڵی 161 ی زایینی، بلاشی سێیەم، فەرمانڕەوای ئەشکانییەکان ئەرمەنستان ئەگرێ، بەڵام ڕۆمەکان بە سەرکردایەتی کاسیۆس توانیان بەشی ڕۆژئاوای دەوڵەتی کۆردۆ وڵاتی ئەرمەن وەربگرنەوە و سوپای ئەشکانی بشکێنن. ساڵی 242 ی زایینی کوردەکان بە یارمەتی دەوڵەتی ئێران توانیان سوپای والرینی فەرمانڕەوای ڕۆمەکان بشکێنن و سەرکردەی لەشکرەکەی بکوژن، لە پاشدا دەسەڵاتدار بوون. ساڵی 495 ی کۆچی، دەوڵەتی ئاتابەکانی کورد پێکهات کە بریتی بوون لە پێنج دەوڵەت. یەکەم، دەوڵەتی ئەرتەکیە لە حەسەنکیف و ماردین دروست بوو، بەشی ماردین تا ماوەی سێ سەدە بەردەوام بوو، لە پاشدا هەردوو بەشەکە لەلایەن دەوڵەتی قەرەقۆینلۆوە کانەوە لەناو بران. دووەم، دەوڵەتی شا ئەرمەن لە ئەخلاق لە ئەخلاق کە ماوەی 20 ساڵ لەگەڵ دەوڵەتی ئەیوبیەکاندا لە شەڕدا بوون، ئەو ساڵە لەناو چوون. سێیەم، دەوڵەتی زەنگی لە موسڵ و سوریا و جزیرە و سنجار و ئەربیلدا فەرمانڕەوا بووە و بەشی موسڵ لەلایەن مەغۆلەکانەوە داگیر کرا و چوار بەشەکەی تری بە دەستی دەوڵەتی ئەیوبیەکان لەناو چووە. دەوڵەتی ئاتابەکانی ئازەربایجان کە لە ساڵی 540 کۆچیدا لە ئازەربایجان پێک هات و تا ساڵی 622 کۆچی مایەوە، لە پاشدا خوارزمەکان دەستیان بەسەردا گرت. پێنجەم، دەوڵەتی ئاتابەکانی لوڕستان لە ساڵی 545 ی کۆچیدا لە لوڕستان پێکهات، ماوەی سێ سەدە فەرمانڕەوا بوون، لە ئەنجامدا بە دەستی تەیمووری لەنگ لەناو چوون، ئەیووبیەکان یەکێک بوون لە دەوڵەتە هەرە ئازا و ناودارەکانی کورد، لە ساڵی 528 ی کۆچی دەست بە فەرمانڕەوایی ئەکەن، لە ساڵی. لە ئەنجامدا لەشکری ئێران و کورد تێک ئەشکێ و پەرت و بڵاو ئەبنەوە. ڕۆمەکان واز ناهێنن و سەرسەختانە جارێکی تر ساڵی ساڵی 627 ی زاینی دژی خەسرەو پەروێزی و فەرمانڕەوای ئێران هێرش دێننەوە. هەر لە شارەزوورەوە هەتا ناوچەی ئەردەڵان، سنە، هەرچی دێهاتی تیا ئەبێت ئەیسووتێنن و زۆربەی خەڵکەکەی ئەکوژن و دەربەدەریان ئەکەن. کاسێتی دووەم دیوی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 74. لە ساڵەکانی 628، 640، 643 زاینی بەرامبەر ساڵی شانزە و 18 و 21 کۆچی، لە ئەنجامی شەڕی عەرەبەکان لەگەڵ دەوڵەتی ئێران، کوردستان بۆتە مەڵبەندی شەڕ و شانۆی پێکدادان. حەڵوان و تکریت لە لایەن عەرەبەوە داگیر کراوە. دانیشتووانی شارەزوور و پاوە تووشی کوشتن و کاولکاری بوون. لە ئەنجامدا خۆیان دا بە دەست سوپای ئیسلامەوە و موسوڵمان بوون. تاریخ کامل تاریخ کوردستان، حەدیقەی ناسری ساڵی 320 ی کۆچی دەوڵەتی دیالمە ئال بویە لە شیراز و لە بەغدا و ڕەی دامەزراوە. تا ساڵی 447 ی کۆچی بەردەوام بووە. ساڵی 323 ی کۆچی دەوڵەتی ئەخشیدیە پێکهاتووە، ماوەی دە سەدە فەرمانڕەوا بوون لە وڵاتی شام. ساڵی 358 ی کۆچی دەوڵەتی حوسنەویە لە دینەوەر سەری هەڵدا. ساڵی 381 ی کۆچی سوپای میسر سوپای ڕۆمی تێکشکان لە سوریا. ئەحمەدی کوڕی زوحاک پاڵەوانێکی دلێری کورد بوو لەناو سوپای میسردا بە سەرۆکایەتی ئیبن سەمسام بە تاکە سوارە پەلاماری بە تاکە سوارە پەلاماری بردە ناو سوپای ڕۆم و توانی سەرداری ڕۆمەکان بکوژێ. هەر ئەم پاڵەوانێتیە بووە هۆی وردەبەردانی ورەبەردانی سوپای ڕۆم و تێکشکانیان تجارب الامم ابن مسکویە. ساڵی 444 ی کۆچی دەوڵەتی شوانکارە لە هەرەمی فارسدا دامەزرا. نزیکەی دوو سەدە و نیو یانی تا ساڵی 668 ی کۆچی لەگەڵ دەوڵەتی ئێران پەیمانێکی دۆستایەتیان بەست. ساڵی 297 ی زایینی سوپای ساسانیەکان بە سەرکردایەتی نەرسی حەوتەم بە دەستی ڕۆمەکان و لە ژێر چاودێری کاڵاپۆش تێک ئەشکێ و نەرسی بریندار ئەکرێ. لە ئەنجامی ترسنۆکی و لەسەر خوێنی خەڵکی کورد ناچار دەکرێت پەیمانێکی دۆستایەتی لەگەڵ ڕۆمەکان ببەستێ و ناوچەی کاردۆ و کوردستانی ڕۆژئاوا بە چوار ویلایەوە، ئازۆن، موک، زابدە، ڕەجیمە، بدات بە ڕۆمەکان. دەوروبەری ساڵی 338 ی زاینی تیردادی کورد بۆتە فەرمانداری ئەرمەنستان و ئایینی ئەرمەنی لەبەر ئەرمەنی لەبەر بەرژەوەندی خۆی و هەندێکی تر وەرگرتووە. کوردە شاخاویەکان لەسەر دینی زەردەشتی خۆیان ماونەتەوە و حەزیان بە ئاینی ئەرمەن نەکردووە. هەمیشە شەڕ و ناکۆکی و پەلاماردان لە نێوانیاندا هەبووە. یانی زەردەشتی و ئەرمەنی تا ساڵی 652 زاینی ساڵی 652 زاینی کەیخوسرەوی عادل ئەنەوشیروان دوو جار بە کوردستاندا تێپەڕ ئەکات، جارێک بەرەو لازیکا و جارێکی تر لە ڕێگەی کوردستان و ئەرمەنستانەوە. بۆ تەمێ کردنی خەزەرەکان ئەم دوو جارە کوردەکان ڕێزێکی زۆر لە خۆی و سوپاکەی ئەگرن و خواردن و ئاڵفیان بۆ ئامادە ئەکەن و خزمەتیان ئەکەن. جارێکی تر ساڵی 624 ی زاینی کوردەکان دەستی هاوکاری و برایەتی درێژ ئەکەن بۆ دەوڵەتی ئێران و پێکەوە شەڕی قەیسەری ڕۆم هەرقل ئەکەن. تێبینی، ئالان بریتین لە ئاریە ئێرانیەکان لە نزیک دەربەند داریال نیشتەجێ بوون، لە پاشدا وردە وردە بەرەو ڤۆڵگا بەڕێکەوتوون و بڵاو بوونەتەوە تا سەدەی حەوتەمی کۆچی مەغۆلەکان هێرش ئەکەنە سەریان و ئەمانیش لە ترسا بەرەو ڕۆژئاوا کۆچیان کردووە. تێبینی دووەم، ئەنەوشیروان دادگەر نەبوو، خوێنڕێژ بوو، لە یەک ڕۆژ لە یەک ڕۆژا 120,000 کەسی لە سیستان کوشت. 569 کۆچی بە شێوەیەکی ڕەسمی 569 کۆچی بە شێوەیەکی ڕەسمی دەست بەسەر وڵاتی کوردستان و میسر و سوریا و جزیرە و ئەرمەنستاندا ئەگرن. دەوڵەتی خورشیدیەکان ماوەی 116 ساڵی لە ناوچەی لوڕی بچووکدا پێکهات تا ساڵی 693 کۆچی بەردەوام بوو. جگە لەم دەوڵەتانەی باسمان کرد، کورد خاوەنی 46 میرنشینی گەورە و بچووکی تر بووە کە هەریەکەیان خاوەنی تەپڵ و بەیداخی تایبەتی بوون. ئەولیا چەلەبی جگە لەوانەی باسمان کرد پێنج دەوڵەتی تری ناو بردووە کە سەر بە بەشی تەورێزن، قوتور، پیرەدۆزی، گوڵانی، دمدەمی، دەبنڵی. هاودەردی کورد و پارس. وەک لە پێشەوە باسمان کرد بۆمان دەرئەکەوێ هەر لە سەرەتای مێژووەوە کورد و پارس هەمیشە هاودەرد و هاوپەیمان بوون، هاوبیروڕا و هاومەزهەبی بوون، لە شادی و خۆشیدا، لە چەوساندنەوە و کوشتن و بڕیندا وەک یەک بوون و هەرگیز لە یەک جیا نەبوونەتەوە. لە کاتی دەسەڵات و فەرمانڕەوایی کورددا پارسەکان بەشدار بوون و هاوکارییان کردوون وەک دەوڵەتی کوردی گۆتی و کاسی و کیانی و مادە. کاتی دەسەڵاتدارێتی پارس کوردیش بێبەش نەبوون بێبەش نەبوون و هاوکار بوون وەک دەوڵەتی پێشدادی، هەخامەنشینی، ساسانی، هەر کات بە هۆی داگیرکردنی بێگانەوە لە یەک جیا بوونایەتەوە یەکێکیان بکەوتایە ژێر دەسەڵاتی دەوڵەتێکی ترەوە هەردوولا ئەکەوتنە بیر یەکگرتن و سەربەستیەوە. وەک سەردەمی فەرمانڕەوایی کلدە، ئاشور، عەمالیقە. هەردوولا پەیڕەوی ئایینی زەردەشت بوون و ئاهورامەزدایان ئاهورامەزدایان پەرستووە و بڕوایان بە خوا و خێر و خۆشی و ئاشتی بووە. نەفرەتیان لە خوای شەڕ و ئاژاوە و گرانی و ئەهریمەن کردووە. کورد بۆ شەڕی ئیسلام دەستپێشخەری کردووە، قوربانییەکی زۆری دا دژی سوپای عەرەب. لە ئەنجامدا کورد و پارس پێکەوە موسڵمان بوون و ئەم ئەم هاوپەیمانییە هەروا مایەوە و کاتی پەیدابوونی مەزهەبی شیعە بڕێک لە هۆزە کوردەکان لەگەڵ پارسەکاندا مەزهەبی شیعەگەریان پەسەند کرد. لوڕ، کەلهوڕ، شادرلی، باودەلی، کەرەسەلی، بەختیاری. کولیائی، سینامیلی، سینامیلی، پیهرماز، بلکیان، ئەشمیشارت، لەک، هەتا دوایی، کە زیاتر لە 100 هۆزن کە عەلی، خوای لێ ڕازی بێت، بە خەلیفەی ڕاستەقینەی پێغەمبەر ئەزانن. بەڵکو هەندێ لەم هۆزانە عەلی بە خوداوەند ئەزانن و ئەیپەرستن، وەک هۆزی نانەکەلی دێرسملێ لە ناوچەی دەرسیم نیشتەجێن. لە کتێب و مێژووە کۆنەکاندا هەمیشە ناوی ماد و پارس لەیەک نەبڕاون و بەیەکەوە ناوبراون. تا دەوروبەری سەدەی پێنجەمی پێش زایین، ناوی ئێران پەیدا بوو لە بریتی ماد و پارس. هەروەها شەڕی کوردەکان لەگەڵ والیدین ساڵی 244 ی زاینی پێکدادانەکەی قەیسەری ڕۆم هەرقل ساڵی 624 ی زاینی وەک باسمان کرد هەر بە لایەنگری لە دەوڵەتی ئێران بووە. بڕێک لە زاناکانی مێژوو ئەڵێن، پاش ڕووخانی دەوڵەتی ماد کە بەهۆی کارتێکردنی مادی و مەعنەوی لەلایەن پارسەکانەوە بەشێک لە مادەکان چوونە پاڵ پارسەکان تێکەڵ بوون و هەندێک لە سەرکردەکانیان لە پایتەختی پارس مانەوە و جێگیر بوون و پاڵپشتی دەوڵەتی پارس بوون بۆ وێنە کواکساری دووەم کوڕی ئازیدەپاک سەرکردەیەک بووە لە سوپای کورش لە کاتی پێویستدا کوردەکانی کۆئەکردەوە و شەڕیان ئەکرد بەشێکی تر لە مادەکان چوونە پاڵ کوردەکانی زاگرۆس. مێژوونووسەکان ئەڵێن ئەشکانیەکانیش هەر بەو شێوەیە لەناو پارسەکاندا تواونەتەوە و تێکەڵ بوون. لە کتێبی کورد دەر مقابل تورک لاپەڕە 21 دا ئەڵێت، ئەو هاوکارییەی نێوان کورد و پارس لەوانەیە ئەو تێکەڵبوونەی مادەکان لەگەڵ پارسەکاندا بووبێت کە باسمان کرد. دکتۆر فەریج لە کتێبی کەردەلر دا ئەڵێت، جەژنی کوردی کە هەموو ساڵێک کوردەکان لە 31 ی ئاغستۆسدا بەهۆی ڕزگاری ئێران لە دەست زوحاکی خوێنڕژ بێوارسب ئەیگێڕن، ئەو جەژنە جەژنی دەماوەندیشی پێ ئەڵێن. ئەم نیشانەی هاودەردی و هاوپەیمانێتی کورد و پارسە خاوەنی کتێبی مروج الذهب ئەم جەژنەی بە جەژنی میهرەجان ناوبردووە. لە ئەنجامدا ئەڵێن جەژنی کورد و جەژنی دەماوەند و جەژنی میهرەجان هەرسێکیان یەکن. شا ئیسماعیلی سەفەوی لە ساڵی 907 ی کۆچیدا بە شێوەیەکی ڕەسمی مەزهەبی شیعەی ناساند کە چەند هۆیەکی سیاسی هەبوو. ئەمەش بەڵگەیەکی چاک بوو بۆ عوسمانیەکان کە سوڵتان سەلیمی قانونی بەهۆی مەلا ئیدریسەوە پەیوەندی کرد بە هەندێ لە سەرۆک هۆزەکان و پەیمانێکی درۆ و دەلەسەی لەگەڵدا مۆر کردن و توانی هەندێکیان لە شا ئیسماعیل هەڵگەڕێنێتەوە و بکەونە ژێر دەسەڵاتی عوسمانیەوە. تێبینی، ئەمانە ئەڵێن خوا عەلی بە پێغەمبەر ناردە خوارەوە، محەمەد شوێنەکەی داگیر کرد، خەلیفەکانی ڕاشیدین غەدریان لێ کرد و خەلافەتیان نەدایە، عائیشە و معاویە و خوارجەکان نەیانهێشت بە ئاسوودەیی بژی، ناچار بە دڵشکاوی لە دنیا دەرچوو و خوایشی خوایش لە پاداشتی ئەوەدا جێگەی خواوەندی داوەتێ. تورکەکان ئەم پەیمانە درۆیینە بە هۆیەکی سەرەکی ئەزانن بۆ بڵاو بوونەوەی دەسەڵاتی عوسمانی لە ئاسیای ناوەڕاستدا. تورکە عوسمانیەکان کوردەکانیان بە بەربەستێکی گەورە زانیوە بۆ داگیرکردنی ئێران. پاش ئەوەی بە هۆی مەلا ئیدریسەوە پەیماننامەیەکی مۆر کرد، وردە وردە کەوتە دەست درێژی بۆ سەر وڵاتی ئێران و لە ناوەوەش دەستی کرد بە چەوساندنەوەی کوردەکان، مێژووی ئەولیا چەلەبی. لە سەردەمی کەیخوسرەوی گەورە تا هاتنی شا ئیسماعیل سەفەوی، کوردەکان بەشێک بوون لە دەوڵەتی ئێران و هەر فەرمانڕەوایەک لە ئێراندا بووبێت، کورد یا پارس، ئەمان لە ژێر دەسەڵاتیا بوون و بە هیچ جۆرێک ملکەچی فەرمانی تورک نەبوون و ژێردەستەییان قبوڵ نەکردووە. کورشی گەورە بە هۆی هێز و بازووی ئەم دوو نەتەوە گەورە، ماد و پارس، کەوتە خەیاڵی داگیرکردن و پەلهاویشتن. لە ڕۆژئاواوە تا هالیس، قزل ئیرماق، لە ڕۆژهەڵاتەوە تا پشتەوەی ڕووباری سەیموون ڕۆشتوون. بەهۆی ئەم دوو برا بەهۆی ئەم دوو برا و باوکی و دایکیەوە توانی پەرە بە سنووری خۆی بدات و سوپاکەی بەهێز بکات. پشت بەرنەدان و هاوکاری ئەم دوو نەتەوە لەگەڵ کورشی گەورە وای کرد لە دەریای خەزەرەوە تا کەنداوی عەرەب بگرێت. وەک چۆن ئاو وەک چۆن ئاو لە دوو ڕەگەزی ئۆکسجین و هایدرۆجین پێک دێت، هەر بەو شێوەیەش ئێران لە دوو ڕەگەزی سەرەکی کورد و پارس پێک هاتووە. یانی ئەگەر کورد نەبێت تەنها بە فارسەکان ناوترێ ئێران و ئەگەر فارسیش نەبێ تەنها بە کورد ناوترێ ئێران. کەوابوو دوو وشەی بێکەوە لکاون کورد و پارس مانای وڵاتی ئێران پێک ئەهێنن. تێبینی، ئەم هەڵنانی پارس فارسە بۆ ئاسانکاری و رێگەدانی بڵاوکردنەوەی ئەم مێژووی کورد و کوردستانە بووە، ئەگەر نا هەر لە دامەزراندنی یەکەمین فەرمانڕەوای فارسەوە لە سەر دار و پەردووی کورد بووە و لەوە پێشتریش دژایەتیان بۆ کورد دیار و ئاشکرایە. وەرگێڕ. بەندی سێیەم. دەربارەی نووسین و زمان و دین و خووڕەوشتی کورد. نووسین. کوردەکان خاوەنی نووسینێکی تایبەتی خۆیان نەبوون. لەگەڵ پەیدابوونی خەتی بزماری کورد و پارس هەڵسوکەوت و نووسینیان بە خەتی بزماری بووە. بلند نلتکە ئەڵێت ئەگەر کتێب و نووسراو لە پاش کوردەکان بەجێ بمایە وا چاوەڕوان ئەکرا لەگەڵ نووسینی پاشاکانی هاخامەنشینی جیاوازی نەبوایە. سەدەی دەیەمی پێش زایین پیاوێک بە ناوی ماسی سوراتی پەیدا بوو، بە پێی پیتە ئەبجەدییەکان چەند پیتێکی دۆزیەوە و لەسەر لەسەری نووسین و هەڵسوکەوت کراوە کە کە بە پیتی ماسی سوراتی بەناوبانگە و لەو پیتانە ئەچێت کە لە سەدەی شەشەمی زایینی دۆزراونەتەوە کە پێستی ئاوێستای پێ ئەڵێن. ئەو وێنەی لە بەردەست دایە چەند نموونەیەکن لە پیتی ماسی سوراتی. تا نزیکی سەردەمی هاتنی ئایینی ئیسلام پیتی ماسی سوراتی لە ناو کورددا بەکار هاتووە و لەگەڵ ئەوەشدا خەتی ئارامی، سریانی، یۆنانیان بەکار هێناوە. لەگەڵ لە ساڵی 3128 دا سەید حسێن ناوێک لە پەیڕەوانی شێخ عەلائەدین لە ناو کوپەیەک هەرزندا کتێبێکی دۆزیەوە کە سێ بەش بوو بە ناوی ئیجازەنامە. بەهۆی پرۆفیسۆر براونەوە درایە دەست زانای خەت و نووسینی کۆن پرۆفیسۆر منس، بەشێکیان ساڵی 88 ی پێش زایین نووسراوە و بە زمانی پەهلەوی و بە خەتی ئارامی و سریانی. دوو بەشەکەی تری بە زمانی یۆنانی نووسراوە، هەردوو بەشەکە باسی سەردەمی فەرهادی چوارەم ئەکات کە لە سەدەکانی 21 و 22 ی پێش زایین فەرمانڕەوایی ئەشکانی کردووە. ئەو دوو خەتە وا دەرئەخەن کە ئەو کاتە هەورامان لە ژێر دەسەڵاتی ئەرمەنستاندا بووە و بەهمەنی سێیەم لە بنەماڵەی ئەسفەندیار باباگەورەی هەورامیەکان فەرمانڕەوا بوون. پاش بڵاوبوونەوەی ئایینی ئیسلام و پەیدابوونی دەستەڵاتیان لە کوردستاندا پیتە کوردی و بزماری و ئارامی و یۆنانیەکان بە تەواوی لە بیر چوونەوە و بەکار نەهێنراون. لە بریتیان خەتی کوفی بەکار هێنراوە لە دێی نگلی کاڵاتەرزانی سەر بە ناوچەی سنە قورئانێک ناوچەی سنە قورئانێک دۆزرایەوە کە بە خەتی کوفی نووسراوە و مێژووی دەگەڕێتەوە بۆ سەدەی دووەمی کۆچی. پاش پەیدابوونی خەتی تەعلیق کورد و فارس هەردووکیان بەم خەتە نووسیویانە و لێرەدا بۆمان دەرئەکەوێ کە لە نووسینیشدا شانبەشان بوون. زمان. بەپێی لێکۆڵینەوەی دکتۆر سپایزار هەر چوار هۆزەکەی زاگرۆس یانی کوردە ئاراراتیەکان کە بریتین لە لۆلۆ و گۆتی و کاسۆ و شۆبار، هەریەکەیان خاوەنی زمانێکی تایبەتی خۆیان بوون، بەڵام لەبەر ئەوەی لە یەکەوە نزیک بوون، وەکو بەشە جیاکانی ئەمڕۆی کوردستان کە جلوبەرگ و زمان هەندێ جیاوازی تیایە، بەڵام هەمووی یەک زمانە و پێی ئەوترێ کورد. بڕێک لە ڕۆژهەڵاتناسەکان ئەڵێن زمانی هەر چوار بەشەکەی زاگرۆس ئاری بووە، بەڵام تا ئێستا ڕوون نەبۆتەوە ئاری خۆی لە چ بەشێک بووە، چونکە هیچ بەڵگەیەک بەدەست نەهاتووە کە ئەم گرێ کوێرەیە بکاتەوە. لێرەدا ئێمە واز لە زمانی کوردە ئاراراتیەکان دێنین و ئەچین بەلای کوردە ڕۆژهەڵاتیەکانەوە. مات دارمستتەر دانەری کتێبی، تتبعات ایران، ئەڵێت زمانی مادەکان هەمان زمانی ئاوێستا بووە، بەڵام تا ئێستا هیچ بەڵگەیەکمان بەدەست نەگەیشتووە کە زمانی ماد لەگەڵ ئاوێستا لەیەک بچن. ئاسترابۆن جوگرافیزانی یۆنانی کە لە سەدەی یەکی زاییندا مردووە، لە کتێبی ئێرانی قەدیم دا ئەڵێت، ماد و پارس هەردووکیان بە چاکی زمانی یەکتریان زانیوە و لەیەک گەیشتوون. وا دەرئەکەوێ زمانی ماد و پارس وەکوو زمانی کوردی کوردی فارسی ئەمڕۆ لەیەکەوە نزیک بوون. زۆر لە مێژووزانەکان ئەڵێن زمانی موکری ئێستا هەمان زمانی مادی کۆنە، چونکە کتێبی زەند و ئاوێستا کە بە زمانی مادی نووسراوە زۆر لە زمانی موکری ئێستا نزیکە یا هەر هەمان زمانە. ئەم ڕایە لە لایەن هۆرات و دارمستەتەر و بڕێ لە لێکۆڵەرەوانی تریشەوە پەسەند ئەکرێ کە زمانی ئاوێستای زەردەشت زمانی مادی کوردی بووە. زمانی فارسیش لەو سەردەمەدا هەمان زمان و نووسراو بووە کە لە پاشای کە لە پاش ماوەی برسی پۆلیس جێماوە. وەک دەرئەکەوێ زمانی کوردی کۆن خۆی لە وشەی عەرەبی زۆر پاراستوون و تا بۆیان کرابێ نەیانهێشتووە تێکەڵ ببێت. لێرەدا بە پێچەوانەی زمانی فارسیەوە کە تێکەڵییەکی زۆری تێدایە و پەیوەندی زۆری پچڕیوە لەگەڵ پارسی کۆندا. بۆ نموونە نامە نووسین بە زمانی کوردی زۆر ئاسان و ڕەوانە، بەڵام نووسینی فارس گەلێ دژوارە. زمانی کوردی ئەمڕۆ لە چوار شێوە زمان، لەهجە، پێک دێت، کرمانج، گۆران، لوڕ، کەلهوڕ. هەر یەکەی لەمانە بوون بە چەند بەشێکی ترەوە کە شێوەیان لەیەک جیاوازە. لە سەرچاوەی دیجلە و فوراتەوە تا کەنداوی عەرەب قەڵەمڕەوی زمانی کوردی بووە کە پایتەختی ئەم زمانە یەکەم ئارارات و لە پاش ئەو زاگرۆس و دوای ئەو ئەسپەهان لە پاشدا نەهاوەند و هەمەدان و سەردەمێکیش تەیسەفون مەدائین بووە. ئەتوانین بڵێین زمانی کوردی لە سەرانسەری ئێراندا کە ئەسکەندەری مەقدۆنی فەرمانڕەوای بووە بە ڕەسمی ناسراوە. بنچینەی زمانی کوردی ڕۆژهەڵاتناسەکان ڕۆژهەڵات بە شێوەیەکی تەواو بریتیە لە زمانی مادی ئاوێستا، ڕیشە و بنچینەی زمانی ئاریایی کۆنە کە زمانی ئانزانی یان کە زمان ئانزانیان پێ وتووە کە بە باوک کە بە باوکی هەموو زمانەکانی ماد، هیند، پارس، عیلام ئەژمێررێ. نزیکەی 3000 ساڵ پێش میلاد ئاریەکان بەم زمانە گفتوگۆیان کردووە و لە پاشدا جیا بوونەتەوە و جیاوازی پەیدا کردووە و زمانی پارسی کۆن بریتی بووە لە حەوت بەشی بەم جۆرە، یەکەم پەهلەوی، دووەم دەوری، سێیەم زاولی، چوار سەگزی، پێنجەم سەگری، شەشەم هەروی، حەوتەم پاشتوویی. وشەی پەهلە لە فارسی کۆندا بە مانای شار هاتووە. لە کورددا پاڵەی پێ وتراوە، هەموو پایتەختەکان لە کۆندا ئەسپەهان، نەهاوەند، هەمەدان پەهلەیان پێ وتراوە. هەر بەم واتەیە بە کەسانی خاوەن هێز و ئازاییان وتووە، پاڵەوان، یان پەهلەبان، بە واتای پارێزەری شار وەک پاسەوان، باخەوان، یاخود دەرگاوان. هەتا دوایی. پێڵاو لە کۆندا پێی وتراوە پالی، چونکە تەنها خەڵکی شارەکان لە پێیان کردووە. تێبینی، یەکەم، هەورامیەکان کە نیشتەجێی شاخن توانیویانە زیاتر پارێزگاری زمانی کوردی بکەن و وشەی جیاواز بۆ ئامرازی پیاو و ئافرەت بەکار بێنن، کەچی فارسەکان نەیانتوانیوە ئەو پارێزگارییە بکەن بۆیە تێکەڵاوی زۆر لە زمانەکەیاندا هەیە. تێبینی دووەم. جیاکردنەوەی تەعبیر بۆ پیاو و ژن پاش ئیسلام پەیدا بووە و کورد و گەلانی تر هەرگیز بە نەنگی و سووکی تەماشای ژنیان نەکردووە کە ژێریان بۆ کار بێنن، ئەمە کاری عەرەبە. تێبینی سێ، ئانزان وشەی ئینسان عەرەبی لێوەرگیراوە کە زین کراوە بە سین لە هەورامیدا هەر ئانزان بەکاردێت. ئیبن خەلەکان. لەم ڕوونکردنەوەیەدا بۆمان دەرئەکەوێت کە زمانی پەهلەوی یانی زمانی شاری کە خەڵکی شار و دەشت گفتوگۆیان پێکردووە، بە پێچەوانەی زمانی دەوری کە دانیشتووانی دەرەوەی شار یانی خەڵکی چیا و دەشت و لادێکان قسەیان پێکردووە. ئەسترابۆن لە کتێبی ئێرانی کۆندا ئەڵێت. لە نووسراوەکانی سەردەمی هاخامەنشینی و فارسی کۆندا بۆمان دەرئەکەوێت کە زمانی کورد کە زمانی فارسی کۆن بۆ نووسین و خوێندنەوەی کاروباری دەوڵەت بەکارهاتووە، بەڵام قسەکردن بە زمانی پەهلەوی بووە. سەرچاوەی زمانی فارسی کۆن، ئاوێستا، سانسکریت، دەگەڕێتەوە سەر زمانی ئاری. هەندێ لە ڕۆژهەڵاتناسەکان ئەڵێن تاوەکو ئێستا ڕوون نییە کە زمانی ئاری چ بەشێک بووە، چونکە زمانی پەهلەوی لە کۆتایی سەردەمی هاخامەنشینی پەیدا بووە و لە سەردەمی پارس و ساسانیەکاندا هەر بەکار هاتووە. لە فیومی میسردا نووسراوێک دۆزراوەتەوە کە بە زمانی پەهلەوی نووسراوە. میستەر ویست ئەڵێ، سەردەمی نووسراوە سەردەمی نووسراوە کە ئەگەڕێتەوە سەردەمی دووەمی کۆچی. دیسانەوە ئەڵێت جگە لە ئاوێستا، ئەو نووسراوانەی کە لە سەردەمی ساسانییەکانەوە جێماوە، هەمووی بە زمانی پەهلەوی نووسراوە. ئەمە پێچەوانەی سەرچاوە هەورامییەکانە. لەهجەی لوڕی نزیکترین لەهجەی کوردییە لە زمانی پەهلەوییەوە. لە پاش ئەویش لەهجەی کەلهوڕی و ئەمجا گۆران، هەورامی، گێلی، کرمانجی دێت، لەبەر ئەوەی گۆران و کرمانج نزیک و دراوسێی کلدان و ئاشووری بوون و زمانەکەیان زۆر لەیەکەوە نزیکن زۆربەی وشەیان لەیەک ئەچێت، هەندێکیان لە مێژوونووسەکان ڕایان وایە کە زمانی کوردی لەهجەیەک لە زمانی فارس لەهجەیەکە لە زمانی فارسی. سێر سدنی سمیت دانەری کتێبی ئاشوور ئەڵێت، ئەمە ڕایەکی هەڵەیە و ئەقڵ گیر نییە چونکە زمانی کوردی خاوەنی گۆڕانکارییەکی تایبەتی کۆنی خۆیەتی کە جیاوازییەکی زۆری هەیە لەگەڵ فارسی کۆندا و زۆریش لەو کۆنترە. بەپێی ئەم ڕایەی مێژوونووسەکان ئەتوانین بڵێین کە زمانی کوردی زمانی سەربەستی سەدەی شەشەمی پێش زایینە و هێشتا زمانی پەهلەوی لەدایک نەبووە. پاش ئەوەی دەسەڵاتی ساسانییەکان لە ئێراندا پەرەی سەند، زمانی فارسی پەرەی پێدرا و زیاتر کەوتە گەشەکردن، بۆیە زۆربەی زانا و ئەدیبە کوردەکانیش هەر بە فارسی نووسیویانە، تەنها ئەو کەسانە نەبێت کە گیانی کوردایەتییان زیاتر بوون و حەزیان کردووە وەک یادگار هەندێ شتی فۆلکلۆری و پەخشان و شیعریان بۆ بەجێ هێشتووین. ئایین و خووڕەوشت. پێش هاتن و بڵاوبوونەوەی کوردەکان لە سەدەکانی پێش زایین بۆ شوێنەکانی ئێستایان، ئایین و دابونەریتیان بە تەواوی ڕوون نییە. پاش هاتنیان بۆ شوێنەکانی ئێستایان ڕوون بۆتەوە کەوا کەوا کەدا ئاهۆرا پەرست بوون پەرست بوون یانی ڕووناکی پەرست هەمیشە ئاگر و ڕۆشناییان خۆش ویستووە و دڵیان پێی کراوەتەوە بەڵام لە تاریکی پەست و دڵتەنگ بوون وەک لە پێشەوە باسمان کرد ئاهۆر یا ئاهێر بە مانای ئاگر دێت ئاهۆرا لە دوو بەش پێکهاتووە ئاهۆر یانی ئاگر ئا یانی هاتن کە ڕاستیەکەی لە ئاگرەوە هاتووە وەک وشەی خوا یەکسانە بە خودا کە لە خود زائید ئا یەکسانە پێک هاتووە یانی خودی خوا خۆی یان لە خودی خۆیەوە هاتووە مەبەستی ڕاستی لێرەدا ئەوەیە کە خوا یا ئاهۆرا لە ئاگرەوە یا ڕۆشناییەوە پەیدا بووە ئەو ڕۆشناییە پێیان وتووە شید یا شیدان لە زمانی عەرەبی بە مانای نور الانوار دێت ئەمەیان بە پەروەردگاری هەموو جیهان زانیوە اللە لله نور اللە نور السماوات والارض. وردە وردە پلەی هێز و توانایان پێدا و زیاتر پەرستاری بوون. ئاهورا مەزدا یان ئاهورا مەزدایان پێ وتووە و یانی خاوەن هێز و دەسەڵات. ڕۆژ کە هۆر و خۆر و خورشیدی پێ ئەڵێن، هەر بەو بۆنەیەوە کە سەرچاوەی ڕۆشناییە، خۆشەویستە لایان و پەرستوویانە. هەر بەو بۆنەیەوە بە کوردەکانیان وتووە ڕۆژپەرست. مێژووی کڵێسای کۆن، لاپەڕە 301، وشەی مەزدا بە مانای زۆر بە هێز و توانا دێت. هەروەها هێرۆدۆت ئەڵێ. موغەکان کە یەکێکن لە شەش هۆزەکەی ماد، ئەمانیش هەروا ئاگرپەرست بوون. ئەتوانین بڵێین کە کوردەکان، بەڵکو فارسەکانیش، لە سەرەتای هاتنیاندا بۆ شوێنەکانی ئێستایان، پەیوەندی بەهێزیان لە گەڵ ڕۆژ و مانگ و ئەستێرە و ئاو و با و سەوزایی و یەزدان و ئەهریمەن بووە. ئەهریمەنیان بە نیشانەی شەڕ و تاریکی زانیوە. هەر کاتێ کەسێکیان بمردایە، لە سەرەتادا نەیانئەخستە چاڵ، بەڵکو لە شوێنێکی بەرزدا دایان ئەنا تاوەکو قەل و دەڵ گۆشتەکەی بخوات و تێکەڵ بە گۆشتی گیاندارانی تر بێت. لە پاشدا ئەم یاسا و نەریتە تەرک ئەکەن و مردووەکانیان ئەخەنە ناو کوپەیەک سرکەوە و لەسەر لووتکەی چیایەک ئەیانناشتن. عەقد و نیکاح و مارەکردن نەبووە، بەڵکو ڕازیبوونی باوک و سەرۆک خێڵ و کوڕ و کچ خۆیان بووە. چەند ژنێک بۆ یەک پیاو لەناو کوردا باو بووە. زینا و هەتیوبازی زۆر عەیب بووە. خوشک و کچ بە پیاو نەشیاوە. خەتەنەکردن باو نەبووە. کچ تا کاتێ گەورە نەبوایە و سەر و عوزر شۆر نەبوایە دەرپێی لە پێ نەئەکرا. سەرتاپا لەش بە کراسێکی ئاودامان داپۆشیوە. کوڕ تا کاتێ ژن هێنا ژنهێنان پشتێنی نەبەستووە، زۆربەی کورد لەو سەردەمەدا کۆچەر بوون. بە مەڕوماڵات بەخێوکردنەوە خەریک بوون. حەزیان بە نیشتەجێبوون نەکردووە. خواردن و کەرەسەی ژیانیان لە دارستان و داری بەردار و ئاژەڵ پەیدا کردووە. هەمیشە لە گەرمیان و کوێستان کردندا سامان و دەرامەتیان بریتی بووە لە مانگا و گا و بزن و مەڕ و ئەسپ و ئەو گیاندارانەی کە خۆیان بژێو پەیدا ئەکەن. لە پاشدا وردە وردە لێیان نیشتەجێ بووە و دێهاتی بچووک بچووکیان ئاوەدان کردووە، بە کشتوکاڵەوە خەریک بوون و داری بەرداریان ناشتووە. هەر ڕووداوێک ڕووی بدایە لە نێوان خێزانێک یا چەند خێزانێک یا تیرە و هۆزێک لەگەڵ ئەوی تردا هەوڵیان داوە لە ڕێگەی ڕاوێژ و پرس بە ڕیش سپیانەوە کێشەکانیان یەکلا بکەنەوە. پەیوەندیکردن بە فەرمانڕەوا و دەسەڵاتدارانەوە لە ڕێگەی سەرۆک هۆزەکانەوە بووە. هەر سەرۆک هۆزێک هۆیەک بووە بۆ پەیوەندیکردن لە نێوان دەوڵەت و هۆزەکەی خۆیدا، وەک کۆکردنەوەی سوپا و باج و چارەسەرکردنی کێشەی هۆزەکە و کاروباری ناوخۆیی. پارە لە نێوانیاندا بەکار نەهاتووە. هەموو کڕین و فرۆشتنێک لە ڕێگەی ئاژەڵ و بگۆڕەوە بووە، یانی کەلوپەل بە کەلوپەلی تر ئاژەڵیان داوە بە گەنموجۆ، گەنموجۆیان داوە بە هەندێک کاڵا و پێویستی ڕۆژانە و ساڵانەیان. بەهۆی میواندارییەوە لە خواردەمەنی یەکتریان خواردووە و میوانداری و ڕێزلێنانی میوان باو بووە و تا ئێستاش لە کوردەواریدا باوە. جلوبەرگ و پێڵاویان لە پەشم و خوری و چەرم و ئاژەڵی ماڵی و کێوی بووە، زۆر سادە دروستیان کردووە و ژن هاوبەشی پیاوەکەی کردووە لە کار و کاسپی کردندا. کەلوپەلی شەڕیان بریتی بووە لە قەممە و خەنجەر و تیر و کەوان و گورز و شمشێر و کەمەند و کوتەک و بەردەقانی. پەرستن و کاروباری ئایینی تەنها لە ئەستۆی گەورەی ماڵدا بووە کە پێیان ئەوت. ئەوت با کە پێیان ئەوت پیر. ئیتر ئەوانی تر لە پەرستن و کار و باری ئایینی خۆیان نەگەیاندووە. وردە وردە هورمزد پەرستیان پشتگوێ خستووە و دەستیان داوەتە سیحر و جادووگەری، کە هەمووی درۆ و دەلەسە و هەڵخەڵەتاندنی خەڵک بووە. لە سەدەی حەوتەمی پێش زایین، 660 ی پێش زایین، یەکێ لە هۆشمەندان و ڕۆشنبیرانی کورد بە ناوی زەردەشت دوایی لە ورمێ پەیدا بووە و ئەیویست ئەو بارە نالەبارەی بگۆڕێ و دووریان بخاتەوە لە جادووگەری و سیحر، بەڵام پیرەکانی کورد زۆر بەربەرەکانیان کرد و گوێیان پێ نەدا و دژی وەستانەوە تا ناچار لە ورمێوە بەرەو بەڵخ ڕۆیشتووە، دەستی کردووە بە بانگکردنی خەڵک بۆ سەر ڕێبازەکەی. تێبینی، تا ئەم سەردەمەش لە کوردستاندا ئاڵوگۆڕی کەلوپەل هەر باو بووە، بۆ وێنە لە دێهاتەکاندا کابرایەک تلێ یا شووتی ئەهێنێ لە دێیەک تر ئەیگۆڕێتەوە بە گەنم و جۆ، یاخود لە شارەوە کابرایەک وردەواڵەی ئەهێنا بۆ لادێ و ئەیدا بە خوری یا هێلکە. وەرگێڕ. لەوێ خەڵکێکی زۆر پەیڕەوی بوون، وردە وردە پەلی بۆ ناوچەی سیستان هاویشت و لەوێدا بە تەواوی ئایینی زەردەشت بڵاو بۆوە. دیسانەوە گەڕایەوە ناوچەی ورمێ و دەستی کردە بانگەوازی خەڵک و ئاڵای ئاهۆرا مەزدا پەرستی هەڵکرد. زۆربەی ئەو مێژوونووسانەی کە لەبارەی مادەوە نووسیویانە، دان بەوەدا ئەنێن کە زەردەشت لە مادە لە مادە یانی کوردەکانی میدیا یانی وڵاتی ماد و کتێبی ئاوێستا بە زمانی نیشتمانی خۆی کە زمانی مادییە نووسیوە. گەلێ لە مێژوونووسەکان بیروڕایان جیاوازە دەربارەی پەیدابوونی زەردەشت. ڕای دروست ئەوەیە کە یەکەم زەردەشت لە بەڵخ پەیدا بووە و کوڕی پورشسبە کە هۆشەنگ پەیڕەوی ئایینی زەردەشتی کردووە، بڕێکی تر لە مێژوونووسەکان ئەڵێن ئەو خۆی هۆشەنگە کە ئازەر هۆشەنگیان پێ وتووە، قسەیەکی خەسرەو پەروێز لە شانامەدا ئەم ڕایە ئەسەلمێنێ. کە مارا زدێن کهن ننگ نیست، بگیستی بئس دین هۆشەنگ نیست. همە رادە داداست و ئایین مهر نظر کردن اندر شمار سپهر. یەکێ لە پاشماوەکانی زەردەشتی یەکەم کتێبی زەندە کە تەنها بەشێکی ماوەتەوە. سەرەتای پەیدابوونی ئەم زەردەشتە ئەگەڕێتەوە بۆ 3000 ساڵ پێش زایین کە بە نوح پێغەمبەر لە سەردەمی ئەمعا لە دنیا دەرچووە. زەردەشتی دووەم بە فەرەیدوونی ئەوترێ کە ڕاپەڕینی دژی ئازی دەهاک بەرپا کرد لە ساڵی 2200 پێش زایین، هەندێکی تر ئەڵێن ساڵی 1378 ی پێش زایین. زۆربەی مێژوونووسەکان بوونی کاوە و فەرەیدوون و ئەژدەهاک تەنها بە ئەفسانە ئەزانن. دوا زەردەشت هەر ئەو زەردەشتە کوردەیە کە لە ورمێ سەری هەڵدا و لە سەردەمی کشتاسبدا بەرگۆژەکەی چەرسەکەی کاوە کە کردوویە ئاڵا و تا سەردەمی هاتنی ئایینی ئیسلام مایەوە، کاتێ سوپای ئیسلام ئێرانی داگیر کرد ئەو ئاڵایە کەوتە دەستیان، فیردەوسی ئەڵێ، فەهم پشت زەردەشت بیشیسین بدا و مە ئاباد پێغەمبەر ڕاستگۆ. لە کاتێکدا کوردی مادی هیچ پەیوەندیەکی لەگەڵ مەئاباددا نییە و لە سەردەمی مەئاباد تاوەکو سەردەمی کشتاسب چەند هەزار ساڵ ئەبێت. کەوابوو هەزاران پشت پێویستە تاوەکو زەردەشت ئەگاتەوە سەر مەئاباد. تا ئێستا ڕا دەربارەی پەیدابوون سەردەمی زەردەشت و زۆرە و بە تەواوی ساغ نەبۆتەوە. ئۆرزۆکسۆس و ئەرستۆ سەردەمی پەیدابوونی زەردەشت بە 6000 ساڵ پێش سەردەمی ئیفلاتون دائەنێن، یانی 8365 ساڵ پێش ئەم. مێژوونووسی یۆنانی گزانتۆس ئەڵێت، 1080 ی پێش زایین زەردەشت پەیدا بووە. زەردەشتیەکان خۆیان ساڵی 660 ی پێش زایین باس ئەکەن، میستەر جاکسنی شارەزا شارەزای ئایینی زەردەشت ئەڵێت، زەردەشت لە نیوەی دووەمی سەدەی حەوتەمی پێش زایین هاتۆتە دنیاوە و لە نیوەی یەکەمی سەدەی شەشەمی پێش زایین لە دنیا دەرچووە کە ئەم ڕایە زۆر نزیکە لە ڕای زەردەشتیەکان خۆیان. زەردەشتەکان خۆیان. دیسانەوە لە کتێبی زبدە الصحائف پەیدابوونی زەردەشت بە ساڵی 478 ی پێش زایین نووسراوە، بەپێی ئەو سەرچاوانەی لە پەراوێزی پێشوودا باس کراوە، زەردەشتی دووەم یا زەردەشتی کورد لە ناوچەی ورمێ ڕەزائیەی ئێستا لەدایک بووە. ناوی زەردەشت کوڕی پورشسب کوڕی پێرسب کوڕی کیدا کوڕی ئاریا کوڕی ئاگەند کوڕی ئاگیر کوڕی مامیر کوڕی هەرزیان کوڕی ئەپستمان و لە سەردەمی کشتاسب لە ساڵی 660 ی پێش زایین سەری هەڵداوە. کەشتاسب بڕوای بە زەردەشت هێناوە و برەوێکی زۆری بە ئاینەکەی داوە. هەر ئەو یارمەتییە بووە هۆی پەیدابوونی ناوی کشتاسب، چونکە کشتاسب تەنها فەرمانڕەوای بەڵخ بووە. فیردەوس ئەڵێ، کشتاسب 38 کوڕی بووە، کە لە ناوەڕاستی سەدەی حەوتەمی پێش زایین ساڵی 668 ی پێش زایین فەرمانداری بەڵخ بووە. کشتاسب لە نەژادی کیانییە و کوڕی لوهراسپی کوڕی ئەرجان ئەروەندشاه کوڕی ئاپۆ کوڕی کەیقوبادی کوردە، کە یەکەم فەرمانڕەوای زنجیرەی کیانییەکانە. هەندێک لە مێژووناسەکان بە هەڵە ناوی کشتاسب دێنن کە دوا فەرمانڕەوا کە دوا فەرمانڕەوای پێشدادەکان بووە. لە کۆتایی سەدەی دەی پێش زایین لە دنیا دەرچووە. بڕێکی تر بە هەڵە بە وێشتاسپی ناو ئەبەن. یەکێ لە ڕاوێژکاران یا وەزیری کشتاسب بە ناوی جاماسب برازایەکی خۆی بە ناوی ئاهۆ ئەدا بە زەردەشت و کچەکەی زەردەشت پورجیست یا بەرجیس مارە ئەکات. ئەم خزمایەتیە بووە هۆی ئەوەی جاماسب یارمەتی زەردەشت بدات. لەم دواییەدا پارچە هۆنراوەیەک دۆزراوەتەوە وا دەرئەکەوێ کە کورد کاتی پەلاماردانی سوپای ئیسلام بۆ سەر کوردستان ئایینی زەردەشتیان پەیڕەو کردووە و بڕوایان بە ئاهۆرامەزدا بووە. هۆنراوەکە باسی هێرش و پەلاماری سوپای ئیسلام ئەکات بۆ سەر خاکی کوردستان کە لە ناوچەی شارەزوور چەند کوشت و کوشتاریان کردووە و چەندین دێهاتیان کاول کردووە. کاسێتی سێیەم دیوی یەکەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 93. پارچەیەک لە هۆنراوەکە. هۆرمزگان ڕەمان ئاتێران کوژان وێشان شاردەوە گۆڕە گۆرەکان. زۆر کار ئارەب کردتە خاپوور. گەناو پاڵە هەتا شارەزوور. شنۆ کینگان وە دیل بشینیا. مرد ئازاتەی ژڕەوی هۆینیا. ڕەوشت زەردەشت مانەوە بێ کەس. بەرز بیکانیکە بەس بیکانیکە هورمز و هویچ کەس. ماناکەی. مزگەوتەکان هورمزگان یا هورمزدگان وێران بوون و ئاگرەکانیان کوژاونەتەوە. گەورەکان هەموو خۆیان شاردۆتەوە. دوژمنەکان زۆر ستەمکارانە شار و دێهاتەکانیان لەناو برد. کچ و ژنیان بە دیل گرت، ئازا و دلێرەکان لە خوێنی خۆیاندا گەوزان. پەیڕەوانی زەردەشت بێکەس مانەوە، هورمز بەزەیی بە کەسدا نەهاتەوە. پاشماوەی کوورە ئاگرەکان و ئاگردانەکان لە کوردستاندا بەڵگەیەکی ئاشکرایە کە کورد ئاگرپەرست بوون، بە شێوەیەکی گشتی بە پێی ئەو پاشماوە و چیرۆکە ئەفسانە کوردییانە ئەتوانین بڵێین کە کورد لە سەرەتاوە ڕۆژ بەربەست بوون، لە دواییدا ئاگریان پەرستووە و هەندێک بوونە جوولەکە. لە ئەنجامدا کورد و پارس بە ڕەزامەندی هەردووکیان ئایینی ئیسلامیان پەسەند کردووە و موسڵمان بوون. ئایینی ڕەسمی کورد ئیسلامە و پەیڕەوی مەزهەبی ئیمامی حەنەفین و زۆربەیان شافعین. کە لە ساڵی 1150 ی کۆچیدا لە دایک بووە و لە 204 دا لە دنیا دەرچووە، لە گۆڕستانی قەرافە لە میسر نێژراوە. هەروەها کورد زۆربەیان دوو ڕێگەی سەرەکییان هەڵبژاردووە کە بە قادری و نەقشبەندی ناو ئەبرێت یانی دەروێش و سۆفی. تێبینی، یەکەم، یەکێ لە کوڕەکانی کشتاسب ناوی ئەسفەندیارە و باوکی بەهمەنە کە بە بابەگەورەی لوڕ و بەختیاری و هەورامی دائەنرێ. تێبینی دووەم، وشەی مزگەوت لە هورمزدگەوە هاتووە، لێرەدا بە مانای گەدا دێت، یانی گەدا، گا یا هورمزدگ، کە بە مانای شوێنی پەرستنی هورمزە. ناوچەی سنە بە گشتی بە مزگەوت ئەڵێن مزدگ یا مزگەت. وەرگێڕ. بەندی چوارەم دەربارەی کوردستان. ژمارەی دانیشتووانی هۆزەکانی کورد. کوردستان بریتییە لە وڵاتێک کە کورد لە سەدەکانی پێش زایینەوە کۆچیان بۆ کردووە و پەلیان بە هەموو لایەکیدا هاویشتووە و تێدا جێگیر بوون. بە ناوی خۆیانەوە ناونراوە کورد ستان کە هەردوو بەشەکەی یانی ڕۆژهەڵات و ڕۆژئاوا ئەگرێتەوە. سنووری کوردستان لای سەرەوە ئەرمەنستان، لای ڕۆژهەڵات ئازەربایجان و زنجیرە شاخی زاگرۆس تێبینی، ئەمە ڕاست نییە، چونکە هەرگیز ئازەربایجان لای خۆرهەڵات نییە، جگە لەوەش ئەو وا دیارە کرماشان و لوڕستانی بە بەرچاو نەگرتووە. لای خوارەوە عێراقی عەرەب، بابلستان، لای ڕۆژئاوا ڕووباری فورات و وڵاتی ئاسیای بچووک، هەندێکی تر لە مێژووناسەکان سنووری کوردستانیان بەم شێوەیە دیاری کردووە. لای سەرەوە چیاکانی ئاگری داغ، ئارارات، لای ڕۆژئاوا ڕووباری فورات تا سنووری شاری بەغداد، لای خوارەوە سنووری سەرەوەی بەغداد، عێراقی عەرەبی، لای ڕۆژهەڵات سنووری خوزستان و پارس و زنجان و ورمێ و خۆی و ماکۆ. بەپێی ئەم دیاریکردنە بەشێک لە ئەرزڕۆم و ویلایەتی ڕۆژهەڵاتی ئاسیای بچووک و بەشی خوارووی ئازەربایجان ئەکەوێتە کوردستانەوە کە کورد ئێستاش لەم شوێنەدا ئەژی. حەمدەلیلا المستوفا لە کتێبی نزهە القلوب دا ئەڵێت، لە کۆندا شاری بەهار کە ئەکەوێتە ژووری هەمەدانەوە مەڵبەندی کوردستان بووە، لە پاشدا ئەو مەڵبەندە گوێزراوەتەوە شاری سوڵتان ئاباد، چەمچەماڵ، چەمچەماڵی نزیک کێوی بێستوون ئێستا فەوتاوە لە نزیک کێوی بێستوون، هەروەها. ویلایەتی ئەرمەن و جزیرە لە بەشی کوردستاندا بووە. ئەربیل و ئامەد سەر بە ویلایەتی جزیرە بوون. بە پێی ئەم نووسراوە لە سەدەی هەشتەمی کۆچیدا کوردستان بریتی بووە لە شانزە ویلایەت بەم شێوەیە، یەکەم ئالات، دووەم ئالشتر، سێیەم بەهار، چوارەم خەفتیان، پێنجەم دەربەندی تاج خاتوون، شەشەم دەربەندی زەنگی، حەوتەم داربێڵ و نیرنێڵ، هەشتەم دینەوەر، نۆیەم سوڵتان ئاباد چەمچەماڵ، دەیەم شارەزوور، یانزەیەم کرماشان، دوانزە کەرەند و خۆشاب، سیانزە کەنگاوەر، 14 ماهی دەشت، پانزە تاقەوستام، شانزە بێستوون. ئەنسکلۆپیدیای ئیسلام نووسیویەتی کوردستان بریتیە لەو شوێنانەی کوردی نیشتەجێیە، بەڵام زۆر بە تەسکی سنووری بۆ دیاری کردووە، ئەڵێ. کوردستان بریتیە لە زەوییەکی لاکێشی کە لە خوارووی ڕۆژهەڵاتی لوڕستان درێژ بۆتەوە تا سووری ڕۆژئاوای مەلاتییە و بریتیە لە 600 میل درێژی و 120 تا 150 میل پانی و زۆربەی پانتایی ئەکەوێتە نێوان موسڵ و ئارارات کە 250 میل ئەبێت. ئەولیا چەلەبی ساڵی 1065 ی کۆچی گەشتێکی بە کوردستاندا کردووە و سنووری بەم شێوەیە دیاری کردووە، لای سەرەوە ئەرزڕۆم، لەوێوە بەرەو وان، هەکاری و جزیرە و عەمادیە و موسڵ و شارەزوور و ئەردەڵان و دەماوەند و دەرەنە و دەرەتەنگ و تا بەسرە ئەڕوات کە نزیکەی 700 فرسەخ ڕێگا ئەبێت، فەرسەنگ سێ میلە. بە درێژایی پانتاییەکەی لەوە کەمترە. هەر بەم شێوەیە لە نێوان ڕۆژهەڵاتناسەکاندا جیاوازییەکی زۆر هەیە دەربارەی سنووری کوردستان کە هیچیان بە تەواوی شارەزا نەبوون. سێر مارک سایکس سنووری کوردستانی لە نێوان سەرچاوەی زێی گەورە و دیجلە و خوارووی گۆمی وان داناوە. تۆرۆدانژینی ڕۆژهەڵاتناس لە کتێبی ئاسۆریۆلۆجی لە دوو تابلۆ کە ئەگەڕێتەوە بۆ 2000 ساڵ پێش زایین ناوی ویلایەتی کارداکا هاتووە کە دراوسێی سۆی بووە و کە ئەکەوێتە خوارووی گۆمی وانەوە. شەرەفنامە ئەڵێ، لە ناوچەی بەدلیس قەڵایەکی زۆر کۆنی تیایە بە ناوی سۆی و بە زمانی ئارامی بەم ناوچەیان وتووە حەوزی کاردۆ. جگە لە نووسینی مێژوو نووسەکانیش ئەم ناوچەیە بە کوردوان ناودارە. جزیرەی ئیبن عومەری ئێستاش کازارتای کازارتای کاردۆیان پێ وتووە و ئەرمەنیەکان بە کوردۆخ ناویان بردووە. بلاذری و تەبەری ئەڵێن لە ناو عەرەبەکاندا بە کاردا یان کاردای بەناوبانگە. یاقوت حەمەوی لە ئیبن ئەثیرەوە ئەگێڕێتەوە کە کاردا بەشێک بووە لە جزیرەی ئیبن عومەر و نزیکەی 200 دێی بووە و شارەکانی بریتی بوون لە الثمانین، جودی، فەیروز، شاپور کە کەوتوونەتە کەناری چەپی دیجلە و بەرامبەر بازبدا. لە پاشدا ناوی کاردا لە کتێبە ئیسلامیەکاندا ون کراوە و لە بریتی جزیرەی ئیبن عومەر بوهتان لە شوێنی نووسراوە. وا دەرئەکەوێ بوهتان لە بوختانەوە هاتبێ، وەک ڕۆژهەڵاتناسەکان نۆلدکە و کیپارت و هارتمان ئەڵێن هەر ئەو بوختەویچە کە هێرۆدۆت لە سەدەی پێنجەمی پێش زایین ناوی بردووە کە سیانزەهەمین ویلایەتی ئاخامن بووە لە پاشدا بووە بە بەشێک لە ئەرمەنستان. تێبینی، ئەولیا چەلەبی بەرگی چوارەمی مێژووەکەی لاپەڕە 57. فرسەخێک بە مانای سەعاتە ڕێگایەک بە پێ. تێبینی، بازبدا کەوتۆتە لای ڕاستی کەناری دیجلەوە، مەبەست لەو کاردایە قردا کە بەشێ بووە لە جەزیرەی ئیبن عومەر و ئەو بەشەکەی بازبدا بووە. گەزنەفون لە کتێبی گەڕانەوەی 10,000 یۆنانیدا ئەڵێت ویلایەتی کاردۆک تا بوهتان درێژ بۆتەوە، دیسانەوە ئەسترابۆی ڕۆژهەڵاتناس ئەڵێت کوردا کوردا ماوەیەک بە شاخەکانی دیاربەکر و مووشی ئێستا وتراوە، لێرەدا جێی گومان نییە کە ویلایەتی کاردۆک، کارداخ، کاردشۆی، کاردا، کا، کاردای، کوردۆ، کوردوان بە مەڵبەندی بنەڕەتی کوردیان وتووە. ئەم ڕایەش لە سەرەتای سەدەی بیستەمدا چەسپاوە. ڕیسکی ڕۆژهەڵاتناس ئەڵێت، کورد. کوردی، کوردیا هەمووی یەکێکە و جیاوازی نییە. بە پێی ئەو تابلۆ گرنگەی کە باسی جوگرافیای سەدەی حەوتەمی ئەرمەنستان ئەکات، ئەدوەنس ئەڵێت، لەو تابلۆیەدا وشەی کورچیغ نووسراوە. ڕۆژهەڵاتناسی ناوبراو ئەڵێت، وشەی کورچیغ لە کورتیغ، کورتیچ ی ئاخەوە هاتووە کە بە مانای کورد دێت. سەردەمی فۆستیوس بیزاسیوس، سەدەی چوارەم، کورچخ ناوچەیەک بووە لە نزیک سەڵماس. لە پاشدا بووە بە ویلایەتێک لە چۆڵەمێرگ تا جزیرەی ئیبن عومەر پانتایی بووە. مێژوونووسان سن مارتن نۆرمان لە کتێبی ڕۆژهەڵاتی کۆندا سەر مالکوم لۆر سەهاسل براون، دکتۆر ڕۆسۆ هەتا دوایی هەر یەکە لەمانە دەربارەی نیشتمانی کورد جۆرە ڕایەکی تایبەتیان هەیە کە لە یەکەوە دوورن. جگە لەوەی هیچیان بە ڕاستی و ڕەوانی چۆنێتی باسەکانیان دەربارەی کوردستان نەنووسیوە، بەڵکو کوردستانیان زۆر بە بچووکتر لە سنووری خۆی دیاری کردووە. لەوە ئەچێ مەبەستی ئەمانە تەنها مەڵبەندی بنەڕەتی کورد بێت کە زۆر لە کوردستانی ئەمڕۆ بچووکترە. بە پێی لێکۆڵینەوەی ڕاست و دروست ناوچەی لوڕستان و کرماشان و سنە، ئەردەڵان و بەشی خوارووی ئازەربایجان و خۆی و سەلماس و ورمێ و باکۆ و موکری هەمووی بەشی کوردستانن. مەبەستمان لە کوردستان غەیری وڵاتی مادە کە لە پاشدا باسی ئەکەین. هۆزە کوردەکان لە زۆر شوێن و جێگادا بڵاو بوونەتەوە، بۆ وێنە، هۆزی بازۆکی لە دەوروبەری تاران و هۆزی بەچناوەند و باوەنوور و زەفرانلی لە خۆراسان. لە هەمەداندا هۆزی ژۆزەکان و لە ناوچەی مازەندەران عەشایری مۆداکۆ و لە ناوچەی فارسدا عەشیرەتی شوانکارە و لە عێراقی عەجەم هۆزی ئەسبارلو و چەند بەشێک لە تیرەی لەک لە قەزوین و سەرووی ڕۆژئاوای ناوچەی گێلان هۆزی عومەرلو هەیە کە بریتین لە چەند بەشێک قەبەقرانلۆ و شەمگاملۆ و بەهادرلۆ و شاکلانلۆ و پیشانلۆ کە هەموویان کوردن، لە خوزستان و قەهستان کورد هەیە. هۆزی براخۆی زەنگەنە لە بلوجستان و هندوستان و ئەفغانستان و ئەنقەرە بڵاو بوونەتەوە. کوردستان ئەکەوێتە دامێنی بانی ئەرمینیاوە، وردە وردە بەرەو بەینەلنەهرین بەرزایی کەم ئەبێتەوە. هەر بەپێی ئەم بەرزاییە شاخەکانی ئەرمینیا زۆر لە شاخەکانی کوردستان بەرزترن. بەرزایی چیای چلچەشمە لە سنە 4000 مەتر و بەرزایی لوتکەی کەلیخان لە نێوان سەقز و بانە 2255 مەترە و بەرزایی چیای ماردین لە نێوان دیجلە و فورات لە کوردستانی ڕۆژئاوا 1100 مەتر لە کاتێکدا کە بەرزایی شاخەکانی ئارارات زیاتر لە 5000 مەترە. شاخی عەبدولعەزیز و سنجار بەشێکن لە ڕیزە شاخەکانی کوردستان کە لە دامێنیا بیابانێک درێژبۆتەوە تا دەوروبەری جزیرە کۆتایی دێت. تێبینی، سەلماس لە زەمانی ڕەزا شادا ناویان گۆڕی بە شاپوور. ڕووبەری کوردستان لە ڕۆژهەڵاتی لوڕستانەوە تا ڕۆژئاوای دیاربەکر هێڵی پانتایی 32 بۆ 39 پلەی ژووروو هێڵی درێژی 39 بۆ 50 پلەی ڕۆژهەڵاتی کە ماوەی حەوت پلە پانی و یانزە پلە درێژی هەر پلەیەک بریتییە لە پانزە میل. ئەنجامی کۆی درێژی کەڕەتی پانی کەڕەتی پانزە یەکسانە بە 17325 میل چوارگۆشە کە بریتییە لە ڕووبەری خاکی کوردستان. ئەگەر ئەم ژمارەیە کەڕەتی دە بکەین ئەکاتە 173250 کیلۆمەتر چوارگۆشە. بەڵام لەبەر ئەوەی ڕووبەری کوردستان لاکێشە و چوارگۆشە نییە وەک شێوەی دوو سێ گۆشە لەم سەر و ئەوسەرەوە هەیە سێ بەشی ڕووبەرەکەی داگیر کردووە. ئەگەر ئەم سێ بەشەی لێ دەربکەین 130,000 کیلۆمەتر چوارگۆشە ئەمێنێتەوە کە بریتییە لە پانتایی ڕووبەری خاکی کوردستان. ویلایەت و شارەکانی کوردستان. کوردستان پێکهاتووە لە شەش ویلایەت، والی نشین، ئەمیر نشین. بەم شێوەیە، ئەلف، دیاربەکر، شارە گرنگەکانی ئەم ویلایەتە بریتین لە یەکەم، دیاربەکر. مەڵبەندی ناوچەکەیە و ئەکەوێتە نزیک ڕووباری دیجلەوە، دانیشتووانی شارەکە نزیکەی 35,000 کەس ئەبن. دووەم، میافارقین. شارێکی خۆشە و بە ئاو و باخی زۆر بەناوبانگە. سێیەم، ماردین. ئەکەوێتە دامێنی چیای ماردینەوە، شارێکی گەورەیە و بە ماری گەزندە ناودارە. چوارەم، نەسیبین. هاوینەهەوارێکی خۆشە، خاوەنی باخ و ئاوی زۆرە. پێنجەم، ئارغەنی. شارێکی پیشەسازییە و کانی مس و فافۆن و ئاسنی تیایە. شەشەم، سورەک. حەوتەم، ئامەد، بریتین لە حەو شار لە ڕۆژئاوای دیجلە. هەشتەم، جزیرەی ئیبن عومەر، بە جزیرە ناودارە، ڕووباری دیجلەی پێدا تێپەڕ ئەکات. نۆیەم، نەیشاپوور. دەیەم، سەعرەت. یانزە، نەرجەکی. دوانزە، بۆتان. دووەم، موسڵ. مەڵبەندی ویلایەتەکەی ئەکەوێتە لای ڕاستی دیجلەوە، کەلاوەکانی نەینەوا کە پایتەختی ئاشوورییەکان بووە، نزیکەی 20 کیلۆمەتر لەم شارەوە دوورە. لە کۆتایی سەدەی حەوتەمی پێش زایین یانی 606 ی پێش زایین، کوردەکانی ورمێ لەگەڵ کوردە مادەکانە عێراقی عەجەم بە سەرکردایەتی کواکسار و هاوپەیمانێتی بابلییەکان نەینەوایان داگیر کرد و بۆ هەمیشەیی کردوویانە بە کەلاوە و فەرمانڕەوایەتی ئاشووریان لەناو بردووە. دووەم ئەربیل. هەولێر بەهۆی شکاندنی سوپای دارا لەم شوێنەدا بە دەستی ئەسکەندەری مەقدۆنی بە شارێکی مێژوویی ئەژمێررێ. سێیەم سولەیمانی. لە کۆندا کورد پێی پێی وتووە شارباژێڕ. لەم دواییەدا ئیبراهیم پاشای بابان بە ناوی باپیریەوە ساڵی 1787 ی زایینی ئاوەدانی کردەوە. هەشت چوارەم بستان. پێنجەم کەرکووک لە کۆندا ئارباخای پێ وتراوە، شارێکی نەوتی گرنگە. شەشەم سنجار، شەنگار. حەوتەم عەقرە، ئاکرێ. هەشتەم نۆیە هەشتەم عەمادیە. نۆیەم ڕەواندوز لە دوو بەش پێکهاتووە، ڕەواندز دژ واتە قەڵای ڕەوەند، کۆچەرەکان لە ڕەوەندەکانی هەرێمی دوین کە ئێستە کەوتۆتە هەرێمی گەنجە، دەیەم کفری، یانزە سەلاحییە، تێبینی، کفری و سەلاحییە یەک جێگەیە، دوانزەیەم گوڵ عەنبەر یا خلمار کە ئێستا بۆتە خورماڵ، ئەکەوێتە دامێنی شاخەکانی سورێن یانی ڕۆژهەڵاتی دەشتی شارەزوور. جیم، سنە یا ئەردەڵان. بۆیە ئەردەڵانی پێ وتراوە چونکە مەڵبەندی فەرمانڕەوای ئەردەڵانیەکان بووە. ئەردەڵ باباگەورەی بنەماڵەی ئەردەڵانیەکانە و ناوی ڕاستەقینەی فەیروزی کوڕی خەسرەوە. ئەردەڵ ساڵی 137 ی کۆچی لە سەردەمی فەرمانڕەوای ئەبولعەباس عەبدوڵڵا عەباس بە یارمەتی ئەبوسەلمەی خۆراسانی ناوچەی موسڵ و دیاربەکری داگیر کردووە، لە پاشدا لەگەڵ لەشکرەکەیدا ڕووەو شارەزوور هاتووە تا ساڵی 564 ئەردەڵانەکان لە شارەزووردا فەرمانڕەوا بوون، لە پاشدا دەستیان بەسەر ناوچەی سنەدا گرتووە، شارە گرنگەکانی ئەو ویلایەتە بریتییە لە، یەکەم، سنە، سەنەندەج یا سەنادژ، یا کوردستان، مەڵبەندی فەرمانڕەوایی ئەردەڵانەکانە، ئەکەوێتە سەرووی دامێنی کێوی ئایدەرەوە، ئاو و هەوایەکی سازگاری هەیە، عەرەبەکان سنادژیان کردووە بە سەنەندەج، هەندێک بە هۆی ئەو دوو نوونەوە کە لە عەرەبیەکەیدا هاتووە ئەڵێن بنەڕەتی وشەکە لە سەناندژەوە هاتووە یانی قەڵای فەرمانڕەواکان، چونکە لە زمانی کوردیدا بە سوڵتان ئەڵێن سان، ئەم ڕایە هەڵەیە، لەبەر ئەوەی لە کوردەواریدا تەنها بە دەسەڵاتدارەکانی هەورامانیان وتووە سان. لە سەردەمی فەرمانڕەوای شا ئیسماعیلی سەفەویدا دەوڵەتی عوسمانەکان هاتن لەقەبی پاشایان دا بە سەرکردە کوردەکانی سەر سنووری ئێران، بۆیە شا ئیسماعیل لەقەبی سانی دا بە دەسەڵاتدار و سەردارانی هەورامان و لەقەبی خانیشی دا بە دەسەڵاتدارانی ناوچەی سنە. هەردوو نازناوەکە بەرامبەر نازناوی پاشای عوسمانیەکان بووە. لەو کاتەوە بە دەسەڵاتدارانی هەورامانیان وتووە سان و بە دەسەڵاتدارانی ناوچەی سنەیشیان وتووە خان. هیچ کاتێک سانەکانی هەورامان لە سنە دا فەرماندارێتیان نەکردووە. ماددە تاریخی شاری سنە غەمهایە. لە ساڵی 1046 ی کۆچی لە لایەن سلێمان خانی کوڕی میر عیلمەدینی ئەردەڵانییەوە ئاوەدان کراوەتەوە و فەرمانڕەواییان کردووە تا کاتی لەناوچوونی ئەم بنەماڵەیە. دووەم، بیجار، مەڵبەندی گەڕووسەکانە و شارێکی ناودارە. سێیەم، سەقز، شارێکی بازرگانییە و گرنگیەتی لە شاری سنە زیاترە. چوارەم، بانە، شارێکی ئاووهەوا خۆشە و دانیشتووانی بە ئازایی بەناوبانگن. پێنجەم، هەورامانی تەخت، شاری هەورامان ئێستا بە تەواوی وێران بووە، تەنها دێیەک لە شوێنی ماوەتەوە هەر بە شاری هەورامان ناودارە. دال، ویلایەتی ساوجبڵاخ، مەهاباتی ئێستا کە تەنها سەردەشت لە ژێر فەرمانڕەواییدا بووە، کە تەنها سەردەشت لە ژێر فەرمانڕەواییدا بووە. ها، کرماشان، شارە بەناوبانگەکانی بریتییە لە، یەکەم، کرماشان، مەڵبەندی ویلایەتەکە ئەکەوێتە خوارووی ڕووباری قەرەسوو، پاشماوە دێرینەکانی تاقەوسان و بێستوون لەم ناوچەیەدا کانی نەوتی زۆری تیایە. دوو، سونقور، مەڵبەندی هۆزی کولیاییەکانە. سێ، کەنگاوەر، شارێکی مێژوویی کۆنە. چوار، کەرەند، شارێکی خنجیلانەیە و ئەکەوێتە سەر ڕووباری ئەڵوەند. پێنجەم، هاروون ئاباد، گوایە هاروونە ڕەشید ئاوەدانی کردۆتەوە. شەشەم، زەهاو، قەسری شیرین، کە ئەکەوێتە ئەڵوەند، لێرە تێ ئەپەڕێ و دەچێتە ناو شاری خانەقینەوە. حەوتەم، هەرسین. واو، لوڕستان. شارە بەناوبانگەکانی بریتین لە، یەکەم، بروجەرد، کە بنەڕەتی وشەکە وەریگرت، وەروگردە، و مەڵبەندی ویلایەتەکە بە شارێکی ئاووهەوا خۆشە. دووەم، خوڕەم ئاباد، شارێکی خنجیلانەی سازگارە. سێم، سیمرە، کە سەهیمرە شی پێ کە سەهیمرەیشی پێ ئەڵێن. چوارەم، مەلایەر، ئێستا پێی ئەڵێن دەوڵەت ئاباد. پێنجەم، نەهاوەند، لە کۆندا پایتەختی دەوڵەتی کورد بووە و شەڕی کورد و ئیسلام لەم ناوچەیەدا ڕوویداوە. شەشەم، تووسرکان، وڵاتی کوردستان دەرەوەی بە چیای بەرز و لوتکەی گەردەن کەش دراوە. بەشی ڕۆژهەڵات و خوارووی ڕۆژئاوای بریتییە لە دیجلە و فورات و ڕووبار و جۆگە و کانیاو و کارێزی زۆری تیایە. زەوی زۆر بە پیت و بەرەکەتە بۆ کشتوکاڵ. شاخەکانی بەشی سەرەوەی پێی ئەوترێ زنجیرەی زاگرۆس. شاخەکانی کوردستان بە دارستانی چڕ و گژ و گیا و گوڵی جوان ڕازاوەتەوە، بە هاوین و زستان قەرەباڵغن و شار و دێهاتی زۆری تیایە. بەڵام چیاکان نێوان بەڵام چیاکانی نێوان ئێران و تورکیا بە پێچەوانەی ئەمانەوە زۆر سەخت و بەرداوی و ڕووتە نییە، بە شێوەیەک زۆر بە گران ئازادترین سوپای پیا تێپەڕ بووە. سەرچاوەی ئاوەکانی کوردستان هەر لەم چیا سەرکەشانەوەیە وەک دیجلە و فورا وەک دیجلە و فورات و چەند بەشێکی تری وەک زێی گەورە و زێی بچووک و خاپوور و هەتا دوایی. هەموویان لە سەرەوە بەرەو خوار دێن، جگە لە ڕووباری قزل ئازن یانی ڕووباری سپی کە بەرەو ژوور ئەڕوا و ئەڕژێتە دەریای خەزەرەوە. پەروەردگاری مەزن درێغی نەکردووە لە بەخشینی جوانی و سامانی زۆر بە کوردستان، وەک چیا و دەشت و دۆڵ و ئاو و هەوای سازگار و دار و دارستانی زەبەند، کە بۆتە هۆی خۆشگوزەرانی خەڵکەکەی. کوردستان پڕە لە کانی ئاسن و مس و نەوت و گۆگرد و ئاڵتون و یۆرانیۆم و هەتا دوایی. ئەم وڵاتە وڵات وڵاتی و شوێنی کوشتوکاڵ و ئاژەڵدارییە. ئەم وڵاتە وڵاتی قارەمانی و پیاوەتییە. ژمارەی دانیشتوانی کوردستان. تا ئێستا لە کوردستاندا بە شێوەیەکی ڕاست و دروست و زانستی سەرژماردن نەکراوە، بەڵکو چەندەها جاریش سەرژمێر کراوە کە هیچی ڕاست و ڕێک و پێک نەبووە و دوور بووە لە واقیعەوە. ساڵی 1892 فرانسوای لە کتێبی زەردا ئەڵێت دانیشتوانی کوردستانی تورکیا بریتین لە 312879 کەس. ئەگەر کوردەکانی ئێرانیشی بخەینە سەر ئەوا 5 ملیۆن و شتێک ئەبن. لە شانزەی ئابی 1925 دا لەسەر داخوازی کورد خۆی، بڵاوکراوەیەک دەربارەی ژمارەی دانیشتووانی کوردستان بڵاوکرایەوە کە کەنتەلگی سەرەک وەزیرانی هەنگاری لە لایەن عوسبەت الامەمەوە نێررابووە ئەڵێ کوردەکانی تورکیا 1,500,000، کوردەکانی ئێران 700,000، کوردەکانی عێراق 500,000، کوردەکانی سوریا و وڵاتەکانی تر 300,000. هەمووی ئەکاتە 3 ملیۆن کورد. ئەلکسەندەر ژابا لە کتێبی سەرگوزشتەی کورددا ئەڵێت، ساڵی 1860 لە شاری بەتڕسبۆرغدا بڵاوکراوەتەوە ئەڵێ، ئەگەر بمانەوێ کوردە ڕەشماڵنشینەکان و کۆچەریەکان بنووسین ئەبینین ژمارەی خێزانیان لە پێنج کەس تا 20 کەس ئەبێت. ئەگەر بمانەوێ ژمارەیەکی ڕاست و دروستی کوردمان بۆ دەرکەوێ ئەوا ژمارەی ناوەڕاستی یانی دە وەرئەگرین و لێکی ئەدەین کە بەم شێوەی لێ دێت، تورکیا 3,987,960 کەس، عێراق 749,380 کەس، سێیەم ئێران 3,300,000 کەس، چوارەم سوریا 289,940 کەس، پێنجەم ئەرمینیای سۆڤێت 60,000 کە هەمووی ئەکاتە 8,387,280 کەس. تێبینی، ئەم سەرژمێرانە هی 70 ساڵ لەمەوبەرە. ئەو حاڵە تورکیا 17 ملیۆن بوو، ئێران سیانزە ملیۆن بوو، عێراق سێ ملیۆن بوو، سوریا دوو ملیۆن بوو. کوردەکانی بلوجستان و ئەفغانستان و هندوستان لەسەر ئەم ژمارەیە نین، بەڵام بە شێوەیەکی گشتی ئەم ژمارەیە بەلای ڕاستدا ناچێت و هەرگیز ژمارەی کورد لەو کاتەدا لە دە ملیۆن کەمتر نەبووە، چونکە کوردستان بەم پانی و بەرین و خاوەن پیت و فەڕەوە لە خاکی ئاسیای بچووک گەورەترە کە ژمارەی دانیشتووانی لە شانزە ملیۆن کەس کەمتر نییە. هۆزە بنەڕەتیەکانی کورد. بە پێی پاشماوە دێرینەکان بە پێی پاشماوە دێرینە بەدەست هاتووەکان و سەرچاوە مێژووییەکانی کورد ئەکرێت بە دوو بەشەوە. بەشی یەکەم بریتین لەو کوردانەی کە چەند هەزار ساڵ پێش زایین تاوەکو ئێستا خۆیان بە کورد ناو بردووە. مێژووزانە خۆی و بێگانەکان هەر بە کورد ناویان ئەبەن. بەشی دووەم بریتین لەو کۆمەڵەی کە لە سەدەی نۆهەمی پێش زایین خۆیان بە ماد ناو بردووە. مێژووناسەکانیش بە مادی ناو بە مادی ناوی بردوون. بەشی یەکەم بریتین لەو کوردانەی کە لە ئارارات شاخەکانی جودیەوە هاتوون و بە درێژایی دیجلە و فورات تا ڕۆژئاوای سوریا و شام و کەناری دەریای سپی و لە ڕۆژهەڵاتەوە تا کەنداوی عەرەب و کەناری دەریای عوممان بڵاو بوونەتەوە. بەمانە ئەوترێ مەنزومەی زاگرۆس. بەشی دووەم بریتین لەو کوردانەی کە لە ئاسیای ناوەڕاستەوە بەرەو ڕۆژئاوا هاتوون و لەوێوە بەرەو خوارووی دەریای مازەندەران و ناوچەی ئازەربایجان و ئەسپەهان، ئەکباتان و لوڕستان هاتوون. ئەم ناوچەیە پێی وتراوە وڵاتی میدیا. دیواری مەدی کە لە نێوان بابل و مابەین النهرین دایە زۆر گرنگە و بە چاکی دروست کراوە لە خشت و قیر، بە یەکێک لە شارەکانی ماد ئەزانرێ. هۆزەکانی کوردی ڕۆژئاوا یانی کوردەکانی زاگرۆس بریتین لە، یەکەم، لۆلۆ، دووەم، گۆتی، سێیەم، کاسی یاخود کاسۆ، چوارەم، سوورباو یان سووباری. هۆزەکانی بەشی دووەم یانی کوردەکانی ئاسیای ناوەڕاست بریتین لە، یەکەم، ماد، دووەم، نایری، سێیەم، کاردۆخ. ئەم حەوت هۆزە بریتین لە هۆزە بنەڕەتیەکانی کورد کە ئەمانیش چەندین هۆز و تیرە و خێڵیان لێ جیابۆتەوە و لە سەرتاسەری کوردستان و دەرەوەی کوردستاندا بڵاوبوونەتەوە. هۆزە کوردەکانی بەشی ئارارات. یەکەم، لۆلۆ. ئەم هۆزە بریتین لە کوردە ئاراراتیەکان و پێش پێک هاتنی دەوڵەتی جەمشیدی لە سەدەی 37 ی پێش زایینی یانی 3700 پێش زایین لە ناوچەی لۆلۆ کە ئەکەوێتە نێوان کرماشان و بەغداد فەرمانڕەوا بوون. هەندێ تر لە مێژووناسان ئەڵێن گوایە لە ویلایەتی سولەیمانی لە ویلایەتی سولەیمانی ئەمڕۆ و شارەزوور و زەهاو و حەڵواندا بوون. ئەم هۆزە ساڵی 3700 پێش زایین لە شەڕێکی سەختا لەگەڵ ئەکەدەکان تێکش ئەشکێن کە لە سەردەمی فەرمانڕەوایی نەرامسینی کوڕی سارگۆنی یەکەمدا سەرکردەی لۆلۆکان شاتوون بووە. هەندێ لە مێژوونووسە ئێرانیەکان بە تایبەت شانامە زۆر بە نەزانانە نووسیویانە کورد لەو ڕاکردووانە پێک هاتوون کە لە ترسی زوحاک داویانە شاخ. دکتۆر سپایزار لە کتێبی میسۆپۆتامیدا ئەڵێت، تابلۆیەکی دێرینە لە زەهاو دۆزراوەتەوە کە لە سەدەی 28 ی پێش زایین لە سەردەمی ئانۆبانین فەرمانڕەوای لۆلۆدا بووە. هەندێ لە فەرمانڕەوایانی ئاشوور لە سەدەکانی 19 و 18 ی پێش زایین لە هۆزی لۆلۆ بوون و لەوە ئەچێ هەندێکیشیان لە سووریا ژیابن. بە پێی ئەم پاشماوانەی کە لە سەردەمی ئاشوور نازیر پاڵ دا بەدەست هاتووە، وڵاتی لۆلۆ زۆر ئاوەدان بووە و خاوەنی گەلێ زانا و ڕۆشنبیر بووە. پیشەسازیی تێدا پەرەی سەندووە و وڵاتێکی پێشکەوتوو بووە، ئاشوور نازیر پاڵ گەلێ لە زانا ڕۆشنبیرەکانی بردۆتە وڵاتی ئاشوور ئۆلمسێت. تەگلات پەلازەری دووەم بەشێک لە ئارامییەکانی میسۆپۆتامی بردووە بۆ وڵاتی لۆلۆ. دکتۆر سپایزار لۆلۆکان بە باباگەورەی لوڕ دائەنێت، کە لە کاتێکدا کە پاشماوەی لۆلۆکان لە شەنگار و عێراقدا ماوەتەوە. هیچ جۆرە پەیوەندییەک لە نێوان زمان و خوو ڕەوشتی ئەوان و لوڕەکاندا نییە. فەرمانڕەوایانی ئاشوور گەلێ جار لەگەڵ لۆلۆکاندا بە یەکدا هاتوون. شەڕی توند و شەڕی توند و تیژ لە نێوانیاندا ڕووی داوە، بە تایبەت لە سەردەمەکانی تەگلات پالازار و ئاداد نێراری تۆکۆڵی فیۆنۆرتا و ئاسور نازیر پاڵ. بە تایبەت ئاسور نازیر پاڵ چوار جار سوپای بۆ سەر وڵاتی لۆلۆ هێناوە. لە سەدەی نۆهەمی پێش زایین ئاسور ناسیر پاڵ پایتەختی وڵاتی لۆلۆکان شاری زەیمەری داگیر کردووە. پاش ڕووخاندنی دەوڵەتی ئاشوور و سەرەتای پەیدابوونی دەوڵەتی ماد، وڵاتی لۆلۆیش بۆتە ژێردەستەی فەرمانڕەوای ماد. بە تایبەتی. بە تەواوی سنووری دەوڵەتی لۆلۆ نەزانراوە، بەڵام بەپێی نەخشەی کۆن و دەسکەوتە مێژینەکان، سنووری وڵاتی لۆلۆ بەم شێوەیەی لای خوارەوە لای سەرەوەی، زاموا، ناوچەی نامری، پشدەر و سەردەشت و لای ڕۆژهەڵاتەوە سوی و هاشمار و هارهار و هالمان، لای خوارەوە ویلایەتی باراهسی و تۆکریشی عیلام بووە، لە ڕۆژئاواوە ئارباخا و یا ئارخا یانی کەرکووکی ئێستا. ویلایەتە گرنگەکانی وڵاتی لۆلۆ بریتی بووە لە بابێت یانی ناوچەی بازیان، هەروەها داگارا، کاکری، بارا، زەیمری، هۆدۆن، مسۆ، ئارزێر، قەڵای ئاوزێ، کینسابا، پیرەمەگرون. شاخە بەرزەکانی ئەم وڵاتە بریتی بووە لە لێسیر یا کینابا یانی شاخی ڕزگاری، و نیکدیم و نیکدی ئارا، سیماکی و ئازیروی و ئازیروی یانی ئەزمەڕ، کۆلار، لارلار، سوانی و نیسپی لەوانەیە لە شاخەکانی هەورامان بن، ڕووبارەکانی ئەم وڵاتە ڕووباری ڕادنۆ و ئادێر و سپایزار. تێبینی، هارهار لە سەدەی هەشتی پێش زایین لەلایەن سارگۆنەوە داگیر کراوە. ناوی نا کار کارشارۆگین یانی شاری سارگۆن. لەوانەیە شاری حەڵەبجەی ئێستا بووبێ یا لە دەوروبەریا بووبێت. ئەمین زەکی بەگ. دووەم، گۆتی یان گودی. ئەمانەش لە هۆزەکانی بەشی ئاراراتن، بە پێی ڕای چەندین لە ڕۆژهەڵاتناسەکان ڕەگەزی بنەڕەتی کورد ئەمانن کە لە چیاکانی زاگرۆس و ناوچەی کەرکوک و ناوچەی کەرکوک فەرمانڕەواییان کردووە. ئەم هۆزە لە سەدەی 37 ی پێش زایین یانی 3700 پێش زایین هێرشیان کردۆتە سەر وڵاتی بابل و سۆمەر و ئەکەد و داگیریان کردووە و سوپای نەرامسینی کوڕی سارگۆنیان شکاندووە. لەو دوو تابلۆی کە لە سەردەمی تۆکۆلی ئایورتای فەرمانڕەوای ئاشووردا نووسراوە، لە یەکێکیاندا ناوی گۆتی و لە تابلۆی دووەمدا ناوی کورتی هاتووە. لێرەدا وا دەرئەکەوێ کە ئەم دوو ناوە بە یەک مانا هاتبێت. گۆتی بەشێکن لە کورتی و لە شاخی ئاراراتن. واتە گوتی لە بنەڕەتدا گودییە کە پیتی د کراوە بە ت، چونکە گودی ناوی کۆنی شاخی ئاراراتە. تا سەردەمی ئیسلامیش بە گودی یا بە جودی ناوبراوە. بە پێی مێژووی کۆن و چەند سەرچاوەیەکی دێرین، گوتی ناوی هۆزێکە لە هۆزەکانی بەشی ئارارات کە بە ناوی شاخی گودیەوە ناونراون. لە پاشدا چوونەتە ناو کۆمەڵی زاگرۆس و بەرەو کەرکوک هاتوون، لە سەردەمی ئاشوریەکاندا بە ویلایەتی بۆتان و ئاشوریان وتووە گۆتیۆم یانی وڵاتی گۆتیۆم یانی وڵاتی گۆتی. دکتۆر ئاوری ڕۆژهەڵاتناس لەم بارەیەوە ئەڵێت. کاردۆ، کاردۆخی، کارتۆخی، کاردۆشی، کاردا، کارداک، کارداویە، کارتاویە، کوردی، کورتی، کورتەدی، کورتۆخی، کوردوانی، کوردیا، گۆتی، ئەمانە هەمووی یەکن، بە یەک ناو ناو ئەبرێن. تێبینی، ڕزگاری ئاشوور نازیرپاڵی فەرمانڕەوای ئاشوور ئەڵێن. ئەم شاخە لە ڕۆژهەڵاتی ئاشوورەکاندا تاکە شاخێکە نووکتیژ نووکی وەکوو نووکی نێزە تیژە. مسترمسێرک لە ئەنسکلۆپیدیای ئیسلامدا بەرگی 106 ئەڵێت، نووسەرانی نەساری بە شاخی جوودیان وتووە شاخی کوردان، شاخی نسیریش هەر لە وڵاتی کوردانە. هەرچەندە لە ناوەکانی تەلەفوز یان یان جیاوازە، بەڵام هەموویان بە یەک کۆمەڵ ئەوترێن. ئەم ڕۆژهەڵاتناسە وشەی سیرتی گۆڕیوە بە کورتی و لەو ناوانەدا ناوی بردووە. هەر بەم جۆرە ڕۆژهەڵات ئەم ڕۆژهەڵاتناسە کاردۆشیا یا کاردۆخی گەزنەفوون و کاردای شۆمێر بە کوردی ئەمڕۆ دائەنێ. ئەم وشانە لە تابلۆیەکەوە وەرگیراون، مێژووی ئەگەڕێتەوە بۆ سەردەمی فەرمانڕەوای ئاردانانار. ئارداناناری لاگاش لە سەرەتای سەدەی 24 ی پێش زایین، لەو هۆیانەوە بۆمان دەرئەکەوێت کە ناوەکان هەموویان هەر شێوەیەک نووسراون، بە یەک واتا دێن، کە واتای کوردە، مێژووناسەکانیش هەمان ڕایان هەیە. سەلمانازاری یەکەم فەرمانڕەوای ئاشوور کە هەمیشە لە بەر بەرەکانی و شەڕوشۆڕدا بووە لە بارەی گۆتیەکانەوە ئەڵێت، نیشتیمانی گودیەکان لە ئۆراندی یانی ئاراراتەوە دەست پێ ئەکات تا کموخی واتە تۆر عابدین. کاسێتی سێیەم دیوی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستان نووسینی محەممەد مەردۆخی کوردستانی لاپەڕە 111. سێیەم کاسۆ یا کاسی. ئەم هۆزە کوردە ئاراراتییە بۆ یەکەمجار لە ناوچەی کرماشاندا دەرکەوتوون و لەو ناوەدا جێگیر بوون. ئەکەدییەکان پێیان وتوون کاسۆ یا کاشۆ. بە زمانی ئەکەد و ئاشوور کاسۆیە و بە زمانی کوردی کاکۆ یا کاکە کاکەیە و بە پارسی کاکایە و وشەی کاکەوەند لەمەوە وەرگیراوە. لە دەوروبەری شاری سنە چەند دێیەک هەیە بە ناوی کاکۆ لەوانەیە لەم ناوچەیەشدا نیشتەجێ بووبن. کاسییەکان بە کوردە ڕۆژپەرستەکان ناوبراون، لە سەردەمی فەرمانڕەوایی هاخامەنشینەکاندا بەهۆی هاتوچۆکردنیانەوە لە نێوان بابل و ئەکباتادا. هەموو ساڵێک باجیان لە دەوڵەتی ئێران سەندووە. ئەسکەندەری گەورە لەگەڵ لەگەڵ کاسییەکاندا بەشەڕ هاتووە. سەرداری ڕۆمەکان ئاینفۆنوس ئاینفۆنوس بە خاکی کاسیدا تێپەڕی کردووە تا دەربەند چی چی تەنگی گلو ئازادۆ گای چوارەم نەوەی حامورابی بابلی لە ساڵی 1977 بۆ 1956 ی پێش زایین لەگەڵ عێلامەکان پەیمانێکی بەست دژی هێرشی کاسییەکان بۆ سەر وڵاتی بابل. کە چەند جارێک هێرشیان کردووە و تا ڕۆژهەڵاتی دیجلە داگیریان کردووە. ساڵی 1960 ی پێش زایین، سەردەمی فەرمانڕەوای شمشوئایلۆنای بابلی، کاسییەکان هێرشیان کردۆتە سەر بابل بەڵام نەیانتوانیوە داگیری بکەن. دیسانەوە پاش دوو سەدە یانی ساڵی 1760 ی پێش زایین، کاسییەکان بە هاوکاری گودی و لۆلۆی هاوڕەگەزی خۆیان بە سەرکردایەتی گاندیش هێرشیان کردۆتە سەر بابل و توانیان داگیری بکەن. ساڵی 1710 ی پێش زایین دەوڵەتی شۆمێر کۆتایی پێ هاتووە. فەرمانڕەوای بابلەکان ئاگامیل ویستویەتی وڵاتی عێلام داگیر بکات، بەڵام نەیتوانیوە و بە شکاوی گەڕاوەتەوە. یەکێ لە سەرکردەکانی کاسی بە ناوی ئاڵتۆن باباش لەگەڵ ئاگامیلی بابلیدا کەوتۆتە شەڕ و بەسەریاندا سەرکەوتووە و وڵاتەکەی داگیر کردوون. پاش چەند ساڵێک ئاگۆمی برازای ئاڵتوم بریاش فەرمانڕەوای کاسی و بابل توانی قەڵای شومێر یا قەڵای دورئا بگرێت و بیخاتە ژێر دەسەڵاتی خۆیەوە. پاشی داگیرکردن و چەسپاندنی دەسەڵاتی هەردوو ویلایەتی سۆمەر و ئەکەد دیناونا کاردۆنیا نزیکەی شەش سەدە یانی 600 ساڵ فەرمانڕەواییان کرد. بە یەکێک لە چوار دەوڵەتە گەورەکانی دنیا ناو ئەبرا، میسر، هیشت، کاردۆنیا، میتانی. پانتایی و دەسەڵاتی ئەم دەوڵەتە کوردیە لە دەسەڵات و خاکی حامۆرابی گەورەتر بووە. پاش لەدەستچوونی فەرمانڕەواییان و ڕووخاندنی دەوڵەتەکەیان، کاسییەکان گەڕانەوە شوێنی بنەڕەتی خۆیان، زاگرۆس و تا دەوروبەری ساڵی لەدایکبوونی مەسیح لە ناوچەی لوڕستان مانەوە. لە ئەنجامدا ناوی کاسی وردە وردە بیر چووەوە و نەما و لە بریتی وشەی لوڕ سەری هەڵدا. هەر لەبەر ئەمەیە کە مێژووناسەکان ئەڵێن لوڕەکان لە نەوەی کاسین. وشەی کاسی، کاسا، کاسای، کاشۆ، کاکۆ، هیچ پەیوەندییەکی لەگەڵ لوڕدا نییە، بەڵام لەوە ئەچێ لوڕەکان لە تیرێکی کاسییەکان بن. وردە وردە سەریان هەڵدابێت و هۆزی کاسی یان لەناودا توابێتەوە و بە هەموویان وتبن لوڕ. ڕۆژهەڵاتناسەکان گومانیان نییە کە کاسییەکان لە نەوەی ئارین و زمانی کاسی زمانی ئارییە. مستەر هۆڵ ئەڵێ، زمانی کاسی لە زمانەکانی کۆمەڵی زاگرۆسە، هۆزەکانی میسۆپۆتامی. چوارەم، شۆباری یا سۆباری یا سوورباو، هۆری، ئەم ناوە بۆ یەکەمجار بە ناوی سۆبێر لە تابلۆیەکی سەردەمی لۆگال ئانی مەندۆ سەدەی سێهەمی پێش زایین بەدەست هاتووە. ئەم ناوە لە سەردەمی ئەکەدەکاندا وڵاتێکی زۆر گەورە بووە، لە سەرووی ڕۆژئاوای عێلامەوە تا شاخی ئامانۆس دەسەڵاتی بووە، لە پاشدا بۆتە جێنشینی بڕێک لە هۆزە کوردەکانی بەشی ئارارات، لە پاشماوەی ئاشوورییەکاندا وشەی سوورباو نووسراوە و حامورابی ئەم ناوەی بە ناوچەیەکی سەربەخۆی بە ناوچەیەکی سەربەخۆی وتووە. تێبینی، شاخی ئامانۆس شاخێکی زۆر بەرزە ئەکەوێتە ویلایەتی ئەتنەوە، خەتی شەمەندەفەری نێوان ئەتنە و حەڵەب بەوێدا تێپەڕ ئەکات. لێرەدا بۆمان ڕوون ئەبێتەوە ئەو کۆمەڵەی بە ناوی سوور باوە هاتووە لە مابەینەنەهرین و سوورباو و ئەناتۆلی بوون. تەگلات پالازاری یەکەم فەرمانڕەوای ئاشوورییەکان لە ساڵی 1300 پێش زایین ئابڵوقەی شارێکی سوورباو ئەدات بە ناوی شیریش. سوربای کارتی موشکی یەک ئەگرن بۆ بەربەستکردنی ئەو هێرشە. مێژووی کۆنی ئاشوور سورباوییەکان لە ناوەڕاستی سەدەی دەی پێش زاییندا دەوڵەتێکی بەدەسەڵات بوون، بەڵام بەڵام لە دەوروبەری کۆتایی هاتنی دەوڵەتی ئاشووردا کۆتایی بە ئەمانیش هات و ناویان کوێر بووە و ناوی نایری هاتە کایەوە. زۆر نزیکە ئەم هۆزە تیرەیەک بن لە سۆرباوییەکان و بەهۆی زۆری دەسەڵاتیانەوە توانیبێتیان بەسەر سۆبارییەکاندا زاڵ بن. ناوی نایری یا نائری پەیدا بووبێت. پاشماوە و نەوەی نائری ئێستا لە ناوچەی شەمزینانە. نووسەری کتێبی بابلستان سێر کینگ و هەندێ تر لە ڕۆژهەڵاتناسەکان میتانیش بە یەکێک لە لقەکانی کەسی ئەزانن بە یەکێک لە لقەکانی کاسی ئەزانن. بەڵام لە کتێبی هۆزەکانی میسۆپۆتامی لاپەڕە 121 بۆ 125 دکتۆر سپایزەر بە پێچەوانەی ئەم ڕایە نووسراوە و ئەڵێت میتانیەکان کە بەشێکن لە کۆمەڵی سۆرباتۆ سۆرباو، ئەم کۆمەڵە لە فوراتی ناوەڕاستدا یانی لە نێوانی موسڵ و تەرابلوسدا نیشتەجێ بوون. لە سەدەی شانزەی پێش زاییندا دەوڵەتێکی بەدەستەڵات بوون. ئەم دەوڵەتە وەک لەمەوبەر باسمان کرد یەکێک بووە لە چوار دەوڵەتە گەورەکەی جیهان، میسر، هیتت، کاردۆنیا، میتانی. پایتەختی میتانیەکان شاری واشۆگانی بووە. نامەیەک لەم دواییەدا دۆزرایەوە باسی پەیوەندی نێوان دەوڵەتی میتانی و میسر ئەکات، بریتیە لە 600 دێڕ و بە زمانی ئەکەدی و ئەکەدی نووسراوە. لەلایەن توشراتای فەرمانڕەوای میتانیەوە نامەکە نووسراوە، بۆرکی ڕۆژهەڵاتناس ئەڵێ، ئەو نامەیە تێکەڵ بووە لەگەڵ زمانی قەفقاسی یانی بە کوردی قەفقاسی نووسراوە و بە زمانی ئەکەدی یانی زمانی ئەکەدی لەو سەردەمەدا زمانی ڕەسمی بووە. لە ناوچەی کەرکووک چەند هەزار پاشماوەی لە دەوڵەتی سوباری جێماوە و لە شاری بۆغازکویش چەند پاشماوەیەکی تر بەدەست هاتووە. جۆنسۆنی ڕۆژهەڵاتناس ئەڵێت، ناو و نیشانی میتانی تەنها بە خێزانی فەرمانڕەوای میتانی وتراوە، ئەسڵی دەوڵەتەکە سۆباری بووە. ناوی ویلایەتەکە هانیگلبات بووە، ئەم ڕاپۆرتە لە پاشماوە دیتنەکانی کەرکووکەوە نزیکە. لە سەردەمی فەرمانڕەوای ئاسوورنازیرپاڵ دا وردە وردە دەسەڵاتی میتانییەکان کەم بووەوە تا لە پاشدا لە ناو چوون. وەک باسمان کرد دەوڵەتی میتانییەکان لە سەدەی شانزەی پێش زاییندا زۆر دەسەڵات دار بوون. وڵاتی سووریا و ئاموور و بەشێ لە کوردستانی ڕۆژئاوا و ئارباخا و ویلایەتی ئاشوور لە ژێر دەسەڵات و فەرمانی میتانییەکاندا بووە. دانیشتوانی میسری کۆن بە میتانیەکانیان وتووە ناهاری، لەبەر ئەوەی لە دیجلەوە نزیک بوون. لەوە ئەچێ وشەی ناهاری وشەی نائیری لێوە هاتبێ. سێر سدنی سمیث ئەڵێ بەشی ڕۆژئاوای دیجلەی سۆباری بە هۆری بەناوبانگ بووە. سپایزەر ئەڵێ لەوە ئەچێ لقی میسۆپۆتامی و هۆری لە ژێر ناوی سۆباریدا ناسرابێت. ئەو کتێبە مێژوویانەی دەربارەی کورد نووسراون ناوی هۆزەکانی هەر یەکە بە جۆرێک تۆمار کردووە، کە ئەمەش هۆی نەشارەزایی ئەو نووسەرانەن، پڕۆفیسۆر سپایزار لە کتێبی میسۆپۆتامی لاپەڕە 116 دا ئەڵێت. ئەم ڕایە ڕاستە و ئەنووسێ. هۆری، هۆری بەم چەند بەم چەند جۆرە لە کتێبەکاندا نووسراوە. هۆری، هۆریت، هۆرلۆ، هۆرلاش، هۆرهە، کورتهۆرهە، هاری، موری. لە بارەی میتانییەوە ئەم ناوانەی نووسیوە، میانی و میتلانی، هەروەها لە باسی لۆلۆکاندا لۆلۆ، لۆلۆم، لۆلۆمی، لۆلۆیو، لۆلۆیوم، نۆلۆ. نۆلۆی بەکار هێناوە و لە باسی مادەکاندا وشەی مادە، ئامادە، ئامادای، مەد، مید، میدی، میدیای بەکار هێناوە. لە باسی کاسییەکاندا کلسی، کلسا، کاسای، کاسۆ، کاشۆ، کاکۆی بەکار هێناوە. هەر بەم شێوەیە ناوی کورد لە چەند زەمان و کاتێکدا جۆراوجۆر هەریەکە بە جۆرێ ناوی بردووە. دووچاری چەندەها ناوی سەیر بووە. چەند ڕۆژهەڵاتناسێک ڕایان وایە کە ئەم ناو ئاڵوگۆڕکردنە هیچ کار ناکاتە سەر ناوی کورد. ئەو وشانە هەر یەکە لە دەربارەی هۆزێک یا تیرەیەک یا بەشێک لە کورد وتراوە. بێگانەکانی کورد کۆمەڵ و هۆز و تیرەکانی کوردیان بە یەک ناو ناو بردووە بە یەک ناو ناو نەبردووە. بۆ نموونە سۆمەری و ئەکەدییەکان بە کوردیان وتووە گووتی یا گوودی. لەبەر ئەوە لە چیای جوودییەوە هاتوونەتە خوارەوە، ئاشوور و ئارامییەکان وشەی گووتی، کووتی، کورتی، کارتی، کاردۆ، کاردە، کاردان، کارداک، کارکەتان یان بەکار هێناوە. ئێرانییەکان کورت و کورتەوی، کوردەها، کوردها، سیرتییان بەکار هێناوە. ڕۆم و ڕۆمانەکان کاردسۆی، کاردشۆی، کاردۆخۆی، کاردۆک، کاردۆکیا، کوردوکی، کاردۆخیان بەکار هێناوە. ئەرمەنەکان کودرو، کودروئانی، کورخی، کورتیخ، کورچغیان بەکار هێناوە. عەرەبەکان وتوویانە کورد، کرد، کوردی، کردی، جورد، جوردی، جودی، کاردۆی، کاردا، کارتاویە، ڕووسەکان وتوویانە قورت، قورد، قرن. تەنها پڕۆفیسۆر سپایزار ئەم ڕایەی نییە، بەڵکو زانایانی تری وەک مستەر دراوەر و نولدکە و هاوفمان و هەتا دوایی هەمان ڕایان هەیە. ئەم ئاڵوگۆڕ و جۆرەها ناوە پەیوەندی بە سەدەکانی پێشوو نییە، بەڵکو ئێستاش هەروا بە هەر کەسە و هەر گەلە بە شێوەیەکی تایبەت ناوی هۆزێک یا گەلێک یا وڵاتێکی تر ئەبات. بۆ وێنە لە کۆندا بە ئێران وتراوە سەفن، لە پاشدا بۆ بە ئاریا، ئەمجا پێشدادی و عەجەم و ئاریان، لە کۆتاییدا ئێران و پارس. سەلمانازار و وتویە، پارسوا، ئەوروپیەکان وتویانە، پرس، ڕوسەکان وتویانە، برسیا، عەرەب وتویە، فارس، یا عەجەم. ئەم هەموو ناو و ئاڵوگۆڕەش تەنها مەبەست لە یەک وشەیە، بەڵام هەر کەسە و هەر نەتەوە بە جۆرێک ناوی بردووە. تێبینی، کورد بە کورد و فارس بە یابان ئەڵێن ژاپۆن، فەرسەکان بە پۆڵەند ئەڵێن لەهستان و بە دەلهی ئەڵێن دەهلی و بە پرتوغال ئەڵێن پرتەقاڵ. وەرگێڕ. هۆزە کوردەکانی بەشی ڕۆژهەڵات. یەکەم ماد. ساڵی 2500 پێش زایین چەند هۆزێکی دراوسێ و هاوڕەگەز کە ئاریان پێ وتراوە لە نەژادی و هیندو ئەوروپی بوون لە ڕۆژهەڵات و سەرووی ڕۆژهەڵاتی دەریای خەزەر نیشتەجێ بوون. هەندێکیان بە کشتوکاڵەوە خەریک بوون بەڵام هێشتا لە دەورەی بەردا بوون و کەمتر گەشەیان کردبوو. بەشێکی کەمیان ئاسنیان بەکار هێناوە بۆ هەندێک کاروباری ڕۆژانە وەکوو ڕاو و کشتوکاڵ و لە ئاژەڵ بەخێوکردندا خەریک بوون. وەکو ئەسپ و ماین و مەڕ و بزن. نووسین و خوێندنیان نەزانیوە. هەندێکیان ڕووەو هیندستان کۆچیان کردووە. کتێبی وێراس یان کتێبی پیرۆزی هیندەکان کە بە زمانی سانسکریت نووسراوە، دەربارەی ژیانی سەرەتای ئەم گەلە هەندێک شتی ڕوون کردۆتەوە. بەشێکی تر ڕووەو ڕافیدەین کۆچیان کردووە کە لە نێوانیاندا دوو هۆزی خاوەن دەستەڵات و ئازادە ئازاد بە ناوی ماد و پارس هەبوون. هاتنی مادەکان لە ڕۆژهەڵاتی دەریای خەزەرەوە سەدەی هەشت و نۆی پێش زایین پێش ئاشوورییەکان باس کراوە. ئاشوورییەکان بە ماد و ماددا ناویان بردوون. ئەم نەتەوەیە لە ناوەڕاستی سەدەی نۆهەم لە ژێر فەرمانڕەوایی کەیقوبادی کورد دەوڵەتێکی بە دەستەڵاتیان پێکهێنا و پارسەکان لە خوارووی خۆیانەوە ئەژیان دەستیان بەسەرا گرتن و خستیانە ژێر دەسەڵاتی خۆیانەوە. ئەکباتان هەمەدانی ئێستایان کردۆتە پایتەخت. تا ئێستاش شوێنەوار و کەلاوەکانی پاشماوەی ماد لە ناو شاری هەمەدەندا ماوەتەوە. ساڵی 853 پێش زایین لە سەردەمی سەلمانازاری دووەم یەکەم پەیوەندی نێوان ئاشوور و ماد دەستی پێکردووە. ئاشووریەکان هەتا کاتێ لە دەسەڵات کەوتن و کۆتاییان پێ هات، هەمیشە لەگەڵ ماددا لە شەڕ و شۆڕ شەڕ و شۆڕ و بەربەرەکانێدا بوون. پرۆفیسۆر سایس ئەڵێت، مادەکان هۆزێکی بەدەسەڵاتی کورد بوون، لە وڵاتی ئاشووردا جێگیر بوون و تا خوارووی دەریای خەزەر فەرمانڕەواییان کردووە. بەشی زۆریان لە زمانی هیند و ئەوروپی و لە نەوەی ئاری بوون. ئەو باسە لەگەڵ مێژووەکانی کورد و یۆنان جیاوازی نییە، تەنها ئەوە نەبێت کە ئەڵێت مادەکان لە وڵاتی ئاشوور جێگیر بوون. بەڵام مادەکان دراوسێی ئاشوورەکان بوون، لە ئەنجامدا کە کۆتاییان بە دەوڵەتی ئاشوور هێنا و وڵاتەکەشیان داگیر کردن. هەندێ لە مێژووناسەکان ئەڵێن سەلمانازار ناوی مادەکانی ناوە ماد، بەڵام لە کاتێکدا سەلمانازار باسی گەشتەکەی خۆی بۆ ڕۆژهەڵات و خوارووی ئەنووسێ ناوی دوو کۆمەڵی هێناوە کە لە گەڵیانا بە شەڕ هاتووە، پارسوا و ئامادە، نەک لە خۆیەوە ئەم ناوەی لێ نابێ. هۆزەکانی ماد. مادەکان لە 2000 ساڵ پێش زایینەوە بریتی بوون لە حەوت هۆز، بەم شێوەیە بەم شێوەیە، یەکەم پارتاسنی، لە ناوچەی وارمین و ڕێ تارانی ئێستا و کەناری دەریای خەزەر نیشتەجێ بوون. دووەم بوزیابوس، لە پێشدا لە دەوروبەری دەریای مازەندەران ژیاون و لە پاشدا بەرەو هەمەدان و عێراق کۆچیان کردووە و بڵاوبوونەتەوە. سێیەم ئاسترۆشات، لە ناوچەی سەمەرقەند و خوارزم بە کشتوکاڵ و ئاژەڵدارییەوە خەریک بوون. چوارەم ئاریزانت، لە ناوچەی ئازەربایجان و ڕووباری ئاراکس و ئاراسدا جێگیر بوون. پێنجەم بودی، ئەمانە بەرەو خوار بوونەتەوە و لە ئاوەڕێژگەکانی هیندستاندا جێگیر بوون. شەشەم ماژ یاخود ماگ یاخود ماخ یاخود ماگوش، عەرەبەکانی مەجوس ئەڵێن. ئەم هۆزە لە سەرەتادا برەویان بە ئایینی زەردەشت دا. حەوتەم، دەربارەی هۆزی حەوتەم تا ئێستا هیچ ڕوون نییە، بەڵام وەک دەرئەکەوێ ئەڵێن دیلامی ناو بووە کە لەم ناوچەی کە لە ناوچەی دیماستان ی مازەندران و گێلان بڵاو بوونەتەوە و مەڵبەندیان دیلمان بووە. هێرۆدۆت باسی شەش هۆزی کردووە، ناوی حەوتەمی نەبردووە. پیریناڵ 49 ئەم هۆزا 49 ئەم هۆزانە هەرچەندە لە یەک دوور و بڵاون بڵاو بوون، بەڵام لە کاتی تەنگانە و پێویستدا یارمەتی یەکتریان داوە. لە سەردەمی سەلمانازاری دووەم ساڵی 853 پێش زاییندا لەشکری ئاشوور تووشی بووە بە تووشی بووە بە تووش هۆزە مادییەکان لە ڕۆژهەڵاتەوە، ئەم هۆزە یارمەتی و کەلوپەلی ناردووە بۆ ئاشوورییەکان، بەڵام ئاشوورییەکان بیریان لەوە نەکردۆتەوە کە کورد ئەمەیان بەسە بە سەرا نەزانیوە. ئاداد نێراری سێیەم ساڵی 812 بۆ 783 پێش زایین چەند جارێک لەگەڵ مادەکاندا بە شەڕ هاتووە. تەگلات پالازاری دووەم 745 بۆ 730 پێش زایین بە ناوی یارمەتی دەوڵەتی ئۆدارتۆوە لەشکری کردۆتە سەر وڵاتی ماد و ناوی یارمەتی سەر وڵاتی ماد و وەک ئەگێڕنەوە تا دامێنی چیای دەماوەندی داگیر کردووە. ساڵی 681 بۆ 669 ی پێش زایین سەردەمی ئاسارهارۆن دەوڵەتی ماد ویستویەتی لەگەڵ دۆستان و هاوپەیمانانی خۆی وەکو مانی، سیت، کاسا و هۆزە کوردەکانی کوردستانی ڕۆژئاوا هێرش بکاتە سەر وڵاتی ئاشوور. ئاشووریەکان هەوڵیان دا سیتەکانیان بەرەو لای خۆیان ڕاکێشا و لە مادەکانیان هەڵگەڕاندنەوە. ئەم کارە تۆزێک ترسی لەسەر ئاشووریەکان لابردووە و بۆ ماوەیەک ڕزگاریان بووە. بەڵام مادەکان دەستیان هەڵنەگرتووە و چاوەڕوانی هەلی هەلێ بوون بۆ پەلاماردانی ئاشوور. فەریبەرزی چوارەم فەرمانڕەوای ماد ساڵی 634 ی پێش زایین هێرشی کردۆتە سەر وڵاتی ئاشوور. لە شەڕێکی سەخت و دژواردا کوژراوە و سوپاکەی شکاوە. کواکساری کوڕی لە تۆڵەی خوێنی باوکیدا لەشکرێکی گەورەی پێکەوە ناوە و هێرشی کردۆتە سەر وڵاتی ئاشوور، بە تەواوی سەرنگونی کردن و وڵاتەکەی داگیر کردن. دووەم نایری یاخود نائری، ئەم هۆزە ئازاودلێرە پێش هاتنی مارد و ماد و پارس بۆ خاکی ئێران لە کوردستانی ڕۆژئاوادا ژیاون. هەرچەندە لە پاشماوە دێرینەکاندا لە بارەی نایرییەوە هیچ نەهاتووە، بەڵام لە سەردەمی فەرمانڕەوای ئاشوورەکاندا باسی ئەم هۆزە کراوە. وەک باسمان کرد ئەمانە بەشێکن لە هۆزی سۆباریی کۆن کە وردە وردە وشەی نایری بەسەر سۆباریدا زاڵ بووە، یاخود لەبەر ئەوەی لە دەوروبەری نەهاری دیجلەدا ژیاون نەهارییان بەسەردا بڕابێت و نەهاری کرابێت بە نایری. لەوە ئەچێ دێهات و تیرەی لوڕی شەمدینان و ندری دەوروبەری سنە لە پاشماوەی ئەم نایرییانە بن. مێجەرسۆن ئەڵێت. ئەگەر سەیری لاپەڕەکانی مێژووی کوردستان لە سەدەکانی پانزە و دوانزەی پێش زایین بکەین، ئەبینین مادەکان بریتین لە هۆزی نامری، ئەگەر ئەم قسەی مێجەرسۆن ڕاست بێت، مادەکان لە کوردەکانی ئارارات بن و لە پاشدا وەک گودییەکان بەرەو ڕۆژهەڵات ڕۆیشتوون، ئەم ڕایە پێچەوانەی پاشماوەی سەدەی نۆهەم و هەشتەمی پێش زایینی ئاشوورییەکانە. ناو و دەسەڵات و ئازایەتی نایرییەکان لە سەردەمی فەرمانڕەواییاندا هەموو هۆزەکانی تری دراوسێیانی سەرکوت کردبوو. ئەمانە لە ژێر ناوی کورددا زۆر دەسەڵاتیان پەرەی سەند و پایتەختیان لە دەراوی زێی گەورەدا بووە. ئینسکلۆپیدیای ئیسلام ئەڵێ، تەگلات پالازار یەکەم لەگەڵ 23 سەرکردەی نایریدا شەڕی کردووە. لە دەشتی مەلازگرد لای سەرچاوەی دیجلێ دیوارێکی ستوون گەورەی دروست کرد کە تێیدا باسی چۆنێتی ئەو شەڕانەی نووسیوە، ئەم هێرش و پەلامارەی تەگلات لازار بۆ سەر نایرییەکان و تەنها بۆ لاوازکردن و هەل بەدەستهێنان بووە تا لە ساڵی 910 ی پێش زاییندا سوپای ئاشوور دیسانەوە هێرش دەباتەوە سەر نایرییەکان و لە نێوان دیجلە و ئاراراتدا بەیەکدا دێن و سوپای نایری تێک ئەشکێ، زۆربەی فەرمانڕەواکانی لەگەڵ هۆزی ئازا و دلێری نایریدا هەمیشە لە شەڕوشۆڕ و بەیەکدا چووندا بوون. توکولتینینینی دووەم لە ساڵی 890 بۆ 894 ی پێش زایینیدا لەگەڵ نایرییەکاندا بەشەڕ هاتووە. لە ساڵی 743 پێش زایین ئەم هۆزە لە سەرووی ڕۆژهەڵاتەوە هێرشیان کردۆتە سەر وڵاتی ئاشوور و داگیریان کردووە. لە پاشدا تەگلات پالازاری دووەم زۆر بە زەحمەت توانی لە وڵاتی ئاشوور دەریان بکات و تا پشتی چیای گووتی ڕاویان ڕاوینان. سەنحاریبی فەرمانڕەوای ئاشوور ساڵی 805 بۆ 682 پێش زایین و لە ساڵی 669 پێش زاییندا لە دەوروبەری چیای گوودی لەگەڵ نایرییەکاندا شەڕی کردووە و ئەمەی بە پێنجەمین شەڕ داناوە لەگەڵیاندا. مێجەرسۆنی کورد ناس ئەڵێت، بەشی سەرووی زێی گەورە وڵاتی نایرییەکان بووە. ئەو هۆزانەی لە دەوروبەری سەرچاوەی دیجلە و فورات و سەرووی نیفانس یانی دیاربەکر، خەرپوت، دەرسیم و شاخی بەتلیس و تۆرس بوون لە لایەن تەگلات پالازار و نەوەکانیانەوە هەر بە نایری ناسراون. ئەم ویلایەتانە بریتین لەو شوێنەی کە لە پاش نەمانی دەوڵەتی ماد جێگەی فەرمانڕەوایی کوردان بووە. ساڵی 410 ی پێش زایین و لە سەدەی ناوەڕاستی فەرمانڕەوایی هاخامەنشینیدا ئەمانە ئەمانە باباگەورەی کوردی ئەمڕۆ و نەوەی مادی پێشوون. سێیەم کاردۆخی. کاردۆخوی، کاردۆشی، کاردۆشۆی. ڕۆژهەڵاتناسەکان لەسەر ئەم هۆزە دوو ڕایان هەیە، لەوە ئەچێ لە وشەی گوتی کۆنەوە وەرگیرابێت کە بریتین لە کوردەکانی بەشی ئارارات. کە وردە وردە گوتی بووە بە کوتی، لە پاشدا بە کورتی و کوردی و لە ئەنجامدا بە کاردۆخی بە کاردۆخی. مستەر دراواری ڕۆژهەڵاتناس ئەڵێت، چ وشەی کورتی سەردەمی توکولتۆنێراری ئاشوور و کاردای سەردەمی ئازادناناری لاگاش و کاردۆ خۆی، کاردۆ شۆی گەزنەفوون و هەر ناوێک لەم بارەوە وترابێت، هەموو بە کورد ناوبراون و بریتین لە کۆمەڵی کورد. بەپێی ئەم ڕایانە ئەبێت ئەم کاردۆخیانەی پاشماوەی کوتی کۆن بن و شۆمێر و ئەکاد وڵاتەکانی داگیر کردووە. ئەمانە لە بەشی مەنزومەی زاگرۆسن. با. لەوە ئەچێ کۆمەڵی کاردۆشی لە کاتی هاتنی ماد و پارس بۆ خاکی ئێران یا لە ناوەڕاستی سەدەی حەوتەمی پێش زایین هاتبنە خاکی کوردستان و جێگیر بووبن، وردە وردە هۆزەکانی کوردستانیان لە خۆیان نزیک کردبێتەوە. ڕای سێر سدنی سمث وایە کاردۆشیەکان زمانێکی جیاوازیان هەبووە و هیچ هیچ پەیوەندییەکیان بە پارسەکانەوە نەبووە و زۆر لەوانیش کۆنترن. جگە لەو هۆز و تیرانەی کورد چەندین هۆز و تیرەی تری گەورە هەبوون کە جار جار لە پاشماوە دێرینەکاندا بەدی ئەکرێن. بۆ وێنە سێر ئالی میتد ئەڵێت، هۆزی موسری کە باباگەورەی مسوەری، مزوەری، یەکانی ئەمڕۆن، لە سەردەمی سەنحاریب ساڵی 705 بۆ 683 پێش زایین لە نێوان دوو لقی ئاوی خەزەردا جێگیر بوون. لەوە ئەچێ سیرتیەکانی سەردەمی ئاشوور لە هۆزی سیرت بن کە لە سەرووی زاخۆوە جێگیر بوون پیتی دال کراوەتە تاء. بەپێی مێژووی بەپێی مێژوو دۆزراوە بەنرخەکان بۆمان دەرئەکەوێ لە سەردەمێکی زۆر دێرینەوە کاتی کۆچکردنی کوردی ڕۆژهەڵات و ڕۆژئاوایی بۆ شوێنی ئێستایان ماد و پارسیش بەرەو خاکی ئێستایان هاتوون و نیشتەجێ بوون. کوردستانی ئەمڕۆ نیشتمانی هۆزێک بووە پێیان وتووە گوتی یا گودی یانی کوردە ئاراراتیەکان کە کورتی یا کوردان و نیشان پێ وتوون. ئەم هەموو ناو و ئاڵوگۆڕە لە زمانی هەر کەس و هەر تیرە و هۆزێکەوە هاتبێ بە مانای نەتەوەی گەورەی کورد هاتووە. کە بریتی بوون لە چەندین هۆز و تیرە کە زمانی تایبەتی خۆیان هەبووە. ئەم هۆز و تیرانە هەرچەندە خۆیان پاراستووە لە تێکەڵ بوون لەگەڵ نەتەوەکانی تر، نەیانهێشتووە ئایین و خوێن و خوو ڕەوشت و زمانیان تێک بدەن. پاش ئەوەی ماد و پارس فەرمانڕەوایی خۆیان لە دەست ئەدەن، پارسەکان ئەکەونە ژێر دەسەڵاتی ئاشکانییەکانەوە. مادەکان خۆیان لەم ژێردەستییە دوور ئەخەنەوە و ئەچنە شاخ و ماوەیەکی زۆر بە ئازادی ئەژین و ناچنە ژێر دەسەڵاتی ئەشکانییەکانەوە. ناویان لە مێژوودا بە کوردوان یان کوردەکان هاتووە و لە ژێر ئەم ناوەدا ناوبانگیان دەرکرد و گەزنەفون ناوی ناون کاردۆخوی کە دەربارەی ئەمانە کتێبێکی داناوە لە ژێر ناوی گەڕانەوەی 10,000 یۆنانیدا. هەرکەس سەرنجێکی ئەو کتێبە بدات بۆی دەرئەکەوێ کە ئەم سەردارە یۆنانییە چەند تووشی دەردەسەری و زەحمەت بووە بە دەستی کوردەکان لە ناوچەی ئانتیتوروس هەکاری یا کوردستانی مەرکەزیدا. مێجەرسۆن ئەڵێت. ڕێگای نێوان موسڵ و ئۆرفە کە بریتیە لە دەشت، دەشت و چیا، لە مێژوودا بەناوبانگە. لە نێوان ویلایەتی سەروو خواری جەزیرە و میسۆپۆتامی سنوورێکی ڕێک و پێک و ڕامیاری هەبووە. شاخە بەرزەکانی تۆر عابدین کە لە کۆندا بە نیقات بەناوبانگە بووە بەناوبانگ بووە، ئێستا لەیاد چۆتەوە. سەرچاوەی ڕووباری دیجلە لە کۆندا بە نیگریس ناودار بووە. لە سەردەمی تەگلات پالازار یەکەم، 1300 پێش زایین چیاکانی چیاکانی نیفات ئەکەونە سەرووی سنووری ئاشوورەوە. وڵاتی نایری دراوسێی ئاشوورەکانە، تەگلات پالازاری هەمیشە حەزی کردووە ئەم وڵاتە داگیر بکات. لە پاشدا ناوی ناوچەی نایری گۆڕا بە کوردوان یا کوردۆ. لێرەدا بۆمان دەرئەکەوێت کە کورد زۆر لە سەردەمی زوحاک کۆنترە، بەڵام هەندێ لە مێژووناسەکان زۆر بێ ئاگایانە نووسیویانە کە کورد لە بارەی لە بەرەی یاخیبووەکانی سەردەمی زوحاکن. ئەتوانین بڵێین کورد پێش کۆچکردنی ئاری بۆ ناوچەی کوردستانی ئێستا ئەمانە لێرەدا ژیاون و بڵاوبوونەتەوە. هۆز و تیرە و لقەکانی کورد. هۆز و تیرە و لقەکانی کورد بریتین لە نزیکەی 500 بەش لە کوردستان و دەوروبەری هەندێ وڵاتی دراوسێ بڵاو بوونەتەوە. مێژووناسەکان هەموویان بە شێوەیەکی گشتی باسی هەموو تیرە و هۆزەکانیان نەکردووە، هەریەکەیان ناوی هەندێکیانی بردووە. بۆ وێنە مەسعودی لە کتێبی مروج الذهب دا ناوی چەند هۆزێکی کەمی بردووە، لە کتێبی النفسیە دا تەنها ناوی یەک هۆز بازیجان زیاد کراوە. ئەستەخری لە لاپەڕە 115 کتێبەکەیدا ناوی سێ هۆزی بردووە، ناو و شوێنی دانیشتنیانی لە خشتەیەکدا دیاری کردووە، هەروەها لە لاپەڕە 98 دا ناوی ڕەموومی بردووە، لە پاشدا ناوی 33 هۆزی کوردی نووسیوە کە لە وڵاتی فارسدا ئەژین. ئیبن حەوقەل و موقەدەسی دا ئیبن حەوقەل و موقەدەسی داکۆکی ئەم بیروڕایە ئەکەن و ژمارەی ڕەشماڵە کوردەکانیان بە 500,000 کەس داناوە. لە فارسنامە، مسالک الابصار، معجم البدان، ضبح الاعشا، التشقیف ناوی 20 ویلایەت براوە کە نیشتمانی کورد بووە، لە پاشدا ناوی بڕێک هۆز و تیرەی کورد ئەبات. ئەتوانین بڵێین هیچ کەسێک لەم مێژوونووسانە بە تەواوی ناوی هۆز و تیرەکانی کوردیان نەبردووە. هەروەها مێژوونووسان دهۆست و خانیکۆف و دکتۆر دانیلۆ نەیانتوانیوە بە تەواوی دەربارەی هەڵسوکەوت و خوو ڕەوشتی کورد و تیرە و هۆزەکانی بە شێوەیەکی زانستی بنووسن. لێرەدا بە شێوەیەکی کورت باسی هۆز و تیرەکانی کورد ئەکەین. ئەوەی شیاوی باس بێت و بە کورتی ژمارەی خێزان و شوێنی دانیشتنیان دیاری ئەکەین بە پێی پیتەکانی ئەبجەدی. ئەتمانیکان، نزیکەی 5000 خێزانی کۆچەرین لە ناوچەی بەتلیس و بۆتان و موش و ئەنقەرەدا بڵاوبوونەتەوە. ئاخەسووری، نزیکەی 50 خێزان ئەبن بەشێکن لە تیرەی مەندەمی و لە گەرمیانی کوردستاندا جێگیرن. ئاخچەشمی، ئاقچەشمی، نزیکەی 300 خێزانن و لە ڕۆژئاوای سیواسدان. ئادەزگانی، ئەم هۆزە لە ناوچەی فارسدا جێگیرن. ئیبن حەوقەل لە دیوانی الصداقە لاپەڕە 185 بۆ 187 و موقەدەسی و ئەستەخری ئادمانلی نزیکەی 180 خێزان ئەبن لە ناوچەی بایەزیددا. تێبینی، ئەو کەسانەی ئەیانەوێ لە هۆز و تیرەکانی کورد شارەزا بن سەیری ئەم سەرچاوانە بکەن. مجموعە الملاحظات و اخبار حول الکردستان لاپەڕە 686 میسیۆ ئەلەکسەندەر ژابا. کتێبی میسیۆ نیکیتین و بەرگی 21ەمی ئەنسکلۆپیدیای گەورە، کتێبی هانری و کاپتان های و مێجەرسۆن و کتێبی سیر مارک سایکس، پیسین میران خەلیفە و پرۆفیسۆر ئاکیازارۆ و دکتۆر ڕیچ ئارکالیان و مۆرگان و شەرەفنامە و هەتا دوایی. ئارتۆس، لە چەند تیرەیەک پێکهاتوون نزیکەی 4000 خێزانن لە ناوچەی موسڵ و زاخۆ و دهۆک و بەیتشەباب و خۆشاب و شتاخدا جێگیر بوون. ئەمە ئەمەش چەند ناوی تیرەکانە، عزەدینی مەرزەکی، مامە ڕەشی، مامەند، ئالان، بڕوس، جریکی، شێدان، مامخۆر، خاوێستان، شەرفان، ماوەدان، گاودان، زەنگی، زیرەک، هافیجان. ئازاد بەختی، لە ناوچەی خوڕەم ئاباد و دلفان و خاوە و تەڕهان دا بڵاو بوونەتەوە. ئازاد دووختی، لە ناوچەی فارس دا جێگیر بوون. ئیبن حەوقەل لە الصداقە الاستخری ابن حوقل لە الصداقە الاستخری. ئاشمیشارت، نزیکەی 500 خێزان ئەبن لە ناوچەی خەرپووت دا بڵاو بوونەتەوە و هەموویان زازا و مەزهەبیان شیعەیە. ئاکۆ، نزیکەی 1000 خێزان ئەبن لە سەرووی ڕانیە و ناوچەی هەولێردا. ئالاک فارسنامە ئەڵێت ئەمانە لە کوردە فارسەکانن. ئالیکایلی 150 خێزانێکی بڵاون. ئامەرزاون ئامەرزان چەند خێزانێکن لە ناوچەی سیوەرکن. ئایرۆ نزیکەی 100 خێزانێکی کۆچەرن لە ناوچەی موسڵدا ئەژین. ئەبو تایەر چەند ڕەشماڵێکن لە ناوچەی سیوەرک. ئاجاخی چەند خێزانێکن بە ئاجاخ کاخدری بەناوبانگن لە ناوچەی سابڵاخ و موکری ئەحمەد زەینەڵ لە ناوچەی سنەدان. ئەحمەدوەند بە هەمەوەند بەناوبانگن. ئەختیاردینی لە نەوەی ئەمیر ئەختیارەدینی سەرداری بانە و سنەن. ئەردەڵان لە شاری سنە و دێهاتەکانی دەوروبەری شاری تاران بڵاو بوونەتەوە. فەرماندارانی سنە لەم بنەماڵەیەن. ئەردەڵانەکان لە سەرەتاوە فەرمانڕەوای شارەزوور بوون، لە پاشدا ناوچەی سنەیشیان خستۆتە ژێر دەسەڵاتی خۆیانەوە. جارێک لە ژێر دەسەڵاتی ئێران و جارێک لە ژێر دەسەڵاتی تورکدا بوون، ماوەیەکیش سەربەخۆ بوون. ئارۆک یا بۆرۆک یا ئارۆک چیلی 400 خێزان ئەبن لە نێوان ئەماسیە و تۆفاندا. ئازەلی، بریتین لە چەند ڕەشماڵێک لە ناوچەی مووش. ئیسحاقی، ئەمانە لە ناوچەی فارسدان. ئیسماعیل عوزەیری، نزیکەی 600 خێزانن لە زستاندا لە خاکی ئێران و لە هاویندا لە نێوان دووکان و تۆقمان و سورداشدان. ئاشتەمهاری، ئەم هۆزە لە ناوچەی فارسدا بوون. ئەشنویە، لە ناوچەی شنۆ و لاجاندان. ئالخاس یا ئالقاس، ئەڵێن نزیکەی 500 خێزانێک بوون لە خوارووی ڕۆژهەڵاتی حەڵەبدان، چیایەک بەم ناوەوە هەیە. ئالیا، ئەمانە کۆچەرین لە دەوروبەری خەرپوت ژیان بەسەر ئەبەن. ئیمامی، ئەمانە جافن نزیکەی 70 خێزانێک ئەبن لە جوانڕۆدا. ئەمبارلو، ئەنبارلۆیا هەمبارلۆ، لە عێراقی عەجەمدا بڵاو بوونەتەوە و بەشێک لە لوڕەکان بەم ناوە بەم ناوە بانگ ئەکرێن. ئەورامی یاخود هەورامی، خۆیان بە نەوەی بەهمەن ئەزانن و لە ناوچەی هەورامان سنەدا نیشتەجێن، لە 2000 خێزان زیاترن. ئایلە ڕووتی، ئەمانە بەشێکن لە ئێناخییەکان کە لە زستاندا لە دەوروبەری سیروان و لە هاویندا لە نێوان هەورامان و جوانڕۆدا ئەگەڕێن. ئایناخی، نزیکەی 50 خێزانن لە ناوچەی بلوک و جوانڕۆ و لە هاویندا بەرەو چیای شاهۆ ڕۆیشتوون، ئەمانەش جافن و ناوی بابەگەورەیان ئێناخ بووە. ئەیوبیەکان، ئەمانە بە ئال ئەیوب یا فەرمانڕەوایانی میسر و شام بەناوبانگن، سەلاحەدینی ئەیوبی لەم هۆزەیە، لە ناوچەی کەرکوک و دەوروبەری بڵاوبوونەتەوە. ئایۆلۆند یا ئایتی وەند نزیکەی 1000 خێزانێکن لە ناوچەی دلفان و تەرهان و پێشکۆدان. باباجانی لەگەڵ تیری قوبادیدا نزیکەی 800 خێزان ئەبن لە بەشی جافەکانی جوانڕۆن. ئەمیر تەیمور ئەمانەی لە خاکی عوسمانیەکانەوە بەرەو ئێران گواستەوە، هەندێکیان لە ناوچەی کەرەنددا ماونەتەوە. بابان، ئەمانە لە سەردارەکانی بەبەن و لە ناوچەی سلێمانی و سنەدا بڵاو بوونەتەوە، لە بەشی کرمانجن. ئەمانە زۆر بە ڕێزەوە ناوی خالیدی کوڕی وەلید ئەبەن، وەک ئەڵێن خالید ئەمانی موسڵمان کردووە. بە پێچەوانەی ئێرانیەکان کە عومەری کوڕی خەتاب موسڵمانی کردوون، کەچی خراپەی ئەڵێن. باجەلان، ئەمانە بریتین لە دوو بنەماڵە، جەموور و قازانلو و لە تیرەی لەکن و لە تیرەی لەکن و لە هۆزی لوڕی گەورە نزیکەی 1100 خێزان ئەبن، لە دەوروبەری قۆرەتوو هۆرێن و شێخان و قەسری شیرین و قازانیە و مەندەلیدا جێگیر بوون، نزیکەی 70 خێزانیان چۆتە ناوچەی قەزوین. کاسێتی چوارەم دیوی یەکەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 128. ئەردەڵان لە شاری سنە و دێهاتەکانی کورد دەوروبەری شاری تاران بڵاو بوونەتەوە و فەرماندارانی سنە لەم بنەماڵەیەن. ئەردەڵانیەکان لە سەرەتاوە فەرمانڕەوای شارەزوور بوون، لە پاشدا ناوچەی سنەیشیان خستەتە ژێر دەسەڵاتی خۆیانەوە. جارێک لە جارێک لە ژێر دەسەڵاتی ئێران و جارێک لە ژێر دەسەڵاتی تورکدا بوون، ماوەیەکیش سەربەخۆ بوون. ئارۆک یا بۆرۆک یا ئارۆکچیلی 400 خێزان ئەبن لە نێوان ئەماسپە و ئەماسیە و تۆفاندا. ئازەلی، بریتین لە چەند ڕەشماڵێک لە ناوچەی مووش. ئیسحاقی، ئەمانە لە ناوچەی فارسدان. ئیسماعیل عوزەیری، نزیکەی 600 خێزان لە زستاندا لە خاکی ئێران و لە هاویندا لە نێوان دوکان و تۆقمە و سورداشدان. ئاشتەمهاری، ئەم هۆزە لە ناوچەی فارسدا بوون. ئەشنویە، لە ناوچەی شنۆ و لاجاندان. ئالخاس یا ئەلقاس ئەڵێن نزیکەی 500 خێزانێک بوون لە خوارووی ڕۆژهەڵاتی حەلەبدان، چیایەک بەم ناوەوە هەیە. ئالیا، ئەمانە کۆچەرین لە دەوروبەری خەرپوت ژیان بەسەر ئەبەن. ئیمامی، ئەمانە جافن، نزیکەی 70 خێزانێک ئەبن لە جوانڕۆدا. ئەمبارلو، ئەمبارلۆیا هەمبارلۆ لە عێراقی عەجەمدا بڵاو بوونەتەوە و بەشێک لە لوڕەکان بەم ناوەوە بانگ ئەکرێن. بادەلی، نزیکەی 1000 خێزانیان لە ئالشگر و یۆزی دایە و 700 خێزانێکی تریان لە ناوچەی زازا دایە، هەموویان شیعە مەزهەبن. بادینان یا بەهدینان یا فەرمانڕەوایان عەمادیە باباگەورەیان ناوی بەهائەدین بووە و ئیبن خەلدون لە باسی بەربەردا ئەنووسێ بە بادین کوردن و لە وڵاتی جەزائیردا دائەنیشن. تێبینی، ناوچەی بادینان ناوەندی دینی زەردەشتی کورد و هۆی پەرەپێدانی ئەو دینە بووە، بە بادینان ناوبانگیان دەرکردووە. فیردەوسی لە شانامەدا بە دینی بەهی ناوی زەردەشتیانی بردووە. باران هۆزێکن لە ناوچەی سیوەرکدا. بارزان 2750 خێزانن لە سەرووی زێی گەورەن لە ناوچەی زێبار و موسڵدا جێگیرن. باریسان مەسعودی لە مروج الذهب دا ئەڵێ، ئەمانە لەگەڵ هۆزە شاخاویەکاندا ئەژیان. بازۆکی لە ناوچەی تاران و قەزوین بڵاو بوونەتەوە و دکتۆر فەریج ئەڵێ، نزیکی 5000 خێزانی بازۆکی لە ناوچەی ئەریڤاندا ئەژین. بازیکەلی نزیکەی 70 خێزان ئەبن لە ناوچەی مەلازگرد نیشتەجێن. تێبینی، مەبەست لە جبال الاکراد کە وڵاتی عەرەبە لە وڵاتی عەجەم جیا ئەکاتەوە لە شاخەکانی هەمەدان و شارەزوورەوە دەست پێ ئەکات تا سنووری ولایەتی تەکفور. بازینجان. مەسعودی و یەعقوبی و ئەستەخری ئەڵێن لە ناوچەی ئەسفەهاندا ئەژین. باسیر، یا باسری، یا باسیریە لە ئەنسکلۆپیدیای ئیسلامدا وشەی مابیر هاتووە لە سەرەتادا لە شارەزوور ژیاون و لە پاشدا ڕووەو شام و میسر کۆچیان کردووە. باشمانلی، لە نێوان مەلازگرت و ئاڵشگردا ئەژین. باشناوەتی، باشناوەیی، لە ناوچەی زۆزاندا ژیاون، معجم البلدان ئەڵێ ناوچەکە بریتییە لە موسڵ و خێڵات و سەلماس، لەم ناوچەیەدا قەڵا و دیواری زۆر هەیە. باشۆکی، لە ناوچەی ڕەوانسەری سنەدان. باکیلی، ئەستەخری و ئیبن حەوقەل و موقەدەسی ئەڵێن لە ناوچەی فارسدا ئەژین، بەڵام موقەدەسی لە بری باکیلی سالانی نووسیوە. باڵا برانلی، 560 خێزانین لە ڕۆژئاوای کەناری فورات دەوروبەری ئاگین و خوارووی خوارووی ئەرزنجانیش هەن. باڵاوەند، زیاتر لە 300 خێزان ئەبن لە ناوچەی هەلیلان و زەردەڵاندا ئەژین باڵاگرێوە لە لوڕەکاتی ناوچەی کرماشانن. باڵاک 1200 خێزان ئەبن لە ناوچەی سەرووی ڕووباری ڕەواندوزدا ئەژین نزیکەی 60 دێ ئەبن نزیکەی 60 دێ ئەبن. باڵەکان، نزیکەی 300 خێزان ئەبن لە هۆزی زارزان و بە ناوی دێیەکایانەوە ناونراون. باڵەکیان 70 خێزانێک بوون لە ناوچەی خۆیان لە ناوچەی خۆیدا. بالیلوەند یا بالیوەند بانەیی نزیکەی 3500 خێزان لە ناوچەی بانەدا 145 ئاوایی پێک دێنن، لە ناو شاری بانەدا زیاتر لە 800 خێزان پێک ئەهێنن. بادەنووری لە ناوچەی خۆراساندا ئەژین. بەختی، بەختیان یا بۆتان بریتین لە چوار تیرە، سندی، محەممەدی، ڕاستی، دەنیکی. نزیکەی 3000 خێزانن لە ناوچەی زەرزان لە هەزاریان لە ناوچەی موسڵ و پێنجسەیان لە ئاگری لە ئاگرین. ئەمانە لە ناو هۆزە کوردەکانی تردا بڵاو بوونەتەوە. بەختیاری، ئەمانە بەشێکن لە هۆز و لە هۆزی لوڕی گەورە و لە دوو لق پێک دێت هات لە دوو لق پێک هاتوون، چوارلنگ و حەوت لنگ. چوارلنگی لە ناوچەی بروودجەرد و گوڵپایگان حەوت لنگ لە کرماشان و ئەسفەهان و شوشتەر و زەرد کۆدا ئەژین. ئەمانە زیاترن لە 10,000 خێزان. ئەم دوو لقە 35 تیرە. دکتۆر فەریج لە کوردلەردا ئەڵێت دکتۆر فەریج لە کوردلەردا ئەڵێت، ئەم بەختیاریانە لە نەتەوەی کوردن، ڕۆژهەڵاتناس کرزن ژمارەی بەختیاریەکانی لە ساڵی 1918 دا بە 170 هەزار کەس نووسیوە. بنەچەی ئەمانە ئەگەڕێتەوە بۆ کشتاسپی کوڕی کیانی، بەدری، ئێستا بڵاو بوونەتەوە، بەدلیسی یا ئەمیرەکانی بەدلیس. براخۆی، پانتایی خاکی براخۆی براخۆییەکان نزیکەی 220 میل ئەبێت. ژمارەیان زیاتر لە 300 هەزار کەسە لە ناوچەی کەلاتدا بوون، ئەمانە فەرمانڕەوای دەوڵەتی بلوجیان کردووە. بڕێک لە بنەماڵەی کامێران لە هیندستان جێگیر بوون، ئەمانە هەمووی سوننی مەزهەبن. برادۆست نزیکەی 3000 خێزانن لە ناوچەی ڕەواندوز و پارێزگای هەولێردا لە دوو تیرە پێکهاتوون، سۆماڵی، تەرکەوەری. بەراز ئێستا نزیکەی 100 خێزان ئەبن لە هۆباتوو و قۆرەتوو و مەریوان و سنەدا جێگیرن. ئەم تیرەیە لە نەوەی کەیهاساڵحن کە ئەمیر کە ئەمیردەری کە ئەمیر دەری کردن و هاتنە سەر کوردستانی ئێران. بەرازدوختی ئەمانە لە خاکی فارسدا بوون، ئەستەخری و موقەدەس و ئیبن حەوقەل. بەرازییە نزیکەی 9000 خێزانن لە هۆزی بریزانلی لە ناوچەی سرووجدا نیشتەجێ بوون. ئەم هۆزە لە دوانزە بنەماڵە پێکهاتووە، کیتکان و شێخان، ئۆکیان، شەدەدان، مەنلی دینلی، مەعافان، زروان، پێجان، قەرەکێچان، دینان، میریدان. میردیدان. بەرزنجی، نزیکەی 1500 خێزانن و لە ناوچەی کەرکوک و سنە و خانەقین و ئەمانە ساداتی بەرزنجە نین جیاوازن. بەرکیلی، هەزار خێزان لە خوارووی قەرەشار لە کەناری ڕووباری قزل ئێرماق. بەرواری، 1700 خێزانن لە سەرووی ڕووباری کارە کە ئەکەوێت کە ئەڕژێتە زێی گەورەوە بڵاو بوونەتەوە و بریتین لە دوو تیرە، یەکەم، بەرواری باڵا کە 700 خێزانن، دووەم، بەرواری خواروو هەزار خێزانن. بریزانلی، ئەمانە بەشێکن لە هۆزی لە هۆزی حەسەن عەلی و لە نزیکی گۆمی وان نیشتەجێ بوون دەورەی 900 خێزان ئەبن. بەشری، ئەمانە لە نێوان سەعدەد، میافارقین و دیاربەکر بڵاو بوونەتەوە، بەشێکی تریان لە ناوچەی کرماشان و شیرازدان. بەکران، ئەمانە 500 خێزان ئەبن و لە هۆزی بەکر توانیای کۆنن، لە زستاندا دەوروبەری دیاربەکر و هاوین ناوچەی سەعدەد شوێنیانە. بڵباس، هۆزێکی گەورەن لە ناوچەی موکری و سابڵاغدا ئەژین. بلیکار، لە سەرووی شاری جوڵەمەرگدا ئەژین، نزیکەی 180 خێزانێکن. بلیکان، 6000 خێزانن و زاوە 6000 خێزانن زازا و شیعە مەزهەبن لە ناوچەی مرشدا ئەژین. بلیکانی لە 250 خێزان زیاترن، ژمارەیان نزیکەی هەزار کەسێک ئەبێت، ئەمانە گەڕۆکن زیاتر لە ناوچەی مەرعەشدان. بلیلوەند یا باڵێوەند نزیکەی 300 خێزانن، لە هەنگۆژان و ناوچەی ژاوەرۆی سنەدا نیشتەجێن، لە نێوان کەرکوک و سلێمانی و لە ناوچەی کرماشانیشدا هەن. بەنداد مەهدی، ئەمانە لە ناوچەی فارسدا ئەژین، ئەستەخری و موقەدەس و ئیبن حەوقەل. بەندادەکی، ئەمانە لە ناوچەی فارسدا ئەژین، ئەستەخری و موقەدەس و ئیبن حەوقەل. بۆرەکەیی، بابەگەورەکەیان ناوی بۆرەکە بووە، نزیکەی 450 خێزانن لە ناوچەی زەهاو و لەیلان و هەندێکیان لە عێراق و ئەسفەد ئاباد و ناوچەی حوسەین ئابادی سنەدا ئەژین، ئەمانە بەشێکن لە مەمەندییەکان. بۆزیکان 180 خێزانێکی بڵاون. بۆڵی، لە زستاندا لە دەوروبەری هەولێر و باڵەک و هاوین لە هاویندا لە ناوچەی کۆیە نزیکەی 150 خێزانن. بەهدینان، بادینان، هەمان فەرمانڕەوایانی ئامادیە یە کە بەسترا. بەهاروەند نزیکەی 1000 خێزانن و لە کیالان و سەرووی دیزفولدان بەشێکن لە تیرەی دێرکۆنت. بەهتووئی یا بێتووئی، 1000 خێزانێکن لە سەرووی ڕۆژئاوای کرماشاندا، میر ئەحمەدوەند و دەمسەفاوەند بەشێکن لەم هۆزە. بەهێرماز شیعە مەزهەب و زازان، لە ناوچەی خەرپووت نیشتەجێن، لە 500 خێزان پێکهاتوون. بێباڵی یا بێبانی، نزیکەی 400 خێزان ئەبن لە قەزای خانەقین و سەرووی کەرکووک و ناوچەی سلێمانی ئەژین. بێتیاوەند چەند خێزانێکن لە سەرووی ڕۆژئاوای شاری مەندەلی، بێتیاروەند چەند خێزانێکن لە خوارووی شاری سنەدا ئەژین. بێراندەند بێراندەند نزیکەی 10,000 خێزانن ژمارەیان کە 60,000 کەس زیاترن ئەکرێنە دوو بەشەوە، یار ئەحمەد دوو ماڵ ئەسەد یار ئەحمەد دووەم ماڵ ئەسەد هەردوو بەشەکە لە 26 تیرە پێکهاتوون و هەموویان لوڕن. بیژنوەند ئەمانەش دوو تیرەن لە ناوچەی لفان سەفەرخانەی حەیدەر بەگی. پایی نزیکەی 1000 خێزانن لە شاخەکانی هەشت بەهلو، شیراز و قیراب و سەرووی دیزفولدا. پاتاقی لە دەوروبەری کرماشان و ڕۆژئاوای کەرەنج جێگیرن. پازۆکی لە ناوچەی ڕەوانسەر و شاخی شاهۆ، هەندێکیشیان لە ناوچەی لەیلاغدان. پاڵانی نزیکەی 350 خێزانێکن لە نێوان زەنگ ئاوا و قەرەتەپە و ڕۆژهەڵاتی چەمی سیروان و دادگاگادا. پایرەوەند دەورەی دەورەی 800 خێزان ئەبن لە شاخەکانی پڕاو و سەرووی ڕۆژهەڵاتی کرماشان و خوارووی ڕۆژئاوای دینەوەردان. پەچناوەند ئەمانە لە ناوچەی خۆراساندان. پڕپێشەیی لە ناوچەی ئەسفەد ئاباد و سنەدا جێگیرن و نزیکەی 1000 خێزان ئەبن. پسانی ئەولیا چەلەبی لە بەرگی چوار لاپەڕە 75 دا ئەم هۆزەی بە کورد داناوە. پشدەری نزیکەی 2000 خێزان ئەبن لە ناوچەی پشدەر ئەمانە میراودەلیشیان پێ ئەڵێن یانی لە بارەی میر میر عەبدولعەلی و ئەمان ئەمانەش لە سێ بنەماڵەن بابەکر ئاغا و مەحمود ئاغا و عەباس ئاغا. پەبخیتان نزیکەی 900 خێزانێکن لە سەرووی سەعردو دەوروبەری موشدا. پەنیانیشلی پەنیانیشلی ئەم هۆزە لە نۆ تیرە پێک هاتوون، زەیدان، بارکەشان، کەناربروش، سوورە تاوان، بلیجیان، کۆجی، جلی، نشویلان، موسانان. نزیکەی 1200 خێزان لە ڕۆژهەڵاتی ورمێدا. پەنیجاری 450 خێزان ئەبن لە ڕۆژئاوای شاری مووشدا. پووران نزیکەی 200 خێزان ئەبن لە نێوان دیاربەکر و مووشدا. پیران نزیکەی 600 خێزانن لە سەرووی ڕانیە و ناوچەی موکریدا ئەمانە بەشێکن لە بڵباس. پیزان نزیکەی 30 خێزان ئەبن لە ناوچەی لاجانی کۆن. پیزیانلی لە ناوچەی ئەرزڕۆمدا ئەژین و دەورەی 700 خێزان ئەبن. تاپیان نزیکەی 300 خێزانی گەڕۆکن لە خوارووی گۆمی واندا. تارابی بەشێکن لە هۆزەکانی پشتکۆ. تاراری مرادی لە قارەخان و کانی درێژدا لە ناوچەی سنەدا ئەژین، بەشێکن لە مەمەندییەکان و 100 خێزان ئەبن. تاکۆلی نزیکەی 450 خێزانێکن لە ڕۆژهەڵاتی گۆمی واندا. تاڵەبانی دەورەی 1050 خێزانن لە ناوچەی کۆیە و کەرکووک و خانەقیندا بڵاو بوونەتەوە. تاماداتی تاهماداهنی ئەمانە بەشێکن لە کوردە فارسەکان. تاوگۆزی یا تابجۆزی نزیکەی 50 خێزان ئەبن لە ناوچەی جوانڕۆی سنەدا. تایشەیی بەشێکن لە جافەکانی جوانڕۆ و لە ڕەوانسەردا جێگیرن. تەبتەکی تیرەیەکی بچووکن بەڵام ئازا و شەڕانی لە ئەشکەوتی داود و قەمەرانییە نیشتەجێن. لە ئەنسکلۆپیدیای ئیسلامیدا لە بری تەتەکی بەستێکی نووسراوە. تەرخانی بەشێکن لە هۆزی جافی مورادی لە ناوچەی شارەزوور و گەرمیان و ڕەواندوزدا هەن. تەرهانی بریتین لە دوانزە تیرە لە هۆزی لەک 7000 خێزان ئەبن. هەموویان ئەچنەوە سەر لوڕ، ژمارەیان لە 40,000 کەس زیاترە لە ناوچەی سایمرە و خاوە و تەرهانی لوڕستاندا نیشتەجێن. تەلیە بەشێکن لە بنەماڵەی حەسانلۆ لە ناوچەی کەرکاردا نیشتەجێن. تەمرتۆزەیی نزیکەی 300 خێزانن لە ناوچەی لەبلاخ و سەرووی سنەدان.. تەهۆی سەت خێزانێکن لە دەوروبەری قەزویندا. تیرەییەکان 650 خێزانن لە سەرووی دیاربەکر، نزیکەی 450 خێزان لەمانە لە 24 میلی ڕۆژئاوای ئەنقەرەدا ئەژین. نزیکەی نزیکەی 50 خێزان لە ناوچە کفری و زەردا و کەرکوک و خانەقیندا. تیلەکۆیی یا تیلەکۆهی نزیکەی 700 خێزان ئەبن لە ناوچەی هۆباتو و تیلەکۆ لە هاویندا دەچنە باشماخی سنە. جاف زیاتر لە 12,000 خێزان ئەبن و شوێنی هەمیشەییان ناوچەی سلێمانییە لە زستاندا لە بانیخێڵان تا سنووری قزلەرباط، قزراباط، ئەچن، لە بەهاردا لە شارەزوور تا نزیکی سنە ئەچن، ئەم هۆزە دوو لقن، جافی مورادی و جافی جوانڕۆیی یاخو جافی عێراق و جافی ئێران. جافی عێراق مورادی 32 تیرەن بەم شێوەیە ڕۆغزایی، گەڵاڵی، تەرخانی، شاتری، هارونی، کەماڵەیی، عەمەلەیی، بەداخی، سەدانی، سەیانی، میکایلی، سمایل عوزێری، شێخ سمایلی، سۆفیوەندی، نەورۆڵی، شوان، شوان، شێخ بزەینی، تەلانی، جافەڕەشکە، غەوارە، بێسەری، قەویلەیی، پەرخی، چوچانی، هۆز حەسەنی، ڕەشەوبۆری، باشکی، مورادی، یوسوجانی، یەزدانبەخشی، پشتماڵەیی، یاروەیسی، عیسایی، شەرەفبەیانی. بەشی دووەمیانی جافی ئێران جوانڕۆیی ئەمانەش پانزە تیرەن بەم شێوەیە، قوبادی، باوەجانی، وەلیدبەگی، وڵەوبەگی، ئێناخی، ئیمامی، دەتوویی، تایشەیی، تاوەگۆزی، کەڵاشی، نامداربەگی، قادرمیروەیسی، نەیریزی، میرەبەگی، دڵەتازەیی، دارواشی. هەموویان سوننی مەزهەبن. جاکییە بەشێکن لە تیرەی حەسانلۆ. جەباری لە نێوان چەمچەماڵ و کەرکوک و شوان و لە لەیلان و وان نزیکی 500 خێزانن. جەبارەکی مەسعودی لە مروجە ذهبدا ئەڵێ لە جەبال ئەکراد ژیاون. جوبرانلی نزیکەی 2000 خێزانن لە نێوان بەتلیس و موشدا بریتین لە هەشت تیرە، تۆرینی، تالیکی، ئازۆینی، موخەلی، شادرلی، شیخەکان، مامەخان، عەرەب ئاغا. جزیریان نزیکەی 3000 خێزانن لە ناوچەی جزیرەدا، ئەمە ئەمانەش سێ تیرەن، عەزیزیان، کوڕگێل، فیتک. جەلالوەند لە ناوچەی کرماشاندا نیشتەجێن. جەلالی جەلالی نزیکەی 1000 خێزانن لە شاخەکانی ئارارات و ناوچەی ئازەربایجاندا. حەلیکانلی بەشێکیان لە ناوچەی وان و هەندێکی تریان لە مەرعەشدان. جەلیلی لە ناوچەی فارسدان، ئەستەخری و موقەدەسی ئیبن حەوقەل. جەلیلوەندی لە ناوچەی دینەوەر و دەوروبەری قەزوینیشدا هەن. هەموویان شیعەن و لە هۆزی گەورەی لوڕن، نزیکەی 300 خێزان ئەبن. جەمبور نزیکەی 500 خێزانن لە زەهاو و شاخەکانی ئەلمەقلاق و ناحیەی ئەسەد ئابادی هەمەداندان، بنەماڵەیەکن لە تیرەی باجەلان. جوانی مەسعودی لە مروج الذهبدا ئەڵێ شوێنی ئەم هۆزە لە جبال الاکراددایە کە عێراقی عەرەب لە عێراقی عەجەم جیا ئەکاتەوە. لەوە ئەچێ جۆلانی بێت لە بریتی جوانی وەک ئەولیا چەلەبی لە بەرگی چوارەم لاپەڕە 178 دا باسی کردووە. جودەکی لە خوارووی خوڕەم ئاباددا ئەنیشن و نزیکەی 600 خێزانن. جودیکانلی ئەکەونە ژووری گۆمی قۆچ حەسارەوە و نزیکەی 200 خێزانن. جۆزەکانی لە ناوچەی موسڵ و شاخی گردی دان، مەسعودی ئەڵێت لەوە ئەچێت لەوە ئەچێ ئەمانە لە پاشماوەی کۆمەڵی گۆتی بن. جۆزیکانی لە ناوچەی هەمەداندا جێگیرن. جوڵەمێرگی، چۆڵەمێرگی، ئەم چۆڵەمێ یاخود چۆڵەمێرگی، ئەم هۆزە نزیکەی 3000 خێزانن لە ولایەتی چۆڵەمێرگ لە سەرەتای هاتنی تەتەرەکاندا ئەسعەدی کوڕی مەکلان فەرمانداریان بووە، لە پاش ئەو عیمادەدین کوڕی و لە پاشدا ئەسەدەدین. جیهان بەگلی لە نێوان ئافیون و قەرەحەسار و ئاقشەهردا بڵاو بوونەتەوە، زیاتر لە 5000 خێزان ئەبن. جێکانی، ئەمانە هۆزێکی گەورەن لە گورجستان، لە گورجستاندا بەرگی دووەمی ئینسکلۆپیدیای ئیسلام. چاپکساز، چاپکسان تیرەیەکن لە دەوروبەری سیوەرک جێگیرن. چاردۆڵی یا چراداوەری 200 خێزانن لە ناوچەی ئەسفەند ئاباد و سنە جێگیرن، ناوچەکەیان بە چراوەری ناودارن. چەکوانی، ئەولیا چەلەبی لە بەرگی چوارەم لاپەڕە 75 دا ئەمانەی بە کورد داناوە. چەشگزن، ئەمانە لە ناوچەی خۆراساندا نیشتەجێن، بریتین لە سێ لق، پڕتک، سمقان، مجەنکرد. تێبینی، لە ناوچەی هەوشار لە بەینی شارەکانی شاهین دژ و میاندواو دا نزیکەی 500 خێزانێکی چواردۆڵی نیشتەجێن کە بە چار کە بەر چارداوەروو ناو دەبرێن. چەتگەیی نزیکەی 3000 خێزانن لە سەفیدروود لە تەنگەوە گاوە شمار و ڕۆخانەی کەشکان و لە خوڕەم ئاباد و چیای ملەی شواناندا بڵاو بوونەتەوە. نزیکەی 1500 خێزان ئەبن لە ناوچەی قەزویندا، 300 خێزانی تریان لە ناوچەی سلێمانی و کەرکوکدان، 300 خێزانیشیان بەرەو قەشقایی ڕۆیشتوون. چیچیە کیکیە. کیکیەشیان پێ ئەڵێن، لە دەوروبەری قەرەجەداخدا نیشتەجێن. چیلی، ئۆرۆک، چیلیشیان پێ ئەڵێن، لە نێوان بەینە نەهرەیندا بڵاو بوونەتەوە. چەنکەیی ئەم هۆزە قەزوین و لە قەزوین و دەوروبەریدا بە چەگینی ناودارن. حاجی یانلی لەوە ئەچێ حاجی مانی بێت. لە ڕۆژئاوای قەیسەری و کەناری قزل ئیرماق و لە سەرووی ئاوا نوڕسدا لە سەرووی ئاوا نوڕس دانیشتوون. نزیکەی 300 خێزان ئەبن. حەریری لە ناوچەی حەریری پارێزگای هەولێردا نیشتەجێن. حەسنانلو یا حەسنانیە نزیکەی 3000 خێزان ئەبن لەسەر سنووری عێراق و ئێران و تورکیا لە نزیک بەتلیس و کەرکاردان ئەمانە لە هەشت تیرە پێکهاتوون بەم شێوەیە، تەلیە، جاکیە، حەیدرانلۆ، خۆراسانلۆ، سپیکانلۆ، جۆبرانلۆ، زیلانلۆ، ئەدمانلۆ. ئەم سێ تیرەی دوایی لە سر سنوورن. حەسنانلی نزیکەی 4200 خێزانن لە ناوچەی خەنیس و مەلازگرد و دارتوودا ئەم هۆزە نزیکەی 110 دێ پێک ئەهێنن. بەشێکیش لەم هۆزە لە نزیک گۆمی واندا ئەژین. حەسنەوەند، ئەم هۆزە لە پێنج بنەماڵە پێکهاتوون، بەستام، نەدیر، پشتکۆ و ڕووباری کاکەڕەزا و تەنگی ڕەبات و تەنگی حەسەندا جێگیرن و نزیکەی 5000 خێزانن. ساکی، دەوڵەتشا، کاکەڵوەند لە ناوچەی ئالشتری، حەسنەویە، بەم هۆزە ئەڵێن ئەمیرەکانی دینەوەر، ئێستا بڵاون. حسەینی لە ژوورووی جزیرەی ئیبن عومەر دانیشتوون، نزیکەی 500 خێزانن. حەساران یا هەساران بنەماڵەیەکی گەورەن ئێستا بڵاون. خەفتیان یا هەفتیان هۆزێکن لە ناوچەی هەفتیانی ڕەواندوز شاری شاریشیان پێ ئەڵێن لە ئەنسکلۆپیدیادا لە باتی شاری سوری نووسراوە. حەکاری یا هەکاری ئەمانەش بریتین لە دوانزە تیرە بەم شێوەیە، جەڵو، مەیسوری، زێباری، هاویری، بەرواری، بارچیلان، سێواڵان، لانی، لائی هۆنان، ئادرامارن، عەمادی، شەمدینان، شیروانان. لە عەمادیە و جزیرەی ئیبن عومەر و بەتلیس و قەڵای هارونی و نزیک چۆڵەمێرگ و سلێمانیدان. نزیکەی 4000 خێزانن، هەمیشە 10,000 تفەنگ چیان هەیە. حەمدیکان تیرەیەکن لە نێوان مەلازگرد و واڵشگردا. حەمیدی، ئەم تیرەیە دراوسێی بەختییەکان بوون و ئێستا بڵاون. حەوتان لە نزیکی بۆتان نیشتەجێن 1000 خێزان ئەبن. حەوسەیی لە مسالک الابصار دا هات نووسراوە لە شارەزووردا ژیاون. حەیدەرانلی نزیکەی 2000 خێزان ئەبن لە نزیکی مووش و ورمێدا لە هەندێ جێگای تردا هەن و بڵاون. حەیدەری دەورەیی 1500 خێزان ئەبن لە دەوروبەری سابڵاغ و موکریاندان وا دەرئەکەوێ لە حەیدەرلییەکان بن. خاتون ئۆغلی 400 خێزانن لە خوارووی یۆزعات بەشێکن لە هۆزی میللی. حاڵتی یا خالیدی یاخود ئۆراتۆ ئۆراشتر لە دەوروبەری ئارارات و خاڵتی یا خالیدی یاخود ئۆراتۆ ئۆراشتر دەوروبەری ئارارات و کوردستانی موکریدا جێگیرن. لە نزیکەی گۆمی واندا دەوڵەتێکی بەهێزیان بووە تا سەرەتای سەدەی شەشەمی پێش زایین فەرمانڕەواییان کردووە، لە پاش کەوتنی دەوڵەتەکەیان ئەمانیش بڵاوبوونەتەوە. حالۆوەندی 100 خێزان ئەبن لە نزیکی قەهرار و گاگژان و دەوروبەری فەراهەندا جێگیرن. حەلەکانی نزیکەی 400 خێزان ئەبن لە ڕۆژئاوای گۆمی قۆچ حەساردا. خالی مەسعودی لە مروج الذهب دا ئەڵێ لەوە ئەچێ خانی یا خەلالی بێت. خانی نزیکی 180 خێزانن لە نزیکی خۆشابدا جێگیرن. خانیان تیرێکن لە ناوچەی بایەزید. خەڕات، خەڕات یاخود خەرات، لە دەوروبەری سنەدا بە بڵاوی ئەژین. خەسرەوی ئەستەخری لە پاش عەشیرەتی ڕامەکان لاپەڕە 97 خەسراوی نووسیوە و موقەدەسی ئەم ڕایە پەسەند ئەکات. خدرانلۆ یا خەزرانلۆ یا خەزرانی لە دەوروبەری کالینی و ئازەربایجاندا بڵاو بوونەتەوە. خەفتیان لەوە ئەچێ هەر لەو هۆزە هەر لەو هۆزە شارییە بێت کە لە ناوچەی ڕەواندوزدان. خۆشناو نزیکەی 2000 خێزانن لە ناوچەی چەقەڵئاوایانی شەقڵاوای ئێستادا. ژمارەیان 1000 کەس ئەبێت و 100 دێیان ئاوەدان کردۆتەوە. ژمارەیان 10,000 کەس ئەبێت و 100 دێیان ئاوەدان کردۆتەوە لە ناوچەی کۆیە و ڕانیەشدا هەن. بە پێی ئەنسکلۆپیدیای ئیسلام لقێک لەم هۆزە لە ویلایەتی کارتاوییە بوون لە دەربەند و قەرەبۆلی، ئەم دەربەندە ناوی هۆخمان بووە لە شاخێکی نزیک زێی بچووک. خێزان بنەماڵەیەکی گەورەن لە نزیک دیجلە و فوراتدا بریتین لە سێ تیرە، خێزان، مەکسی، ئەسپایەردی. خێڵانلی لە ناوچەی لە ناوچە شاخاوییەکانی نزیک باڵەکی ناوچەی هەولێردا جێگیرن، نزیکەی 200 خێزان ئەبن ژمارەیان زیاتر لە 1000 کەس ئەبێ. دارخوڕی لە نزیک شەرناق لە نزیک شەرناق و تۆرعابدینە و دانیشتوون. داسنی، ئەم داسنییانە هەموویان شەیتان پەرستن، لە ڕۆژئاوای دیجلەدا یا لە نێوان دیجلە و فورات دانیشتوون. ئەمانە ڕایان وایە کە خوا هەموو ئیشەکانی داوەتە دەست شەیتان و خۆی بێلایەن دانیشتووە، جا لەبەر ئەوە پەرستنی بێ پەرستنی بێلایەن سوودی نییە، ئەبێ کاربەدەست بپەرسترێت. داڵوەند لقێکن لە تیرەی لەک و هۆزی لوڕی گەورە، لە ناوچەی پێشکۆ جێگیرن. داودە یا داودی نزیکی 1000 خێزان ئەبن لە دەوروبەری کەرکوک، خانەقین، کفری، تاوق، گوڵدان، بەشێکن لە هۆزی زەنگەنە. دایابیلان یا دیابیلان لە وڵاتی سوریادا جێگیرن، مەسعودی لە مروج الذهب دا هەمان ڕای هەیە. دوڕاجی نزیکەی 400 خێزان ئەبن لە ناوچەی ژاوەرۆی سنەدا ئەژین، لە کانی گوڵزاری لەیلاخ و گەڕووس و کولیایشدا هەن. دەشتی لە ناوچەی پشتکۆدا نیشتەجێن. دەلفان لە ناوچەی خاو و ئالشتردا جێگیرن و بەشێکن لە لەک. دەلۆیی 600 خێزان ئەبن لە ناوچەی کەرکوک و خانەقین و کفریدا بریتین لە شەش تیرە، کاشی، جامەڕێژی، پەنجانەکشتی، کارێزی، کارێزی تارکەوەند، سەلیم وەیسی. دەلیکانی، ئەم هۆزە کۆچەرین لە دەشتی مەرعەش و تۆرۆس و کلیسداردا جێگیرن، نزیکەی 200 خێزان ئەبن. دەنبەلی، ئەمانە عیسابەگیشیان پێ ئەڵێن لە نێوان دیجلە و فوڕاتدا. دەنیکی، لە مسالک الابصاردا ئەڵێت، 1000 خێزانێک بوون ئێستا بڵاون. دۆدایی، لە خوارووی ڕۆژئاوای کۆیە و سەرووی کفریدا جێگیرن. دوودەری، لە خوارووی گۆمی وان دان نزیکەی 400 خێزانێکن. دووڕوویی یا دووڕوودی، نزیکەی 100 خێزانن لە ناوچەی جوانڕۆ و ڕەوانسەردان. دۆسکی، 1200 خێزان ئەبن لە پارێزگای دهۆکدان. دۆغانی، هۆزێکی کۆچەرن لە ڕۆژئاوای مەرعەشدا 250 خێزانن. دۆم یا کەڵاشکاری، کەڵاشکەری، نزیکەی 200 خێزان ئەبن لە دەوروبەری شاری سنە هەندێکیشیان گەڕۆکن. دەلۆیی یا دەلۆ هەر ئەو تیرەیە کە باسمان کرد لە پێشەوە. دهۆکی، نزیکەی 3000 خێزان ئەبن لە ناوچەی سابڵاغ و موکریاندا، دیاربەکری کە مەڕوانیشیان پێ ئەڵێن لە ناوچەی دیاربەکردا بڵاو بوونەتەوە 6000 خێزان ئەبن. دەرسیمی، دێرسیملی، نزیکەی 4000 خێزان ئەبن لە ناوچەی دەرسیم و دیاربەکر و جزیرە و قەراجدا، قەرەجداغدان، زۆربەی ئەم تیرەیە عەلی ئیلاهین ئەڵێ خوا پەیامبەری بە عەلی داوە و محەممەد داگیری کردووە، خەلیفەکانیش خەلافەتیان نەدایە تا خۆیان مابوون لە پاشی هەموویان خەلافەتی وەرگرت. عائیشە و معاویە و خەوارجەکان نەیانهێشت بە ئاسوودەیی خەلافەت بکات تا لە دنیا دەرچوو. خوا بۆ دڵدانەوەی عەلی پلەی خواوەندی دایە خۆی بە ئاسوودەیی لە گۆشەیەکی عەرشدا دانیشتووە، بەمانە ئەڵێن شیعەی موفریز. هەندێکیش لەم هۆزە یەزیدین و ناوی یەزید زۆر بە ڕێزەوە ئەبەن. ئەڵێن کاتی خەلافەت کەوتە دەست عەلی جگە لە شەڕ لەگەڵ موسڵمانەکان و خوێنڕشتن هیچی تری نەکرد. ئیسلام لە سەردەمی عەلیدا هەر وەک خۆی مایەوە و پەرەی نەسەند. حسێنیش ویستی وەک باوکی بکات تا یەزید توانی حسێن بکوژێ و کۆتایی بە شەڕی نێوان موسڵمانەکان بێنێ. دووبارە سەر لە نوێ ئیسلام گەشەی کردەوە، بەمانە ئەڵێن سوننی موفریز. هەردوو تیرەکە بریتین لە دوانزە لق، میلان، شواک، کەچەڵ، گیوڕان، فەرهاد، ئاچاغی، بەختیارلی، کرایانلی، میرزانلی، عەباس، عەباسانلی، باڵاشاخی، کوزلیچان، لاچین، ئۆچاغی. دێرکەوەند. ئەمانەش بریتین لە دوو بەش، بەهاروەند، قەڵایوەند و لە 2000 خێزان پێکهاتوون. نیشتمانیان بریتییە لە دزفول و گەیلان و شاخی تاف و شاخی هەشت پەهلوو. دزەیی یا دزجی. نزیکەی نزیکەی 6000 خێزان ئەبن لە ناوچەی هەولێر و قەزای مەخموور و دەوروبەری قەرەچخ و کەندین ئاوا، لە سێ لق پێکهاتووە، پیران، مامان، گۆنتۆلان. دەیلەمی یا دەیلەمان، نزیکەی 3000 خێزانن لە ناوچەی مازندەران و تا دەوروبەری کەرکەنرود تەبەڕستاندا هەن. مەڵبەند یان شاری دیلمان ە و وەک باسمان کرد گێلی دەیلەمی خەزەری بەشێکن لە ماد یان کوردە ڕۆژهەڵاتیەکان کە زمانی دیلەمی کۆن زۆر لە هەورامی و زازاوە نزیکە. یۆنانەکان بە گێلانیان وتوە کاردۆشیان. دیناری، ئەمانە بریتین لە دوو بەش، میر شەهابی و میر ئیبراهیمی، لە ناوچەی لە ناوچەی دیناراندان، نزیکەی 50 خێزان ئەبن و لە هۆزی زێبارین. دیناروەند لەوە ئەچێت لە ناوچەی دینارەوە کۆچیان کردبێتە ناوچەی پشتکۆ و جێگیر بوون. ڕاستی نزیکەی 3000 خێزانن لە ناوچەی عەقرە دا دانیشتوون و سەرۆکی ئەم هۆزە میر عەلا ئەدین بووە، 1000 خێزانێک لەمانە لە ناوچەی موسڵدان. ڕامانی، بەپێی نووسینەکانی ئیبن حەوقەل و ئستەخری و موقەدەسی ئەمانە لە کوردەکانی وڵاتی فارسن. ڕەحمان بەگی بەشێکن لە هۆزی ئێناخی لە ناوچەی ڕەوانسەر و ماهی دەشت دا جێگیرن. ڕەشکۆتانلی، ڕەشدینان، ڕەشدینانیشیان پێ ئەڵێن. 500 خێزانێکی کۆچەرین لە ڕۆژهەڵاتی دیاربەکر. ڕەشوان، 70 خێزانێکی کۆچەرین لە خوارووی ئەرزڕۆمدان. ڕەشوەند، 500 خێزانێکن لە دەوروبەری قەزویندا ئەژین. ڕەشەوەندی، چەند خێزانێکن لە ناوچەی ئازەرباینجاندا، لەوە ئەچێ ئەم هۆزەش لەگەڵ ڕەشوەند یەک بن و کۆچیان کردبێتە ئەم ناوچەیە. ڕۆژبەگی، تەنها ئەولیا چەلەبی لە بەرگی چوارەم لاپەڕە 75 دا باسی ئەم هۆزەی کردووە. زراری، 300 خێزانن لە ناوچەی هەولێردا دوانزە دێیان ئاوەدان کردۆتەوە. زازایی، نزیکەی 1000 خێزانن لە ڕۆژهەڵاتی خەرپوت و قەزای سیوەرکدا هەموویان دێنشینن. زافرانلی یا زافرانلۆ یاخود زەعفەرانی بنەماڵەیەکن لە هۆزی حەسانلۆ کە شا عەباسی سەفەوی کۆچی پێکردوون بۆ خۆراسان و مەشهەد و بجنورد. زایاوی کە بە هەڵە زیادی پێ ئەڵێن بەشێکن لە کوردەکانی وڵاتی فارس. زایەخی، ئیبن حەوقەل، موقەدەسی ئیستەخری ناویان بردووە بەڵام هیچ ئاسارێک لەم هۆزە نییە. زەردوویی، نزیکەی 500 خێزانن لە ناوچەی جوانڕۆ و دەوروبەری سیروان دا و هەندێکیشیان لە شاری کرماشان نیشتەجێن. زەرزا یا زەرزان لە دەوروبەری ورمێ دانیشتوون و نزیکەی 400 خێزان ئەبن. زرزار نزیکەی 5000 خێزان ئەبن لە ناوچەی مازگرد، ستاق، مەرت و چیای جەنجریندا کە بەسەر شنۆدا ئەڕوانێ، ئەمیرەکەیان ناوی نەجمەدین باشاک بووە، باڵەکیان باڵەکیان بەشێکن لەم هۆزە. زەرقی لە تیرە کوردەکانی عێراقن لە نێوان دیجلە و فوڕاتدا، ئەمانەش چوار بنەماڵەن، دەرزینی، تەرجیلی، عەتاقی، کردکانی، زەکەرمی، لە هۆزەکانی نێوان دیجلە و فوڕاتن. ڕەند. ئەمانە بریتین لە پێنج تیرە، تایەرخان، محەمەد ساڵح محەمەد ساڵح ئاغا، غەنی، عەلیان، کەریم خانی زەند فەرمانڕەوای ئێران لە تیرەی عەلیانە، نزیکەی 600 خێزان ئەبن و بەشێکن لە لەک و هۆزی لوڕی گەورە لە ناوچەی کەرکوک و خانەقین و نێوان ڕێگای کفری و سیرواندا هەن. کاسێتی چوارەم دیوی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستانی شێخ محەممەد مەردۆخی کوردستانی لاپەڕە 149. هۆزی زەنگەنە لە پارێزگای کەرکووک یا خانەقین و دەوروبەری کفری و ئیبراهیم خانچی و سۆماکدا جێگیرن. نزیکەی 450 خێزانن، هەندێکی تر لەم هۆزە لە دەوروبەری کرماشان و هەلیلدا هەن. ئەمانەش دوو بنەماڵەن، فارس ئاغا و ڕۆستەم ئاغا. شەرەفنامە ئەڵێت، لە وڵاتی ئەفغانستانیشدا هەن، لەوە ئەچێ لە بلوجستانەوە چووبن. زێباری، نزیکەی 1200 خێزانن ئەب نزیکەی 1200 خێزان ئەبن لە موسڵ و ئاکرێ و زێی گەورەن. زیرکانلی، نزیکەی 6000 خێزانن ئەبن لە ژوورەی خەنس. شاری ئەنقەرەش 500 خێزانێکی ئەم هۆزەی لێیە. زیلانی هۆزێکن لە ئالشگردایە. زەینەڵوەند لە هۆزەکانی پشتکۆی لوڕستانن لەم ناوچەیەدا جێگیرن. سابولی، لەوە ئەچێ سولی بێت، ئینسکلۆپیدیای ئیسلام. ساتیاری، نزیکەی 600 خێزانن لە ناوچەی ڕەوانسەر و جوانڕۆ و سیرواندا. ساراتی یا سارات لە ناوچەی ئازەرباینجاندا دانیشتوون. سارمی، لە خاکی عێراقدا بڵاو بوونەتەوە 200 خێزان ئەبن. ساسۆنی یا ساسۆنیان لە خاکی عێراقدا بڵاو بوونەتەوە. ساکۆر 300 خێزانێکی گەڕۆکن لە عێراقدا. ساڵانی، موقەدەسی، نووسیویەتی، بەڵام ئیبن حەوقەل و موقەدەس باکیلیان نووسیوە لە وڵاتی فارسدا جێگیرن. سالمۆنی، ئیبن حەوقەل، موقەدەسی و ئەستەخری ئەڵێن لە وڵاتی فارسدا جێگیرن. سەیایی یا سەباهی کە زۆربەی خەڵک سەباخییان پێ ئەڵێن بەشێکن لە کوردەکانی وڵاتی فارس. سپەرتی 70 خێزانێکی کۆچەرین لە سەرووی زاخۆوەن. سپیکانلی نزیکەی 3000 خێزانن لە ژووری گۆمی واندان. سەفاری لە هۆزە کوردەکانی وڵاتی فارسن. سەگۆڕ لە ناوچەی سنەدا بڵاوبوونەتەوە. سەگوەند بریتین لە چوار تیرە، سەگوەندی حاجی عەلی خانی و سەگوەندی ڕەحیم خانی و پاپی و جوودەکی، نزیکەی 4000 خێزانن لە ناوچەی باڵاگریوە و هەرو و پشتکۆ نیشتەجێن و بەشێکن لە لوڕ. سەلدۆس نزیکەی 2000 خێزانن لە ناوچەی ئازەربایجان و زازا و مامش و موکریدا نیشتەجێن و سەلسەلە لە هۆزی لەکن و دانیشتووی خاو ئالشترن و هەندێکیان لە ڕۆژهەڵات و هەندێکیان لە ڕۆژهەڵاتی سنە و نزیکی کولیاییدان، دێیەک بە ناوی سەلسلە هەیە لەم ناوەدا. سڵێمانی، ئەم تیرەیە دوو بنەماڵەن، ئەمیرەکانی قەلب و بەتمان و ئەمیرەکانی میافارقین. سەلیوان، لەوە ئەچێ بەشێک بن لە زازا و لە ڕۆژئاوای موست و سەرابدا نیشتەجێن. سەنجاوی یا سەنجابی، نزیکەی 2500 خێزانن لە ماهی، دەشت و کرماشان و جوانڕۆ. سنەدان، ئەمانەش بریتین لە دوانزە بنەماڵە، چاڵاوی، دالیان، گوزای، بەرازی، سیمەوەندی، سورەوەند، تکاوەند، تفەنگچی، حەناڤڕخانی. سێ تیرەکەی تریان لوڕ و جافن و گۆرانە کە کە ئەما کە ئاماسوەند، دارخۆ و بێومشکیان پێ ئەڵێن. سنجاری، ئەمانەش لە هەشت بنەماڵە پێکهاتوون، میرکان، سامۆکان، حەبابە، گیران، بێکران، بڵت، مەندیکان، بی تل خۆلتا. هەموویان یەزیدین و لە ناوچەی سنجاردا ئەنیشن. سندی گوڵی، نزیکەی 2000 خێزانن لە موسڵ و نێوان هێزۆک و خاپووردا جێگیرن. سۆرانی. ئەولیا چەلەبی لە لاپەڕە 75 بەرگی چوارەمدا ئەڵێت، ئاستین بڵند کوردی کە کە قۆچکە سۆرانیانی پێ ئەڵێن لەم هۆزەیە. سورکی یا سورچی نزیکەی 3000 خێزان ئەبن لە پارێزگای هەولێر و ژوورووی کەناری زێی بچووک تا ڕەواندوز بڵاو بوونەتەوە. نزیکەی 50 دێ ئەبن. سورسوری نزیکەی 200 خێزان ئەبن لە خوارووی شاری سنە و لە ناوچەی ژاوەرۆ تا پێلوار دا نیشتەجێن، شارۆچکەیەکیان هەیە بە ناوی سورسورەوە. سورکێشلی، 900 خێزانن لە ڕۆژهەڵاتی دیاربەکردا تیرەی سوودلی بەشێکن لەمان. سوورەمیری، بریتین لە پێنج تیرە، تووتەک، ئانتر، ئاوێنە، مامەجان، کەڵووڕی، نزیکەی 2025 خێزان ئەبن لە ناوچەی خانەقین. تیرەی ئەنتاری لە نێوان شارەبان و ئەبو جسرەدان. سووری لە لە ئینکلۆپیدیای ئیسلامدا لە بریتی سووری شاری شاری نووسراوە. سۆسەنی یا سۆیسنی نزیکەی 1000 خێزان ئەبن لە ناوچەی سابڵاخدا واتە مەهاباتی ئێستا. سولی یا سولیە ئەمانە هۆزێکی ئازا و دلێر و شەڕانین، لە ناوچەکانی شارەزوور و شنۆ و ئازەرباینجاندا هەن، نزیکەی 2000 تفەنگچیان هەیە، لە ئەنسکلۆپیدیا سابلولی نووسراوە. سویدی، بنەماڵەیەکن لە عێراقدا ئەژین، لەوە ئەچێ لە بەربەرە لە بەربەرەکان بن. سەهرانیان، ئەمانە تیرێکن لە خاکی عێراقدا لە نێوان دیجلە و فوراتدا لە نەوەی کۆلۆسن نەمانە سەرا نەمانە سارانیان پێ ئەڵێن. سۆرانی، سیری، لە کوردەکانی وڵاتی فارسن. سندی، لە مسالک الابصار دا نووسراوە ئەم هۆزە 3000 تفەنگچیان هەبووە لە ئەنجامدا لە ناو هۆزە کوردەکاندا بڵاو بوونەتەوە. سەیفەکانی، 500 خێزانێکن لە ژوورووی خەلەکان. سینان، بەشێکن لە هۆزی زازا لە ڕۆژئاوای خەرپووتدا ئەنیشن. سیناچنلی، نزیکەی 2500 خێزانێکن لە نزیگەی مەلاتییەن هەموویان شیعەن. سێلۆکان، نزیکەی 900 خێزانن کۆچەرین لە هاویندا لە دەشتی مووش هات و چۆ ئەکەن. هادانجان مەسعودی لە مروج الذهب دا نووسیویەتی کە شوێنی ئەم تیرەیە ناوچە شاخاویەکانی جەبال الاکرادە. شادلۆ، 18 هەزار خێزانن لە دەوروبەری بیجنورد نیشتەجێن، شانزە هەزاریان نیشتەجێن و دوو هەزاریان کۆچەرین و لە ڕەشماڵدا ژیان بەسەر ئەبەن. شادرلی، نزیکەی 3000 خێزانن لە ئازەرباینجان هەموویان شیعەن و لە هۆزی کورەشەلین. شاری شاری، نزیکەی 1000 خێزانن ئازا و دلێر و شەڕکەرن لە چیاکان و دەربەندی زابی گەورەدا جێگیرن لە ویلایەتی شوعلاباد. خەفتیانیش هەن خەفتیانیش هەن. شاهجان یا شاهیجانی تیرەیەک بوون لە دینەوەر و هەمەدان نزیکەی 5000 تفەنگچیان هەبووە ئێستا لە نێوان هۆزە کوردەکاندا بڵاوبوونەتەوە. شاقوبادی چەند خێزانێکن لە ناوچەی جوانڕۆ سنەدان. شاهگانی هۆزێکن لە ناوچەی فارسدا بڵاوبوونەتەوە. شامەسووری و یا شامەنسووری 100 خێزانێکن هاوینان لە ناوچەی گردەمەیدانی لەیلاخ و زستانان لە ناوچەی زەهاودان بەشێکیان کۆچەرین و بەشەکەی تریان دێنشینن. شاهۆنی لە ناوچەکانی وڵاتی فارسدا بڵاوبوونەتەوە. شاهباری، ئەمانەش لە ناوچەی فارسدان. شبان یا شوان لە ناوچەی پشتکۆدان، لەوە ئەچێ لە هۆزی شوانی ناوچەی کەرکوک و خانەقین بن. شەرەفبەیانی نزیکەی 700 خێزانن لە نێوان کەرکوک و خانەقین و لە نێوان سواڵدر و سیروان لە ناوچەی قۆرەتوو و هۆرێن شێخانیشدا هەن، لە هاویندا دەچنە چیای بەمۆ. شوکاک، بنەڕەتی وشەکە شاهکاک یا شەکاکە. نزیکەی 6000 خێزانن لە سنووری سلێمانییەوە و ڕۆژئاوای گۆمی ورمێ ماوەی سێ مانگ لە ڕەشماڵدا ئەمێننەوە. نزیکەی 1500 خێزانیان لە دەوروبەری سەڵماسدان، ئەمانەش بریتین لە پێنج بنەماڵەی شوکاک، شەکەفتی، موکری، شادەلی، بۆتان. شەکرلی، ئەم تیرەیە لە ناوچەی مووشدا جێگیرن. شەمسیکی، نزیکەی 900 خێزانن لە نزیک دیزەدزە دا ئەژین. شوان، لە نێوان چەمی خاسە و زێی بچووکدا و لە ناوچەی کەرکووک و خانەقین دا دانیشتوون. نزیکەی 2000 خێزان ئەبن، ئەم هۆزە بریتین لە دوو تیرە، شوان خاسە و شوان بازیان، دراوسێی شێخ بزەینی و بیبانییەکانن. شوانکارە، یا شەبانکارە، لقێکن لە هۆزەکە لە هۆزی ڕامانی فارس، ئەمانە پێنج بنەماڵەن. مەسعودی، شاکانی، ڕامانی، کازۆیی، ئیسماعیلی. ئەستەخری ئەڵێ لە کوردەکانی وڵاتی فارسن، شۆهان لە شۆهان لە لەکەکانن و لە ناوچەی پشتکۆ نیشتەجێن. شەهراکی، شاراکی هۆزێکی گەورە بوون لە ناوچەی فارسدا ئێستا بڵاون. شەهراوی، شاراوی ئەمانەش لە کوردەکانی وڵاتی فارسن. شێخ ئیسماعیل یا شێخ سمایلی، نزیکەی 1400 خێزان ئەبن لە ناوچەی ئەسعەدئابادی سنەدا ئەم هۆزە لە سەردەمی شاه فەتح شاه فەتح عەلە قاجاردا بۆ ئەم ناوچەیە هاتوون شێخ بزینی نزیکەی 600 خێزان 600 خێزانن لە ناوچەی کەرکوک و خانەقین لە خوارووی زێی بچووکیشدا هەن هەندێکی تریان لە ناوچەی ئەرزڕۆم و نزیکی بۆی ئاباددا هەن. شێخ ددانلی، نزیکەی 200 سەر خێزانن لە ناوچەی ڕۆژهەڵاتی دیاربەکر. شێربەکی، بەشێکن لە هۆزی زیریاکانلی و 200 خێزان ئەبن. شیروان، لە ناوچەی ڕەواندوز جێگیرن و نزیکەی 150 خێزان ئەبن. شیروانی، ئەمانەش لە کوردەکانی نێوان دیجلە و فوراتن، لەوە ئەچێ بەشێک لە بەشێک بن لە هۆزی شیروان، ئەمانەش دوو بنەماڵەن، کەرنی و ئیروانی. شیسوەلی، لە ڕۆژئاوای کفریدا جێگیرن و بەشێکن لە شوکاک. ساڵحی، نزیکەی 200 خێزان ئەبن لە کەرکوک و خانەقین و قەرەحەسەن، هەندێکیشیان لە شامران. سەباحی، یا سەباهی، بریتین لە هۆزی سەبایی کە باسمان کرد. سۆفی وەنەیی، نزیکەی 200 خێزانن لە ماهی دەشت و جوانڕۆ و کولیایی. تابور ئۆغلی، یا تابور ئۆغلی، نزیکەی 300 خێزان ئەبن لە ژووری قەرەشار. تاڵەبانی یا تاڵەبانی وەک باسمان کرد. تۆر عابدین یا تۆ عابدین نزیکەی 7000 خێزان ئەبن لە ناوچەی تۆر عابدین ئەمانەش بریتین لە 14 تیرە، مومان، دوورکان، دوومانە، عەلیان، هارونە، سەلامان، فیریازەجا، فیریەزاج، فیریەداخ، گەرگەری، هاوارکا، مەحلەمی، داسیکان. عەبدولڕەحمانی، یا ئەوڕەحمانی، چەند خێزانێکن لە ناوچەی ڕەوانسەری سنە، عوسمالوەند، نزیکەی 50 خێزانن لە فەیرووز ئاباد و هەلیلاندان، عەشایری سەبعە، نزیکەی 900 خێزانن لە ناوچەی موسڵ لە بنەڕەتدا حەوت بنەماڵەی گەورە بوون، وردە وردە کەم بوونەتەوە و تێکەڵ یەکتری بوون، لە ئەنجامدا بە عەشایری سەبعە ناوبراون. عەمارلو، نزیکەی 2000 خێزان ئەبن، لە خوارووی گێلان یانی لە نێوان ڕووباری ڕەحمەتئاوا و دێکاندا. ئەم ناوچەیە بە عەمارلو ناودارە. ناوی کۆنی ئەم شارە خەرگان بووە. پاش ئەوەی نادر شا هۆزی عەمار لوی هێنا هێنایە ئەم ناوچەیە بە عەمارلو ناوی دەرکرد ئەمەش ئەمانەش چەند تیرێکن، قەبەقرانلۆ، شەمکانلۆ، بادزلۆ، شاهکڵانلۆ. عەمرانلی، نزیکەی 800 خێزانن لە نزیک قەرەشار. عومەرلۆ، هەر هەمان هۆزی عەمارلو لە ناوچەی خۆراساندان. عومەرمل، نزیکەی 150 خێزانێکن لە ناوچەی کەرکوک و خانەقین و هەندێکی تریان لە نێوان کوچەچیان و ناڵەشکێنیان و سەرکەلدان، بڕێکی تر لەم تیرەیە لە ناو دەربەندی کرماشاندان. عەلۆش، نزیکەی 200 خێزانن لە ڕۆژهەڵاتی حەران کە بە زمانی عەرەبی گفتوگۆ ئەکەن. عونیکی، ژمارەی خێزان و شوێنی دیاریکراویان نەزانراوە، تەنها ئەولیا چەلەبی لە لاپەڕە 75 بەرگی چواردا باسی کردووە. عیسایی یا عیسەوی، بەشێکن لە هۆزی حەسان حەسنانلۆ، ئەمانە نەوەی عیسا کوڕی شەهابەددینن، لە نزیک گۆمی وان نیشتەجێن. غەدیری، لە شاری بەغداوە بەرەو ناوچەی ئەسفەند ئاباد و لەیلاغ و هۆباتۆ هاتوون. فوراتی، بەشێکن لە کوردەکانی ناوچەی فارس کە لە دەوروبەری فوراتەوە بەرەو ئەو ناوچەیە هاتوون. فەلەکەدینی، نزیکەی 200 خێزان ئەبن لە ناوچەی خاوە لە نێوان نەهاوەند و ئالشگردا لە نزیکی سێرەش هەن. فەیزوڵڵابەگی، نزیکەی 1500 خێزانن لە دەوروبەری سابڵاغ و هەندێکیشیان لە ناوچەی سەقزدان. تێبینی، تایفەی فەیزوڵڵابەگی لە بەشی مەهاباددا بەگزادەیان پێ ئەڵێن و لە ناوچەی سەقز فەیزوڵڵابەگیان پێ ئەوترێ، بە زیرەکی و وریایی بەناوبانگن. وەرگێڕ. فیلەکەری، نزیکەی زیاتر لە 100 خێزانن لە ناوچەی سونقور و کولیاییدان. قادر میروەیسی، بەشێکن لە جافەکان لە ناوچەی سنەیشدا هەن. قادری، لە دەوروبەری سلێمانیدا ئەمانە جیاوازی هۆزی قادری دەوری سنەن، ئەم هۆزە لە بنەماڵەی قادری خانی دەرگەزێنین. قازانلۆ، لە بنەماڵەیەکی باجەلانییەکانن. قاڵقاڵی، زستانان لە شێخ حەیدەر و گڵەسوور و دەباغ و دیوان دەرەدان. هاوینان ئەچنە چیاکانی ڕۆژئاوای گەڵباخی. قوبادی. بەشێکن لە جافەکانی جوانڕۆ، ئەم هۆزە گەرمیان و کوێستان ئەکەن، زستان ئەچنە پشتکۆ و شێخان و زەهاو و هاوینان ئەچنە بازان و یەتگیز. ئەمیر تەیموور ئەمانەی لە خاکی عوسمانی عێراق دەرکرد و ناردنیە ئێران، بنەماڵەی مەنووچەری و مستەفا بەگی لەم هۆزەن. قەرە ئالووسی، نزیکەی 200 هەزار خێزان ئەبن لە ناوچەی خانەقین و مەندەلی و ئابنەفت و تەنگ سۆمار. ئەمانە شەش تیرەن، گەش، کاتیۆن، نەفتچی، کاکەوەند، چارماوەندی، گاوری. ئەم هۆزە لەگەڵ تیرەی عەلووشدا یەک بنەچەیە. قەرەچۆڵڵو، ئەم هۆزەش بەشێکن لە کۆچەرەکانی ناوچەی خۆراسان. قەرەحەسەن، 300 خێزانێکن لە ڕۆژئاوای بەهسیندا. تێبینی، میرزا عەلی ئەکبەری سادق المولک خاوەنی کتێبی مێژووی کوردستان و حەدیقەی ناسری لەم هۆزەیە. فەرەیادەیی، لەم هۆزە لە ویلایەتی بەسقات و دەربەند قەرائیر بوون، بەشێک لە ناوچەی ئۆزبەگی ئازەربایجان لە ژێر دەسەڵاتیاندا بووە. فەرمانداری ناوچەی قەرائیر سەیفەدین کوڕی حەسانلی بووە، پەیوەندییەکی بەتینیان هەبووە لەگەڵ سوڵتانی میسردا. بەشی بەسقاوی نزیکەی 4000 تفەنگچییان هەبووە. قەشەیی، چەند خێزانێکن لە ناوچەی سیروان و جوانڕۆدا ئەژین. قەڵابوەند، نزیکەی هەزار خێزانن لە چیای تاف و هەشت پاڵۆدا، قەڵایی، نزیکەی 100 خێزان ئەبن لە ناوچەی کاکە ڕەزای پێشکۆدا جێگیرن، قەڵەخانی لە ماهی دەشتی کرماشاندا جێگیرن، هەندێکیشیان لە شاری سنەدان. قەیتولی یا قتولی بەشێکن لە هۆزی پشکۆ. کاجەتی، لە کوردەکانی ناوچەی فارسن. کارتاوی، لە ناوچەی شارەزوور و شنۆی ئازەرباینجاندان جێگیر بوون، بەڵام میسر هۆخمان ئەڵێت لە زێی بچووکدا جێگیر بوون. کاک، ئەم هۆزە لە نەوەی ئەمیر موبارزەدین کاکن، نزیکەی 500 خێزان دەبن تا ناوچەی مازنجان و بێرەوسمە و موبارزەدینی لە لایەن خەلیفەی عەباسیەوە پێدراوە. ناوی خۆی کاک بووە، هەر بەم بۆنەوە موبارزەدینی شیان پێ ئەڵێن. کاکۆ لە نێوان کولیایی و سنەدا جێگیرن. چەند دێیەک هەیە بە ناوی کاکۆییەوە لەوە ئەچێ پاشماوەی کاسییەکان بن. کاکەیی یا کالکوانلۆ یا کانمانلۆ نزیکەی 1500 خێزان ئەبن لە دەوروبەری شاری کەرکووک، بەشێکی تریان لە ناوچەی حەویجە و زێی بچووک و قۆرەتوو و خانەقیندا جێگیر بوون، ئەمانەش لە نەوەی کاسۆن. کاکەوەند یا کاکۆوەندی نزیکەی 3000 خێزانن لە ڕۆژئاوای هەرسین و چەمچەماڵ، ئەمانەش لە هۆزی گەورەی کاسۆن. کامێرانی بەشێکن لە هۆزی براخۆی کەداک نزیکەی 600 خێزانن لە چیای وەشین و زازان. کوردوای نزیکەی هەزار خێزانن لە ناوچەی ئازەربایجان، فەتح عەلی شای قاجار لە شیرازەوە کۆچی پێ کردوون بۆ ئەم ناوچەیە. کوردگەلی، ئەم هۆزە لە ڕۆژئاوای ئێرانەوە بەرەو بلوجستان و هیندستان کۆچی کردووە و براخۆییەکان لەم هۆزەن. کرمانج یا کرماج هۆزێکی گەورەن لە ناوچەی کەرکوک و سلێمانی و شارەزوور و کۆیە و هەولێر و سابڵاغ و بانە و مەریوان و زمانی تایبەتی ئەمانە کرمانجییە. کرمانی، گوایە ئەم هۆزە لە ناوچەی کرمانەوە کۆچیان پێ کراوە بۆ وڵاتی فارس. ئەستەخری لە لاپەڕە 98 و ئیبن حەوقەل لە کتێبی ایران الصداقە دا لە لاپەڕە 185 تا 187 ناویان بردوون. تێبینی، بەشێکی دیکەی ئەم هۆزە لە هەورامانیش هەن و گوندی هاوار مەڵبەندی کاکەییەکانە. وەرگێڕ. تێبینی دووەم، لە زۆر جێگەی ئەم کتێبە وشەی وڵاتی فارس وەبەر چاو دەکەوێ. ڕەنگە بڕێ کەس ئەو مەڵبەندە بە هەموو وڵاتی ئێران بزانێ، بەڵام مەبەستی مێژوونووسانی کۆن ئوستانی فارسە کە ناوەندەکەی شارە ڕازاوەکەی شیرازە کە بە هۆی سەعدی و حافزەوە لە گشت دنیادا بە باشی ناسراوە. چەند خێزانێ لە تیرەی کرمانی بەڕێوەی هاوشار بوون و لە ناو هاوشارییەکاندا تواونەتەوە و پیشەی شاڵ و قاڵی دروست کردنیان برەو پێدا و فەڕش و شاڵ و خورجین و کیسە حەمام و گۆرەوی هاوشار بۆ جوانی و دەوام بەناوبانگن و تەنانەت لە گۆرانی فۆلکلۆری کورددا دەڵێ، هەر بێوەژنێ شاڵ کرمانی بێ، هەزار گەورە کچ بە قوربانی بێ. کەرەم عەلی، نزیکەی 300 خێزان لە دەوروبەری خاوەری پشتکۆدا جێگیرن. کەرەندی، نزیکەی 6000 خێزان لە ناوچەی کرماشان و لە ناوچەی کەرەنددا جێگیرن، ئەمانە 14 تیرەن، کەرەندی، بێوەنجی، ڕەشید عەلی، جەلالوەندی، پاتاقی، باباجانی، ئاینە ئاوێنە، جۆزگەیی، سەرمیلی، هلتەیی، پەری، چشی، سفیدی، خەسرەو بەهمەنی، نەسرئابادی. هەندێکی تریان لە ناوچەی پاتاق و بشێوە چەشمە سفیدی دا جێگیرن. کەرەجک، تیرەیەکی کۆنی کوردن، شوێن و جێگایان نەماوە و بڵاو بوونەتەوە. کەرەشەی، یا کوڕەشەلی، لە ناوچەی ئازەربایجان و کەناری ڕووباری فوراتدا نزیکەی 6260 خێزانن هەموویان شیعە مەزهەبن. کرەیی، نزیکەی 300 خێزان ئەبن لە ناوچەی سیدلان و کفری و دەوروبەری خانەقین، ئەمانەش سێ بنەماڵەن، سەرکاڵا، سەعدوڵڵا بەگی کوێخا بارامی، کوێخا بارامی. کەوش زێڕین یا زێڕین کەوش، تیرەیەکن لە نەوەی تووس کیانی، شاری سنە شوێنەواری باو باپیریانە، بەشێکن لە ناوچەی بەشێکیان لە ناوچەی تاراندان. کڵاشی، ئەم هۆزە لە ناوچەی جوانڕۆ و تەرخان ئاوا و ماکوان و زەهاو و کرماشاندان و هەندێکیان لە ناوچەی شارەزووردان. کەوکەر، ئەم تیرەیە لە نێوان سنە و کەرماشاندا بڵاو بوونەتەوە. کڵاو کووک، ئەمانە لە ناوچەی ڕەوانسەر و ماهی دەشتدا جێگیرن. کەلهوڕ، نزیکەی 10,000 خێزان ئەبن لە ماهی دەشت و هارون ئاوا و قەڵاشاینی و دەوروبەری قەسری شیرین و کەرەندا بڵاو بوونەتەوە و هەروەها مەڵبەندیان شاری گەیلانە، نزیکەی 200 خێزانیان لە ڕستمان و خوڕە و دەوروبەری سەقزدا جێگیرن. ئەم هۆزە نزیکەی 20 بنەماڵەن، خالدی، شایانی، سیسیا، سیاسیا، کازمخانی، خەمان، تەلش، گەرگا، گەلەجۆ، شوان قوچی، مەنسووری، ئەڵوەندی، ماهی دەشتی، هارون ئابادی، شاهێنی، موشکیر، بەداق بەگی، زەینەڵەخانی، کەسەرە. کولیایی، نزیکەی 3000 خێزانن لە ناوچەی سونگوری کرماشان و دەوروبەری سەقزدا زیاتر لە 165 دێی کولیایی تیا ئەژی. ئەمانە بریتین لە لەم بنەماڵانە، سۆفی وەڵایی، موسیوەندی، پەشموەند، شیرازی، میلەکەری. کلیسی. ئەم تیرەیە مەندیشیان ئەم تیرەیە مەندیشیان پێ ئەڵێن، فەرماندارەکانیان بە مەندی ناودار بوون. هەموویان لە نەوەی مەند هەموویان لە نەوەی مەندن لە دانیشتوانی کوردستانی ڕۆژئاوا یانی نێوان دیجلە و فورات. کەمانگەر، چەند خێزانێکن لە شاری سنە و دەوروبەری پڵنگان و ناوچەی سلێمانی جێگیرن. کوولەیی یا کەندۆڵەیی، نزیکەی 400 خێزانن لە سەروو ناوشاری کرماشاندا. کۆچەری، نزیکەی 10,000 خێزان ئەبن لە ناوچەی سیواس و زازا و ئازەربایجان، بریتین لە چوار تیرە، ئینلۆلر، بارلۆلر، سارۆلر، کارۆلر. کواردات، نزیکەی 3000 خێزانن لە ویلایەتی کواردات ئەکەوێتە ڕۆژئاوای چۆڵەمێرگ و و لە ئینسکلۆپیدیادا لە بریتی کواردات کڕوو نووسراوە. کۆرە، کۆرە، تیرەیەکن لە ڕۆژئاوای شەقڵاوە لە چەند دێیەکدا جێگیرن. کورتی، ئەمانە لە دەوروبەری کەرکووکدان، هەندێکیشیان لە نزیکی بۆتان ئەژین. ئەمانە لە هۆزە کۆنەکانی کوردن، لە شاخەکانی زاگرۆسدا بوون لە سەردەمی تۆکۆلتی تیراری ئاشووردا، میستەر دراواری ڕۆژهەڵاتناس ئەڵێت، ئەم تیرەی لە کوردەک ئەم تیرەی لە کوردەکانی ئاراراتن و لە نەوەی شۆمێر و ئەکەدی داگیرکەرن، یانی گۆتی کۆنن، لە پاشدا هاتوونەتە ناوچەی زاگرۆس، بەڵام ڕای میستەر سدنی سمس و هەندێکی تر وایە ئەم کۆمەڵە لە کوردەکانی ڕۆژهەڵاتی مادن وردە وردە بەرەو زاگرۆس هاتوون، یانی لە کوردەکانی بەشی زاگرۆسن. کوڕشلی، ئەم تیرەیە لەوە ئەچێ هەر ئەو تیرەیە کەرەشەلیە بێت کە باسمان کرد. کورین، نزیکەی 180 خێزانن لە خاکی عێراقدا نێوان دیجلە و فورات. کوزلیچان لە بنەماڵەکانی دەرسیملین. کۆساد، ئەم تیرەیە لە ئینسکلۆپیدیای ئیسلامدا باس کراوە، لەوە ئەچێت هەر هەمان هۆزی لۆسە بێت. کۆسەیی، نزیکەی 440 خێزانن لە دەوروبەری سەقز و سیاکۆدا. کۆکۆیی، نزیکەی 30 خێزانێکن لە ناوچەی جوانڕۆ و هەندێ خێزانی تریان لە دەوروبەری شاری هەڵەبجەدان. کۆکلۆیی، ئەمانە لە هۆزی لوڕی گەورەن. لە ناوچەی کرماشان و لوڕستاندا ئەمانەش سێ لقن، باوی، جەگی، ئاغاجڕی، ئاغاجڕییەکان لە ناوچەی سنەشدا هەن، نزیکەی دە دێیەک ئەبن. کولینی، ئەمانەش بەشێکن لە زازاکانی خوارووی خەرپووت. کۆلیوەندی، نزیکەی 350 خێزانن لە ناوچەی ئاڵستر و کەناری ڕووباری سیمرە بەشێکن لە هۆزی پشتکۆ. کۆماسی، 200 خێزانن لە ناوچەی کەرەوەزی سنەدا نیشتەجێن. کۆیان، نزیکەی 2100 خێزانن لە ناوچەی شەرناخدا جێگیرن. کۆیەک، دەورەی 150 خێزانن لە دەوروبەری ژاوەرۆی سنەدا. کەکە، چەند خێزانێکن لە ناوچەی چۆڵەمێرگدا. کێچیان، نزیکەی 150 خێزانن لە ڕۆژئاوای کوردستانی عێراقدا بڵاون. کیکیان تیرێکن لە مەرعەشدا ئەستەخەری لە لاپەڕە 115 دا باسی کردووە. کیکیە هەر هەمان تیرەی چیچیەن کە باسمان کرد. کێوانلۆ بەشێکن لە هۆزی حەسانلۆ کە شا عەباسی سەفەوی کۆچی پێکردن بۆ ناوچەی خۆراسان. کێوڕان تیرێکن لە ناوچەی گۆڕدا. گاخۆر یا گاخوار نزیکەی 200 خێزان ئەبن لە قەرەتەپەی کەرکوک و خانەقین. گاوری تیرێکن لە لوڕەکانی ناوچەی پشتکۆ. گەردی نزیکەی 600 خێزانن لە سەرووی هەولێرەوە. گەرگەیی چەند خێزانێکن لە ناوچەی کولیایی و ڕۆژهەڵاتی سنە. گەشکی نزیکەی 50 خێزانێکن لە دەوری بیلوار و زەهاو و خاچۆماندا. گەڵاڵی ئەمانە هۆزێکن لە جافی گەورەی عێراق، هەندێکیان لە ناوچەی نەهاوەنددان، ئەمانە تا ڕادەیەک هەڵسوکەوتیان گۆڕاوە، هەندێکی تریان لە ناوچەی شارەزووردا جێگیرن، زیاتر لە شەش دێ ئەبن. گەڵباخی نزیکەی 2000 خێزانێک ئەبن لە هۆباتۆ، ساراڵ و تەوەرە لە سەردەمی شا تەهماسبدا لە شیرازەوە بۆ ناوچەی سنە و کۆچیان کردووە، جارێکی تر لە سەردەمی ڕەزا شای پەهلەویدا لە ناوچەی سنەش گوێزراونەتەوە بۆ هەمەدان و سیادەوەن و تاران بەهۆی ڕاپەڕینی گەڵباخییەکانەوە لەو ناوچەیەدا. ئەمانەش هەشت تیرەن، قەمەری، گاملی، کاکسۆوەندی، مرادگۆرانی، چۆخەڕەشی، پێتوەسەری، هەمزەیی، کوڵکنی. گوڵەفەرخی، لە نێوان دهۆک و زاخۆدا جێگیرن. گۆران، نزیکەی 6000 خێزان ئەبن لە ڕۆژئاوای کرماشاندا جێگیر بوون، ئەمانەش شەش تیرەن، قەڵغانی، بێبیانی، تیرێژی، تیراژی، گەهوارە، کانی، کانی زنجیری، ڕیزەهوو. گەهوارەکان دراوسێی هۆزی شەرەف بەیانی و سنجاوی و باجەلانییەکانن، نزیکەی 2000 خێزانیان لە شاری سنە و هەورامان و ژاوەرۆ و پڵنگاندا جێگیرن، بە زمانی گۆران قسە ئەکەن و بە کشتوکاڵەوە خەریکن. گۆڕەک یا گەورک نزیکەی 2000 خێزان ئەبن لە ناوچەی سەردەشت و موکریاندا. گەڕووسی تیرێکن دراوسێی کۆڵین لە نزیکی خەرپووت. گوگریشانلی نزیکەی 60 خێزانێکن لە سەرووی مرعەشدا. گێژی تیرێکن لە دەوروبەری کفریدا ئەژین. گێل یا گێلانی تیرەیەکی زۆر کۆنی مادین لە نەوەی مادانی کوڕی یاپش کوڕی نوحن. لەبەر ئەوەی لە کوردەکانی ڕۆژهەڵاتن یۆنانیەکان بە کاردۆس یا کاردۆشی ناویان بردوون. ئەگەر ئەم وتەیە ڕاست بێ کە لە کاردۆشیەکەی کەزنەفۆنەوە هاتبێ ئەوا بەپێی ڕای مستەر درادار درادار و دکتۆر سپایزار ئەمانە لە کوردەکانی بەشی ئاراراتن. بەڵام بەڕای سدنی سمیث کاتی هاتنی ماد و پارس بۆ ئەم شوێنەی ئێستایان، ئێران، هۆزی کاردۆشی بەرەو ڕۆژئاوا و کەناری دەریای خەزەر هاتوون. لێرەدا ئێمە وتەی یەکەم ئەسەلمێنین کە لە کوردەکانی ڕۆژهەڵاتن، بەڵام هەر ئەم ڕۆژهەڵاتناسە ئەڵێت کاردۆشییەکان زۆر لە پارسەکان کۆنترن، زمانی تایبەتی خۆیان هەبووە کە هیچ پەیوەندییەکی نەبووە بە زمانی فارسی کۆنەوە. نیشتیمانی ئەم هۆزە لە ڕۆژهەڵاتەوە مازندەران و مازندەران و لای ژوورووەوە کەناری دەریای خەزەر دەست پێ ئەکات تا سنووری ئازەربایجان و خەمسە و قەزوین و درێژ ئەبێتەوە. پانتایی خاکەکە 225 کیلۆمەتر بووە، بە گێلان ناودار بووە، لە کۆنا بە وارنا بەناوبانگ بووە، وەک لە ئاوێستادا نووسراوە، وەک باسمان کرد نەوەی گێل و خەزەر دەیلەمن، لە نەوەی مادن یانی کوردەکانی بەشی ڕۆژهەڵاتن. گیوران تیرێکن لە سیوەرک و ناوچەی دەرسیم. گیوەڕەش لەمەوبەر باسمان کرد. لاباز مەسعودی لە مروج الذهب دا ئەڵێ، ئەمانە لە کوردەکانی جبال الاکرادن. لاوین یا لاوینان لە کۆندا شارەزوور جێگایان بووە. ئیبن خەلدون لە مێژووی لە مێژووی بەربەردا ئەنووسێ، جەزائیر جێگایان بوون، لەوە ئەچێ کاتی داگیرکردنی شارەزوور لەلایەن مەغۆلەکانەوە ئەم هۆزە کۆچیان کردبێتە وڵاتی جەزائیر. تێبینی. مامۆستا محەمەد مستەفا، ناسراو بە حەمە بۆر، لەم بارەیەوە ئەم ڕوونکردنەوەی نووسیوە، من لام وایە گەلێ لەوە کۆنترن و لە هەمان لاوین و کانن کە لە تەوراتدا باس کراون، کە لە سەردەمی حەزرەتی موسادا لە دەوروبەری ڕۆژهەڵاتی دەریای سپی ناوەنددا جموجۆڵیان هەبووە و هەر لەو سایشەوە گەیوونەتە جەزائیر و بە پێی لێکۆڵینەوەیەکی فراوانم لەسەر بەربەرەکانی ژووری ئەفریقا ئەمانە بە بنەچە ئەگەنەوە بە ماد. بە مادیەکان و تاوەکو ئێستەش لە ناوچەی جەزائیر هەر نۆ مادیان پێ ئەڵێن بە واتا میدی یا مادی نوێ نەک بە واتای وشەی نۆ مادی ئینگلیزی کە مەبەست لە خێڵاتی ڕەوەندە و بەڵگە و سەرچاوەی بەهێزم لەمەڕ ئەمەوە زۆرە کە ئێرە شوێنی ئەو درێژە پێدانە نییە. لالەیی. نزیکەی 600 خێزانێکن لە لەیلاخ ی سنەدا جێگیرن. لوڕ. وەک لە باسەکانی پێشووماندا چەند جار هاتووە ئەمانە هۆزێکی گەورەی دەسەڵاتدار بوون لە دوو لق پێکهاتوون، فەیلی، یەکەم فەیلی دووەم مام حەسەنی یا مامەسەنی یا لوڕی گەورە و لوڕی بچووک یا فزولیە. هەندێک لوڕ بە دوو بەش دائەنێن، پشتکۆ و پێشکۆ. هۆزی لوڕی گەورە یانی مام حەسەنی لە 29 تیرە پێکهاتوون، فەیلی، کۆگڵی، کۆگڵۆیی، لەک، بەختیاری، ماهەکی، ئەنبارلوو، بەیات، بێراوەند، مامەسەنی، ساهی، ئارسان، ئارکی، بەهی، دێرکەوەند، سەگوەند، باڵاگرێوە، ئەدووڵاوەند، عەبدوڵڵاوەندی، شێخەوەند، کاکەوەند، کیسەوەند، زازاوەند، باڵاوەند، جەلیلوەند، باجلۆوەند، مانی، سەعدوەند، قەرەزنجیر، زەنگەنە. هەموو دانیشتوانی ناوچەی لوڕ، پشتکۆ و پێشکۆ، لوڕی گەورە، لوڕی بچووک، زیاتر لە 80,000 خێزان ئەبن، زۆربەیان مەزهەبیان شیعەیە. لەک. تیرێکن لە هۆزی تیرێکن لە هۆزی گەورەی لوڕ کە نزیکەی 100,000 کەس ئەبن. ئەم تیرەی لە پێنج لق پێکهاتوون، سلسلەیی، لالەیی، دلفان، تەرهان، داڵوەند، زۆربەیان شیعە مەزهەبن، لە ناوچەی خانەقین و خوڕەم ئاباد و ئالشتر و لوڕستاندا جێگیرن. دیسانەوە لە کولیایی و هەمەدان و ئەسفەهاندا هەن، جگە لەمانەش هەندێکی تریان لە نێوان دەوڵەت ئاباد و سوڵتان ئاباد و دەوری سنە و سەڵماسدا هەن. تێبینی، یاقوتی حەمەوی لە معجم البلدان جوتد پاشا لە بەرگی یەکەمی کتێبەکەی لە 345 و دکتۆر فەریج لە کتێبی کوردلر و سرمالکم لوڕیە هەساو براون و ئینسکلۆپیدیای ئیسلام لە بارەی هۆزی لوڕ و بەختیاری بە درێژی نووسیویانە کە هۆزێکن لە نەتەوەی کورد. تێبینی دووەم، لە مەڵبەندی مەهاباددا ناوچەی مەحاڵ هەیە کە زیاتر لە 80 گوندە. لەکی کوردی، ئەمانەش بەشێکن لە تیرەی لەک لە نزیک ئەتنەدا جێگیرن. لۆسەیی، کۆن لە شارەزووردا جێگیر بوون، لە پاشدا بەرەو میسر و شام کۆچیان کردووە، لە ئەنسکلۆپیدیادا کۆسات نووسراوە لە بریتی لۆسەیی. کاسێتی پێنجەم دیوی یەکەم لە کتێبی مێژووی کورد و کوردستانی نووسەر شێخ محەمەدی مەردۆخی، لاپەڕە 169. تیرەی لۆلانلی نزیکەی 480 خێزان ئەبن لە سەرووی ڕۆژئاوای مووشدا. هەموویان شیعەن. لۆلەرزی بەشێکن لە هۆزی مەندەمی لە دەوروبەری حەسێن ئاوای سنەدا جێگیرن. لۆلۆ، ئاشوورییەکان لۆلۆم یان پێ وتوون، ئەمانە لە ڕەگەزی بنەڕەتییەکانی کوردن، لە ناوچەی شەنگاردا لە ناوچەی شەنگاردا جێگیرن و نەوەی ئەو هێزەن کە بە دەستی نەرامسینی کوڕی سەرجۆن شکا. لەیلانی، نزیکەی 500 خێزانێکن لە ناوچەی لەیلانی پارێزگای دهۆک. مابیر، ئەم تیرەی لە ئینیسکلۆپیدیای ئیسلامیدا بە باسیریا باسیری نووسراوە. جوردان یا ماگردان، ئەمانە تیرەیەکی ئازا و دلێرن لە ناوچەی گەنگاوەردا جێگیرن. مەسعوودی لە مروج الذهب دا باسی کردووە. مەحاڵی یا مەحاڵی بەشێکن لە بەشێکن لە کوردەکانی ناوچەی فارس. ئەستەخری و ئیبن حەوقەل باسیان کردووە. ماخانی، نزیکەی 300 خێزان ئەبن لە خوارووی یۆزعاتدا لقێکن لە هۆزی میللی. مادەنجان، شوێنگای ئەمانە ناوچەی شاخاوییە، جەبال الاکرادە. مەسعودی باسی کردووە. مازنجان یا مازنجانی نزیکەی 500 خێزانێکن لە ناوچەی مازنجان کە ئەمانە کاک یا مبارز کاکیشیان پێ ئەڵێن. مافی. ئەمانەش بەشێکن لە لەک لە بنەڕەتدا لە چیاکانی ڕەواندوز و سابڵاغدا بوون، لە پاشدا شا عەباس بەرەو ڕەی و شەهریار و ناوچەی قەزوین کۆچی پێ کردوون. مەگەردان. هەمان تیرەی ماجوردان و ماجوردانە کە باسمان کرد. مامش. نزیکەی 1500 خێزانێکن لە دەوروبەری سابڵاغ و موکریاندا، چەند خێزانێکیشیان لە ناوچەی لاجانی تازەدایە. مام حەسەنی یا مامەسەنی. بەشێکن لە هۆزی لوڕی گەورە لە ئینسکلۆپیدیای ئیسلام باسی دوو تیرە کراوە کە لە بلوجستان نیشتەجێن یەکێکیان مام هەسەنییە. مامەکانلی، تیرێکن لە سەرووی مەلازگردەوە، مانیان یا مانیان، مانیان یا مانایان، ئەمانە لە کوردەکانی بەشی ڕۆژهەڵات بوون، ئێستا هیچ پاشماوەیەکیان بەدی ناکرێ. تێبینی، مامۆستا محەمەد مستەفا حەمەبۆر لەم بارەیەوە نووسیویەتی، هۆزی هەرکی کە بە پێی لێکۆڵینەوەیەکی فراوانم لەسەر خێڵە کوردەکان ئەچنەوە سەر مادییەکان و ئەم هۆزەش سێ بەشی سەرەکین. کە مەندا یا مەندان و سیدا و سەرهاتن و بۆم ساغ بۆتەوە ئەم مەنیان ئەمما منیان مانایانە هەمان مەندا یا مەندانی بەشی یەکەم و مەزنی هەرکین ئەم بەشە کە ئاغای هەرە گەورەی هۆزی هەرکی سەرۆکایەتی هەرسێ بەشەکەی ئەکات لە بەشی مەندا یا مەندانە خۆیشم سەرەک لیژنەی سەرژمێری ڕەسمی ساڵی 1957 ی هەرکیم کرد کە پتر لە نیو ملیۆن کەسن لە عێراقدا. مانۆرانلی، هۆزێکن لە نێوان مەلازگرت و والشگردا، ماهەکی، یا ماهەکی، لە ناوچەی هەلیلان و دەوروبەری کرماشاندا جێگیر بوون لە هۆزی لوڕی گەورەن. موبارزکاک، هەر هەمان تیرەی مازنجانییە کە باسمان کرد. موبارەکی، یا موارەکی، موقەدەسی و ئەستەخری و ئیبن حەوقەل لە کوردەکانی وڵاتی فارس ناویان بردوون. محەمەد ئیسحاقی ئەستەخری لە کوردەکانی وڵاتی فارس ناوی بردوون. محەمەد باشار ئەم تیرەیەش ئەستەخری بە کوردەکانی وڵاتی فارس ناوی بردوون. محەمەد محەمەدی نزیکەی 300 خێزانن و دراوسێی مازنجانی و حەمیدییەن. لە مسالک الابصار دا نووسراوە، ئەم هۆزە 600 پیاوی شەڕکەری هەیە و بە ڕەگەز ئەچنەوە سەر بەختییەکان. مەحموود جوبرایلی، نزیکەی 100 خێزانێکن لە ناوچەی لەیلاخدا. مەحموودی، هۆزێکی گەورە بوون لە ڕۆژهەڵاتی وان، نزیکەی 120 خێڵ بوون. دەوڵەتێکی سەربەخۆیان بووە، هەمیشە نزیکەی 600 6000 چەکداریان بووە، ئێستا پەرشوبڵاون. موددەثیر، ئەستەخری، ئیبن حەوقەل ئەڵێن لە کوردەکانی وڵاتی فارسن. مەرداس، بەشێکن لە کوردەکانی ڕۆژئاوای عێراق، ئەمانەش سێ بنەماڵەن، پاڵوو، چەرمووک، ئاکیل، بلدوتانی. مەریوانی، نزیکەی 1000 خێزانن لە ناوچەی مەریوانی یانی دەوروبەری گۆمی زرێبارن. ئەمانە بەشێکن لە کرمانج لەبەر ئەوەی لە هەورامانەوە نزیکن زمانیان هەندێک گۆڕانی تیایە لە کۆندا سەر بە پارێزگای کەرکوک بوون لە پاشا بوونەتە بەشێک لە دەسەڵاتدارێتی ئەردەڵان. مەزدانەکان. مەسعودی لە مروج الذهب دا بە کوردە شاخاویەکانی ناو بردوون جبال الاکراد. منوەری یا مەسوەری یا مەیسوری نزیکەی 1700 خێزانن لە ناوچەی دهۆک. مستەفا بەگی نزیکەی 30 خێزانێکن لە ناوچەی چەمەنزار و زەلان نیشتەجێن بەشێکن لە هۆزی قوبادی. موتڵەبی، ئەستەخری ئەمانەش بە کوردەکانی وڵاتی فارس ناو ئەبات. موکری یا موکریان ئەم هۆزە بریتین لە سێ تیرە، مەنگوڕ، مامش، پشدەری، لە پاشماوەی مادەکانی ناوچەی موکریانن، زمانیان لە زمانی ئێستاوە ئاوێستاوە نزیکە. موگری گورک، موگری گورک 24 دێ ئەبن لە ناوچەی موکریان. موکری و بۆلاق ئەمانە دوو هۆزن لە 297 دێدا جێگیرن لە ناوچەی موکریان. مەلا شیگۆ ئەم تیرە ئەم تیرە لە کوردەکانی مابەین النهرینن. مەلکانیان بەشێکن لە کوردەکانی ڕۆژئاوا، ئەمانە بە فەرمانڕەوایانی حصن الکیف ناودارن. مەلەکشاهی، ئەم هۆزە لە دانیشتووانی پشتکۆن، ئەمانە شانزە لق ئەبن، خێڵی کەچی، بۆڵی، خەزەل، لەمانن. مەندەمی، نزیکەی 1200 خێزانن لە شارەزوور و زەهاو و دەوروبەری حسێن ئاوای سنە لە ناوچەی بازیان و سەرخواریشدا. لە ناوچەی بارزان سەرخواریشدا هەن. ئەم هۆزە لە پێنج تیرە پێکهاتووە، محەممەد موڕادی لە شارەزوور و زەهاو و تاری موڕادی لە قەرخلد و کانیدرێژ، ئاخەسووری لە گەرمەسێری سنە، عەلی موڕادی لۆلدەرزی لە ناوچەی حەسەن ئاوا. مەنگوڕ، نزیکەی 1500 خێزان لە ناوچەی سابڵاغ مەهابادی ئێستادا مەهابادی ئێستادا دەژین و ئەمانە لە 148 دێدا جێگیر بوون. مەنوچەری، نزیکەی 150 خێزانێکن لە زەهاو و چەمچەماڵ و جوانڕۆدا بەشێکن لە هۆزی قوبادی. مودائلی. یا مودانلۆ، ئەمانە لە ناوچەی مازندەراندا جێگیرن. مۆدەکی، یا مۆتەکیان، ئەمانەش حەوت بنەماڵەن، سێ تیرە لەمانە مۆتەکی ئەسڵن، زێدان، ئاریکلی، پیرموسا. چوار تیرەکەی تر زازان و لە مۆدەکییەکانن، بۆ بۆباڵمی، ڕۆچایە، کەرسۆن، کێبوران. ئەمانە هەموویان لە چیاکانی سەرەوەی بەتلیس نیشتەجێن. مۆستاکان شوێنگایان ناوچە شاخاوییەکانە. موسا یا موساییەکان ئەمانە لە کوردە ڕۆژئاواییەکانن و شوێنیان نادیارە. موساوەند نزیکەی 2500 خێزانن لە خاکی خاوە دەور و بەری دلفاندان. موشەک هۆزێکن لە نێوان سەعرەد و دیاربەکر لە کەناری ڕووباری دیجلەدان. تێبینی، نووسەر هۆزی مەندەمی بە پێنج تیرە دەستنیشان کردووە، بەڵام تەنیا چواریانی ناو بردووە. وەرگێڕ. موهاجرینی خۆراسان، ئەمانە بریتین لە حەوت تیرە کە شا عەباس کۆچی پێ کردوون، زافرانلۆ، کێوانلۆ، عەمارلو، شادانلۆ، پێچناوەند، باوەنوور. هەموویان لە هۆزی گەورەی حەسانلۆن. مەهراکی، ئەستەخری ئەم هۆزەی بە کوردەکانی وڵاتی فارس ناو بردووە. مەهرانی، لە فەتح القدس، لە فەتح القەسیدە، فتح القدس، لاپەڕە 12 ئەڵێت، ئەم هۆزە لەگەڵ سەلاحەدینی ئەیوبیدا بوون و شوێن جێگایان ڕوون نییە. میر، نزیکەی 50 خێزانن لە خاکی ئالشتر لە هۆزەکانی پشتکۆ و تیرەی میری بابانن. میران، نزیکەی 8000 خێزانی کۆچەرین بە زستان لە دمور و بەری جزیرەی ئیبن عومەر و بە هاوین لە دەوروبەری سەعرەت سعردان. میرسنان بەشێکن لە کوردەکانی ڕۆژئاوا مابەین النهرین. میلان هۆزێکن لە دەوروبەری ئازەربایجان و نێوان ئاراس و کێوی سوکار و ماکۆ. میللی نزیکەی 20,000 خێزانن لە دەوروبەری دەرسیم و قەرەجەداغ و عوسمانجق عوسمانجقدا ئەمانە بریتین لە 44 تیرە بەم شێوەیە. دانان، سەیدان، تیران، دویکالمی، خەلەجان، گلیش، مەندان، گۆمەڕەش، شەرکیان، عەلکەوان، داشی، مشکانلی، کالندەڵان، حاجی، حاجی برایم، حەسنەکان، خەلەجاڕ، عولیا، ئایسپادات، تەرکان، ناسریان، چوان، سارتان، نۆبەخان، ماتەمیە، چەمیکان، حەسۆیە، بارگەوان، چەپاڕەشی، زەبرونکان، بۆجاق، تاغباشی، تاغباشی، هۆشیان، بسکی، جاجمیانلی، کاسایی، حەقایی، مەردەس، عەترکێشی، جانبەک، بگلیان، دڕەجان، کائۆ، موکلیان، قەرەکێچ. تێبینی، زۆر لە هۆز و تیرەکانی کورد لە نەتەوەکانی دەوروبەردا تواونەتەوە و هەروەها زۆر لە تیرە و هۆزەکانی نەتەوەکانی دەوروبەریش لەناو کورددا تواونەتەوە بەم شێوەیە تێکەڵ بوون. ناشادیرا تیرێکن لە نزیک مەرعەش ئەستەخری لە لاپەڕە 115 دا باسی کردوون. ناسڕلی نزیکەی 600 خێزانن لە خوارووی ئەنقەرە لە نزیک قەرەق عەلی جێگیرن. نامیوەند نزیکەی سەد خێزانێکن لە ڕەحیم ئاوای ماهی دەشت و زەهاودا. نانەکەلی نزیکەی 150 خێزان ئەبن لە دینەوەر و دەوروبەری بیلوار دا ئەمانە عەلی ئیلاهین. نەدرلی تیرەیەکی تیرەیەکی لە ڕۆژئاوای مەرعەشدا. نادری سەد خێزان زیاترن لە مێرگەسار و ئاودەڵان و جوانڕۆی سنە و ماهی دەشتی کرماشاندا لەوە ئەچێ لە پاشماوەی نایریەکان بن. نەری هۆزێکن لە دەوروبەری شەمدینان لە پاشماوە و بەڵگە کۆنەکاندا دەرئەکەوێ کە لە پاشماوەی نایریەکانن. نورالی، نورعەلی، نزیکەی هەزار خێزانن لە سەرووی تەرهان و خاوە لە ناوچەی پشتکۆدان. نێرکارین لە ئینسکلۆپیدای ئیسلامی شوێنی ئەم هۆزە لە نێوان کەرکوک و تاوق دیاری کراوە. نوروەلی، ئەمانە لە هۆزی جافی گەورەن و لە شارەزووردا جێگیرن. نێربێژی بەشێکن لە گۆران لە دەوروبەری کرماشاندا جێگیرن. وان یا دانیان تیرێکن لە دەوروبەری وان دا جێگیرن. ورمزیار، ئەمانە تیرێکن لەگەڵ باخییەکان، بەڵام خۆیان بە جیاواز و سەربەخۆ ئەزانن. ئەمانەش دوو لقن، یەکەم ورمزیار، دووەم رەڕینە لە ناوچەی دیواندەرە دا جێگیرن. ولیدەبەگی نزیکەی سەد خێزانێکن لە دەوروبەری جوانڕۆ و زەهاودان، ئەمانە بە ئازا و جەسوور بەناوبانگن، بەشێکن لە جافی جوانڕۆ. ولیانی یا ولیانلی، ئەمانە تیرەیەکی گەڕۆکن لە نزیکی مەرعەشدا. هازبەتی، مەسعودی لە مروج الذهب دا باسی کردووە لە دەوروبەری ئازەرباینجاندا دەژین. هەرکەیی یا هەرکی، نزیکەی 20,000 خێزانن لە ڕەواندوز و دەوروبەری عەقرە و وان و ئەرزڕۆمدا. هەفتیان هەر هەمان هۆزی شارییە کە لە ناوچەی هەفتیاندا جێگیرن. هەکاری یا حەکاری باسمان کرد. هەلاج نزیکەی 900 خێزانن لە خوارووی گۆمی واندا هەندێکیشیان لە ناوچەی سنەدان. هایلان یا حەلیلان بەشێکن لە ناوچەی پشتکۆ. هەمارلو، ئەمبارلو، ئەوەشمان باس کرد. تێبینی یەکەم، لە کوردستانی ئێرانیشدا عەشیرەتی هەرکی لە خوارووی گۆلی ورمێدا هەن. تێبینی دووەم، سێر مارک سایکس لە لاپەڕە 553 تا 558 دەربارەی ئەم هۆزە ئەدوێ. هەماوەندی تیرێکن لە سەرووی ڕۆژئاوای خانەقیندا، ئەم تیرەیە چ لە شەرەف نامەدا و چ لە جوگرافیای ڕامیاری ئێراندا هەر هەماوەندی نووسراوە، لەوە ئەچێ هەمەوەندی بێت. هەمەوەند یا حەمەوەند یا ئەحمەدوەند ئەمانە هۆزێکی ئازا و دلێرن لە دەوروبەری بازیان و لە دەوروبەری بازیان و ناوچەی سلێمانی و خانەقین و خوارووی ڕووباری گێلان و چەمچەماڵ و دەوروبەری کرماشاندان. هەندێکیشیان لە ناوچەی شیرازدا هەن کە بە هەمەوەندی شیرازی بەناوبانگن. ئەمانەش لە نۆ لق پێکهاتوون، چەلەبی، چنگیانی، پیریانی، کافرۆشی، ڕەشەوەند، ڕەماوەند، سەفەروەند، سۆفیوەند، سیتەبەسەر. هەورامییا، ئەورامی، باسمان کرد. یەزیدی یا یەزدی، هۆزێکن لە سەرووی وان و سنجار و جزیرەی ئیبن عومەردا، کە یەزدان پەرستیان پێ ئەڵێن، یەزدانی یەزدان کۆی یزدە، بە هەڵە بە هۆی دەرسیلی و سنجار ئەڵێن یەزیدی. وەک لە پاشماوە دێرینەکاندا دەرکەوتووە ئەم هۆزە پێش یەزید بەڵکو پێش ئیسلامیش لەم ناوچەیەدا بوون، بە یەزدی بەناوبانگ بوون. جگە لەوەی ئەمان جگە لەوەی ئەمانە بە کوردی گفتوگۆ ئەکەن شەیتان پەرستن و نوێژیشیان بە کوردییە، ڕایان وایە کە یەزد خوا یەزد خوایش هەر بە کوردی ئەدوێ. یەعحوبی، ئەم هۆزە لە دەوروبەری لە دەوروبەری موسڵ و چیای گودیدا جێگیرن، لەوە ئەچێ لە پاشماوەی گودییەکان بن وەک مەسعودی لە مروجە دەهەبدا وتویەتی. یوسووەندی یا یوسفوەندی، نزیکەی 500 خێزانن لە ئالشتردا جێگیرن، ئەمانە بەشێکن لە چوار هۆزەکەی پشتکۆ، یوسویار ئەحمەدی، یوسفیار ئەحمەدی، ئەمانە لە ناوچەی کرماشاندا جێگیرن، بە پێی لێکۆڵینەوەیەکی لیژنەی عوسبەتولئومەم، هۆزی سارلی، باجۆران، شاباکیش کوردن. جگە لەمانەی باسمان کرد لەم شوێنانەی خوارەوەش کۆمەڵێکی زۆر لە نەتەوەی کورد هەن، ئەفغانستان، بلوجستان، سیستان، سندهند، بەغداد، دیالە، کووت، قزڕابات، شارەبان، سوریە، شامات، فەلەستین، ئاسیای بچووک. تێبینی، بە پێی ژمارەی ئەو خێزانانەی کە لەم بەشی هۆزەکانی کوردەدا و بە پشت بەستن بە سەرچاوەی بەهێزەوە دیاری کراوە، جگە لەوەی کە بە دەیان هۆزیشیان ژمارەی خێزانەکانیان دیاری نەکراون، کە ئەوانیش بە لای هەرە کەمیەوە چوار یەکی ژمارەی خێزانە دیاریکراوەکان ئەبن، کە تێکڕای ئەو ژمارەی خێزانە دیاریکراوانە بە نووسەری ئەم مێژووە ئەم باسەدا جێگیری کردوون بریتییە لە. خێز بۆشایی خێزان. ئەبێ ئەوەش بزانین ئەم ژمارانە هی 70 ساڵێک بەر لە ئێستان و بە پێی ژمارەی خێزانی خێڵە کوردەکانیش کە زۆر خێزانی وەهایان هەن ژمارەیان ئەگاتە پتر لە 30 کەس لە یەک خێزاندا، چونکە ڕەوشت و نەریتی خێڵەکانی لە کوردەواریدا وەهایە کە کوڕ یا برا ژنیان هێنا و کوڕی ئەوانیش کە ژنی هێنا لە یەکتری جیا نابنەوە بۆ ئەوەی ژمارەی خێزانەکایان زۆرتر بێ و بەو زۆریەی مایەی هێز و دەسەڵات و توانایی و دارایی و شانازی و بەناوبانگیە بەلایانەوە. بەمەش ئەتوانن ئاژەڵەکانیان بپارێزن لە دەست درێژی کەسانی تر چونکە مایەی خێڵەکی ئاژەڵە. جا بەم شیکردنەوەیە ئەگەر ژمارەی مامناوەندی کەسانی هەر تەنیا یەک خێزانی هۆزەکانی کورد بە 10 کەس دابنێین وەک لە سەرەتای ئەم مێژووەدا ڕاستی ئەم دانانە جێگیر کراوە ئەوا بەم پێیە ژمارەی تەنیا هۆزە دیاریکراوەکان ئەگاتە نزیکەی 10.5 ملیۆن کەس. وتەیەک. ئەگەر ئێمە بمانەوێ بە شێوەیەکی گشتی دەربارەی هەڵسوکەوت و ڕابوردوونی کورد بنووسین، ئەوا ئەم کتێبە لە سنوور ئەچێتە دەرەوە. بەڵام تەنها ئەوەندە ئەڵێم نەتەوەی کورد دەورێکی کاریگەر و سەرەکی دیوە لە پێشخستن و دامەزراندنی دەوڵەتی ئێرانی، هەروەها لە پێشکەوتن و گەشەکردنی ئیسلام لە ناوچەکەدا. یەکێک لە هۆ سەرەکیەکانی دەناسرێت بە تایبەت زانا و فەرماندارەکانی کورد ڕۆڵێکی گرنگیان بینیوە لە بڵاوکردنەوە و گەشەدان بە ئاینی ئیسلام و لە دەسەڵات و هەیبەتی ئێراندا. لە سەرەتای پەیدابوونی دەوڵەتی عەباسییەوە نەتەوەی کورد و پیاوە ناودارەکانی هۆیەکی سەرەکی بوون بۆ بڵاوکردنەوەی ئاینی ئیسلام لە وڵاتی فارس و عێراقدا وەکو ناودار و خاوەن دەسەڵات ئەبو سەلما خۆراسانی کە بە یەکێک لە کوردەکانی خۆراسان ناو ئەبرێت بە دەستی دامەزرێنەری دەوڵەتی عەباسی ئەبو جەعفەری مەنسوور کوژرا وەک ئەبو دەلامە غوڵامی حەبەشی لە کاتی کوشتنی ئەبو موسلمدا ئەڵێت أيا مجرم ما غير الله نعمة على عبده حتى يغيرها العبد. جگە لە شارنشینەکان و ئەوانی ژمارەیان دیاری نەکراوە یا لەم مێژووە دا ناونووس نەکراون و ئەوانی لە کۆنەوە ڕواڵەتی هۆزایەتییان بەسەرەوە نەماوە یا ئەوانەی لە دەرەوەی کوردستان کوردستان کە ئەوانیش پتر لە دوو ئەوەندەی ژمارەی دیاریکراوەکان ئەبن کەواتە ئەگەینە ئەو ئەنجامە باوەڕپێکراوەی کە بتوانین ژمارەی هەموو کورد بە کەمییەوە لە کوردستان و دەرەوەیدا بە پتر لە 30 میلیۆن کەس دابنێین. پەیدابوونی دەوڵەتی عەباسی بە تەواوی شێوازی وڵاتی ئێرانی گۆڕی و لە تیاچوون ڕزگاری کرد، کە دەسەڵات و هەیبەتی خۆی لەدەست دابوو هەمووی بۆ گەڕایەوە. لە نزیک زێ توانیان تۆڵەی تێکشکانەکەی نەهاوەند بسێننەوە. ولیام مۆلبیر و دۆزی مێژوو نووس ئەڵێن، لە سەردەمی خەلیفەکانی عەباسیدا ئێران دەسەڵات و شەوکەتی لەدەست دابوو، بەڵام زۆر بە ژیری و ئازایەتی توانیان دەسەڵات بگێڕنەوە دەست و فەرمانڕەوایەتی ناوچەکەیان کەوتەوە دەست، توانیان یادی جەژنی نەورۆز بە ئازادی بکەنەوە. زانا و ڕۆشنبیرەکانی کورد توانیویانە سامانێکی زۆر لە زانست و ئەدەب بنووسن، وەک، نەحو، سەرف، مێژوو، سیرە، حیکمەت، وتەی بەنرخ، مەنتیق، تەفسیر، حەدیس، فیقە، ئوسوول، حیساب، هەندەسە، ئەستێرەناسی و هەتا دوایی. کە لە حوجرە و قوتابخانە ئایینیەکاندا تا ئێستاش سوودی لێ وەرئەگیرێ. هەروەک مێژوو مێژوو نیشانمان ئەدات تاج و تەخت و دەسەڵاتی سەردارانی ئێران لە لایەن بێچووە شێرانی کوردەوە بە دەست و بازوو و کورز و خەنجەر و شمشێری ئەوانەوە پارێزراوە، وەک کێو، کودەرز، تۆرگین، بەهرامی گوڕ، چۆپین، فەرهادە، شیرین، حسێن کورد و هەتا دوایی. ئەمانە بە سەردارانی ناوداری کورد ناو ئەبرێن کە بوونەتە هۆی شان و شکۆ و دەسەڵات و مانەوەی سەرداران و نەوەکانی کورد و پارس. کردەوە ئازاکانی ئەحمەدی کوڕی مەڕوان مەشهوور بە نەسڕدەولە دامەزرێنەری دەوڵەتی مەڕوانیەی کوردی، پاڵەوانیەتی سەلاحەدینی ئەیوبی سەرداری دەوڵەتی ئەیوبیەی کوردی کە جێی شانازی هەموو موسڵمانێکی سەر ئەم زەویەیە. پیاوچاکی و دڵپاکی و دلێری سەرداری زەند کەریم خانی زەند دامەزرێنەری دەوڵەتی زەندی کوردیە. تێبینی، بنەماڵەی قارەمانی ئەفسانەیی ئێران زاڵ باوکی ڕۆستەم کوردن و هەروەک حاجی قادر ئەفەرموێ گوردی شانامە پاکیان کردوون. خزمەتگوزاری فەرمانڕەوایی ئەخشیدیەی شام و تێگۆشانی ئال خورشید لە لوڕستانی بچووک پاڵەوانێتی دیالمە ئال بویە لە شیراز و بەغدا ئەمانە لە لاپەڕەکانی مێژووی کوردیان پرشنگدار کردووە. ئەو بەڵگانەی باسمان کرد ڕێگامان پێ ئەدەن کە بڵێین نەتەوەی کورد هاوبەشی تەواوی کردووە لە پێشخستن و بڵاوکردنەوەی زانستی ئیسلام و پەرەپێدانی. دیسانەوە کورد هۆیەکی سەرەکی بوو بۆ سەربەرزی و سەرفرازی دەوڵەتی ئێران. ئەگەر سەردانێکی سەرتاسەری کوردستان بکەین و چاوی سەرنجی بدەینێ، ئەبینین سەرتاسەری ئەم وڵاتە پڕە لە قەڵا و دیوار و سەنگەر و بورج و خەندەکی جەنگی لە دامێن و لوتکەی چیا سەرکەشەکانی لە پانتایی دەشت و لەسەر گردۆڵکەکاندا. ئەمانە هەمووی نیشانەی سەربەرزی و سەربڵندی خەڵکی ئەم وڵاتەیە بۆ پاراستن و لوتشکاندنی دوژمنان و داگیرکەرانی. زۆربەیان پاشماوە و شوێنەواریان تا ئێستاش لە کوردستاندا ماوەتەوە. قەڵای کەرەفتوو یەکێکە لەو پاشماوە دێرینانە. ئەم قەڵایە ئەشکەوتێکی گەورەی موهەندیسییە کە تا ئێستا گەڕۆکەکانیش نەیانتوانیوە بە تەواوی پێیدا بگەڕێن لە ناوچەی سەقزە. وەرگێڕ. بەندی یەکەم، ماد و وڵاتی مادەکان. بەندی یەکەم، ماد و وڵاتی مادەکان، مادستان. ئەمانەوێ ئەوە ڕوون بکەینەوە جیاوازی نێوان دوو وشەی کورد و ماد چییە؟ ئایا وشەی کورد و ماد بە یەک مانا دێت؟ ئایا هەر یەکەیان مانایەکی سەربەخۆی هەیە؟ زۆر کەس ڕایان وایە کورد یانی ماد، ماد یانی کورد، یاخود هەردوو نەوەکە یاخود هەردوو ناوەکە یەکێکیان بە مانای گشتی و ئەوی تریان بە مانای تایبەت دێت. کورد لە مادە یاخود ماد لە کوردە، گرنگ لامان ئەوەیە ڕەگەزی کورد باس بکەین. ئەنجا پەیوەندی لەگەڵ ماددا باس بکەین. وەک لە سەرەتادا باسمان کرد کورد لە ڕەگەزی ئارییە یانی لە هیند و ئەوروپییەکان بە پێی چەند بەڵگەیەک، یەکەم شێو شێوە و قیافە بەژن و باڵا، دووەم زمان و زاراوە، سێیەم خوو ڕەوشت، چوارەم ناونیشانی بنەماڵە. کورد لە دێر زەمانەوە ناوی مناڵی ناوە ئاری، هەرچەند کورد پەیوەندییەکی بەتین لەگەڵ عەرەب و ئیسلامدا هەبووە. بەڵام بەڵام ئاگاداری ئەم ناونیشانە هەر کراوە نەفەوتاوە، لەگەڵ ئەوەشدا ناوی عارەبی و ئیسلامی هەر بەکار هاتووە. هەرچەندە لای زۆربەی خەڵک ناوە کوردیەکان زۆر بەنرخ بووە وەک فەرهاد، گودەرز، فەڕوخ، شاپور، ئاری، هۆشەنگ، جەمشید، فەرەیدون، بەهەن، پەروێز، بەهرام، سام، ئەردەشێر، نەوشیروان، کەیخوسرەو، شەهریار، شیرین، نۆش، ئافەرین، ماه، ڕوخسار، گوڵمیهر، ئازەر، ماهی تابان، فەڕەنگێر، نازەنین خورشید، ئافتاو، ناهید، گوڵناز. ناوی بنەماڵەکانیش وەکوو، زازا، کرمانج، لۆلۆ، بابان، گۆران، کەلهوڕ، مەنوچەری، کاکەوەندی، ئازادبەخش، تیراندوەند، جاف. پێنج ئایین و پەرستنی کورد و زۆربەی نەتەوە ئارییەکانی تریش هەر ئاگرپەرستی بووە. ئایینی زەردەشتی ئایین و مەزهەبی پیرۆزی هەموو ئارییەکان بووە. وەک لە پێشدا وتمان سامییەکان خواپەرست و حامییەکان بتپەرست بتپەرست و ئارییەکان ئاگرپەرست بوون. تاکو ئێستاش زۆربەی شوێنەواری پەرستگا و کوورە ئاگرەکانی کۆن لە گەڵی جێگادا لە گەڵی جێگاتا ماوەتەوە و بەدی ئەکرێت. شەشەم، شێوە و چۆنێتی خانووکردن لە کوردەواریدا زۆربەی وەکو یەک وایە و حەز ئەکەن هەمووی ڕووەو ڕۆژهەڵات بێت، بەتایبەت ژووری نووستن بۆ ئەوەی کاتێ بەیانیان ڕۆژ هەڵدێ ئاگادار بن و هەر لە شوێنی خۆیانەوە بیپەرستن و سوجدەی بۆ ببەن و ستایشی بکەن. وشەی ئاریان یا ئێران هێرۆدۆت بە وڵاتی ڕۆژهەڵات و ڕۆژئاوای وتووە، یانی لە ڕووباری سندەوە تاوەکو دەشتاییەکانی نێوان دیجلە و فورات، کە کوردی کە کوردی بە جیاواز لەم سنوورە نەزانیوە. ئەو بەڵگەنامەی لە سلێمانی دۆزراوەتەوە کە لە پێشا باسمان کرد بە تەواوی ئاگرپەرستێتی کوردەکان ڕۆشن ئەکاتەوە. پاشماوە دێرینەکان و علم الانسان، بیبلۆگرافیا و ئەسنۆگرافیا بەڵگەی ڕوون و ئاشکران بۆ ئاریبوونی کورد. هەروەها لێکۆڵینەوە و خۆخەریککردنی ڕۆژهەڵاتناس و مێژووزانەکان بەڵگەی زانستی ئەنترۆپۆلۆجی و سائنۆلۆلجی و خەڵکی ناس خەڵکناسی و ڕەگەزناسی ئەوە ڕوون ئەکەنەوە کە کورد لە نەوەی ئاریە و ئاگرپەرست بوون و پەیوەندییەکی بەتینیشیان هەیە لەگەڵ ئاگر و ڕۆژدا. زۆربەی مێژووەکان بۆمان ئەگێڕنەوە کاتێ ئەسکەندەری فەیلەقوسی ڕێی هاتە شارەزوور سێ سەدە و نیو پێش مەسیح دانیشتووانی کوردستانی ڕۆژئاوای مەجبوور کرد کە بتپەرست بن، هەروەها کوردستانی ئەردەڵان کە لە دوو لاوە پەیوەستی خاکی شارەزوورە ئەمانیش مەجبوور بە بتپەرستی ئەمانیشی مەجبوور بە بتپەرستی کرد. تێبینی. موغەکان پیاوی ئایینی کاتێ ڕۆژ هەڵ ئەهات و ئەیدا لە ئاوایی ئەیدا لە ئاوایی یەکسەر ئەچوونە سەر سەربانی هورمزدگاکان و پەرستگاکان و هاواریان ئەکرد ئەی خەڵکینە لە خەو هەستن ڕۆژ هەڵهاتووە هەمووتان ڕووی تێ بکەن و بیپەرستن کاتی خەو بەسەر چوو هەستن کانی هەستن کاتی پەرستن و ستایشی هورمزدە. بەڵام دانیشتوانی ژووروو و ڕۆژهەڵاتی کوردستان بە ئاگرپەرستی خۆیان مانەوە و هیچ گۆڕانێک لە نێوانیادا ڕووی نەدا. بەڵام بەشی خوارووی کوردستان ماوەیەک بتپەرست بوون و لە پاشدا و کۆتایی سەدەی پێنجەمی زایینی بوونە گاور و ئایینی مەسیحیان وەرگرت. ماوەیەکی زۆری پێ نەچوو لە ژێر سایەی سەردارێکی ئێرانی بە ناوی پاو گەڕاونەتەوە سەر ئایینی مەجووس یان ئاگرپەرستی. تا سەردەمی خەلافەتی خەلیفەی دووەم عومەر کە عێراقی داگیر کرد پاش گرتنی عێراق هیچ ماوە نەمایەوە کە یەزدی گوردی شای ئێرانی لە مەدائیندا بنیشێ، بۆیە بەرەو عێراقی عەجەم کەوتە ڕێ تا گەیشتەوە دەور و بەری شاری کرماشان. یەزدی گورد سوپایەکی 2000 کەسی بە هەموو کەلوپەلێکی جەنگەوە ڕووەو شارەزوور ڕێک خست لە شێر لە ژێر چاودێری و سەرکردایەتی پاودا بۆ ئەوەی کوردەکانی ناوچەی شارەزوور بگەڕێنێتەوە ژێر چاودێری فەرمانڕەوایەتی یەزدی یەزدی کوردەوە. بەم شێوەیە کوردەکانی ناوچەی شارەزوور داواکەیان پەسەند کرد و گوێڕایەڵی فەرمانی پاو بوون و بە هەموو کەرەسەیەکی جەنگییەوە ئامادەیی خۆیان نیشان دا. لەم کاتەدا هەواڵی چوونی یەزدی گورد بەرەو وڵاتی خۆراسان ئەبێتەوە، پاو لەم پاو لەم هەوڵە زۆر زۆر دڵگران ئەبێت و ناچار نامەیەک بەم شێوەیە بۆ دانیشتووانی شارەزوور ئەنووسێ. کورتەی نامەکە بۆ خەڵکی شارەزوور. لەبەر ئەوەی شەهریار فەرمانڕەوای ئێران لەسەر داخوازی و دۆستایەتی خاقانی چین ڕووە چین ڕووە وڵاتی ڕۆژهەڵات ڕۆیشتووە بۆ چاککردنی سنووری خۆراسان ماهووی سوور ئێوەش لە شوێن و جێگای خۆتان بمێنەوە تاوەکو خاوەن شکۆ ڕۆو نیشتیمان ئەگەڕێتەوە ئەو کاتە لە فەرمانەکانی خاوەن شکۆ ئاگادارتان ئەکەمەوە. پاو شاپوور زاد. تێبینی، پاو کوڕی شاپوور کوڕی کیوس برای نەوشیروان کوڕی قوباد فەرمانڕەوای ئێران. پاش ناردنی نامەکەی پاو بۆ شارەزوور، لەو بەری ڕووباری سیروانەوە مەنزڵێک ئەخەن لە دامێن چیایەک لە نزیک دێیەکی گەورەدا چادر هەڵئەدەن و بارگە و بنە بنە ئەخەن، خەڵکێ دێ کە دێنە بیریانەوە دێنە پیریانەوە و پێشوازییەکی گەرمیان لێ ئەکەن. پاو ئەم میواندارییە بە هەل ئەزانێ و سوودی لێ وەرئەگرێ. ئەکەوێتە گفتوگۆکردن لەگەڵیاندا و ئەیانخاتە سەر فەرمانڕەوایەتی ئێران و لە گاوری وازیان پێ دێنێ و ئەیانگێڕێتەوە سەر ئایینی زەردەشت و لە دامێنی چیاکەدا پەرستگایەک و کوورەیەکی ئاگریان بۆ ئەکاتەوە. ئەو چیایە بە ناوی ئاتەشگاوە ناودارە و دێکەش بە ناوی پاوەوە ناو ئەنێن، پاوە کە عەرەب پێی ئەڵێن فاوج، پاو ماوەی دوو مانگ لە ناوچەی پاوە ئەمێنێتەوە لە پاشدا بەرەو هەمەدان و ئەسفەهان ئەکەوێتە ڕێگا. بە هەر شوێنێکدا تێپەڕی بە هەر شوێنێکدا تێپەڕی کردووە گێڕاونیەتەوە ژێر دەسەڵاتدارێتی و ئێران و پەیڕەوی ئایینی زەردەشت. لە نزیک خۆراسان لەگەڵ یەزدی گورد یەک ئەگرنەوە پاو ئاگاداری یەزد گورد ئەکات کە پێویست ناکات بچنە خۆراسان لەبەر ناکۆکی بەتین لە نێوان ماهوی سوری و پاودا. لێرەدا یەزدی گورد ئەم وتەیە ئەگرێتە دڵ و کینە لە پاو ئەکێشێ و ئەوەندی پێ ناچێت سوپای ئیسلام لە خوزستان و کوردستان و عێراقی عەجەم نزیک ئەبێتەوە. یەزدی گورد بەرەو خۆراسان ئەکەوێتە ڕێگا و شاری ئەسفەهان جێ دێڵێت. پاو سەرپێچی لە فەرمانی یەزدی گورد ئەکات و بەرەو نیشتیمانی خۆی مازەندەران ئەکەوێتە ڕێ. وەک مێژووی ئێران و شانامە باسی ئەکەن یەزدی گورد شەهریار لە خۆراسان ئەکوژرێ و سوپای ئێران بێ سەرپەرشتی ئەمێنێتەوە. ساڵی هەژدەی کۆچی سوپای ئیسلام بە فەرمانی خەلیفەی دووەم لە ژێر فەرمانداری ئیمام حەسەن و عەبدوڵڵا کوڕی عومەر و ئیبن ئەبی عەبدوڵڵای ئەنساری و چەند کەسێکی تر لە سەردارانی ئیسلام ڕووەو ئێران ئەکەونە ڕێ لە عێراقەوە بەرەو ناوچەی کرماشان لێرەدا ئیمام حەسەن حەزیفەی یەمانی و قەیسەمی کوڕی عەباس کوڕی عەبدولموتەلیب لەگەڵ سوپایەکی گەورەی چەند هەزار سوارە و پیادە ڕووەو هەمەدان و ڕێی تاران و مازەندەران ئەکەونە ڕێ. عەبدوڵای کوڕی عومەر ئەبو عوبەیدوڵای ئەنساری لەگەڵ 5000 سواردا بەرەو شارەزوور ئەکەونە ڕێ. لەم کاتەدا سوپای کورد کە خۆی ئامادە کردبوو بۆ بەربەستی لەشکری ئیسلام، لەشکری ئیسلام شەوێک لە سیروان ئەو ئەپەڕنەوە و بەرامبەری لەشکری کورد ئەوەستن. لەیەکەم هێرشدا ئەبو عوبەیدوڵای ئەنساڕی ئەکوژرێ. هێرشی دووەم و سێیەم کە سێ ڕۆژی خایاند سوپای موسڵمانەکان سەر ئەکەون بە شێوەیەک کە شاخ و دەشت و دۆڵ بە خوێنی جەنگاوەرانی کورد سوور ئەبێ. لە ئەنجامدا هەموو دێهات و شارۆچکەکانی کوردستان کاول ئەکەن، پەرستگا و ئاگردانەکان ئەڕووخێنن، ژن و کچی کورد بە دیل ئەگرن، هەرچی سامان و دەوڵەت هەیە تاڵانی ئەکەن. ئەوانەی مانەوە بوونە ئیسلام و وازیان لێ هێنان، لاشەکەی ئەبو عوبەیدوڵا لە دامێنی چیای شنروێ ئەنێژن. لە نزیک شاری هەڵەبجە، کە ئێستا بۆتە دێی عەبابەیلێ. عەبدوڵڵای کوڕی عومەر چەند مانگێک لەو ناوچەیەدا ئەمێنێتەوە تاوەکو لە تاوەکو لە جێگای ئاگردانی ئاگر و پەرستگاکان چەند مزگەوتێکی دروست کرد و یاسا و فەرمانەکانی ئیسلامی لە خەڵکەکە گەیاند. لە پاشدا ڕووە هۆرامان ئەکەوێتە ڕێ و لە نزیک پاوە تووشی شەڕ و کوشتارێکی خوێناوی دێت کە زۆربەی ئافرەت و پیر و مناڵی کورد بە دەستی سوپای ئیسلام ئەکوژرێ و لەناو ئەچن. عەبدوڵڵای کوڕی عومەر لە شاری پاودا مزگەوتێکی دروست کرد. یەکێک لە کوڕەکانی معازی کوڕی جەبەل و چەند کەسێکی تری عەرەب جێ دێڵێ. لە پاشدا ئەم عەرەبانە ژن و کچی کوژراوەکان مارە ئەکەن و لەوێدا جێگیر ئەبن و مناڵ ئەکەوێتە نێوانیان. بەم شێوەیە مانەوە کە تا ئێستاش گۆڕەکانیان لە نزیک شاری پاوەدایە. عەبدوڵڵا کوڕی عومەر پاش ماوەیەکی کەم توانی هەموو وڵاتی کورد بخاتە ژێر چاودێری ئیسلامەوە. لە بری کورە ئاگر و پەرستگاکان مزگەوتی دروست کرد و یاسا و فەرمانەکانی ئایینی ئیسلامی بڵاو کردەوە. هەرچەندە کوردەکان بەهۆی شەڕ و شۆڕ و کوشتارەوە دینەکەی خۆیان لەدەست دا و ئاینی ئیسلامیان وەرگرت، بەڵام لە ناوەڕۆکدا مەیلیان بەرەو لای ئاینی باو باپیریان ئەچوو. لە سەرەتادا زۆر ئاگادارییەکیان ئەکرد و بە تەنگیەوە بوون، بەڵام لە پاشدا وردە وردە بیریان چووەوە. شەڕەکانی سەردەمی خەلیفەی عەباسی هەمووی شەڕی دینی بوو. لەو شەڕە خوێناوییەی لە ساڵی 307 بۆ 307 و 324 کۆچی لە ژووری کوردستان ڕوویدا بۆ هەمان مەبەستی دینی بوو. دانیشتوانی هەورامان هەرچەندە موسڵمان بووبوون و نوێژ و ڕۆژوو یاساکانی ئیسلامیان بەجێ ئەهێنا، بەڵام هێشتا هەندێ خوو ڕەوشی زەردەشتیان تێک نەدابوو تا ساڵی 842 کۆچی مەولانا مەولانا گوشایش باباگەورەی مەردۆخیەکان هات و دەستی کرد بە فێرکردنی قورئان و بڵاوکردنەوەی یاساکانی ئیسلام بە شێوەیەکی ڕوون و ئاشکرا لە ناوچەی هەوراماندا. سەرەڕای ئەوەی نزیکەی هەشت سەدە و نیو بەسەر ئەم گۆڕانەدا تێپەڕ بوو، ئەیانویست لە ئیسلام هەڵگەڕێنەوە و یاخی ببنەوە و بگەڕێنەوە سەر دینەکەی پیر شەهریار، کە بە یەکێک لە پیاوچاک و بڵاوکەرەوەی ئایینی زەردەشتیان زانیوە. لە ناوچەکەدا پیر شالیار و پیر شەهریا لێرەدا هەر یەکێکن. مەولانا گوشایش پیاوێکی چاوکز بووە، بۆیە هەورامیەکان بە گوشایشە کوێر ناوی ئەبەن. ناوی ئەبەن و هەوڵ هەوڵ و تێکۆشانی ئەم کابرایە بۆ پەرەسەندن و ناساندنی ئیسلام وای لە خەڵکەکە کرد ڕقیان لێی بێت و بەو گوشایشە کوێری بە کوێر ناوی بەرن. ئەگەر لە ڕیش سپی و پیاوە عاقڵەکانی هەورامانت بپرسیایە ئایا قورئان کۆنە یا ماریفەتی پیر شەهریار؟ لە وەڵامدا ئەڵێن ماریفەتی شەهریار کۆنە. قورئان دوێنێ گوشایشە کوێر کوێر هێنایە هەورامان، لە کۆتایی هەر بەندێ لە کتێبەکەی پیرشالیار ئەم وتەیە بە هۆنراوە دووبارە بۆتەوە، گۆشت جەواتای پیرشالیار بۆ هۆشت جەکیسا ستەیر. یان گوێت لە وتەکانی پیرشالیار بێ و هۆشت بەلای پەیامبەری ڕەمزگۆوە بێت دانیشتووانی ئەمڕۆی هەورامان وشەی ڕەمزگۆ لە پەیامبەری ئیسلام ئەگێڕنەوە، بەڵام پەیامبەری ئیسلام ڕەمزی نەبووە و بە ئاشکرا داوای پەیامبەری کردووە، واتای ڕەمزگۆ بریتیە لە زەردەشت کە بە وەحشوور سپیماری ناودارە. یانی پەیامبەری ڕەمزگۆ. ئەو کتێبەی باسمان کرد ئێستا لە هەورامانە، بە پێی وەسیەتی پیرشالیار ئەم کتێبە نابێ بدرێتە دەست بێگانە. هەموو پڕە لە وتەی جوان و پەندی بەنرخ کە بەرزی و هۆشیاری پیرشالیارمان بۆ دەرئەخات. کاسێتی پێنجەم دیوی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 189. ئەمەش وێنەیەک لە پەندەکانی. وەروێوە وارۆ وردە ورینە وەریسە بڕێ و چوار سەرینە گرنگی سیاوە و هێڵی شەرمینە گوشلی میهری و دووی برینە واتە بەفرێک بەفرێکی ئەبارێ بەفرە خۆرکەیە کوریس کە بچڕا چوار سەر پەیدا ئەکات مریشکی ماڵی پەڕەکەی ڕەشە مریشکی ماڵی پەڕەکەی ڕەشە کەچی هێلکەکەی سپییە. مەنجەڵ کە کونی تێبوو دوو سەر پەیدا ئەکات. لێرەدا مەبەست لە بەرهەڵستی سوپای دوژمنە و بەرگری لە خاک و نیشتمان. ئەڵێت، یەک گرتن و یەک بوون مایەی سەربەرزی و سەرکەوتنە. دیسانەوە لە پەندێکی تردا ئەڵێت، داران گیانداران جەرگ و دڵ بەرگەن، گائێ پڕ نەرگەن، گائێ بێ بەرگەن. کرک جە هێلمین هێلی چەگرگەن، ڕواس جە ڕواس وەرگی جەودرگەن. یانی درەخت و گیانداران ڕەگ و ڕیشە و جەرگ و دڵیان جارجارێک بێ بەرگن، یانی بێ گەڵا و بێ بەر و تووکن. مریشک لە هێلکە و هێلکە لە مریشک، ڕێوی لە ڕێوی، گورگیش لە گورگ. لێرەدا مەبەست ئەوەیە کە درەخت و گژ و گیا هەستی هەیە و ئەژی و وەک گیاندار بێت وایە کە گەڵا ئەکات ئەخوات لە پاشدا گەڵاکەی ئەوەرێ. یاخود هەر کەسە ئەچێتەوە سەر ڕەگەز و بنەمای خۆی. هەر شتە وەک خۆی لە خۆی پەیدا ئەبێ. لێرەدا ئەوەمان بۆ دەرئەکەوێ کە ئاگرپەرستە کۆنەکان هەمان ڕای فەیلەسوفە یۆنانیەکانیان هەبووە کە ئەڵێن مرۆڤ سەرەتای نیە و ناتوانرێ سەرەتای بۆ دیاری بکرێ. هەرگیز کۆتاییشی نیە. تێبینی، ماریفەتی پیر شالیار بریتیە لە کتێبێکی گەورە لە چەند بەندێک پێک هاتووە. پڕە لە قسەی نەستەق و وتەی بەنرخ، لە کۆتایی هەر بەندێکدا چەند پەندێک بە شێوەی هۆنراوە نووسراوە. دووەم، لە سەرەتای بەندی یەکەم یەکەمی کتێبەکە لە لە بریتییە، کواستە، کە بە مانای نێرراو دێت، وشەی روشت نووسراوە، کە ڕەوشت بە مانای دانای ڕەمزگۆ دێت، لەوە ئەچێ ڕەوشت دروستتر بێت. خاوەنی ئەو کتێبەی باسمان کرد پیر شەهریار، ئەم پیاوە مەجوسی ئاگرپەرستی بووە. باباگەورەی پیر شەهریاری دووەمە کە موسڵمان بووە، ئەم پیر شەهریاری دووەمە شەوێک لە خەویا چاوی بە پێغەمبەری ئیسلام موحەممەد درودی خوای لێبێ ئەکەوێ و بانگی ئەکات، کوڕم، ئەمیش بۆ سبەینێ ناوی خۆی ئەگۆڕێ بە مستەفا و ئەڵێت من سەیدم، ئەم پیاوە لەناو هەوراماندا بە سەید مستەفا ناودار بووە. ئەم پیر شەهریاری دووەمە هاوچەرخی عەبدولقادری گەیلانی بووە و لە پەیوەندی هەبووە لە نێوانیاندا. ساڵی 480 کۆچی پیر شەهریاری دووەم کتێبی مەعریفەتی گۆڕیوە و ئەو شتانەی لەگەڵ ئایینی ئیسلامدا ڕێنەکەوتووە ئەم لای بردووە. ئێستا نوسخەی دووەمی ئەم کتێبە لە هەوراماندا ماوە. مەولانا گوشایش کە باسمان کرد کوڕی بابا مەردۆخ و ئەویش باباگەورەی شێخ محەمەدی مەردۆخییە کە دانەری ئەم مێژووەیە. لە ساڵی 775 کۆچیدا هاتۆتە هەورامان و لە ساڵی 778 کۆچی کچی شێخ شەهابەدینی دزاوەیی دزاوەری هێناوە و لە هەورامانا جێگیر بووە. ساڵی 842 کۆچی بە هاوکاری شێخ شەهابەدین دەستی بە ڕاگەیاندنی قورئان و بڵاوکردنەوەی یاسای ئیسلام کردووە. بەڵام مەبەستی بە تەواوی نەهاتۆتە دی و لە دنیا دەرچووە و مەولانا گوشایشی کوڕی جێگەی گرتۆتەوە. لەو ڕوونکردنەوەدا بۆمان دەرئەکەوێ کە کورد ئاری نەژادە و ئاگرپەرست لەگەڵ پارس و هەموو نەتەوەکانی تری ئاری هاوڕەگەزن. تەنها خاڵێک لێرەدا دەستی بۆ ڕاکێشین ئەوەیە بزانین ڕەگەزی کورد لە کوێدا کۆتایی دێت و ئەگاتە کوێ؟ ئایا کورد و ماد یەکن یا جیاوازن؟ ئایا کورد دوانزەهەم فیرقەیە لەو سیانزە فیرقەی ئاریە؟ ئایا کورد لە مادەیە ماد لە کوردە؟ لە زۆربەی مێژووە کۆنەکاندا ناوی کورد مورادیفی ناوی مادە و هەردووکیان بە یەک مانا دێن. لە مێژووە کۆن و تازەکاندا لە تەنیشت ناوی ماد یا مادە وشەی کوردستان لە نێوان دوو کەوانەدا نووسراوە کە مەبەست وشەی ماد یا مادایە. لە کتێبی عەشق و سەلتەنەتدا و سەلتەنەت کە بە شێوەی ڕۆمانی نووسراوە لە هەموو شوێنێکدا ناوی مادی و کوردی پێکەوە هێناوە. لە کتێبی کڵێسای کۆندا لاپەڕە 268 وشەی پارت و مەدی و عێلام هاتووە کە بەم شێوەیە خۆی لێکی داوەتەوە، پارتیە، خۆراسانی ئەمڕۆ، مەدی، کوردستانی ئێستا، عیلام، خوزستان. ئەگەر وا بێت ئەوا وشەی کورد و ماد مورادیفی یەکن و بە یەک مانا دێن و لە یەک جیا ناکرێنەوە. بۆ وێنە ئەگەر ویستمان بڵێین دەوڵەتی ماد ئەوا بەبێ دوودڵی ئەتوانین بڵێین دەوڵەتی کورد یا نەتەوەی کورد. هەندێک لە مێژووناسان و ڕۆژهەڵاتناسەکان وەک پڕۆفیسۆر ساپسو دانەری کتێبی ئاینەی ئەسکەندەری لاپەڕە 31 و مەنتق لاپەڕە 15 و هەتا دوایی مادیان بە کوردی داناوە. وەک دیالمە بەشێکن لە کورد، سەلمانازار فەرمانڕەوای ئاشوورییەکان وشەی مادای بە بەشێک لە کورد ناو بردووە نەک هەموو کوردی ڕۆژهەڵات و ڕۆژئاوا. وشەی ماد لە حەوت هۆزی کورددا دیاری ئەدات. ئەمەش ئەوە ئەسەلمێنێ کە ماد بریتین لە هۆزێکی کورد و بوونەتە حەوت لق. بەڵام بەڕای مێژوو ناسە کوردەکان کورد بەشێکن لە ماد یانی کۆمەڵی کورد بەشێکن لە نەتەوەی ماد. ئەڵێن بنەڕەتی کورد بە وشەی کوردە یا کوردۆ کۆتایی دێت. زۆربەی مێژووناسانی یۆنانی و فەرەنسی وشەی کورد یا کاردۆ یا کارداک یا کاردۆکیا بەکارهێناوە. لە مێژووی هەورامان لاپەڕە 16 دا نووسراوە، کورد و کورد و دیلام یەکسانە بە دیلم و کیل و خەزەر و نەبت و گرموک یەکسانە بە جرموک یەکسانە بە جرامیقە. ئەمانە هەموو کوڕی یابت کوڕی نوحن، لە تەوراتدا بەشی دەیەم و لە زۆربەی مێژووەکان ئەم وتەیە دووبارە بۆتەوە. بەپێی ئەم ڕایە کۆمەڵی کورد بەشێکن لە نەتەوەی ماد، یانی کورد لە مادە. دەوڵەتی کوردی کەیقوباد لە دەوڵەتی ماد یان مادیان پێ وتووە پێک هاتووە لە هۆزەکانی، ماد، یەکسانە بە کورد، لوڕ، گێل، خەزەر، دەیلەم. ئەمانە بە هەموویان دەوڵەتی کەیقوبادی کوردیان پێک هێناوە، بە تایبەتی دەوڵەتی کورد نەبووە. بەڵام دەوڵەتی گوتی، کاسی، لۆلۆ، میتانی، زەندیە، ئەخشیدیە، حەسنەویە، دیالمە، لوڕی بچووک، ئال خورشید، وتراوە دەوڵەتی کورد یان بە دەوڵەتی کورد ناوبراون. هۆزەکانی دیکەی ماد زۆر بەشدار نەبوون لە پێکهێنانی ئەو دەوڵەتەدا، لەبەر ئەوەی دامەزرێنەری دەوڵەتەکان کورد بوون نەک مادەکان. لێرەدا بۆمان دەردەکەوێ کە وشەی ماد لە وشەی کورد بڵاوترە، بە کورد و دیلەم و خەزەر و هەتا دوایی ئەوترێ ماد. بەڵام وتەکەی هێرۆدۆت کە ئەڵێ بەشێک لە کوردەکانی ڕۆژهەڵات خۆیان ناو ناوە ماد، لێرەدا ئەبێت بڵێین کە وشەی کورد زۆر لە وشەی ماد بڵاوترە، یانی بە پێچەوانەی ڕاکەی پێشوومانەوە. هەرچەندە بە بەشی ڕۆژهەڵات ئەوترێ مادستان یانی وڵاتی مادەکان، بە بەشی ئارارات و زاگرۆس ئەوترێ کوردستان. لێرەدا جیاوازی هەیە لە نێوان مێژوونووسەکاندا لەسەر ئەم باسە. کە ئایا کورد لە مادە یا ماد لە کوردە؟ جێی گومان نییە کە وشەی ماد بە هەموو بە هەموو نەوەکانی مادای کوڕی ثای پایت کوڕی نوح ئەوترێ ئەو بەڵگانەی کە بەخت کە بە خەتی بزماری نووسراون یاخود ئەو دەستنووس و شوێنەوارە مێژووییانەی لە کوردستان دۆزراونەتەوە وشەی کوردراکان بەکار هاتووە کە بە مانای کوردەکان دێت. ئەسترابۆنی جوگرافیازانی یۆنانی ساڵی شەستی پێش زایین نەخشەیەکی کێشاوە لەسەر نەخشەکە وشەی کلادەکی داناوە. کارداک لە سەرەتای مێژووەوە لە چیاکانی سوریا جێگیر بوون و بە گوتۆ بە ناو بانگ بوون. گۆتۆ بە واتای پاڵەوان ئازا شەڕانی دێت. بەم بە هەمان شێوە وەرگێڕانی وشەی گۆتۆ بۆ سەر زمانی ئاشووری کاردۆ یا کارداک یا کۆردۆیە کە هەمان مەبەستی پێشوو ئەگرێتەوە. ئەگەر ئەو مەبەستە ڕاست بێت لەوانەیە لەبەر ئازایی و شەڕکەری پێیان وتبن کارد، چونکە کارد لە زۆر شوێنی کوردەواری بە مانای چەقۆیەکی گەورەی بڕەر بەکار دێت. لە هەر شوێنێکدا وشەی گورد بە فارس و وشەی کورد بە عەرەبی هاتبێ، هیچ هیچ جیاوازیەکی نیە و هەردووکیان بە مانای پاڵەوان دێن. کەلهوڕەکانیش خۆیان بە نەوەی گودەرز ئەزانن، بۆ سەلماندنی ئەم قسەیەشیان ئەڵێن وشەی گۆدەرز لە وشەی گۆتۆ یا گۆدۆوە هاتووە وەک لە هۆزە کوردەکاندا باسمان کرد. لە مێژووی هەورامانی کۆنیشدا گۆتۆ یا ژۆتۆ یا گۆدۆ و یاخود گودی نووسراوە. ئەمانە هەموو ناوی هۆزە کوردەکانن کە لە چیای جوودی ژیاون بەم ناوەوە ناو نراون. ئەم هۆزە کۆتاییان بە دەسەڵاتدارێتی نەرامسین کوڕی سەرگۆن یەکەم هێناوە. لە حکایت الجغرافی لاپەڕە 60. کورد لە ڕەگەزی کاردۆکن، لە سەردەمی کۆندا ئەم کاردۆکان لە چیاکانی جزیرە و ئەرمینیا و سەرووی وڵاتی ئاشوور دانیشتوون. گەزنەفونی یۆنانی ئەڵێت نەوەکانی کاردۆشیا کورد لە کاتی گەڕانەوەی 10,000 یۆنانیدا ڕێگایان پێ ئەگرن و زۆر ئازایانە شەڕیان کردووە. ناوچەی وان و بەتلیس بە کاردۆکیان ناودار بووە لەبەر ئەوەی دانیشتوانی بەشێک بوون لە نەوەی کاردۆک. لە کۆتاییدا ئەتوانین بڵێین نەتەوەی کورد لە مادەکان بن یاخود مادەکان بەشێک بن لە هۆزەکانی ڕۆژهەڵات کە لەم دواییەدا لە سەدەی پێکهاتنی دەوڵەتی کیانیدا خۆیان ناو نابێ ماد یاخود بە یاخود بە هۆی ئازایەتی و پاڵەوانیەوە ناو نراون کورد. بە هەر شێوەیەک بێت ئەم نەتەوەیە بەشێکن لە ڕەگەزی ئاری و زیاتر لە 5000 ساڵ پێش زایین لە شوێنی ئێستایاندا بوون. بەو پەڕی ئازایەتی و لێهاتووییەوە ژیاون و پەرەیان سەندووە و نەیانهێشتووە کەس سەرداریان بێت. هەندێ لە زانا ڕەگەزناسەکان کورد بە نەوەی کوردی کوڕی عومەری کوڕی مزیقیع پاشان پاشای یەمەن دائەنێن. کوردی عومەری مزیقیع کوڕی عومەر مەئسەمە حارس امرئ القیس ثعلبە مازن الاسد غوث یفت مالک زەید کەهلان سەیا یەشجب یەعرب قەحتان عابید شالخ فەخشد سام کوڕی نوح بە پێی ئەم وتەیە ئەبێت کورد لە عەرەب بێت یانی نەوەی سامی کوڕی نوح بن فەرمانڕەوایی یەمەنی یەمەن عومەری کوڕی مەزیقیا لە یەمەنەوە ناردوونیە شام و کوڕی عومەری کوڕی مزیقیا ناونراون. ئەم هۆنراوەی خوارەوەش بەڵگەیە بۆ وتەکەیان. لعمرک ما الاکراد ابناء فارس ولکنهم کورد بن عمر بن عامر. عەبدوڵڵای کوڕی عومەر وتویەتی، یەکێک لە عەرەبەکانی وڵاتی فارس ئیشارەتی کردووە کە ئیبراهیم خەلیل بسوتێنن. یەکێک لە مەجلیسەکەدا وتویەتی بۆچی وڵاتی فارس عەرەبی هەیە؟ لە وەڵامدا ئەڵێ، بەڵێ کورد لە عەرەبەکانی وڵاتی فارسن. تێبینی، ئەم ڕایە بە پێچەوانەی ڕای پێشووە چونکە عومەری مەزیقیا گەلێ لە دوای سەردەمی ئیبراهیم خەلیلەوە بووە. وەرگێڕ. هەندێکی تر ڕایان وایە کە کورد لە نەوەی عومەری عومەر مەزیقی ین، عومەریش بە کوڕی ئیسماعیل کوڕی ئیبراهیم خەلیل دائەنێن. هەندێکی تر ئەڵێن کورد کوڕی ئێران کوڕی ئاشوور کوڕی سام کوڕی نوحە. لە تەوراتدا بە هیچ شێوەیەک باسی کورد و ئێران نەبراوە نەبراوەتەوە سەر ئاشوور، بەڵکو وشەی کورد و ئێران لە تەوراتا نییە. وەرگێڕ. لە بری کورد و مادا وشەکانی ئێران و پارس هاتووە، لە کاتێکدا ئێران لەو سەردەمەتا لەو سەردەمەدا بریتی بووە لە ماد و پارس و ناوی ئێران هەر نەبووە. تێبینی. مێژووی کامل ئیبن ئەثیر لاپەڕە 34، ئەبو عومەری کوڕی عەبدوڵڵا لە کتێبی قصد الامم فی انساب العرب والعجم و فەیروز ئابادی لە کتێبی قاموس و ئەبو فضل شهاب الدین سید مەحمود ئالوسی بەغدادی لە روح المعانی دا تەفسیر لە پەڕاوێزی ئایەتی ستدعون الی قوم اولی بأس شدید و قازی ئیبن خەلەکان لە تەرجمەی مهلب بن ئەبی سەفەر سویدی بەغدادی لە کتێبی سبائک الذهب فی معرفە قبائل العرب مەسعودی لە مروج الذهب و لە تەفسیری سیل الترم دا ئەو سەرچاوانە بە گشتی ڕایان وایە کە کورد نەوەی عومەر مزیقیائن و ئەڵێن هۆزی ئەوس و خەزرەجیش لە کوردەکانن و لە نەوەی عومەر مزیقیائن. پاش دەسەڵاتدارێتی کورشی گەورە وشەی ئێران پەیدا بووە، جگە لە شێوە و جگە لە شێوە و قیافە و خووڕەوشت و ئایین و زمان و لەهجە بە پێی شوێنەواری مێژوویی و زانستی کورد لە نەژادی ئارییە. لە نێوان نەتەوەکانی ئاریدا کورد و پارس زۆر لەیەک نزیک بوون و وەک دوو لقی یەک درەخت وا وەک دوو لقی یەک درەخت بوون. بە پێی ئەم خشتەیەی دروستمان کردووە کە بۆ زیاتر شارەزا بوونە لە ڕاستی بۆمان دەرئەکەوێ کە کورد لە ڕەگەز و زمانی فارسییەوە نزیکە و لە ئارییەکان لە ئارییەکان گەر بظاهر سایە عین نور نسید. نور چندان دور نیست دور نیست لێرەدا بۆمان دەرئەکەوێ ئەو وشە و پیتانەی کورد و فارس بەکاری ئەهێنن زۆر لە یەکەوە نزیکن بەڵام لەگەڵ عەرەبی و تورکیدا جیاوازیەکی گەورە بەدی ئەکرێت تەنانەت لە ڕووی زمانەوانیشەوە وەک پاش و پێش خستنی کردار و ئاوەڵناو بۆ وێنە کوردی زەید عومەری کوڕی زەید عومەری کوشت فارسی زید عمر است عەرەبی ضرب زید عمرە. ئەگەر ئەگەر سەیری فەرهەنگەکەی مەردۆخ بکەین بۆمان دەرئەکەوێ پەیوەندییەکی توند و تۆڵ لە نێوان کورد و فارسدا هەیە، هەروەها لەگەڵ زمانەکانی دیکەی ڕۆژهەڵاتی ناوەڕاست. لەو ڕوونکردنەوەی سەرەوەدا سێ خاڵی سەرەکیمان بۆ ڕوون ئەبێتەوە کە هیچ گومان و دوودڵیمان نامێنێ، کورد لە نەوەی ئارییە، کورد لە نەوەی ئارییە و لەگەڵ پارسدا لە ڕەگەزێکن و لە ڕەگەزەکانی دیکە جیاوازن. نەتەوەی کورد چەندین هەزار ساڵە لە کوردستاندا ئەژی، داب و نەریت و خوو ڕەوشت و هەڵسوکەوتی خۆی پاراستووە لە نەتەوەکانی دراوسێ وەک ئاشوور، کلدان، عیلام و لەسەر داب و نەریتی کوردەواری خۆی ماوەتەوە. تاکو ئێستاش بەو پەڕی ئازایەتی و لێهاتووییەوە هێرش و پەلاماری دراوسێ بێگانەکانی بەرپەرچ داوەتەوە. لە سەدەی 37 ی پێش زایین کوردە گۆتیەکان لەگەڵ نەرامسینی کوڕی سارگۆن بەشەڕ هاتوون و تێکیان شکاندوون. کورد زیاتر لە دوو سەدە فەرمانڕەوای کلدانیەکان بووە. سەدەی هەژدەهەم یانی 1800 ی پێش زایین کوردەکان لەگەڵ جێنشینەکانی حامورابی و بابلیدا جەنگیون و بەسەریاندا زاڵ بوون و تێکەڵیان بوون. ئەم تێکەڵبوون و زاڵبوونە بۆتە هۆی توانەوەی کلدانییەکان. دیسانەوە لە سەدەکانی نۆهەم و هەشتەمی پێش زایین فەرمانڕەوایانی ئاشوور لەسەر یەک چەندین هێرشیان کردۆتە سەر وڵاتی کورد، کوردیش بەو پەڕی ئازایی و لەخۆبوردووییەوە بەرپەرچی هێرشەکانی داوەتەوە. ساڵی 744 ی پێش زایین کورد و ئاشوور دەستیان دایەوە یەک و شەڕێکی سەخت و خوێناوی ڕوویدا، هەردوولا قوربانییەکی زۆریان دا و پاشەکشەیان کرد بێ ئەوەی بگەنە ئەنجام. دیسانەوە ساڵی 337 ی پێش زایین کوردەکان هێرشیان کردۆتە سەر ئاشووریەکان، بەڵام بەهۆی یەک نەبوون و جیاوازییەوە هێرشەکەیان سەری نەگرت و پەرش و بڵاو بوونەوە. مادی بچووک ئازەربایجان و کوردەکانی لوڕستان و عێراقی عەجەم مادی گەورە یەکیان گرت و هاوپەیمان لەگەڵ فەرمانڕەوای فەرمانڕەوانی بابل هێرشیان کردە سەر نەینەوا و تەخت و بەختی ئاشووریان بۆ هەمیشەیی لەناوبرد. کاتێ ئەسکەندەری ڕۆمی هات و ئێرانی داگیر کرد و بەسەریاندا سەرکەوت، کوردەکانیش هاوبەشی ژێردەستەیی بوون، بەڵام بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕۆمەکان نەیانتوانیوە دەست بەسەر کوردەکانا بگرن. سەرداران و ئەمیرەکانی کورد تا ڕاددەیەک توانیویانە دەسەڵات و سنووری خۆیان بپارێزن. سێیەم، کورد و ماد جیاواز نین. ڕای چەندین مێژوونووسمان ڕوون کردەوە کە وشەی کورد یا ماد لە یەک جیا نین و هەردووکیان بە یەک واتا دێن. یا کورد لە ماددا یا کورد لە ماددا یا یانی ماددا کە کورد دیلەم، گیل، نەبەط، خەزەر، گەرمووک نەوەی مادا بن، یاخود ماد لە نەوەی کورد بێت. لە کتێبی عشق و سلطنت دا نووسراوە زمانی مادەکان زمانی کوردی بووە. ئەمەش ڕای زۆربەی ڕۆژهەڵاتناسەکان، ئیبن خەلدون و زۆربەی مێژووناسە کوردەکان ئەڵێن پارسەکانیش کوڕی مادان. بەم شێوەیە دەبنە برای کورد، ئەگەر کوڕی کیومەرس بن ئەوا ئەبنە برازای مادا و ئامۆزای کورد. چەند مێژوونووسێک ئەڵێن پارس، خەزەر، سەقلاب، سدسان، خڵخاڵ، غز، تورک، چین، بلقاری، بەرتاس ئەمانە هەموو کوڕی یابت کوڕی نوحن. ئەگەر وا بێت پارس و مادا و گیو و مەرز بران، ئەوا ئەبنە ئەبنە مامەی کورد. ئەم ڕایە جێی بڕوا نییە، بەڵام ڕاکەی دیکە زۆر نزیکە لە ڕاستییەوە کە پارس لە نەوەی گیومەرسن کە عەرەب عامری پێ ئەڵێن. هەر چۆنێک بێت دیارە لەوەندە گەیشتوون کە نەتەوەی کورد و پارس هەردووکیان ڕەگەزی ئارین. هیچ بەڵگەیەکی زانستی نییە کە کورد سامی بێت و دوورە لە ڕاستی بۆ زیاتر ڕاستبوونی باسەکەمان سەیری ئەم سەرچاوانە بکە. یەکەم ئینسکلۆپیدیای ئینگلیزی، دووەم مێژووی ناوداران لە نووسینی شێخ سوڵتان مەمدوح، سێیەم دائرە معارف الالمان، چوارەم دائرە معارف الفرنسی الکبیر، پێنجەم نەتەوە نادیارەکان لە نووسینی جیامل، شەشەم مێژووی 1900 میلادی لە نووسینی میسۆ ژرفگرنیک لە شوێنگای کورد، حەوتەم مێژووی 1886 1866 میلادی، هەشتەم جاماسنامە لە نووسینی پیر ساماست هەورامی، باوکی پیر شالیار یەکەم، نۆیەم مێژووی کۆنی هەورامان لە نووسینی مەلا شەریفی یەکەم کوڕی مەلا سەعدی قازی. بەندی دووەم، وڵاتی ماد. وەک باسمان کرد ماد بریتیە لە دوانزەهەم کۆمەڵی نەژادی ئاری کە نەتەوە و کە بەرەو ناوچەی ڕەی و ئازەربایجان هاتوون و لەوێدا جێگیر بوون و شوێنەکەیان پێی ئەوترێ مادستان یا وڵاتی ماد. لە بەرەی نووسینی شێوەی مادەوە لە چەند سەرچاوەیەکی کۆندا هەریەکە و بە جیاواز نووسیویەتی. لە بەردەم نووسراوەکانی سەردەمی داریوشدا وشەی ماددا یا مادی هاتووە. یۆنانیەکان ئاهیان نووسیوە، موسا خورنی مەدای نووسیوە. ئەسترابۆن مدیای نووسیوە، سەلمانازاری دووەم لە ناوەڕاستی سەدەی نۆهەمی پێش زایینە ئامادای نووسیوە. هێرۆدۆتی یۆنانی مەدری نووسیوە، لە ئاوێستادا ڕەگ، ڕەگە یانی ڕەی نووسراوە. هەر شێوە و شێوازێکی دانرابێت بۆ ئەم وشە گرنگ ئەوەیە مەبەست لە مادای تەورات و کتێبە کۆنەکانە. هێرۆدۆت ئەڵێ مادەکان لە کۆندا ناویان ئاریان بووە، لە پاشدا خۆیان ناو ناوە ماد، میسوبرسی فەیروزی مێژوونووسی کلدانی ئەڵێ لە سەدەیەکی کۆنی پێش زاییندا پێش زایین مادەکان وڵاتی بابلستان داگیر بابلستانیان داگیر کردووە و ماوەی 224 ساڵ تیا فەرمانڕەوایی بوون. سنووری وڵاتی ماد. بەپێی دیاریکردنەکەی نەجحەددەولە لە کتێبی کفایەت الجغرافی سنووری وڵاتی ماد بەم شێوەیە. یەکەم، لای ژووروو دەریای خەزەر. دووەم، لای ڕۆژئاوا وڵاتی ئەرمەن ئەرمەنستان. سێیەم، لای خواروو وڵاتی فارس و سۆزیان خورستان. چوارەم، لای ڕۆژهەڵات ئاری ئەفغانستان لە کۆندا بە ئاریان ناوبراوە. دیسانەوە نەجمەددەولە ئەڵێت ئاکیاتان پایتەختی مادەکان بووە، لە سەرەتادا بریتی بووە لە قەڵایەک کە دژۆزس کە دژۆزس توس لە ساڵی 1280 پێش پێش ئیسلام دروستی کردووە و وردە وردە فەرمانڕەوایانی پارس گوێیان داوەتێ گوێیان داوەتێ تا بۆتە ئەم ئەم هەمەدانە. بەڵام هیرۆدۆت و فیردەوسی بەم شێوەیە سنووری وڵاتی مادیان داناوە. لە ڕۆژهەڵاتەوە ڕووباری جەیحوون کە ڕووباری ئەموویەشیان پێ وتووە، لە سنووری تورکستانەوە تێپەڕ ئەکات و ئەڕژێتە دەریای ئۆراڵ لە کۆندا ڕژاوەتە دەریای خەزەرەوە. لە ڕۆژئاواوە ڕووباری هالیس کە لە سنووری ئاسیای بچووکەوە تێپەڕێ و تێدەپەڕێ و ئەڕژێتە دەریای ڕەشەوە، لە کۆندا بە ڕووباری قزل ئیرماق هالیس ناودار بووە. لای ژوورووەوە گۆمی خەزەر و ڕووباری ئارس و چیاکانی ئارارات تا ئەگاتە دەریای ڕەش. لای خواروو سنووری وڵاتی سنووری وڵاتی پارس و خوزستان، بە پێی ئەم دیاریکردنە کوردستان لە بەشی وڵاتی ماد دانراوە. هەندێکی تر سنووری وڵاتی مادیان بەم شێوەیە داناوە، لای ژووروو ئەرمەنستان و گۆمی خەزەر و تورکستان، لای خواروو پارس و عێلام و خوزستانی ئێستا و عێراقی عەرەب، لای ڕۆژئاوا ڕووباری هالیس، قزل ئیرماق، یانی سنووری دەوڵەتی لیدی لە ئاسیای بچووک و سنووری بابل، لای ڕۆژهەڵات سنووری ئەفغانستان. لەم دیاریکردنەدا کوردستان بەشێکی وڵاتی مادە. ئەگەر ویستمان کوردستان لە وڵاتی ماد بپچڕین، سنووری ماد بەم شێوەیەی لێ دێت. لای ڕۆژئاوا ئەرمەنستان و کوردستان، لای خواروو خوزستان و پارس، لای ڕۆژهەڵاتەوە ئەفغانستان، لای ژووروو تورکستان و گۆمی خەزەر و چیاکانی ئارارات. ئەوەی باسمان کرد بریتی بوو لە سنووری وڵاتی ماد، ئەمەش ئەکرێت بە دوو بەشەوە. یەکەم، مادی گەورە بریتیە لە عێراقی عەجەم یانی کرماشان، هەمەدان، قەزوین، ڕەی، عێراق، نەهاوەند، ئەسفەهان و هەتا دوایی، کە لوڕستان و مازەندەران و خۆراسانیش سەر بەم بەشەن. دووەم، مادی بچووک بریتیە لە ڕووبەری خاکی ئازەربایجان، مەڵبەندی فەرمانڕەوایانی ماد شاری تەیسەفون بووە، کە 25 فرسەخ خواروو شاری بەغدا کەوتووە. یانی ڕۆژهەڵاتی دیجلە ئەو سەردەمە بە مادیان ناودار بووە، لە پاشدا وردە وردە گۆڕاوە و بۆتە مەدائین. پاش ئەوەی کەیقوباد دەوڵەتی مادی پێکهێنا، پایتەختیان لە پایتەختی لە مادیانەوە گواستەوە شاری ئاکباتان، هەمەدان، کە شاری سەوز یا سەوزە شاریشیان پێ وتووە. تا هاتنی ئایزدەهاک، ئەژدەهاک، باباگەورەی دایکی کورشی گەورە ئەم شارە پایتەختی ماد بووە. لە سەردەمی کورشی گەورەشدا هەمەدان سەردەمێک بە پایتەختی ماد مایەوە، لە پاشدا گوێزرایەوە شاری ئەحمتا، یانی ئەسفەهانی ئێستا. لەو کاتەدا کورش فەرمانی تازەکردنەوەی بەیتلموقەدەسی دا، وەک لە کتێبێکدا لە هەمەدان ئەم هەواڵە لەم دواییەدا دۆزراوەتەوە. هەروەها لە تەورات کتێبی عەزرا، عوزەیر، فەسڵی شەشەمدا بۆمان دەرئەکەوێ کە فەرمانڕەوایی کورشی مادی بووە نەک هاخامەنشینی وەک لە دوایدا باسی ئەکەین. تێبینی، مێژووی کۆچی تا میلادی 622 ساڵە، ئەو ژمارەیە لە 1280 دەربکەین 658 ی ئەمێنێتەوە، یانی 658 ی پێش زایین، توس 707 پێش زایین فەرمانڕەوایی وەرگرت، یانی 50 ساڵێک بەسەر فەرمانڕەوایی توسدا تێپەڕ ئەکات. پایتەختی مادی بچووکیش ورمیە بووە کە زادگای پێغەمبەری کورد زەردەشت بووە. شەمسی ئاداد ی چوارەم فەرمانڕەوایی ئاشوورەکان ساڵی 824 ی پێش زایین تا ساڵی 812 پێش زایین وڵاتی مادی بە یەکێک لەو وڵاتانە ناوبردووە کە باجدەری ئاشوورەکان بوون. تەگلات پالازاری دووەم فەرمانڕەوای ئاشوور ساڵی 744 ی پێش زایین لەگەڵ مادەکان بە شەڕ هاتووە و خستوونیەتیە ژێر دەسەڵاتی خۆیەوە. لە بەشی 17 و 18 ی کتێبی ملوک دا بۆمان دەرئەکەوێت کە بەشێک لە وڵاتی ماد لە ژێر دەسەڵاتی سەلمانازارا بووە. بەشی سەرووی وڵاتی فارس سەر بە وڵاتی ئاشوور بووە، لە پاشدا سەربەخۆیی بەدەست هێناوە و دەوڵەتی مادیان پێکهێناوە. دوای ئەوە دەوڵەتی ماد و پارس لەژێر دەسەڵاتی کورشدا و بە ئازادی ژیاوە تا هاتنی ئەسکەندەری یۆنانی بۆ خاکی ئێران. مێژوونووسەکان هەندێ ڕای جیاوازیان هەیە لەسەر دیلیەتی ماد. هێرۆدۆت ئەڵێ، مادەکان ماوەی پێنج سەدە یاتی یانی 500 ساڵە بە دیلەتی ژیاون، بەڵام سەرچاوە ئاشوورییەکان بە دوو سەدە یانی 200 ساڵ ناوی ئەبەن، تا لە ئەنجامدا ساڵی 606 ی پێش زایین بۆ هەمیشەیی کۆتایی بە دەوڵەتی ئاشووری خاوەن دەسەڵات ئەهێنن و سەرنگوونی ئەکەن. بەندی سێیەم. دەربارەی پێکهاتنی دەوڵەتی ماد هەر لە سەرەتای دروستبوونی مێژووەوە تاوەکوو پێکهاتنی دەوڵەتی ماد، کورد و ماد یانی ئاراراتی و ڕۆژهەڵاتی سەروکاری تایبەتیان چ لە ڕووی دۆستایەتی و شەڕ و شۆڕەوە هەبووە لەگەڵ دەوڵەتەکانی کلدانی و ئاشووری و عێلام، لەبەر ئەوە پێویستە هەندێ لە هەڵسوکەوتی ئەم سێ دەوڵەتە شارەزا بین ئەوسا بێینە سەر پێکهاتنی دەوڵەتی ماد. تێبینی، بەشی سەرووی وڵاتی فارس مەبەست لە وڵاتی مادە. سەرنجێکی گشتی لە هەرسێ دەوڵەتی کلدان ئاشوور عێلام. لەو پاشماوە دێرینانەی شاری بەغداد و کەناری عەرەبی دۆزراونەتەوە، ڕوونبۆتەوە کە 5000 ساڵ پێش زایین یانی 7000 ساڵ پێش نووسینی ئەم کتێبە، دەشتێکی پان و بەرین کە دوو ڕووباری دیجلە و فوڕاتی تیا بەیەک ئەگەن شەتڵوعەرەب دروست ئەکەن، بە دەشتی شەنعار بەناوبانگ بوون. ئێستا بەو ناوچەیە ئەوترێت عێراقی عەرەب. سەفر تەکوین تەورات فەسڵی دەیەم. لەو سەردەمەوە کە بە سەردەمی سەرەتای مێژوو ئەژمێررێ، لەو ناوچەیەدا دوو نەتەوەی شومێر، سۆماری و ئەکەد ئەژیان کە هەردووکیان سەربەخۆ و جیاواز بوون. خاوەنی خەت و نووسین و پێشکەوتن بوون لە بەکارهێنانی کانزا و ئاڵتوون و دروستکردنی کۆشک و تەلار و نەخش و نیگار و کشتوکاڵ شارەزا بوون. ئەم دوو نەتەوەیە هەرچەندە لە وڵاتی شومێردا جێگیر بوون، یانی خوارووی وڵاتی بابل، و خەتی بزماری لە یادگارە شاکارە دێرینەکانی ئەو کۆمەڵەیە. ئەوانەی لە ژووری وڵاتی بابلدا دانیشتبوون پێیان ئەوتراوە ئەکاد یا وڵاتی ئەکەد. هەموو وڵاتەکە یانی شومێر و ئەکەد لە مێژوودا زۆر لە کلدانییەکان کۆنتر باس کراون. کلدانیەکان نەوەی سامین و مێژوویان نوێیە و مێژوویان نوێ و لە دەوروبەری سەدەی نۆهەمی پێش زایینەوە دەست پێ ئەکات. بەڵام مێژووی شومێر و ئەکاد، ئەکادەکان، پتر لە چەند هەزارساڵ پێش زایینەوە دەست پێ ئەکات. هەر بەم بۆنەیەوە ناتوانین مێژووی کەلدە بە مێژووی شومێر و ئەکاد دابنێین. وشەی کلدانی و بابل لە سەدەی نۆهەمی پێش زایین لە ناو ئاشووریەکاندا سەری هەڵدا. لە نێوان زانا و لێکۆڵەرەوەکاندا جیاوازی هەیە دەربارەی نەوەی کام یەک شۆمێر و ئەکاد لە ناوچەی شەنعاردا بەر لەوێ بەر لەوێکەیان جێگیر بوون. لەم دواییەدا ڕوون بۆتەوە پێش هاتنی نەوەی سام بۆ ئەو ناوچەیە، شۆمێرەکان لە ناوچەی کەنداوی عەرەبیدا ژیاون. تا ساڵی 1842 زایینی هیچ شتێ دەربارەی شۆمێر و ئەکاد ڕوون نەبۆتەوە. بەڵام لەم دواییەدا وردە وردە لە پاشماوەی دۆزراوەکانی بابل و عێلامەوە زانیاری دەست کەوت. وڵاتی شۆمێر بریتی بووە لە ویلایەتی ئوور، ئەریدۆ، ئارۆخ، لارسام، لاگاش و ئەو شوێنانەی سەر بە وان لە نزیکی کەنداوی عەرەبدا. وڵاتی ئەکەد بریتی بووە لە ویلایەتی نەیپوور، سیپار، ئەگادە، بابیلو، بابل کە پایتەختی وڵاتی ئەکاد بووە و ئەوانەی سەر بە وان بوون لە لە زابولستان دا ئەم دوو کۆمەڵە هەمیشە لە هەڵچوون و داچوون دا بوون دژی یەکتر لە ژێر چاودێری و فەرمانڕەوایی سەرۆکی پەرستگاکان دا پارتسیان ناو بردوون ژیاون ژیاون هەر یەکێ لەم پارتسیانە خۆیان بە خاوەنی هەردوو نەتەوەی شومێر و ئەکاد زانیوە کۆنترین فەرمانڕەوایان فەرمانڕەوایی ئوور بووە کە ناوی ئوورگا ئوورگا بووە فەرمانڕەوایی ئەکادەکانیشی کردووە و خستوونیە ژێر دەسەڵاتی خۆیەوە. هەر بەم بۆنەیەوە ئورئا یان بە پادشای شومێر و ئەکاد ناو بردووە. وەک لەم وەک لە پاشماوە دێرینەکاندا دەرکەوتووە لەو سەردەمەدان چەند هۆزێکی ڕەسەنی کورد وەک لۆلۆ، گۆتی، کاسی، هۆری، سوباری واتە کوردەکانی کۆمەڵی مەزنی زاگرۆس لە سەرووی لە سەرووی ڕۆژهەڵاتی وڵاتی شومێر و ئەکادا ژیاون کە بریتییە لە کوردستانی ڕۆژهەڵاتی وڵاتی شومێر و ئەکادا ژیاون کە بریتییە لە کوردستانی ئەمڕۆ لە خوارووی ڕۆژهەڵاتیشدا کۆمەڵەی عێلامەکان بوون. هەرچەندە عێلامەکان لە کۆمەڵەی زاگرۆزن، بەڵام لەبەر ئەوەی تا ئێستا ڕوون نەبۆتەوە کە پەیوەندایەتیان بووبێت لەگەڵ نەژادی کورددا، ئێمە ناتوانین پێیان بڵێین کوردن. شومێر و ئەکاد چەند جار بە هاوبەشی و گەلی جاریش گەلێ جاریش بە تەنها لەگەڵ عێلامەکاندا بەشەڕ هاتوون تا لە کۆتاییدا ساڵی 2140 پێش زایین هەردووکیان یەکیان گرت و دەوڵەتی کلدەیان پێکهێنا یانی دەوڵەتی بابل کە ناوی هەموو شار و دێهاتەکانی شومێر و ئەکاد بە ناوی کلدەوە ناوبراوە. تێبینی، ڕای میستەر کینگ و حەسەنی پیرینیا لە لاپەڕە 54 دا کە لە سەرچاوەکەدا بە خلیج فارس ناوی بردووە. هەر شارێک خاوەنی خواوەندی تایبەتی خۆی بووە بۆ پەرستن، پەرستگایان بۆ دروست کردووە کە کاهین ڕەنسی فەرمانداری شارەکە بووە. هەر کاتێ پادسیەکان یاخود فەرماندارە ئاینیەکان لە ژێر دەستەڵاتی دەوڵەتدا بوونایە، فەرمانڕەوایان ئەبوون، شاهەنشا یا فەرمانڕەوای هەموو فەرماندارەکان، پاشای پاشایان، فەرمانڕەوایی کلدە زیاتر لە 2000 ساڵ بەو پەڕی ئازایی و لێهاتووییەوە فەرمانڕەواییان کردووە. لەو ماوەیەدا سێ جار بەسەر بێگانەدا سەرکەوتوون. یەکەمجار لە سەدەی 26 دا یانی 2600 پێش زایین بەسەر کوردەکاندا، گۆتیەکاندا سەرکەوتوون. دووەمجار لە سەدەی 22 دا یانی 2200 پێش زایین بەسەر عیلامەکاندا سەرکەوتوون. سەردەمی فەرمانڕەوایی کۆدۆس ناخونتای یەکەم. سێیەمجار لە ناوەڕاستی سەدەی هەژدەهەمدا یانی ساڵی 1760 ی پێش زایین دیسانەوە بەسەر هۆزە کوردەکاندا زاڵ بوونەوە. بەناوبانگترین فەرمانڕەوای کلدانەکان سارگۆن یەکەم بووە کە لە ساڵی 3800 پێش زایین فەرمانڕەوایی گرتۆتە دەست و شاری ئەگادە پایتەختی بووە یانی پێنج سەدە پێش کیومەرس یەکەم فەرمانڕەوای زنجیرەی پێشدادی کە زەردەشتیەکان بە ئادەم باوکی مرۆڤ ناوی ئەبەن. تێبینی، ناوی سوباری بۆ یەکەمجار لە تابلۆیەکی سەردەمی حکوومەتی لۆگال ئانی مۆنرۆ لە سەدەی سی پێش زایین بە سوبینس نووسراوە. لە پاشماوەکانی نارامسین وشەی سورباتیە هاتووە. سارگۆن فەرمانڕەوایەکی زۆر بە دەسەڵات و ناودار بووە. توانیویەتی وڵاتی شۆمێر بخاتەوە ژێر دەسەڵاتی خۆیەوە. توانیەتی توانیویەتی دەوڵەتی کلدە بگەیەنێتە ئەو پەڕی شکۆ و دەسەڵات. چەند جارێکی چەند جارێک بەسەر عێلامەکاندا سەرکەوتووە و توانیویەتی وڵاتی سوریا و نیمچە دوورگەی سینا داگیر بکات. هەروەها فەرمانی داوە هەموو نووسینێک دەربارەی وڵات و ئایین و جادوو و خوو و ڕەوشت ستێرە ئاستێرەناسی، سەڕف، نەحو بە زمانی سامی بنووسرێتەوە، لە پەرستگای ئاروخدا هەڵگیراوە. شاری ئاروخ بە شاری کتێب بەناوبانگ بوو. لە تەوراتدا عەرک نووسراوە، لە بریتی ئاروخ سفر تەکوین فەسڵی دەیەم. دەربارەی ڕەگەزی شومێر و ئەکاد لە نێوان ڕۆژهەڵاتناس و مێژووناسەکاندا جیاوازی هەیە. هەندێک ئەڵێن لە نەوەی حامی کوڕی نوحن، هەندێک هەندێکی تر بە نەوەی سامی کوڕی نوحی ناو ئەبەن. بەداخەوە ئەڵێم ئێمە ئەگەر بڕوامان بە مێژووی یەهود و مەسیحی و ئیسلام بێت ئەوا لە کاتی فەرمانڕەوایی کلدە شومێر و ئەکاددا واتە ساڵی 3800 پێش زاییندا کە سارگۆنی یەکەم فەرمانڕەوا بووە هێشتا سام و حام لە دایک نەبوون چونکە مێژوونووسانی ناوبراو لە دایک بوونی ئادەم بە 4400 ساڵ پێش زایین ئەزانن هەندێکی تر ئەڵێن 5575 ساڵ و بڕێکی تر 5508 ساڵی پێش زایین لە هاتنە سەرزەوی ئادەمەوە تاوەکو لە دایک بوونی سام بە پێی تەورات و زۆربەی کتێبە مێژوویەکانی گەلان ئەڵێن 2152 ساڵ نێوانیان هەیە. ئەگەر ئەم ژمارەیە لە 4004 دەربکەین 1852 ساڵ ئەمێنێتەوە. ئەگەر هاتوو ئەم ژمارەیەش لە 3800 دەربکەین کە ساڵی فەرمانڕەوایی سارگۆن یەکەم یانی 1758 ساڵ پێش فەرمانڕەوایی سارگۆن سام لە دایک بوون. ئەم هەموو جیاوازی و پێکاچوویی و جیاوازیانە لە نێوان ڕای زانا و مێژووناسەکاندا بوونەتە هۆی ئەوەی کاتی هاتنی ئادەم یا دروستبوونی زەوی بە شێوەیەکی ڕاست و ڕوون ئەزانرێ. پێشەکی داند کە ابن باغ اسکی است کوبهاران زایت و مرگش دی است. دێرلافوا دەمدگان دوو سەرۆکی هەیئەی ئیکتیشافاتی فەرەنسان، ڕایان وایە عیلامەکان لە نەوەی عیلامی کوڕی سامی کوڕی سامی کوڕی سامی نوحن. ئەڵێن عیلامەکان حەبەشین یانی لە نەوەی حامی کوڕی نوحن. ئەمەش ڕای چەند مێژووناسێکە. بێجگە لەوەی کە باسمان کرد، تاوەکو ئەو ڕۆژانە هێشتا سام و حام لەدایک نەبوون و بەپێی زۆربەی مێژووی گەلان و کتێبی کۆن تەورات ئەڵێن عیلامەکان لە نەوەی سامی کوڕی نوحن. حەبەشەکان لە نەوەی حامن و ڕەشپێستن. هۆی دوودڵی و ڕاڕایی زۆربەی مێژووناسەکان لەوە ئەچێت تیرەیەکی تر لە نەوەی حەبەش لە خاکی عیلامەکاندا ژیابن. کاسێتی شەشەم دیوی یەکەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 207. پاشماوەکانیان بووبێتە هۆی سەرلێشێواوی زۆربەی لێکۆڵەرەوەکان، بۆیە هێشتا ساغبوونەوەیەکی. تەواو نییە لەسەر عیلامەکان. هەرچەندە لەوە ئەچێ ئەو پاشماوە و ئاسەوارانە لە حەبەشەکانەوە بۆ عیلامەکان بەجێ مابێت، یاخود لەوە ئەچێت لە کاتی فەرمانڕەوایی عیلامەکاندا حەبەشەکان بەسەر بەشێک لە دەسەڵاتدارێتی عیلامەکاندا سەرکەوتن یاخود لە خاکی خۆیاندا دەریان کردبن، یاخود لەوە ئەچێ هەموویان خستبنە ژێر دەسەڵاتی خۆیانەوە. تێبینی. پیرنیا لە لاپەڕە 26 ی ئێرانی قەدیمدا ئەڵێت، ئەم کتێبخانە سەرگۆنی دووەم دروستی کردووە ساڵی 2800 ی پێش زایین، میسۆ سنبۆیس ی فەرەنسایی لە لاپەڕە 121 تا 122 کتێبی تاریخ ملل قدیمە و مشرق وەرگێڕانی فەروخی ئەڵێت، سەرگۆن یەکەم ئەم کتێبخانەی دروست کردووە. تێبینی دووەم، نەک وەک نووسەر نووسیویەتی، بەشکو ئەبێ ساڵی زایینی لە دایک بوونی سام لە 1852 ی پێش زایین لە ساڵی فەرمانڕەوایی سارگۆن دەربکرێ لە 3800 ی پێش زایین تاکو دەربکەوێ سام لە 1948 ساڵ پاش حام لە دایک بووە. دیسانەوە سەر لە نوێ عیلامەکان سەریان هەڵدابێتەوە و دەسەڵاتیان پەیدا کردبێتەوە. ڕای مێژوونووسی فەڕەنسی دەمرگان وایە و ئەڵێت زمانی بنەڕەتی عیلام زمانی ئانزانی کۆنە کە 300 ساڵ پێش زایین بەکار هاتووە. لە پاشدا وازیان لێ هێناوە و زمانی شومیری، شومیری سامی، سەریان هەڵداوە و برەویان پەیدا کردووە. دیسانەوە ساڵی 1500 ی پێش زایین زمانی ئانزانی سەری هەڵداوەتەوە و زیندووبۆتەوە. لە سەرچاوە مێژووییەکاندا بۆمان ڕوونبۆتەوە کە سنووری وڵاتی عیلام بەم شێوەیە بوون. لە ڕۆژهەڵاتەوە بەشێک لە وڵاتی فارس لای ژووروو ڕێگایەک لە هەمەدانەوە درێژ بۆتەوە تا بابل. لە لای ڕۆژئاوا ڕووباری دیجلە، لای خواروو کەنداوی عەرەب تا بوشەهر. وڵاتی عیلام بریتی بووە لە خوزستان و پشتکۆ و چیاکانی بەختیاری. شاری شوش پایتەختی ئەم وڵاتە بووە. ئەم شارە یەکێک لە کۆنترین شارەکانی دنیا بە یەکێک لە کۆنترین شارەکانی دنیا ئەژمێررێت. تا سەردەمی ئەسکەندەری ماقدۆنی ئاوەدان بووە، لە کتێبە کۆنەکاندا شوشن نووسراوە یان سۆسەن کە گوڵێکی زۆر جوانە، لە پاشماوە کۆنەکان و سەرچاوە دێرینەکاندا سێ خۆڵی سێ خولی فەرمانڕەوایی عیلاممان بۆ ڕوون بۆتەوە. یەکەم، خولی پێش مێژوو یانی 8000 ساڵ پێش زایین تا ساڵی 2225 پێش زایین. دووەم، سەردەمی پەیوەندیداری دەوڵەتی عیلام و بابل لە ساڵی 2225 پێش زایین تا ساڵی پێش زایین. سێیەم، سەردەمێک کە دەوڵەتی عیلام هاوسێی وڵاتی ئاشوور بووە لە ساڵی 745 پێش زایین تا ساڵی 645 پێش زایین. پاش سەرگۆنی یەکەم، نارامسینی کوڕی دەسەڵاتی وەرگرتووە و لە وڵاتی کلدە، شومێر و ئەکاد لە ساڵی 3700 پێش زایین سەردەمی بە سەردەمی بە سەردەمی ئاوەدان و دەسەڵاتداری بەناوبانگ بووە. لەلایەن مێجەر ئادسۆن لی پارچە تابلۆیەکی سەردەمی ئەم فەرمانە ڕەوایە دۆزراوەتەوە. لە دەربەند گاور لە نزیک چیای قەرەداغ پارچەیەکی تر کە دەستی دەموگان کەوتووە دا دەرئەکەوێ ئەم فەرمانڕەوایە هێرشی کردۆتە سەر وڵاتی لۆلۆ و فەرمانڕەواکەی کە ناوی شانۆن بووە شکاندوویەتی و وڵاتی لۆلۆی داگیر کردووە. لە پاشدا گوتوویە هاوڕەگەزەکانی لۆلۆ کە لە ناوچەی کەرکووکدا جێگیر بوون و لە کوردەکانی زاگرۆزن، هێرشیان کردۆتە سەر وڵاتی کلدانیەکان و سەریان بە نەرامسین شۆڕ کردووە و کە فەرمانڕەوای خۆی لەدەست بدات. ئەم شکاندنە بووە هۆی سەرهەڵدانەوەی لۆلۆکان و ڕزگاربوونیان لەژێر دەسەڵاتی کلدە و پێکهێنانی دووبارەی دەوڵەتەکەیان. پاش لەدەستچوونی دەسەڵاتی نارامسین، کلدانییەکان بوونە ژێردەستەی دەوڵەتی ئاریخ، ئۆرۆخ، پێنج فەرمانڕەوایی ئاریخ ماوەی 20 ساڵ لەم وڵاتەدا فەرمانڕەوا بوون. پاش ئەمانەش گۆتییەکان جارێکی تر دەستیان بەسەر وڵاتی کلدەکانا گرتۆتەوە. زیاتر لە دوو سەدە دەوڵەتی کلدە، شۆمێر و ئەکاد لەژێر فەرمانڕەوایی گۆتیدا بووە، تەنانەت فەرمانڕەوا بەدەسەڵاتەکانی لاگاشیش باجدەری گۆتیەکان بوون. تێبینی، تاریخ بریتیە لە پارچە بەردێکی پان کە لە سەری چەند نیگارێک کێشراوە. تەنا بەڵام شێوەی فەرمانڕەوای گۆتیەکان یا چەند کەس فەرمانڕەواییان کردووە یا ناویان چی بووە تا ئێستا بە تەواوی ئاشکرا نییە. پڕۆفیسۆر سپایزار لە کتێبەکەیدا ئەنووسێ دوا فەرمانڕەوای گۆتیەکان لە وڵاتی ئەکاد ئێریگان بووە، وا دەرئەکەوێت بە پێی ناوە هاوبەشیەکەیان لە گۆتیەکان تێکەڵاوی شومێرەکان بووبن. بە هۆی ئەمانەوە دەسەڵاتیشیان بە سەر ئەکەدەکانیشدا گرتبێت. نووسەری کتێبی مێژووی کۆن و ڕۆژهەڵاتی نزیک مستەر هۆل لە جەدوەلی فەرمانڕەواکانی کۆندا لاپەڕە 210 ئەڵێت ئەناتۆم فەرمانڕەوای گۆتیەکان لە دەوروبەری ساڵی 2000 و 2000 و کۆندا لە دەوروبەری ساڵی 3300 پێش زایین یانی سەردەمی فەرمانڕەوایی هۆشەنگی پێشدادی لەگەڵ عیلامەکان جەنگیوە. ئەناتۆم خۆی ئەڵێت لەگەڵ عیلامەکاندا شەڕمان کردووە و شکاندنێکی بێوێنەمان بەسەردا هێنان. لە پاش ماوە دێرینەکاندا ڕوون بۆتەوە کە عیلامەکان هێرشیان کردۆتە سەر لاگاش و ئەناتۆم و شکاندوویاننەتەوە. ئەم کینەیە وردە وردە پەرەی سەندووە تا ئەکەدەکان بوونە جێنشینی شومێرەکان. تا وای لێهات عیلام بووە باجدەری ئەکەدەکان. پایتەختی ئەناتۆم شاری لاگاش بووە. لەبەر ئەوەی فەرمانڕەوایی ئەناتۆم پێنج سەدە پێش شکاندنەکەی نەرامسین بووە، ناتوانین ئەناتۆم بە یەکەم فەرمانڕەوای گۆتیەکان دابنێین. ئەناتۆمی دووەم ساڵی ساڵی 3000 ی پێش زایین جارێکی تر هێرشی عیلامەکانی پەرچ داوەتەوە کە کردوویانەتە سەر شاری لاگاش و بەرەو دوا شکاندوویاننەتەوە. نووسراوێک کە کاهین ڕیەت نەوع نەینمار بۆ یەکێک لە هاوڕێکانی نووسیوە، بە تەواوی ئەم ڕووداوەی تا دیاری کردووە. لۆگال زاکیسی گۆتی لە ساڵی 2900 پێش زاییندا فەرمانڕەوای ئارۆخ و شومێر بووە، کە فەرمانڕەوای کلدەکانی خوارووشی کردووە. بەپێی ئەو نووسراوە کە لە ناوچەی لۆلۆمی نێوان سلێمانی و بەغداد دۆزراوەتەوە، لە دەوروبەری ساڵی 2850 پێش زایین، ئانۆبانینای فەرمانڕەوای گۆتی فەرمانڕەوای شومێر و ئەکادیشی کردووە و شاری لاگاشی پایتەختی بوون. ئەو بەردە نەخشراوانەی لە زەهاو دۆزراونەتەوە مێژوویان بۆ سەردەمی ئانۆبانینا ئەگەڕێتەوە. پاش ئەوەی عیلامەکان لە هێرشەکانیاندا بۆ سەر شومێر تێک ئەشکێن و ڕێگە ئەگۆڕنە سەر ئەکلدەکان و هێرشیان بۆ ئەکەن، مانیشتوی سەرۆکی هۆزی کیش و فەرمانڕەوای ئایینی ئەگادە لە شەڕێکی خوێناویدا لەگەڵ عیلامەکان تێکی شکاندوون و فەرمانڕەوای عیلامەکانی بە دیل بردۆتە شاری ئەکادە و وڵاتی عیلامەکانی کردۆتە باجدەری ئەکادەکان. گوڵدانێکی نەخشدار کە لە شاری نەیپور دۆزراوەتەوە لە شاکاری عیلامەکانە، وەک مێژوو نیشانمان ئەدات لەم سەردەمەدا جەمشیدی پێشدادی تازە لە سەگستان دەسەڵاتی وەرگرتووە و سەرگەرمی پێکهێنانی دەوڵەت بووە. پاش دەسەڵاتدارێتی ئانوبانینی فەرمانڕەوای گۆتی، پیاوێکی بەدەسەڵات و فەرمانڕەوایەکی تر هاتۆتە کایەوە ناوی گۆتایا، گۆتا یا گۆتا بووە، لە شاری لاگاش دانیشتووە و بۆتە فەرمانڕەوای کلدە، شومێر و ئەکاد، کە بە پێنجەمین فەرمانڕەوای گۆتی ناو ئەبرێت، ئەم فەرمانڕەوایە زیاتر سەرگەرمی شەڕ و شۆڕ بووە. ئاتران یانی عیلامەکانی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە. میسیۆ دۆ سارزکی فەرەنسی لە کەلاوەکانی لاگاش دا لە پاشماوەی کۆشک و تەلارەکانی دا ناوی ئەم فەرمانڕەوا کوردەی لە سەر خشتێک دۆزیوەتەوە کە هەڵکەندرابوو ساڵی 2800 پێش زایین سارگۆنی دووەم فەرمانڕەوای ئەکەدەکان لە شەڕێکی سەخت دا شارلاکی فەرمانڕەوای گۆتیەکانی شکاندووە. بۆ هەمیشەیی کۆتایی بە دەسەڵاتی گۆتی هێناوە. پاش ئەم سەرکەوتنە گەورەیەی سارگۆن هەستی هەستا دەستی کرد بە گێڕانەوەی گۆتیەکان لە لە بال لە بابلستانەوە بۆ لای زاگرۆس یانی شوێنی باووباپیریان لوڕستانی ئەمڕۆ. هەندێک لە مێژوونووسان ئەڵێن لە لایەن ئۆتۆهگالی فەرمانڕەوای ئوور دەوڵەتی گوتی لەناو چووە. سارگۆن وردە وردە وڵاتەکەی پەرە پێ داوە، لای ڕۆژئاواوە تا وڵاتی شام ڕۆیشتووە، لای سەرەوە تا پشتی چیاکانی زاگرۆس یانی کرماشانی ئەمڕۆ، دەسەڵاتی خۆیان سەپاندووە، لە ئەنجامدا وڵاتی مادیشیان داگیر کردووە. ماوەی سێ سەدە کوردەکان باجدەری بابلیەکان بوون و سەرانسەری خاکی کوردستان لە ژێر چاودێریاندا بووە. پاش پێش سارگۆن. پاش سارگۆن ڕووداوێکی وا گرنگ ڕووی نەداوە کە شیاوی باسکردن بێت. تا سەدەی 35 ی پێش زایینی یانی 2600 پێش زایین زوحاک سوپایەکی گەورەی هێنایە سەر پێشدادیەکان، پارس و ماد، لە سەردەمی بابلیەکاندا دەوڵەتی جەمشیدی لە ناو بردووە و کۆمەڵی ماد و پارسەکانی خستۆتە ژێر دەسەڵاتی خۆی یانی دەسەڵاتی کلدانی. ساڵی 2192 پێش زایین فەرەیدوونی پێشدادی بە هاوکاری کاوەی ئاسنگەری کورد ئەسفەهانی کە لە نەوەی مادەکانە، هەڵسا و وڵاتی پێشدادیەکانی لەدەست فەرمانڕەوای و دەسەڵاتی کلدانیەکان ڕزگار کردووە. پاش ئەم ڕووداوە لە ساڵی 2450 پێش زایین، دۆنکی فەرمانڕەوای شۆمێرەکان پایتەختی لە شاری لاگاشەوە گواستەوە بۆ شاری ئوور. لەم سەردەمەدا عیلامەکان و لۆلۆکان لەژێر دەسەڵاتی شۆمێرەکاندا بوون. پێکهاتنی دەوڵەتی ئاشوور. ساڵی 2358 پێش زایین ئاشوور ناوێک لە نەوەی ئاشوور کوڕی سامی کوڕی نوح لە کەناری ڕووباری دیجلە تۆزێک خوارتر لە نەینەوا یانی بەرامبەری شاری موسڵی ئێستا شارێکی دروست کرد. بەهۆی دروستکردنی لەلایەن ئاشوورەوە هەر بەو ناوەوە ناوی دەرکرد. لە پاشدا نینەی کوڕی بلوز ئەو شارەی گواستەوە و شاری نەینەوای دروست کرد. لە کتێبی نەتەوە کۆنەکانی ڕۆژهەڵات چاپی دووەم لاپەڕە 125 و مێژووەکەی حەسەنی پیرنیال 35 دا نووسراوە ئاشوور یا ئالاشکار کە ناوی خودای رب النوع رب النوع ی ئەو شارە بووە، بۆیە بە ئاشوور ناودار بووە. هەرچۆنێک بێت ئاشووری ناوبراو دەوڵەتی ئاشووری پێکهێنا و ناوچەی سەرووی کلدە و کوێستانەکانی سەروو ڕۆژهەڵاتی خستە ژێر فەرمانڕەوای خۆیەوە. پەیدابوونی ئەم دەوڵەتە بووە هۆی لاوازبوونی دەوڵەتی کلدە، بۆیە عیلامەکان هەوڵیان دا کە لە کۆیلەیەتی کلدانەکان ڕزگار بن. دەوڵەتی ئاشوور بە دوو خولدا تێپەڕاکات. یەکەم، ساڵی 2358 پێش زایین تا ساڵی 1593 خایاندووە، پێکهێنەری هەمان ئاشوور بووە کە باسمان کرد. دوادەسەڵاتداری ئەم خولە سارداناپاڵی کوڕی سەلمانەزار بووە، لەم خولەدا سی شا بەشداریان کردووە. دووەم، لە ساڵی 745 ەوە دەست پێ ئەکات و تا ساڵی 660 ی پێش زاین کە 85 ساڵ ماوەی بووە. حەوتەم، کەس فەرمانڕەواییان حەو کەس فەرمانڕەواییان تیا کردووە. یەکەم دەسەڵاتداری ئەم خولە تەگلات پالازاری دووەم بوو. تێبینی، بە سەرنجدان دەرئەکەوێ کە ژمارەی ساڵی 1513 کە هەڵەیە و ڕاستیەکەی 1613 ساڵە کە درێژی خولی یەکەمە. وەرگێڕ. دوا فەرمانڕەوای ئاشوور ساراکۆس بووە کە قەڵاکەی خۆیانی ئاگر دا و هەموویان سووتان وەک باسی ئەکەین لە ساڵی لە ساڵی 2280 پێش زایین کرور ناخونتای یەکەم فەرمانڕەوای شووشی پایتەختی ئیلام لە گەڵ شومێرەکاندا بە شەڕ هاتووە و بەسەر دەوڵەتی بابلدا سەرکەوتووە و کۆتایی پێهێناوە و شاری ئوری داگیر کردووە. پەیکەری نینەی لە پەرستگای ئارۆخەوە بردۆتە وڵاتی خۆی و ماوەی 60 ساڵ شومێرەکان لە ژێر سایەی ئیلامدا ژیاون. دیسانەوە لە ساڵی 2220 ی پێش زایین شومێرەکان دەسەڵاتیان پەیدا کردەوە. خۆیان لە ژێر چنگی ئیلامەکان ڕزگار کرد و زنجیرە پاشایەکی نوێیان بە ناوی نیسینی دامەزراند و توانیان دەسەڵاتێکی باش پەیدا بکەن و زیاتر لە سەدەیەک فەرمانڕەوایی بکەن. تاکو ئێستا ناوی شانزە کەس لە فەرمانڕەواکانیان زانراوە. هەر لەم سەردەمەدا یانی 2192 پێش زایین فەرەیدوونی پێشدادی کە خەڵکی وڵاتی ماد بووە بە یارمەتی کاوەی ئاسنگەری مادی کە خەڵکی ئەسفەهان بووە ڕاپەڕیون و وڵاتی پێشدادیەکانیان لە ژێر چنگی کلدانیەکان ئازاد کردووە و دەوڵەتی ئاجامیان پێکهێناوە. هەندێک لە مێژووناسەکان پەیدابوونی پەیدابوونی فەرەیدوون بە هەڵە ساڵی 1378 ی پێش زایینی دیاری دەکەن. یۆنانیەکان فەرەیدوون بە ئارباس ناو ئەبەن، لە کۆتاییدا شومێرەکان لەگەڵ ئەکەدەکاندا پەیمان ئەبەستن دژی عیلام. پاش ئەوەی ڕیمینی شای عیلام ئاگاداری ئەم پەیمانە ئەبێت، ساڵی 2115 پێش زایین سوپایەکی گەورە ئەهێنێتە سەر شومێر و ئەکەدەکان و بەسەریاندا زاڵ ئەبێت و بۆیە بۆ هەمیشەیی لەناویان ئەبات و توانای سەرهەڵدانەوەیان نابێت. تا لە ئەنجامدا لەناو نەتەوەکانی دەوروبەردا توانەوە و تێکەڵبوون، حاموڕابی کە لە ساڵی 2123 بۆ 2080 پێش زایین پاشایەتی کردووە، خۆی لە ژێر دەسەڵاتی عیلامەکان کێشاوەتەوە و لە یەکەم شەڕدا لەگەڵ ڕیمسینی عیلامدا توانی تێکیان بشکێنێ و بەسەریاندا زاڵ بێت. تۆڵەی شاندنەکەی شومێر و ئەکەدی لێ کردنەوە. ئەم پیاوە مەزنە دەستی کرد بە ئاوەدانکردنەوەی وڵات و پەرەسەندنی دەسەڵات لە وڵاتەکەیدا. حاموڕابی بە یەکێک لە پادشا دەسەڵاتدارەکانی مێژووی دنیا ئەژمێررێ. دەستوورەکەی گەواهی ئەم ڕایەمانە. ئەم دەستوورە بە کۆنترین دەستوور ئەزانرێ تا ئەم سەردەمە کە لە کەلاوەکانی شاری شووشدا دۆزراوەتەوە و ئێستا لە مۆزەخانەی لۆرە لۆرە لە شاری پاریس. ساڵی 293 پێش زایین ڕیمسینی ئیلامی سەر لە نوێ خۆی ئامادە کردۆتەوە و سەر بە سەرپێچی لە دەسەڵاتی حامورابی کردۆتەوە. حامورابی فەرمانی دەرکردنی ڕیمسینی دا لە شاری دارسام دەریپەڕاند. ئیلامەکان سەر بە خۆی خۆیان هەر لە دەست نەدا، خۆنیان نۆمینا خۆنە نۆمینا ناوێک پەیدا بوو، بووە هۆی گەشەکردن و پەیداکردنی دەسەڵاتی سەر لە نوێ عیلامەکان و فەرمانڕەواییان دەستی پێکردەوە. شمشۆ ئایلۆنای کوڕی حامورابی دیسانەوە دەستی کردەوە شەڕکردن لەگەڵ عیلام و توانی بەسەر کرۆرمابۆکی عیلامدا سەرکەوێت دوای ئەوەی شمشۆ ئایلۆنا لە دنیا دەرئەچێ. جێنشینەکانی بەهۆی گوێنەدان بە دەوڵەت وردە وردە وڵاتی بابل بەرەو بێدەسەڵاتی چوو. ئەگێڕنەوە لە ساڵی 2028 پێش زایین کورد، ئاشوور، یۆنان فەرمانڕەوایانی ئاشوور و کلدانی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە و بەسەر هەردوو دەوڵەتی کلدانی و ئاشووری فەرمانڕەوا بوون. پاش مردنی خۆی نینەی کوڕی کە یۆنانیەکان نینۆسی پێ ئەڵێن مێردی شمارمێ سەمێرامیسی مەلیکە بابل فەرمانڕەوایی وڵاتی ئاشور و کلدانی کردووە بۆ ماوەیەک وڵاتەکەی لە جزیرەی عەرەبەوە تا هیندستان و لە سنووری بەسرەوە تا چیاکانی قەفقاز پەرە پێداوە و داگیری کردووە. ئەم پاشایە لەگەڵ مادەکانیشا شەڕی کردووە و بەسەریاندا سەرکەوتووە. ئەم سەرکردە گەورەیە شاری بەڵخیشی ماوەیەک ئابڵوقە داوە، بەڵام بەهۆی ئەو سوپا زۆرەوە کە لە قەڵای بەڵخدا هەبووە نەیتوانیوە داگیری بکات. تێبینی، وا چاکترە بڵێین کۆنترین دەستوورە کە لە شاری شۆش دۆزراوەتەوە، ئەگینا دەستوورەکەی سارگۆنی یەکەم کە لە ئارۆخ دۆزرایەوە لەم کۆنترە. تێبینی دووەم، سەمێرامیس کچی بێلرسی ئەستێرەناسەکە بە یەکێک لە زاناکانی ئەستێرەناسی کلدانی ناو ئەبرێت. تێبینی سێیەم، نەتەوە کۆنەکانی ڕۆژهەڵات لاپەڕە 130، مێژووی کۆنی هەورامان لاپەڕە 96 بۆ لاپەڕە 115 ی جاماسنامە، ئاوێنەی ئەسکەندەری لاپەڕە 105. تێبینی سێیەم. تێبینی چوارەم، لاشەکەی نینە لە شاری نەینەوا لە ژێر هەرەمێکدا نێژراوە کە زیاتر لە 1000 مەتر بەرزە. شمارمی سەمێرامیس کە ژنی یەکێ لە سەرکردەی سوپاکەی نینە بووە، ئەم ژنە قارەمانە توانی لە لاڕێیەکی سەختەوە لەگەڵ چەند کەسێ لە چەکدارانی سوپاکەی دزە بکاتە ناو قەڵاکەی شاری بەڵخ و ڕێگەی کردەوە بۆ داگیرکردنی. هەر ئەم قارەمانێتیی شمارمێ سەمێرامیس وای کرد کە نینە دڵی پیا چوو و بە زۆر لە خۆی مارە کرد. لە ئەنجاما سەرکردەکەی مێردی هیچی پێ نەکرا و لە داخا خۆی کوشت. نینە شاری ئاشووری گۆڕی، چەند کیلۆمەترێک لە سەرووترەوە شارێکی تری دروست کرد کە کوردەکان بە هۆی ئەوەوە کە نینە دروستی کردووە پێیان وتووە نینئاوا کە لە ئەنجامدا بە نەینەوا ناوی دەرکردووە. پاش ئەو نینە ئەمرێ، نیناسی کوڕی منداڵ ئەبێت، توانای بەڕێوەبردنی کاروباری وڵاتی نابێت، بۆیە سەمێرامیس کاروباری وڵات ئەگرێتە ئەستۆ، بۆ ئەوەی بە تەواوی چاودێری وڵاتی کلدان بکات لە خوارووی ڕووباری فورات. لە خوارووی ڕووباری فورات شارێکی تازەی بە ناوی بابلۆ دروست کرد و کردیە پایتەختی خۆی کە گەلێ لە شاری نەینەوا گەورەتر بوو. دیوارێکی پانی گەورەی بە دەوری شارا دروست کرد کە 70,000 مەتر ماوەی درێژی هەبووە. ئەو دیوارەی بە شێوەیەک پان دروست کرد کە شەش عەرەبانەی پەهلەوی بە ئاسانی هاتوچۆی پیا ئەکرد. ڕووباری فورات بە ناوەڕاستی شاردا تێپەڕیوە، پردێکی لەسەر بەستووە، گەلێ کۆشک و باخچەی جوانی دروست کردووە و شارەکەی ڕازاندۆتەوە. ئەم خاتوونە دەستی کردووە بە گەڕان بە وڵاتەکەیدا، گەلێ شار و دێهاتی زۆری ئاوەدان کردۆتەوە، لە کوێستاندا گەلێ ڕێگا و یانی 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 دروست کردووە و زۆربەی کۆشک و تەلار و پاشماوە دێرینەکانی ئاسیا بۆ سەردەمی ئەم خاتوونە ئەگەڕێتەوە. لەوانەیشی باخچە هەڵواسراوەکانی بابل کە بە یەکێک لە حەوت دروستکراوە سەیرەکانی دنیا ئەژمێررێ. نووسراوەکەی سەمێرامیس کە لە دەشتی دەریاچەی ئۆراڵ بەناوبانگە، باسی هەڵسوکەوت و کارە گرنگەکانی خۆی ئەکات و ئەڵێت، سروشت تەن و لاشەی ژنانەی بە من داوە، بەڵام کارەکانم هاوتای کاری گەورە پیاوانی دنیایە. خاتوو سەمێرامیس سوپایەکی گەورەشی بردۆتە سەر وڵاتی هیند و لە ڕووباری سەندیش پەڕیوەتەوە، بەڵام فەرمانڕەوایانی هیند خاوەنی فیلی شەڕانی زۆر بوون، توانیان بەهۆی ئەو فیلانەوە سوپاکە تێکبشکێنن. کاتی گەڕانەوەی لەم شەڕەدا تووشی زاملییەکان ئەبێت و شەڕێکی خوێناوی لە نێوانیاندا ڕوو ئەدات و سەمێرامیس بریندار ئەبێ. بە برینداری ئەگەڕێتەوە شاری بابل. لەبەر کاریگەری برینەکەی دەست لە فەرمانڕەوایی هەڵئەگرێت و نیناسی کوڕی ئەبێتە فەرمانڕەوای بابل. ئیناس گوێی نەئەدایە کاروباری وڵات، هەمیشە خەریکی ڕابواردن و پارە خەرجکردن بووە. لە پێناوی خۆشی خۆی و خێزانەکەی لە بەزمی دەربار و دیوەخان نەکەوت. بۆیە پاش سێ ساڵ پاشایەتی لە لایەن ڕامسی فیرعەونی میسرەوە وڵاتەکەی داگیر ئەکرێت و وڵاتی ئاشوور کلدە دەبنە باج دەری میسریەکان. لە دەوروبەری سەدەی بیستی پێش زایین دەوڵەتی ئاشوور بریتی بووە لە چەند دەوڵەتێکی بچووک و لاواز کە زۆربەیان ژێردەستەی شاخنشینەکان یانی کوردەکان بوون. ماوەیەکیش لە ژێر چاودێری و دەستەڵاتی میتانیەکان بوون. یەکەم فەرمانڕەوای ئەم دەوڵەتە لەوە ئەچێت لە سەدەی 23 پێش زاییندا بووبێت. کوڕی ئایاکولابا بووە کە ناوەکەی نزیکە لە ناوی گۆتییەکانەوە. ئوشپیا و گیکیا دوو فەرمانڕەوای کۆنی ئاشوورەکانن کە لەو سەردەمەدا ژیاون، وا دەرئەکەوێت کە میتانی بوون. یەکێ لە لە پاشایانی ئاشوور لە سەدەی نۆزدەی پێش زاییندا ناوی ئاداسی بووە، گوایە ئەم فەرمانڕەوایە زاگرۆس بووە زاگرۆس بووە، پاش ئەویش لۆلۆلای ناوێک فەرمانڕەوای فەرمانڕەوای ئاشوورەکان بووە. بە ناوەکەیدا وا دەرئەکەوێ لە لە لۆمۆکان بووبێت. لە دوای لاوازبوونی فیرعەونەکانی میسر، دەوروبەری ساڵی 1760 ی پێش زایین یاخود بە پێی وتاری پرۆفیسۆر سپایزاری ڕۆژهەڵاتناسی ساڵی 1747 ی پێش زایین کوردەکان کاسی یاخود بە وتەی ئەکەدییەکان کاسۆ کە لە شاخەکانی زاگرۆس بوون نزیک کرماشان و بە کوردە ڕۆژپەرستەکان ناودار بوون بە هاوکاری کوردە هاوڕەگەزەکانی خۆیان گۆتی و لۆلۆ و لەژێر دەست سەرکردایەتی خاندیش یا کاندیژی سەرۆکی هۆزی کاسیدا بەسەر کلدانیەکاندا سەرئەکەون و ئەو ناوچەیە ئەگرنە دەست. بە هاوکاری هەرسێ هۆزە گەورەکە دەوڵەتێکی بەهێز پێک ئەهێنن لە بریتی دەوڵەتی کلدەکان شۆمێر و ئەکاد کە بە دەوڵەتی کادۆنیا یان کاردۆنیاش بەناوبانگ بووە. تێبینی، بە ڕامس ئەڵێن سنرۆسترس، سنرۆسترسی گەورە، وەک ئەگێڕنەوە ڕامس پێش سەدەی شانزەی پێش زایین ژیاوە، بەڵام لە کتێبی مەلا القدیمە مشرقدا لە خشتەیەکدا سەدەی شانزە تا دوانزەی پێش زایین دیاری کراوە، لەوە ئەشێ وا نەبێت. ماوەی شەش سەدە ئەم دەوڵەتە فەرمانڕەوایی کردووە لە ساڵی 1747 تا ساڵی 1171 ی پێش زایین کە هیچ دەوڵەتێک بەم ڕادەیە نەیتوانیوە لە بابلدا ئەوەندە زۆر فەرمانڕەوایی بکات. پاش ئەوە دەوڵەتی ئاشوور دووبارە سەری هەڵدایەوە و توانی دەسەڵات و هێز پەیدا بکاتەوە و میسرییەکان دەربکەن. بلوزی دووەم لە نەوەی سەمێرامیس دەسەڵاتداری ئاشوور وەرئەگرێتەوە و کاروباری دەوڵەت ئەگرێتە دەست بە هاوکاری ئاتوسای کچی، پاش ئەوەی بلوز ئەمرێت ئاتوسای کچی فەرمانڕەوایی ئاشوور ئەگرێتە دەست. پاش ئەمیش بلتوز، بعلتوز، ناوێک لە کەسوکاری ئانوسا ئەبێتە فەرمانڕەوا لە ساڵی 2280 پێش زایین بنەماڵەی بلتوز فەرمانڕەوای ئاشور ئەکەن. لە سەدەی سیانزەی پێش زاییندا ئاداد نێراری فەرمانڕەوای ئاشور لە پاشماوە کۆنینەکە کۆنینییەکەیدا نووسیویەتی کە سوپای کاسی و گۆتی و لۆلۆکانم تێک شکاندووە و بەسەریاندا زاڵ بووم. ساڵی 1280 سەلمانازاری یەکەم فەرمانڕەوایی ئاشوورییەکانی گرتۆتە دەست و سوپایەکی بەهێزی ئاراستە کردۆتە ڕای ئارارات و خانی خانی گاڵبان دەوروبەری نەسیبەین و لەگەڵ گۆتیەکاندا بەشەڕ هاتووە. خۆی لە یادگارێکیدا ئەڵێ، گۆتیەکان لەم سەردەمەدا وەک ئەستێرەیەکی پرشنگدار بە ئاسمانی ئەم دەورەوە ئەدرەوشانەوە وەک تەنها بە هێز و توانا بەڵکو بە پیاوەتی و زەنگ و فڕ و فێڵی شەڕ و تێکدان ئاژاوە بەناوبانگ بوون، بەرامبەری من یاخی بوون و خۆیان گرت و دوژمنایەتی خۆیان درێژە پێدا. لە ئەنجامی ئەم شەڕە سەختەدا ئاشوریەکان بەسەر گۆتیەکاندا سەرئەکەون و کارەساتێکی دژواریان بەسەردا ئەهێنن. وەک سەلمانازار خۆی ئەڵێت لە سنووری ئۆرارتیەوە تا کەموخی لە لەم سەر زەویە فراوانەدا خوێنی گۆتیەکان وەک ئاو ئەڕژا. لەم وتەیەدا بۆمان دەرئەکەوێت کە ناوچەی یاخیبوونی گۆتیەکان لە ئەرمینیاوە تاکو چیای تۆر عابدین بووە. ساڵی 1278 ی پێش زایین تەگلادنین تەگلادنینی فەرمانڕەوای ئاشوور دیسانەوە بابلی داگیر کردەوە، جارێکی تر دەسەڵات و هێزی ئاشوورییەکان پەرەی سەندەوە، بەڵام دەوڵەتی کاسی یانی کاردۆنیا تا ئەو کاتەش سەربەستی خۆیان لەدەست نەدابوو. لە شاری لاگاش سەرگەرمی فەرمانڕەوایی خۆیان بوون، وڵاتی پارس، زابڵ و کرمان کە فەرەیدوون لە چنگی عەمالیقەکان ڕزگاری کردبوو، خاوەنی سەربەستییەکی تەواو بوون، باجیان بە ئاشوورەکان نەئەدا. تێبینی. عەمالیقە مەبەست لەو عەرەبانەیە کە لە خاکی کلدانیەکاندا بوون، زوحاکیەکانیشیان پێ وتوون، یان مەلیکەکانی حەمیر کە فەرمانڕەوایانی میسر لەوانە بوون، یانی نەوەی عەملاق یا عەملیقی کوڕی لاو دکوڕی نوح. لە کۆتایی فەرمانڕەوایی جەمشید لە فورات و بابلەوە هێرشیان کردە سەر ئێران و داگیریان کرد، لای سویسەوە هێرشیان کردۆتە سەر میسر و ئەویشیان داگیر کردووە و ماوەی 550 ساڵ فەرمانڕەواییان کردووە. لەبەر ئەوەی بیابانگەڕ و ئاژەڵ بەخێوکەر بوون، میسریەکان پێیان وتوون هێکس، یانی فەرمانڕەوایانی شوان، لە زمانی میسری کۆندا هیک بە مانای سوڵتان دێت. تێبینی دووەم، پیرینا لە لاپەڕە 33 دا ئەڵێت پاش 30 ساڵ ئەم پەیکەرە براوەتە بابل. بەڵام مادەکان لەبەر ئەوەی هێشتا لە ژێر فەرمانڕەوای ئاشوورەکاندا بوون، باجدەری دەوڵەتی ئاشوور بوون. تەنها دەوڵەتێکی بچووک نەبێت لە بەڵخ لە ژێر فەرمانڕەوایی توسە دیوکس باجی نەئەدا. ئیتر هەموو هۆزەکانی ماد و پارس باجدەری ئاشووریەکان بوون. ساڵی 1190 پێش زایین شوتروک ناخۆنتای فەرمانڕەوای عێلام هێرشی کردۆتە سەر بابل و تاڵانی کردووە. هەرچی شتومەکی نایاب و نەختی تیا هەبووە بردوویەتیە شاری شۆش. لەو شتە بەنرخانە پەیکەری مەردۆخ بووە کە پاش 70 ساڵ جارێکی تر ئەو پەیکەرە ئەگێڕنەوە بابل. لە سەردەمی فەرمانڕەوای شێلخاخینشوشناخ بەناوبانگترین فەرمانڕەوای عیلام، هونەری کۆشک و تەلار دروست کردن و ڕێ وێژە و پیشەسازی عیلام زۆر لە برەودا بووە. دەستیان کردووە بە کردنەوەی خانووبەرەی تازە و تازەکردنەوەی کۆشک و تەلارە کۆنەکان بۆ هەر دروستکراوێک نووسراوێکیان نووسیوە کە ئەم دروستکراوە لە سەردەمی ئەم فەرمانڕەوایەدا دروستکراوە یاخود هەر شاکارێک لە چ سەردەمێکدا بووبێت ئەمان هاتن نووسراویان بۆ نووسی و دیاریان کرد یاخود هەر دروستکراوێک خۆی نووسین بووبێت ئەمان وەریان گێڕاوەتە سەر زمانی ئانزانی عیلام بەم شێوەیە خزمەتێکی زۆریان بە ڕۆژهەڵاتناس و مێژوونووسەکان و زانایانی ئاساری کردووە. ساڵی 1184 ی پێش زایین لە زنجیرەی یاپاش دا بابل پەیدا بوو، لە سەردەمی ئەم پاشایەدا ساڵی 1171 ی پێش زایین لە سەردەمی فەرمانڕەوایی تەگلانینی ئاشووردا کوردە کاسییەکان لە ئەنجامی ڕووداوێکی تا ئێستا نەزانراودا فەرمانڕەوایی 600 ساڵەی کاردوینی خۆیان لە دەست ئەدەن و بۆ شوێنی بنەڕەتی خۆیان یانی ناوچەی لوڕستان زاگرۆس ئەگەڕێنەوە. پاش ئەوەی ماوەی 150 ساڵ بەسەر فەرمانڕەوای تەگلادنینی ئاشووریدا تێپەڕی، هەرچەندە فەرمانڕەواییش بوون دووچاری لاوازی و کەم هێزی ئەبن تاکو ساڵی 1128 پێش زایین پالازاری یەکەم پەیدا ئەبێت و سەر لە نوێ دەستێک بە وڵاتی ئاشووردا ئەهێنێ و خۆیان بەهێز ئەکەن و لە چەند لاوە پەل بڵاو ئەکەنەوە. ئەتوانین بڵێین جارێکی تر سەر لە نوێ دەوڵەتی مردووی ئاشووری زیندوو کردەوە. لەگەڵ دانیشتووانی بابل، ماد، لۆلۆ چەند جارێک جەنگیوە، پایتەختی لە نەینەوا گواستۆتەوە شاری کالاخ. ئەم تەگلات پالازارەی باسمان کرد بە یەکێک لە ئازاترین و ناودارترین فەرمانڕەوای ئاشوور ئەناسرێت. بانگەوازی فەرمانڕەوایی خۆی بەسەر هەموو فەرمانڕەواکانی جیهاندا بڵاو کردۆوە. لای ڕۆژئاوا کۆش کۆماژنی داگیر کردووە کە یەکێک بووە لە ویلایەتی ڕۆژهەڵاتیەکانی شام و تا سەرچاوەی دیجلە هاتووە. لە ئەرمەنستانەوە. تا دەریای ڕۆژئاوا دەریای سپی داگیر کردووە لە خوارەوەش تا کەنداوی عارەب هاتووە. گومان لەوەشدا نییە کە کوردەکانی ڕۆژئاوایش باجدەریان بوون. لەگەڵ نایرییەکاندا بە ئاشتی ژیاون و بە ئاشتی ژیاو و دۆستایەتی لەگەڵدا کردوون. وەک ڕاگوزین ئەڵێت لە ڕاستیدا دۆستایەتی ڕەفتاری برایانەی تەگلات پالازار لەگەڵ نایرییەکاندا زۆر چاک بووە. ئەم هەڵکردن و بە ئاشتی پێکەوە ژیانەی تەگلات پالازار بە پێچەوانەی فەرمانڕەوایانی تری ئاشوور بووە. وەک دەرئەکەوێ بەم شێوە گۆڕانکارییە لەگەڵ نایرییەکاندا تەنها بۆ ڕەخساندنی هەلێک بووە بۆ ئەوەی لە فرسەتێکدا دەستیان بەسەردا بگرێت. تێبینی، لە تەوراتدا وشەی کالم هاتووە، هەروەها لە بەشی حەڤدەهەمی مەلیکەکاندا حیلم نووسراوە. ئەم پاشا بەدەسەڵاتە هەموو سەرکەوتنەکانی خۆی لە تابلۆیەکدا تۆمار کردووە. ئەنووسێ، منم تەگلات پالازار فەرمانڕەوای بەدەسەڵات و سەرۆکی سوپای کەس بەسەردا سەرنەکەوتوو و فەرمانڕەوای هەر چوار گۆشەی جیهان. سەرداری هەموو سەردارەکان، خواوەندی هەموو خواوەندەکان، شای هەموو شاهان. سەرداری سەرداری بەدەسەڵات و داگیرکەری گەورە منم وەکو لافاو هەموو وڵاتێک داگیر ئەکەم و بەسەریاندا سەر ئەکەوم. لە سایەی خواوە هاودەست و هاوڕێم نییە لە فەرمانڕەوایانی ئاشووردا. هەموو دووژمنانی ئاشوور ئەخەمە ژێر دەسەڵاتی خۆمەوە. لە ساڵی 1318 پێش زایین، بەخت نەسری یەکەم، تابوکودنەزەر، فەرمانڕەوای فەرمانڕەوای کلدان لە زنجیرەی پاشاکانی بابل پەیدا بووە. هەندێ لە مێژوونووسان ئاشووردانیڵ ئاشووردانیڵیشی پێ ئەڵێن. ئەم فەرمانڕەوایەی بابل تا کەناری دەریای سپی ناوەڕاستی داگیر کردووە. پەیکەری مەردۆخ کە 70 ساڵ پێشتر لەلایەن عیلامەکانەوە برابوو شار برابووە شاری شوش، سەندیەوە و گەڕاندیەوە شاری بابل. هێندەی پێ ناچێت عیلامەکان هێرش دەبەنە سەر بابل لە سەرووی ڕۆژهەڵاتی عەرەبستانیشەوە کلدەکان هێرش ئەبەن زۆربەی شار و ڕێکانیان کاول کردووە. وازیان لە تاڵان و بڕۆ و کاولکاری هێناوە تا بابلیان لاواز کردووە، ئەم بێهێزی و بێدەسەڵاتیەی بابل بووە هۆی خۆگرتن و بەهێزی و دەسەڵاتی ئاشوور تاکو سەدەی نۆهەم یانی نۆسەی پێش زایین پیاوێکی بەهێز و توانا پەیدا بوو بە ناوی ئاسوور نازیرپاڵ زۆر بە ئازای و لێهاتووییەوە توانی سەر لە نوێ برەو بداتەوە دەوڵەتی ئاشوور و گەشەی پێ بدات. لە ساڵی 885 پێش زایین هێرشی کردۆتە سەر ئەرمەنستان و داگیری کردووە و فەرمانڕەواکەیانی زنجیر کردووە و هێناویەتیە ئاربل و پێستەکەی گوریوە و بە دیواری قەڵاکەدا هەڵیواسیوە. چوار جار لەگەڵ کوردەکانی زاگرۆس بە شەڕ هاتووە. جاری یەکەم ساڵی ساڵی 884 ی پێش زایین سوپایەکی هێناوەتە سەر خاکی لۆلۆ بە سەرکردایەتی نۆرئاداد نۆرئادادی بابلی لێرەدا بۆمان دەرئەکەوێت کە لەم کاتەدا لۆلۆکان لە ژێر دەستی بابلیەکاندا بوون. جارێکی تر لە دەربەندی بازیان دەربەندی بازیانەوە سوپای ئاشور دێتە خاکی لۆلۆ و چەند شارێک داگیر ئەکەن. مەڵبەندی لۆلۆکان لەم کاتەدا شاری زێمریێمری بووە، داگیریان کردووە و ئامێخای فەرمانڕەوای لۆلۆ پەنا دەباتە بەر کوێستانەکان و ڕادەکات. ئامێخا ئامێخا و چەند کەس لە سەردارانی سوپاکەی پەنا دەبەنە بەر قەڵای نەیسیر، کینبا، پیرەمەگرون و لەوێدا سەنگەر بەندی ئەکەن. سوپای ئاشور نازیر سوپای. ئاشوور لە ژێر چاودێری شازادە سەلمانازاری کوڕی ئاسوورنازیرپاڵ هێرش ئەکەنە سەر هێرش ئەکەنە سەریان، بەڵام ئەم هێرشە بێ ئەنجام بووە، نەیانتوانیوە زەفەر بە کوردەکان بەرن و لە ئەنجامدا پەیمانی ئاشتی ئەبەستن. ئاشوورنازیرپاڵ ئەم سەرکەوتنە بە ئازایەتی خۆی دائەنێ لە نزیک دیواری سەرکەوتنی تەگلاتپالازار و توکولنی نینۆرتا. نینۆرتای فەرمانڕەوانی ئاشوور دیوارێکی سەرکەوتن دروست ئەکات و چۆنێتی ڕووداوەکە ئەنووسێ، چیرۆکی خوێنڕێژی و دڵڕەقی ئەم کابرایە لە مێژوودا بەناوبانگە. پایتەختی ئاشووری لە نەینەواوە گواستۆتەوە بۆ کالاخ و ماوەی 25 ساڵ فەرمانڕەوایی کردووە. تێبینی، پێست گورین لە کۆندا لە نێو پاشایاندا بە تایبەتی باو بووە کە ڕق و کینەیان سەبارەت بە هەر کەسێ بووبێ گرتوویان و بۆ ئەشکەنجەی زۆر و لە توانا بەدەر پێستی لەشیان چەشنی پێستی حەیوان گوریوە و پڕیان کردووە لە کاو بۆ عیبرەتی خەڵک ماوەیەک بە دیواری قەڵایە لە شوێنێکی بەرز دایان ناوە. وەرگێڕ. پێویست تێبینی دووەم. بە ڕای هەندێ لە مێژوونووسان سەلمانازار کەسی لە پاش بەجێ نەماوە، بەڵام لە پاشماوەکانی نەینەوادا دەرئەکەوێ کە شەمشی ڕامانی سێیەم کوڕی ئەو بووە، پاش باوکی لە ساڵی 885 ی پێش زایین بۆتە فەرمانڕەوای ئاشوور و هەمەدانی داگیر کردووە و بەربەرەکانی ئێرانیەکانی کردووە. کاسێتی شەشەم دیوی دووەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 225. لە دەوروبەری ساڵی 860 پێش زایین پاش فەرمانڕەوایی ئاسوور نازیرپاڵ. کوڕە گەورەکەی سەلمانازاری دووەم فەرمانڕەوای ئاشووری گرتۆتە دەست و کلدان و بابلیشی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە. نەبی یونس لە سەردەمی ئەم فەرمانڕەوایەدا بووە لە شاری نەینەوا، جولەکەکانی میسر دێ جولەکانی میسر دێ ئەم فەرمانڕەوایە هەڵساون. بۆ تەمێکردنی ئەم جولەکانە سوپایەکی گەورەی هێناوەتە سەر فەلەستین و لە کاتی ئابڵوقەدانی بەیت المقدس، ئۆرشەلیم، بریندار ئەکرێت و ساڵی 782 پێش زایین هەر بەو برینداریە ئەمرێت. سەلمەنەزار جارێک ڕووەو کوردستان هاتووە، لەم هاتنەیدا شەڕێکی بەرپا کردووە، لە یادەشتەکانیدا ناوی دوو نەتەوەی پارسوا ئامادای هێناوە و ئەڵێت، کۆمەڵی یەکەم لە کوێستانەکانی نێوان زەهاب و دەیالمەدا بوون، کۆمەڵی دووەم لە نزیک و دەوروبەری ئەواندا ئەژین. ئەم پاشایە ساڵی 859 پێش زایین هێرشی بردۆتە سەر زامۆئا و تا نزیک شاخی نیکدیم و نیکدی ئارای داگیر کردووە. تێبینی، دکتۆر سپایزار لە کتێبەکەیدا ئەڵێت مەڵبەندی زامۆ نائەراکری بووە و هەروەها هەردوو چیای نیکدیم و نیکدی ئارا ئەم دوو شاخە ڕەنگە تا سڵوجە و گەڵەزەردە بێت. ساڵی 844 پێش زایین سوپای هێناوەتە سەر ویلایەتی نامری یانی ناوچەی پشدەر و سەردەشتی ئێستا. نێرراوی فەرمانڕەوای نامری کە ناوی مەردۆخ مۆدامێخ بووە ڕای کردووە و پەنای بردۆتە بەر شاخ. نامری بە واتا ناوچەی پشدەرایەتییە. سەدەی هەشتەمی پێش زایین ساڵی هەشتسەی پێش زایین ئەم سەلمانزارە بە دەستی فەرمانڕەوای ئارارات ساردۆنیس ئەشکێ و ویلایەتی لۆلۆ ماوەیەک لەژێر دەسەڵاتی ساردۆنیسدا ئەمێنێتەوە. لە ناوەڕاستی سەدەی هەشتەمی پێش زاییندا ویلایەتی زامۆئا ئەکەوێتە ژێر چاودێری ئاپلیای فەرمانڕەوای یاخی ئاشوورەوە. لە کۆتایی سەدەی هەشتەمدا ئەم ئەم ویلایەتە بە لۆلۆم لەلایەن ئاشوورییەکانەوە ناوبراوە. پاش ساڵی 785 پێش زایین سەلمانازاری سێیەم بە دوا فەرمانڕەوای بەشی یەکەمی ئاشوور ئەزانرێ. بەڵام بە پێی مێژووی یۆنان ئاشوور کورد سارداناپاڵ سەرداناپاڵی کوڕی بە دوا فەرمانڕەوای بەشی یەکەم ئەناسرێ کە لە شەڕێکدا لەگەڵ کەیقوبادی کورددا خۆی ئەسووتێنێ. کەیقوباد کە یۆنانیەکان بە ئارباسی بە ئارباس ناوی ئەبەن، لە ساڵی 853 پێش زایین لە ئەسفەهان لەدایک بووە. لە باسەکانی پێشووماندا باسمان کرد کە کەیقوباد داگیرکەری نەینەوا بووە، لە ناوبەری دەوڵەتی ئاشوور کواکساری کوڕی فەریبەرزی ماد بووە. زنجیرەی دووەمی فەرمانڕەوایی ئاشوور. لە ساڵی 754 ی پێش زایین زنجیرەی بەشی دووەمی فەرمانڕەواکانی ئاشوور لە تەگلات پالازاری دووەمەوە دەست پێ ئەکات. ماوەی پانزە ساڵ بە شەڕ و شۆڕ و بە شەڕ و شۆڕ و پەل بڵاو کردنەوە خەریک بووە کلدانیەکان و بابلی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە. شاری دیمەشق و وڵاتی سوریای بە تەواوی داگیر کردووە لەگەڵ مادەکانیشدا بە شەڕ هاتووە. نزیکەی نزیکەی 60,000 کەسی بەدیل گرتووە و لەگەڵ دەستکەوتێکی زۆری تاڵانی بردوویەتەوە شاری کالاخی پایتەختی. هەندێ لە شارەکانی وڵاتی مادی داگیر کردووە. یەکێک لە سەردارە سەربازییەکانی ئەم فەرمانڕەوایە تا چیای دەماوەند ڕۆشتووە. ڕای وا بووە ئیتر ئەم شوێنە ئەو پەڕی دنیایە. ئەم تەگلات پالازارە کوڕی گەورەی بلەزیسی کلدانییە، لە داگیرکەرانی نەینەوایە. بە هاوکار لەگەڵ کەیقوباددا ساڵی 730 پێش زایین کوڕی ئەم داگیرکەرە ناودارە سەلمانازاری چوارەم بۆتە فەرمانڕەوای ئاشوور. ساڵی 725 پێش زایین یانی ساڵی پێنجەمی فەرمانڕەوایی هێرشی کردۆتە سەر شومیرۆن، سوماری، مەڵبەندی جولەکەکان و گەمارۆی داون. لە کاتی ئەم گەمارۆدانەدا ئەم فەرمانڕەوایە لە دنیا دەرئەچێ. سوپاکەی سارگۆنی سێم بە فەرمانڕەوا هەڵئەبژێرن کە فەرماندەی گشتی سوپاکە بووە. ئەم سارگۆنی دووەم کوڕی بلەزیز بووە، مامەی سەلمانازاری مردوو بووە. تێبینی، پیرینیا لە لاپەڕە 37 دا بە تەگلات پالازار بە چوارەم بە چوارەم و لە لاپەڕە 49 دا بە سێیەم ناوی ئەبات. دووەم، هەندێ لە مێژووناسەکان بە هەڵە بە پێنجەم ناوی ئەبەن. هەندێ هەندێ لە مێژووناسەکان بە هەڵە سارگۆنی دووەم ناو ئەبەن. پاش سێ ساڵ ئابڵوقەدان و سەرما و گەرما و برسێتی و دەردی سەری ئەم فەرمانڕەوا تازە توانی شومیرۆن سومار داگیر بکات و هۆشعی سەرداری جوولەکەکان بە دیل بگرێ. جوولەکەکانی بەنی ئیسرائیلی کۆچ پێ کردەوە و بەرەو کالاخ و دەور و بەری خاپوور و شارەکانی ماد و ساڵی 722 پێش زایین لەم شوێنانەدا جێگیر بوون. سارگۆن دوو جار لە گەڵ مادەکانی سەرووی ڕۆژهەڵاتی ئاشووری یانی کوردەکانی ئارارات شەڕی کردووە. لە جاری یەکەمدا سەرۆکی کوردەکان دخۆ، دیاکۆ، دیائاکۆی ناو بوون، فیردەوسی غودگووی ناو بردووە، بە دیل گرتووە و. بە دیل گرتووە و ڕووەو شام ناردوویەتی ساڵی 715 پێش زایین 4820 کەس لە ناوداران و پیاوماقوڵانی کوردی ڕووەو شام ڕاگوێزاوە. جاری دووەم هێرشی هێناوەتە سەر خاکی کوردستان و کوردەکانی خستۆتە ژێر چاودێری خۆیەوە و ساڵی 711 پێش زایین 45 کەسی لە سەرداران و سەرۆک هۆزەکانی کورد چوونەتە دەربارەی سارگۆن و بە خواوەندی خۆیانیان داناوە. بڕیاریان داوە کە باجدەر و ملکەچی ئاشوور بن و چیتر سەر بۆ فەرمانڕەوایانی ماد دانەنەوێنن و هەمبانیکاسی فەرمانداری شاری شووش کە لە ژێر سایەی سارگۆندا ئەژیا، لێی هەڵگەڕایەوە و بە نیازی سەربەخۆیی سارگۆن لەم هەڵوێستەی هەمبانیگاس شێت گیر بوو، هێرشی کردنە سەر و جارێکی تر گەڕاندنیەوە ژێر دەسەڵاتی خۆی. هێرش و پەلاماردانی ئەم کابرایە بۆ سەر فەرماندارەکانی دەوروبەری بەردەوام بوو. دۆستی بۆ خۆی نەهێشتەوە. هەوڵی دروستکردنی قەڵایەکی دا لە پانزە کیلۆمەتری نەینەوا لە کەناری ڕووبارێکی بچووکدا بە ناوی خۆیەوە دوور ساریگۆنی دروست کرد. ساڵی 706 ی پێش زایین هەموو دەربار و سەرداران و دەست و پێوەندی خەزێنەی بردە قەڵاکە. پاش ساڵێک پشوودان لە قەڵاکە ئەکوژرێ. پاش کوژرانی سارگۆن، سەنحاریبی کوڕی لەلایەن باوکیەوە کرا بۆ فەرمانداری بابل. گەڕایەوە وڵاتی ئاشووری فەرمانڕەوا کرد. ساڵی 705 ی پێش زایین، سەنحاریب بە پێچەوانەی باوکیەوە دەستی کرد بە دروستکردنەوەی دروستکردنەوە و ڕازاندنەوەی شاری نەینەوا. دیوارێکی بە دەوری شاردا دروست کرد و لە پشتی دیوارەکەیشەوە خەندەقێکی پان و قووڵی لێدا بۆ پاراستنی بۆ پاراستنی شار. مێژووناسەکان ئەڵێن ئەم دیوارە 20 فرسەخ ماوەی بووە، پانتایی دیوارەکە شانزە مەتر و بەرزایی 50 مەتر بووە. گەلێ کۆشک و تەلار و باخی تیا ڕازاندۆتەوە، لە بریتی کۆشکە کۆنەکان، کۆشکە کۆنەکەی سەر ڕووبار کۆشکێکی تازە و فراوانی دروست کرد کە ماوەی 20,000 گەزی چوارگۆشە بووە. لە کتێبی هۆزەکانی ڕۆژهەڵات، لاپەڕە 153 دا، چاپی دووەم، هاتووە سەنحاریب لەگەڵ پاشای کاردۆنیا کە کلدانیەکانیشی لەژێر دەستا بووە، شەڕێکی سەختی کردووە و بەسەریاندا سەرکەوتووە. دیسانەوە هێرشی کردۆتە سەر بابل و داگیری کردۆتەوە و دانیشتووانەکەی بە دیلی لەگەڵ خۆیدا بردووە. لەوە پێش باسمان کرد کە دەوڵەتی کاردۆنیا لە سەردەمی تەگلادنین شاهەنشای بابل و ئاشوور لەناو چووە، کوردەکانی کاس گەڕانەوەی بۆ گەڕانەوە بۆ زاگرۆس. لێرەدا بۆمان دەرئەکەوێت کە جارێکی تر کوردەکان دەوڵەتی کاردۆنیایان زیندوو کردۆتەوە. پاش گەڕانەوەی سەنحاریب لە بابلەوە بۆ ئاشوور دیسانەوە دەوڵەتی کاردۆنیا بابل داگیر ئەکەنەوە. داگیرکردن و پەل بڵاوکردنەوەی ئەم پیاوە لە میسری خواروو و سووریا و بابل و عێلام بەناوبانگە. سەرداران و پیاوماقوڵانی عێلام کرۆرناخۆنتا بە پاشایەتی عێلام هەڵئەبژێرن. کاتێ سەنحاریب هێرش دەباتە سەر عێلامەکان، ناتوانێ بەرگری ئەم هێرشە بکات و لە ترسا هەڵدێت و خۆی لە کوێستانەکاندا حەشار ئەدات. ئەم هەڵوێستە ترسنۆکانەی کدۆرناخونتا کار دەکاتە سەر دانیشتووانی عێلام و ڕقیان هەڵدەستێ. بۆیە هێرش دەبەنە سەر بۆیە هێرش دەبەنە سەری و ئەیگرن و لە ساڵی 692 پێش زایین دەیکوژن و ناومان ئاومان مینانۆ لە شوێنی دائەنێن. ئەم سەرکردە تازەی عێلام پیاوێکی ئازا و بەسەلیقە بووە، دەستی هێناوە بە سوپای عێلامدا و بەهێز و دەسەڵاتی کردووە. هات پەیمانێکی دۆستایەتی و سوپایی لەگەڵ بابلییەکاندا بەست دژی ئاشوورییەکان، ئارساهادون ئارساهادونی کوڕی کوڕە بچووکی سەنحاریب ساڵی 681 پێش زایین دەبێتە فەرمانڕەوای ئاشوور. لەم سەردەمەدا میسرییەکان هەوڵی ڕزگاری ئەدەن. ئاشکرای سەرپێچی فەرمانداری ئاشوورییەکان بڵاو ئەکەنەوە، لێرەدا عێلامەکانیش سوود لەم سەرپێچیە وەرئەگرن. خومبان کالداشی دووەم فەرمانڕەوای شوش ساڵی 674 ی پێش زایین دەستی بەسەر بابلدا گرتووە تا شاری سیپباری داگیر کردووە، لەگەڵ خۆیدا هەرچی دەستکەوتی نەختینە بووبێت بردوویەتیەوە بۆ شاری شوش، پاش ماوەیەک ئەمیش ئەمرێت و ئۆرتاگۆ دەبێتە فەرمانڕەوای عێلام، تارساهادون لە ساڵی 671 ی پێش زایین وڵاتی میسر داگیر ئەکات. خۆشی ناو ئەنێ فەرمانڕەوای فەرمانڕەواکانی میسر و لە نێوان 20 پاشادا دابەشی ئەکات و ئەوانیش ملکەچی ئەبن. ئەم تارساهادونە دەوڵەتی ئاشووری گەیاندۆتە ئەوپەڕی دەسەڵات و هێز. جگە لە دەوڵەتی عێلام دەوڵەتێک نەبووە لە ڕۆژئاوای ئاسیادا لە ژێر سایەی ئاشووردا نەبووبێت. لەم سەردەمەدا گشت فەرمانڕەوایانی وڵاتی ئێران دەستنیای وڵاتی ئاشوور بوون. پاش ئەوەی لە ژێر دەسەڵاتی ئاشوور دەرچوون بوونەتە ژێردەستەی دەوڵەتی ماد. یانی فەرمانڕەوایانی هاخامەنشینەکانیش دەستنیای مادەکان بوون. تێبینی، لە بەشی 18 و 19 کتێبی دووەم مەلوک و کتێبی دووەم مێژووی ئەیام مەشرق قەدیم بەشی 32 چاپی دووەم لاپەڕە 44 136 153 290 313 دا بە درێژی باس لە ژیانی سەنحاریب ئەکات. تێبینی دووەم، پیرینە لە لاپەڕە 39 تا 49 ئەم باسەدا ساڵی 674 ی پێش زایینی نووسیوە. ئۆرتاگۆی فەرمانڕەوای عێلام بە ناچاری پەیوەندی دۆستایەتی لەگەڵ ئاشوور بەستووە، بەڵام هێندەی پێ ناچێت لە دنیا دەرئەچێت. براکەی تیومان بۆتە جێگری، ئەمیش ساڵی 659 ی پێش زایین لە شەڕێکی گەورەدا کە بە شەڕی تولیس بەناوبانگە لەگەڵ ئاشووریەکاندا بریندار ئەبێت و ئەگیرێ. لە پاشدا سەری ئەبڕن و کللە سەرەکەی ئەبەنەوە شاری نەینەوا و بەسەر نێزەکەیەوە بە یەکێک بە یەکێک لە دەروازەکانی شاردا هەڵی ئەواسن. پاش کوژرانی نۆرتاگۆ، کوڕە گەورەکەی خومبان ئایگاش لەلایەن فەرمانڕەوای ئاشوورەوە دەکرێتە فەرمانداری عێلام. پاش ئەوەی ئارساهادون پیر ئەبێت و کەڵکی فەرمانڕەوایی لێ ئەبڕێت، ئەچێتە شاری بابل و فەرمانڕەوایی ئەداتە دەست ئاشوورپانیپاڵی کوڕی کە بە دوا دەسەڵاتداری ئاشووریەکان ئەژمێرێ لە مێژوودا. ئاشوورپانیپاڵ ساڵی 668 ی پێش زایین دەسەڵاتدارێتی وڵاتی ئاشوور لە. باوکی وەرئەگرێ، ساڵی 645 ی پێش زایین هێرشی کردۆتە سەر عێلام و دەستی بەسەرا گرتوون.. خومبان ئایگاش و تامماریتۆی برای ڕائەکەن و پاش هەوڵ و گەڕانێکی زۆر هەردووکیان ئەگرن و ئەیانبەستن بە دوای عەرەبانەی ئەسپیەوە تا ئەمرن. دەوڵەتی عیلام بەم داگیرکردنە بە تەواوی تێک ئەشکێ و بۆ هەمیشەیی لە لاپەڕەکانی ڕۆژگاردا ناویان ئەسڕێتەوە لە کۆشکەکەی ئاشورپانیپاڵدا بە نیگار شێوەی داگیرکردنی شاری شوش هەڵکەنراوە کە چۆن دیلەکانیان بە زیندوویی پێستکەند کردووە. هەر بە زیندوویی چاو و نونۆکیان دەرهێناون و لە پاشدا گوێچکە و ڕیشیان بڕیون. ئاشورپانیپاڵ جگە لەوەی کۆتایی بە دەوڵەتی عیلام هێناوە، چەندین شوێنی تری داگیر کردووە. دەستی لە جوانکردن و ڕازاندنەوەی شاری نەینەوا هەڵنەگرتووە، کۆشکەکەی سەنحاریبی تازە کردۆتەوە و چەندین تەلاری تری تیا دروست کردووە. نووسینەکانی سەردەمی سارگۆنی یەکەم کە لە پەرستگای ئارۆخدا جێ مابوو، هەموو نەخشەکانی تازە کردەوە. هەرچی تابلۆی تری ئاشوریەکان هەبوو، تازەی کردەوە. ئاشورپانیپاڵ کتێبخانەیەکی گەورەی لە کۆشکەکەی سەنحاریبدا دروست کرد. کە زیاتر لە 100 مەتر پان بووە. ئەو نووسینانەی لەسەر خشتەکان نووسراون نزیکەی 500 بەرگ کتێبی ئەمڕۆ ئەبن بە مەرجێک هەر بەرگێک 500 پەڕە بێت. پاش ئاشورپانیپاڵ ساراکۆسی کوڕی بۆتە جێنشینی. منداڵێکی تازە پێگەیشتوو بووە، هێشتا چاو و گوێی بە جیهانی شەڕدا نەکرابۆوە و کەوتە بەر هێرش و پەلاماری کواکساری فەرمانڕەوایی ماد. فەرمانڕەوایی تازەی کلدانیەکان. ناپۆپۆلاساری فەرمانڕەوای بابل کە لە لایەن دەوڵەتی ئاشوورەوە دانرابوو لە ساڵی 626 ی پێش زایین دەست بەسەر تەخت و تاج و فەرمانڕەواییدا ئەگرێت. فەرمانڕەوایی بە دەسەڵات و خاوەن هێزی ماد کواکسار لە ساڵی 622 پێش زایین وڵاتی مادی گەیاندۆتە ئەوپەڕی هێز و توانا و دەسەڵات. ئەم پاشایە پەیمانێکی ئاشتی و دۆستایەتی لەگەڵ ناپۆپۆلاساری کلدانیدا ئەبەستێ و ئامێتسی کچی ئەدا بە نابۆڵدنزری بەختنسری کوڕی. هەردوو سوپای ماد و کلدانی ساڵی 609 ی پێش زایین ڕوو ئەکەنە وڵاتی ئاشوور و پاش سێ ساڵ شەڕ و ئابڵوقەدان لە ساڵی 606 ی پێش زاییندا شاری نەینەوا داگیر و وێران ئەکەن و پاش ئەوە ساراکۆسی کوڕی ئاشوورپانیپاڵی ئاشووری ئەزانێ تازە کار لە کار ترازاوە و سوپای دوژمن نەینەوا نەینەوای کاو کردە، ئەمیش بە خۆی و دار و دەستە و خاو و خێزانەوە ئاگری بەردا قەڵاکۆ هەموویانی تیا سووتا و کۆتایی بە شەڕ هات. داگیرکەرانی وڵاتی ئاشوور خاکەکەی بەم شێوەیە لە نێوان خۆیاندا بەش ئەکەن. بەشی ڕۆژهەڵات و سەرووی دیجلە بەر مادەکان ئەکەوێت، ئەوی تری ئەمێنێتەوە بۆ کلدانیەکان. ناپۆپۆلار ناپۆپۆلاری کلدانی نێوان دیجلە و فورات و هەموو ویلایەتەکانی دەوروبەری داگیر ئەکات، فەرمانڕەوایانی فینیقی و سوریا ئەخاتە ژێر دەستی خۆی. کوڕەکەی بە سوپاکەیەوە ئەنێرێتە ئەو ناوچانە بۆ بۆ سەندنی باج و دەست بەسەراگرتنی کۆشک و تەلارەکانی بابل، بەڵام لەبەر پیری و تەمەن درێژی نەیتوانیوە هەموو کارەکانی بە ئەنجام بگەیەنێ. لە ساڵی 604 پێش زایینی لە دنیا دەرچووە. باوکی نەبووە، کە کەدنەزەری دووەم زاوای کواکساری مادی ئەبێتە فەرمانڕەوای بابل لە کاتی مردنی باوکیدا لەگەڵ نەخانووی فەرمانڕەوای میسردا ئەبێتە شەڕیان و لە نزیک فورات تێکی ئەشکێنێ و بەسەریدا زاڵ ئەبێت. ئیتر بە پەلە ئەگەڕێتەوە شاری بابل و کاروباری دەوڵەتی کلدانی ئەگرێتە ئەستۆ. ئازایەتی ئەم پیاوە وەک داگیرکردنی وڵاتان و سەرکوتکردنی هۆزەکان و وێرانکردنی بەیتولموقەدەس و ڕاگوێزانی جوولەکەکان لە ساڵی 597 دا 597 ی پێش زاییندا لە کارە مێژووییەکان ئەژمێررێت. ئەم شاهەنشایە لە ئاسیادا بە داگیرکەر ناوی دەرکردبوو. یۆنانیەکان ئەڵێن، نەبوکەدنەسەر بە هێز و توانای سوپاکەی توانیویەتی ئەوروپا داگیر بکات و تاوەکو هەرکول یانی جەبەل تاریق ڕۆشتووە. هەندێ سەرچاوەی مێژوویی ئەڵێت بەختنەسر، نەبوکەدنەزەر، فەرماندەی سوپاکەی بەهمەن بووە، یاخود ئەڵێن فەرماندەی سوپای کەیقوباد بووە. لەوە ئەچێ کوردنەزەر بە گۆدەرز تێگەیشتبن، چونکە مێژووی تەبەری چاپی لێدان چاپی لێدان بەرگی دووەم لاپەڕە 649 و سرجان ملکم بەرگی یەکەم لاپەڕە 25 و 26 و 105 گۆدەرز بە کورد نەزەر ناو ئەبەن یانی یانی کوڕی کورد نەزەر. جگە لەوەی بابل یەکێک بووە لە شارە هەرە ناودارەکانی جیهان، بەخت نەسر بە پەرەپێدان و ئاوەدانکردنەوەی وڵاتی کلدەوە خۆی خەریک کردووە. بابل بەسەر هەردوو بەری فوڕاتدا بەش بووە، دیوارێکی چوارگۆشەیی کە درێژی 60 کیلۆمەتر بووە، درێژی هەر لایەکی 15 کیلۆمەتر بووە، بە چواردەوری شاردا کێشراوە. دەورەی دیوارەکەش بە خەنەکێکی بە خەنەکێکی قووڵ و پان دەورە دراوە و هەر کەس توانای چوونە سەر دیوارەکەی نەبووە. ئەو گڵەی لە خەندەکەکە دەریان داوە لە گەڵ قیر تێکەڵیان کردووە و خشتیان پێ دروست کردووە و دیوارەکەیان پێ هەڵچنیوە. بەرزایی دیوارەکە 95 مەتر بووە و پانتاییەکەی 25 مەتر بووە. دوو عەرەبانە بە ئاسانی بەسەریا هاتوچۆی کردووە. ئەم دیوارە 250 بورجی لەسەر دروست کراوە، هەر دوو بورج بەیەکەوە دروست کراون. شاری بابل 100 دەروازەی گەورەی تیا بووە، هەمووی لە برۆنز هەمووی لە برۆنز دروست کراوە و ڕووباری فورات بە ناوەڕاستی شارەکەدا ڕۆیشتووە. چەند سەدێکی گەورەی بە خشت لێ دروست کراوە، پردێکی گەورەیان لەسەر ڕووباری فورات دروست کردووە و لە داری گەورەی چوارپاڵوو هەموو شەوێک سەقفی ئەم پردەیان بەرز کردۆتەوە و بە ڕۆژ دایان داوەتەوە. یانی بە شەو هاتوچۆی ئەم بەر و ئەوبەری فورات نەبوون، باخ و بێستان و میوەی زۆر لە شاردا بووە. لە کاتی ئابڵوقەدانی شار لە لایەن دوژمنەوە بەشی دانیشتووانی شاری کردووە. تێبینی. دەربارەی ژیانی بەخت نەسر لە کتێبی دووەم ملوک فەسڵی یەکەم فەسڵی سێ 24 و 25 بە درێژی باس کراوە. تێبینی دووەم، ئیبن خەلدون لە لە العبد دا و مەسعودی لە مروج الذهب دا و ئیبن ئەثیر لە تاریخ الکامل و تاریخ سیستان لاپەڕە 34 و هەتا دوایی. تێبینی سێیەم، وەک باسمان کرد دیواری ناوبراو لە سەردەمی شما شمارمێی فەرمانڕەوای بابل دا بە 70,000 مەتر دەورە دراوە و پانتاییەکەی شەش عەربانەی پەهلەوی بووە. کۆشکی فەرمانڕەوای شار لای چەپی فوراتەوە بوون، بەخت نەسر لە دەست نووسییەکی خۆیدا ئەڵێت، لەبەر ئەوەی مەردۆخ خوای منە، منی بە فەرمانڕەوایی گەیاندووە، منیش زۆر بە هەوڵ و کۆشش توانیم دەست بکەم بە دروست کردنی شار و ئاوەدان کردنەوەی بابل، وەک گلێنەی چاوەکانم پارێزگاری ئەکەم، توانیم کۆشکێکی تا دروست بکەم کە جێگای سەرسوڕمانی هەموو خەڵکی ئەم دنیایە بێت، مەڵبەندی فەرمانڕەواییم بردە بابل. کۆشکەکەم لەسەر سەکۆیەک دروست کرد کەوتۆتە کەناری فوراتەوە. شارەکەی باوکم ناپۆپۆلاسار کۆشکەکەی لە خشت دروست کراوە، بەڵام بەهۆی لافاوی گەورەی فوراتەوە ئەو ئەم کۆشکە لە بنەڕەتەوە تێک چووە. توانیم کەلاوەکانی پاک بکەمەوە و گەیشتمە بنەڕەت و کەناری فورات ئەو کاتە بەربەستێکی بەرزم لە خشت و گڵ و قیر دروست کرد. ئەم بەستەم وەکو بەرزی چیایەک دروست کردووە، ئەو کاتە کۆشک و تەلارەکانم لەسەر دروست کرد. لە نزیک کۆشکەکەوە لە کەناری ڕووباری فوراتدا باخچەی هەڵواسراوەکانی باخچە هەڵواسراوەکانی دروست کرد، ئەڵێن شاژنی کورد ئامێتس دڵی بە وڵاتی گەرم دانەئەهات. بەخت نەسر لە سەر ئاستی وڵاتی کوردان ئەو باخچەی ڕازاندەوە، تەنها بە جێهێنانی ئارەزووی شاژن بەخت نەسر لە ساڵی 561 پێش زایین لە دنیا دەرچووە. پەرستگای مەردۆخ کە بە گەورەترین پەرستگای بابل ناسراوە لە دروستکراوەکانیەتی. لەناوچوونی دەوڵەتی بابل. پاش لە دنیا دەرچوونی بەخت نەسر ئەو کەسانەی فەرمانڕەواییان کردووە کارەکانیان ئەوەندە گرنگ و بایەخدار نەبووە کە جێگای باس و خواستی مێژوونووسان بێت. چوارەمین جێنشینی بەخت نەسر کە لە بنەماڵەی ئەوان نەبووە پیاوێکی بازرگان بووە بە ناوی نەبونائید، نەبوناهید، ساڵی 555 پێش زایین بە فەرمانڕەوایی بابلی وەرگرتووە و چەند پەرستگایەکی ئەو شارەی تازە کردۆتەوە. کورشی گەورە ساڵی 538 پێش زایین هێرشی کردۆتە سەر بابل و بەسەر نەبونائیددا زاڵ بووە و بە دیل گرتوویەتی. شاری بابلیشی وەک شاری وەک شاری نەینەوا کاول کردووە و وڵاتی کلدانی کردووە بە بەشێک لە ئێران. ئەوە بەشێکی کورت بوو لە مێژووی کلدان و ئاشوور و عیلام کە پەیوەندییان بە مێژووی کورد و ماد و پارسەوە بووە. تێبینی، وەک لە باسەکانی پێشوودا وتمان لەلایەن شمارمێ لەلایەن شمارمێوە دروست کراوە، دیارە بەخت نەسر تازەی کردبێتەوە وەک کۆشک و تەلارەکانی تر. پێکهاتنی دەوڵەتی ماد. جیاوازی لە نێوان ڕای مێژوونووسەکاندا دەربارەی پێکهاتنی دەوڵەتی ماد زۆرە. هەندێکیان ئارباس یانی یانی کەیقوباد بە دامەزرێنەری دائەنێن و هەندێکی تر کواکسار. بەشێکی تری مێژوونووسان دیائاکۆ و چەندی تریان دیوکس بە دامەزرێنەری ئەناسن. بەڵام ئەوەی تاکوو ئێستا گەیشتۆتە دەستمان و زیاتر جێگای باوەڕە و زۆربەی مێژووەکانی وەک مەل القدیمە همە الشق و مێژووی هەورامان، جاماسنامە و مێژووی ئاشوور و یۆنان و کوند، هەموویان دان بەوەدا ئەنێن کە نینەی فەرمانڕەوایی کلدان و ئاشوور لە سەدەی 21 پێش زایین لەگەڵ دەوڵەتی ماددا بەشەڕ هاتووە و بەسەریاندا زاڵ بووە. لێرەدا ئەوەمان بۆ دەرئەکەوێت کە 21 سەدە پێش زایین دەوڵەتی ماد بووە و فەرمانڕەواییان کردووە، دەوڵەتی ماد پێش لەدایکبوونی توس و دخ و کواکسار و کەیقوباد هەبووە و خاوەنی دەسەڵات و پادشای خۆی بووە. لێرەدا بۆ لێرەدا گومان نامێنێ کە دەوڵەتی ماد زۆر پێش سەدەی 21 ی پێش زایین پێکهاتووە. لەگەڵ فەرمانڕەوای کلدان و ئاشوور بەشەڕ هاتووە و بەسەریا زاڵ بوون. ئەو پرسیارەی خۆی ئەسەپێنێ ئەی کێ دامەزرێنەری دەوڵەتی مادە؟ کێ کەی ئەم دەوڵەتە پێکهاتووە؟ ئەگەر تۆزێک بە وردی سەرنجێکی سەردەمی سارگۆن بدەین ئەبینین لە سەردەمی ئەودا یانی 2800 پێش زایین دەوڵەتی ماد بوون. کەوابوو مادەکان پێش سەدەی 28 پێش زایین بوون و لە وڵاتی ماددا جێگیر بوون. لەوە ئەچێ ئەو فەرمانڕەوا مادیانەی کە باسمان کردن هەر یەکەیان بە دەوری خۆی دەستی لە تازەکردنەوەی دەوڵەتی ماددا بووبێت. ئەوەی گرنگە ئەوەیە بزانین بە تەواوی کام یەک لەمانە بە تازەکەرەوەی دەوڵەتی ماد ئەژمێررێ. لە سەردەمی فەرمانڕەوای تەگلادنینی فەرمانڕەوای ئاشوور ساڵی 1278 پێش زایین، توس یا توسە یاخود وەک یۆنانیەکان ئەڵێن دیوکس فەرمانڕەوای بەشێک لە مادەکان بوو لە ناوچەی بەڵخدا. باقی مادەکانی تر و وڵاتی ماد باج دەری دەوڵەتی ئاشوور بوون. هەموو وڵاتی عیلام و بەشێک لە پارسەکان و هەموو کوردەکانی زاگرۆس و ئارارات لە ژێر چاودێری و دەوڵەتی ئاشووردا بوون و باجیان داوە. بەم شێوەیە ناتوانین بڵێین توسە تازەکەرەوەی دەوڵەتی مادە. بەڵام دخۆ یا دگۆ یا دیاکۆ سەرۆکی بەشێک لە کوردەکانی زاگرۆس بووە و لە سەردەمی سارگۆنی سێیەم لە ساڵی 1715 ی پێش زایین لەگەڵ ئاشوورییەکاندا شەڕی کردووە و تێکشکاوە و بەرەو شام دوورخراوەتەوە، پاش دوورخستنەوەی هیچ دیاردەیەکی پیاوەتی لەم کابراوە نەبووە تاوەکو بە تازەکەرەوەی دەوڵەتی مادی ناو ببەین. ئەمێنێتەوە سەر کواکسار و کەیقوباد. ئەبێت یەکێک لەم دوو سەردارە تازەکەرەوەی دەوڵەتی ماد بن. نابۆپۆلاساری فەرمانڕەوای بابل بە هاوکاری کواکسار هێرشیان کردە سەر دەوڵەتی ئاشوور و لەناویان برد. لێرەدا ئەتوانین بڵێین پێش پێش کواکساریش دەوڵەتی ماد خاوەن دەسەڵات و هێز بووە، بۆیە بابلیەکان پەیمانیان لەگەڵدا بەستوون و بڕوایان پێی هەبووە. بۆ لەناوبردنی ئاشوور، ئەمەش لەوە ئەچێ پاش ڕووخاندنی دەوڵەتی ئاشوور سەر لە نوێ دەوڵەتی ماد تازە کرابێتەوە و برەوی پێ درابێ. کە وابوو ناتوانین کواکسار بە تازەکەرەوەی دابنێین، چونکەم پێش ئەم فەریبەرزی باوکی پادشا بووە، بە ویراسەت پاشایەتی وەرگرتووە، بۆیە بە تازەکەرەوەی ناژمێرێت. تەنها کەسێک کە پێویستە تۆزێک بە وردی سەرنجی بدەین و بە چاوی ژیرییەوە لێ بکۆڵینەوە کەیقوبادە، کە لە چەندین شوێنەوار و مێژوودا باس کراوە وەک مێژووی کورد و یۆنان و هەتا دوایی. جێی گومان نییە هێرۆدۆت ئەڵێت کەیقوباد دامەزرێنەری دەوڵەتی کیانی کیانییە کە وابوو ئەتوانین بڵێین پێش ئەوەی مادەکان لە ڕۆژهەڵاتەوە بەرەو ژووری ڕۆژئاوای ئێران بێن و لەم شوێنانەدا جێگیر بن لە سەرەتاوە تا دەوروبەری سەدەی یەکەمی پێش زایین ئەمانە بە کۆمەڵ ژیاون. هەر کۆمەڵەش خاوەنی سەرۆکێکی تایبەتی خۆی بووە کە بە ئاژەڵداری و مەڕ و ماڵات بەخێوکردنەوە خەریک بوون. تا سەرەتای سەدەی 21ی پێش زایین هیچ دیاردەیەکی ڕامیاری و یەکبوون لەمانەوە دیار نییە، چ لە پێش سەردەمی پێشدادییەکانەوە یانی 3341 ی پێش زایین و چ لە دوای ئەمانیشەوە تاوەکو سەردەمی نینەی فەرمانڕەوای کلد و ئاشوور یانی سەدەی 21ی پێش زایینی بەڵام کوردەکانی بەشی ئارارات 37 سەدە پێش زایین یانی 3700 ساڵ پێش زایین دەستیان کردووە بە جوڵاندنەوەی سیاسی لەگەڵ شۆمێر و ئەکەد و عیلام بە گژیەکدا چوون لێرەوە بۆمان دەرئەکەوێت کە تاوەکو ئەم کاتە مادەکان بەرەو ڕۆژ نەهاتوون. ئەگەر هاتبێتیشن خاوەنی فەرمانڕەوایی نەبوون. لەوانەیە لەژێر چاودێری پێشدادیەکاندا بووبن، یاخود بە شێوەی خێڵەکی ژیاون و جیا جیا سەرۆکی تایبەتی خۆیان هەبووە. ئەم ڕایە لە ڕاستیەوە نزیکترە. بۆ یەکەم جار لە سەدەی 21 ی پێش زایین ناوی ماد پەیدا بووە، لە سەدەی سیانزەی پێش زایین لەژێر فەرمانڕەوایی توسە لە شاری بەڵخ دەوڵەتێکی بچووکی مادی هەبووە کە باجی بە ئاشووریەکانیش نەداوە. لە سەدەی نۆهەمی پێش زاییندا بەرەو بەرە بەرە ناوی ماد کەوتە ناو نووسینەکانی ئاشوورەوە. وشەی ماد دوودڵی و ترسی خستە دڵیانەوە پاش لە دنیا دەرچوونی گرشاسپی فەرمانڕەوای پێشدادیەکان ساڵی 902 پێش زایین وردە وردە ئاشووریەکان دەستیان کرد بە پەلامار و هێرش بردنە سەر وڵاتی ماد و پارس ئەمانیش ناچار بوون کە دەوڵەتێکی یەکگرتووی بە دەسەڵات دژی ئاشووریەکان پێک بهێنن. وەکو باسمان کرد تاکو ئێستاش هەردوو نەتەوەی ماد و پارس بە شێوەی کۆمەڵی گەورە و بچووک بە جیاواز هەر یەکەیان لە ژێر چاودێری سەرۆکێکدا ژیاون. مێژوونووسی یۆنانی بەناوبانگ ئەکترسیاس ئەکتریسیاس ناوی فەرمانڕەوایانی مادی بەم شێوەیە باس کردووە، ئارباس کەیقوباد، یەکەم ئارباس کەیقوباد، دووەم ئاستی باراز، سێیەم هەشتی پورش، چوارەم ماندوسس ماندوشی کە پیرینا لە لاپەڕە پەنجای کتێبی ئێرانی کۆن مانوداکسی نووسیوە. پێنجەم مەنی مەنچیک، شەشەم سۆزار موسی، حەوتەم ئەسپادا، ئەسپاداس پیرینا ئەسپەنداسی نووسیوە، هەشتەم ئارتیکا، ئارنیکاس، نۆیەم ئەشکەش، ئاشکەش پیرینێل ئەستیکاسی نووسیوە، دەیەم ئاریبان، ئاربیانس، یانزەیەم ئارمی، ئارمێس، دوانزەیەم ئارتوس، ئارتوس پیرینیا ئارتابوسی نووسیوە، سێانزە پارسوەند، پارسوناراس، 14 ئارتین، ئارتینیس، پانزە ئارزەنگ، ئەمانە زیاتر لە 50 ساڵ بە شێوەی ملوک الطوائف ژیاون. هەروەها هێرۆدۆت ناوی هۆزەکانی پارسی بەم شێوەیە بردووە، یەکەم پاساکاردی، دووەم مرخی، مەرخی ماراخی، سێیەم ماسپیانی، چوارەم پانتالی، پێنجەم دروزی، شەشەم ژەرمەن، حەوتەم ساگارتی، هەشتەم مەردی یا ماردی، نۆیەم دروپیک، دەیەم داران. تێبینی. لە ژمارە یەکەوە تاکوو حەوتەم ئەمانە هەموویان شاری و شاری و دێنشین بوون، لە حەوتەمەوە بۆ دەیەم هەموویان چادرنشین و کۆچەر بوون. گرشاسپ کوڕی وێشتاسپ کوڕی تەهماسپ کوڕی مەنوچەر کوڕی ئیرەج کوڕی فەرەیدوون کوڕی ئەپەتیان کوڕی جەمشید دوا فەرمانڕەوای پێشدادیەکان بووە. پاش لە دنیا دەرچوونی ئەم کوشتاسپە دەوڵەتی ماد و پارس بێسەرپەرشت و سەرگەردان مانەوە. کەسێک شیاوی فەرمانڕەوایی بووبێت لە زنجیرەی پێشدادیەکاندا نەبوو، تەنها ئەفراسیاب نەبێت ئەویش لە وڵاتی توراندا بووە. بەهۆی کرداری ناشرین و بەدخووییەوە هۆزەکانی زابلستان و کابلستان بە فەرمانڕەوایی قایل نەبوون و نەفرەتیان لێکرد. لێرەدا هۆزەکانی ماد و پارس دەستەوسان نەوەستان، بڕیاریان دا کە یەک بگرنەوە بۆ ئەوەی ئاشووریەکان چاویان تێ نەبڕن و وڵاتەکەیان داگیر نەکەن. هاتن کەیقوبادی کوردیان هەڵبژارد بە فەرمانڕەوا کە پیاوێکی زیرەک و ئازا و ژیر و لێهاتوو بوو. لە ئەنجامی ئەم ڕاپەڕینە شۆڕشگێڕانەدا کۆتایی بە دوا زنجیرەی پێشدادیەکان هات. لێرەوە زنجیرەی زنجیرەی کەیانی لەسەر دەستی کەیقوبادی کوردەوە دەستی پێکرد. زۆربەی مێژووناسەکان زنجیرەی کەیانی بە دووەم بەشی فەرمانڕەوای ئێرانی دائەنێن لەبەر یەکگرتوویی و هاوپەیمانێتی ماد و پارس، بەڵام لە ڕاستیدا زنجیرەی کەیانی زنجیرەیەکی کوردی مادییە کە بە درێژی باسی ئەکەین. بەندی چوارەم دەربارەی فەرمانڕەوایانی ماد. فەرمانڕەوایی کەیقوباد. پاش ئەوەی گرشاسپ دنیای بەجێ هێشت، وڵاتی ماد و پارس بێ سەرکردە و سەرپەرشتکار مایەوە. ماوەیەک هێرش و پەلاماری یەک لە دوای یەکی سەلمانازاری ئاشووری و چاوبڕینە خاکی ماد و پارس هانی ئەم دوو نەتەوە گەورەی دا کە مشوورێکی خۆیان بخۆن و لەژێر سایەی سەردارێکی ژیر و کارامەدا یەک بگرنەوە. هەموو سەرکردە و سەردار و ڕیش سپی و پیاوماقوڵانی مادی و گەورە و مادی بچووک، هەموو سەرۆک هۆزەکانی پارس و کێل و خەزەر لە کۆبوونەوەیەکی فراوان و دوور و درێژدا کە گەلێ بیروڕای جیاوازی تیا هاتە کایەوە، لە کۆتاییدا بە یەک دەنگ بڕیاندا کەیقوبادی کورد کە یۆنانیەکان بە ئارباس ناوی ئەبەن و سەرۆکی هۆزێکی ماد بووە، بکەن بە فەرمانڕەوای وڵاتی ماد و پارس و نازناوی زاڵی دراوەتێ. تێبینی. تێبینی یەکەم، یۆنانیەکان بە فەریدونیش ئەڵێن ئارباس، بەڵام بە کەیقوباد ئەڵێن ئارباسی کورد. تێبینی دووەم، ئەو هۆزە مادییە بوس، بوس، بوز بووە کە لە ناوچەی مازەندەراندا جێگیر بوون. لەوە ئەچێ کێوی ئەلبوز، ئەلبورز لە ئەلبوزەوە هاتبێ. عەرەبەکان ئەلف و لامی تەعریفیان بۆ زیاد کردبێ. بۆ زیاد کردبێ و بووبێتە ئەلبوز. لە پاشدا بە ئەلبورز ناوی پەیدا کردبێ. ناوی کۆنی ئەلبورز هارا بووە کە لای مادەکان زۆر پیرۆز و بەڕێز بووە. بەیانیان کە ڕۆژ هەڵئەهات و ئەیدا لە کێوەکە، هەموویان ڕوویان تێ ئەکرد و دڵخۆش ئەبوون کە خێروخۆشی ڕوویکردۆتە وڵاتی ئێران. سێیەم، هەر سەرکردە و فەرمانڕەوایەکی بە دەسەڵات کاتێ تەمەنی ئەگەیشتێ و سەری سپی ئەبوو، چەند کوڕ و کوڕەزای چاک و ناوداری ببوایە پێیان ئەوت زاڵ. زاڵ ئێستاش بە کوردی واتا سەرکەوتووە. چوارەم، تورباب گەورەی ئەفراسیابە، لەگەڵ سەلمی برای چ کچەزای زوحاکن، بەڵام ئیرەج لە ئیران لە ئیران لە ئیراندەختە کە لە نەوەی تەهومەرسن. پێنجەم، هەندێ ساڵی فەرمانڕەوای کەیقوباد بە هەڵە ساڵی 760 ی پێش زایینیان نووسیوە. لەم کۆبوونەوە فراوانەدا ئەفراسیابی تورانی ئامادە نەبوو، بەڵکو بە نامەیەک ئاگاداری کردن بە فەرمانڕەوایی کەیقوباد ڕازی نییە، بەڵکو پێویستە خۆی بێتە فەرمانڕەوا. هەرچەندە ئەم خەڵکی تورانە، بەڵام لە دایکەوە دەگەڕێتەوە سەر پێشدادییەکان و ئەم شایستەی فەرمانڕەواییە بە ویراسەت. ئافراسیابی کوڕی پشتک، پشتک کوڕی زادشم کوڕی تور کوڕی فەرەیدون کوڕی ئاپتین کوڕی جەمشیدی پێشدادی، بەم شێوەیە نەیویست بچێتە فەرمانڕەوایی ماددەیەوە و سەرپێچی کرد، بەڵام لەبەر ئەوەی پیاوێکی بەدخوو و بێ سیاسەت و لێنەهاتوو بووە و هەموو هۆزەکانی مادستان، زابلستان، کابلستان بەوە ڕازی نەبوون کە ببێتە فەرمانڕەوا، بۆیە بە یەکجار فەرمانڕەوای کەیقوبادیان پەسەند کرد. لێرەدا شەڕی توران و ئێران دەستی پێکرد. مەبەست لە ئێران مادستان، زابلستان، کابلستانە، ئەم شەڕە بە یەکەم شەڕ دائەنرێ کە ڕۆستەم بەرپای کرد. پاش ئەوەی کەیقوباد فەرمانڕەوایی ئەگرێتە دەست، بە سوپایەکی گەورەوە ڕوو ئەکاتە وڵاتی توران، لەگەڵ سەرداری زابڵ ڕۆستەم و سەرداری کابل مێهراب بە دوو سەرداری مادیەوە قارن کشواد بەرابەرکێ ئەکات. پاش شەڕێکی درێژخایەن لە ئەنجامدا پەیمانی ئاشتی ئەبەستن و کەیقوباد لە بەڵخەوە بەرەو ئەسفەهان ئەگەڕێتەوە. ئەم فەرمانڕەوا ژیرە هەموو هۆزەکانی نەتەوەی ماد و پارسی خستۆتە ژێر دەسەڵاتی خۆیەوە. کاسێتی حەوتەم دیوی یەکەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 244. سوپایەکی ڕێکوپێک لە سوارە و پیادە پێک ئەهێنێ بۆ بەربەستکردنی هێرشی ئاشوورییەکان وەک ئاشوورییەکان کۆشکی دەربارە و یاساوڵی تایبەتی کۆشک دائەمەزرێنێ. پاش ماوەیەک بە تەواوی هێز و دەسەڵاتی خۆی ئەچەسپێنێ و کاروباری دەوڵەت ئەگرێتە دەست. پایتەختەکەی ئەباتە شاری ئاکباتان، هەمەدانی ئێستا. دەربارەی ئاوەدانکردنەوەی ئاکباتان، هەمەدان، گەلێ بیر و ڕای جیاواز هەیە. هەندێ لە مێژوونووسەکان ئەڵێن لە لایەن خاتوو سەمێرامێس، شەمێرامێوە ئاوەدان کراوەتەوە و کەیقوباد تازەی کردۆتەوە. هەندێکی تر ئەڵێن نەخێر لە لایەن کەیقوباد خۆیەوە ئاوەدان کراوەتەوە. لە سەرەتاوە پایتەختی کەیقوباد شاری ئەسپەهان بووە، لە پاشدا گواستویەتیەوە شاری هەمەدان و وتەی یەکەم زۆر نزیکە لە ڕاستیەوە، چونکە پێش ئەوەی کەیقوباد فەرمانڕەوایی بگرێتە دەست شاری هەمەدان شاری هەمەدان بووە. لە زۆربەی باس و خواستەکانی ئاشووردا ناوی ئەم شارە هاتووە کە پێش سەدەی دوانزەی پێش زایین شوێنی دانیشتنی مادەکان بووە. هەر بەم بۆنەوە هەنگ مادان یانی شوێنی دانیشتنی مادەکان، هەنگ بە مانای کۆمەڵ دێت کە مەبەست لە کۆمەڵی مادەکانە، بەرە بەرە بە گوێرەی ڕۆژگار هەتگ مادان بۆتە هەمەدان، بەڵام وشەی ئاکباتان لە لەهجەی هاخامەنشینەکانەوە وەرگیراوە. کە ئەمانە لە بریتی پیتی دال پیتی تا یان بەکار هێناوە، یان بۆتە هەنکماتان، کە ئەمەش بە تێپەڕبوونی ڕۆژگار گۆڕاوە بە ئەکباتان، ئەحمەد ڕەفیقی مێژوونووس لە کتێبی تاریخی عمومی جەلدی یەک لە بارەی ئێران و مادەوە وەک لەهجەی هاخامەنشینەکان لە بریتی وشەی مادای ئامادای وشەی ماتای ئاماتای بەکار هێناوە. لێرەدا ئەوەمان بۆ ڕوون ئەبێتەوە کە هەنکمادان لە. لە ئاشووری و ئاکباتان لە هاخامەنشینەکانەوە هاتووە. بە هەر حاڵ، ئەوەی گرنگە کەیقوباد بۆ بەربەست کردنی هێرشی ئاشوورییەکان ئەم شارەی کردە پایتەخت و سەر لە نوێ دەستی پێدا هێنایەوە، ئەم هەمەدانەی بووە پایتەخت فەرمانڕەوایانی کورد لە پاشدا بە دوا پایتەختی سەردەمی ئازیدەیاک دەمێنێتەوە. تاکوو لە سەردەمی سیروسی گەورەدا داگیر ئەکرێ. ناوی کەیقوباد لە دوو بەشی کەی و قوباد پێک هاتووە. کەی بە مانای گەورە دێت، قوباد ناوی خۆیەتی بە زۆر بە زۆربەی فەرمانڕەوایانی مادەوە وشەی لێک وشەی کەی لکێنراوە کە بە مانای ڕێزگرتن و گەورەیی دێت وەک کەیقوباد، کەیاپۆ، کەی پشین، کەی ئارمین، کەی ئارش، کەی نیار، کەی کاوس، کەی تارجان، کەی لوهراسب، کەی هەشتاسب، کشتاسب، کەی واکسار، کواکسار، هەتا دوایی. هەر بەم بۆنەیەوە بە فەرمانڕەوایانی کیانی یانی گەورە و خاوەن شکۆکان ناودار بوون، بەڵام فەرمانڕەوایانی پارس و پێشدادیەکان هەر بە ناوی خۆیانەوە ناودار بوون. کەیقوباد جگە لەوەی کە مادەکانی لە هێرش و پەلاماری مادەکان پاراست، وڵاتی پارسیشی هەروا هەروا ئەپاراست و هەردوو نەتەوەکەی لە ژێر دەسەڵات و فەرمانی خۆیدا پارێزگاری ئەکرد. هەموو مێژووەکانی هێرۆدۆت و شانامە و مێژووی کورد، فارس، تورک یان یەک ڕایان لەسەر کەیقوباد هەیە. جگە لەوە نەبێت هێرۆدۆت ئەڵێت کەیقوباد بۆ پاراستنی خاکی ماد و پارس لە هێرشی ئاشوریەکان پەیمانێکی لەگەڵ بلەزیس فەرمانداری بابلدا بەست. تێبینی، ئاسپا کۆی سوپایە کە عەرەب کردوویە بە ئەسفەهان. ساڵی 765 ی پێش زایین دەوڵەتی تازەپێگەیشتووی ماد بە لەشکرێکی گەورە و گرانەوە کە پێکهاتبوو لە نەتەوەکانی ماد، پارس، عیلام، کلدە، عەرەب کە زیاتر لە 400,000 کەس ئەبوو ڕووەو شاری نەینەوا کەوتە ڕێ. کاتێ سەردان سەرداناپاڵ کوڕی سەلمانازاری سێیەم فەرمانڕەوای ئاشوور ئەم هەواڵە ئەبیستێ بۆ بەربەست کردنی ئەم هێرشە بە سوپایەکی گەورەوە دێتە دەرەوە شاری نەینەوا و دەرەوەی شاری نەینەوا و ڕووبەڕووی ئەم سوپا بەهێزە ئەوەستێ. سێ جار بەیەکدا دێن هەر سێ جارەکە توانی سوپای کەیقوباد بشکێنێ و زیانێکی باشی لێ بدات. بلەزیسی فەرمانداری بابل کە دەستێکی باڵای هەبووە لە ئەستێرەناسیدا وتبووی شێوەی ئەستێرەکان وا دەرئەکەوێ ئەگەر تا پێنج ڕۆژی تر سوپای کەیقوباد خۆی بگرێت ئەوا سەرکەوتن بەدەست دێنن و شاری نەینەوا داگیر ئەکەن. سوپاکەی کەیقوباد بڕوایان بە قسەکانی بلەزیس بەتین بوو کە زانایەکی ئەستێرەناسی بەرزە بۆیە بە بیروباوەڕێکی بەهێزەوە و هێرش و پەلامارەکانی ئاشوورییەکانی بەربەست کرد. ڕۆژی چوارەم هەواڵ هات کە سوپایەکی 100,000 کەسی لە بەڵخەوە بۆ هاوکاری سوپاکەی کەیقوباد هاتووە. دوانیوەڕۆی هەمان ڕۆژ سوپای هاوکار پەیوەندی ئەکات بە سوپای کەیقوبادەوە، ڕۆژی پێنجەم بە یەکجار هێرش دەکەنە سەر شاری نەینەوا و ئاشوورییەکان تێک ئەشکێنن و سەردانیپاڵ ناچار ئەبێت کە لە قەڵای شاردا خۆی ڕابگرێ و سەنگەر بەندی لە سوپای داگیرکەر بکات. لەبەر ئەوەی شاری نەینەوا زەخیرە و کەلوپەلێکی زۆری تیابووە و زەویوزاری باشیان بۆ کشتوکاڵ هەبووە، توانیویانە ماوەی دوو ساڵ خۆیان ڕابگرن، هەرچەندە بە تەواوی شاری نەینەوا ئابڵوقە درابوو. ساڵی سێیەم سەرەتای ساڵێکی تەڕ و باراناوی دیجلە و هەموو لقەکانی بە شێوەیەک هێرشی لافاو ئەهێنن کە بە تەواوی لایەک لە شاری نەینەوا کاول ئەبێت. سوپای کەیقوباد بە تەواوی شار داگیر ئەکەن و ئەیخەنە ژێر دەسەڵاتیانەوە. کاتێ ساردانیپاڵ ئەزانێ هیچ ڕۆشناییەک نەماوە و توانای بەرگری نییە، دێنێت هەرچی کەلوپەلی جەنگی و ئاڵتوون و پارە و خواردەمەنی هەیە بە خاو و خێزان و دەست و پێوەندەوە لە قەڵاکەدا ئاگری پێوە ئەنێت و ئەسووتێن. بەم شێوەیە کەیقوباد کۆتایی هێنا بە دوا فەرمانڕەوایی زنجیرەی یەکەمی دەسەڵاتدارێتی ئاشوور، گەڕایەوە وڵاتی خۆی. دەستی کرد بە پەرەپێدان و چەسپاندنی دەسەڵاتی لە وڵاتدا، بەو شێوەیە دەوڵەتی مادی گەیاندە ئەوپەڕی سەربەرزی و سەرفرازی. تێبینی، لە جاماسنامەدا نووسراوە ئەم سوپایە بە سەرپەرشتی ڕۆستەمی زابڵی و میهرابی کابلی هاتووە، کە لەوێشەوە کە لەوە پێش لە لایەن کەیقوبادەوە ئاگادار کرابوون بۆ هاوکاری بلەزیس بە هۆی زانستی ئەستێرەناسییەوە گوڕ و توانای داوە بە سوپاکە. گەلێ لە زانا ئالشارییەکان ئەڵێن ئەم چیرۆکەی کە یۆنانییەکان و کوردەکان ئەیگێڕنەوە دوورە لە ڕاستی و شتی وەها لە مێژوودا ڕووی نەداوە. تا ئێستا هیچ شتێک لەم بارەیەوە ڕوون نییە. یۆنانییەکان بە هەڵە کواکسار ئەکەن بە کەیقوباد. بەڵام من ئەڵێم سەلمانازارێک کە مێژوونووسەکان ئەڵێن بێ جێگادار مردووە، سەلمازاری دووەم سەرداباپاڵ کوڕی سەلمانازاری سێیەمە. لە هەندێ سەرچاوەی دێرینی نەینەوا لەم دواییەدا دەرکەوتووە کە سەلمانازاری دووەم بێ جێگادار نەبووە، شەمسی ڕامانی سێیەم کوڕی ئەو بووە، کە لە ساڵی 855 ی پێش زاییندا فەرمانڕەوایی ئاشووری کردووە و شاری هەمەدانیشی داگیر کردووە. گەلێ شەڕ و شۆڕی لە وڵاتی ماددا ساز کردووە و دوور نییە وەک چۆن ئەیانوت سەلمانازاری دووەم کەسی لە پاش بەجێ نەماوە، سەلمانازاری سێیەمیش وا دەرئەکەوێ کە جێگاداری بووە، یاخود سەرداناپاڵ کوڕی سەلمانازاری سێیەم نەبێت، کوڕی کابرایەکی تری ئاشووری بێت. دوور نییە هەندێ ڕووداوی مێژوویی بە هەڵە دووبارە کرابێتەوە و خرابێتە پاڵ یەکێکی تریش، یاخود بۆچی نابێت ئەو نەخۆشییەی کە ساراکۆس تووشی بووە سەرداناپاڵیش تووشی بووبێت؟ بە هەر حاڵ ئێمە ناچینە چەقی ڕق و بڵێین ئەم ڕووداوە ڕاستە، چاوەڕوانی کەرەمی خوا و ئاشکرابوونی ئەم ڕووداوەین لە داهاتوودا کە لە پاشماوە دێرینەکانی نەینەواوە دەرئەکەوێ. نەژاد و بنەڕەتی باو و باپیری کەیقوباد مێژوونووسەکان زۆربەیان بەم شێوەی خوارەوە باسی ئەکەن. کەیقوباد کوڕی زاگ زاوگ کوڕی نۆرکان کوڕی سۆسان یا لە هەندێ جێگادا نووسراوە توسان کوڕی ئارمین کوڕی ئارجان کوڕی ئارشین کوڕی ئاروین کوڕی ئارجان کوڕی مانیشارە هەندێ هەندێ مالیسۆیان نووسیوە کوڕی توزگان یان توسکان کوڕی نورگان کوڕی سوسار کوڕی کوردۆ کوڕی مادا کوڕی یابد کوڕی نوح کەیقوباد پێنج کوڕی هەبووە کەیکاوس کەیابۆ کە عەرەب کیانۆ ی پێ ئەڵێن. یەکەم کیاوس، دووەم کەیابۆ کە عەرەب کیانۆی پێ ئەڵێن، سێیەم کیاش، کیارشین، چوارەم کەیارمین، پێنجەم کەیپشین. مێژووناسەکان ماوەی فەرمانڕەوای کەیقوبادیان هەریەکە بە جۆرێک نووسیوە. ئەوەی زیاتر نزیکە لە ڕاستییەوە گوایە 94 ساڵ فەرمانڕەوا بووە. مێژووی هەورامانی کۆن ساڵی لە دنیا دەرچوونی 759 پێش زایینی نووسیوە. ئەکتسباس مێژوونووسی یۆنانی ئەڵێت پێش ئەوەی فەرمانڕەوا بووبێت ماوەی 26 ساڵ سەرۆکایەتی هۆزی یوزی کردووە، لە هەندێ شوێندا 120 ساڵ فەرمانڕەوایی باس کراوە. وا دەرئەکەوێت 94 ساڵ فەرمانڕەوایی ماد و 26 ساڵ سەرۆکایەتی هۆزی یوز هەموویان بە 120 ساڵ دانابێت. وا دەرئەکەوێت ئەبێت لە 120 ساڵ زیاتر بووبێ. کەیقوباد زۆر جار بە نموونە دەهێننەوە کە پیاوێکی بیر و هۆشدار بووە و لە کاتی پیریشدا هەمیشە ئاگای لە بیر و هۆشی خۆی بووە، بۆیە بە پیاوێکی ژیر و کارامە و زیرەک ئەزانرێ. تێبینی یەکەم، ئارمین برای کەیقوبادە کە گرشاسپی کوڕی ئاتراب کوڕی جەمشیدی پێشدادی لە شەڕێکدا لەگەڵ چینیەکان بە بیانووی سەرپێچی لە فەرمان کوشتی، جاماسنامە لاپەڕە 138 و تەئریخی مەنتقی لاپەڕە 56. دووەم، مێژووی کۆنی هەورامانیش هەمان شێوە باسی ڕەگەزی کەیقوبادی کردووە. فەرمانڕەوایی کەیکاوس. وەک ڕوون و ئاشکرایە هەر کەسێ قەڵەمی گرتە دەست بۆ نووسینی مێژوو یا ڕووداوێکی مێژوویی ئەگەر خاوەن ویژدان نەبێت چۆن خواستی بێت وا ئەنووسێ. مێژوونووسەکان دەربارەی جێنشینی کەیقوباد گەلێ بیروڕا و بۆچوونی جیاوازیان هەیە کە بە هیچ شێوەیەک شیاوی باس نییە. تەنها شتێک کە باسی بکەین کاوس پاشا لە دنیا دەرچوونی کەیقوباد ساڵی 759 پێش زایین فەرمانڕەوایی گرتۆتە دەست. خاوەنی مجمع التواریخ کە کەیکاوسی بە کوڕەزای کەیقوباد داناوە، یانی کەیکاوس کوڕی ئەفرەت کوڕی کەیقوبادە. هەندێکی تر بە کوڕەزای دائەنێن و ئەڵێن کوڕی کەینۆ کوڕی کیمانوش کوڕی کیاپو کوڕی کەیقوبادە. وا دەرئەکەوێ وتەی دووەم نزیک بێت لە ڕاستییەوە، چونکە کەیقوباد کوڕی نەبووە ناوی ئەفراد بێت. لەوە ئەچێ ئەفوا بووبێت و بە هەڵە کرابێتە ئەفراد، کە ڕاستییەکەی ئەپوا بووە و عەرەب کردوویانە بە ئەفوا. بە بۆچوونە بە چوونە پاڵی وی کەی ئەبێتە کیاپو کە ئەمەیان ڕاستەکەیەتی. ئەم فەرمانڕەوایە زۆر ئازا و دەسەڵاتدار بووە، هەمیشە حەزی بە زەعامەت و داگیرکردن کردووە، پاش ئەوەی هیندوستان داگیر ئەکات ئەگەڕێتەوە بە نیازی داگیرکردنی بە نیازی داگیرکردنی هاماوران و یانی یەمەن، لە پاشدا لەگەڵ ذوالئەذعاری ذوالئەذعاری سوڵتانی یەمەندا پەیمانی دۆستایەتی ئەبەستێ و سودابەی کچی مارە ئەکات. لە شەوی زاوایەتیدا لە بەزم و ڕەزمی شایی و هەڵپەرکێدا کەیکاوس و نەوزەڕ و توس و گوم گومت و گەلێ لە سەردارانی تر بە دیلی ئەگرن و زۆربەی سوپاکەی هەڵدێت و ئەگەڕێتەوە. ئەم هەواڵە ئەگاتە ڕۆستەمی زابڵ و بە خۆی و سوپایەکی گەورەوە دێتە سەر یەمەن و ذوالئەذعار ناچار ئەکات کە پەیمانی ئاشتی لەگەڵ ببەستێ و کەیکاوس کەیکاوس و دارودەستەکەی بەرەڵا ئەکات و سودابە بە هەموو کەلوپەلێکی بووکیەنییەوە ئەگەڕێتەوە وڵات. ڕۆستەم لە ئەنجامی ئەم فیداکارییەدا نازناوی پاڵەوانی جیهانی ئەدرێتێ و دەوڵەتێکی سەربەخۆی لە سیستان و کابلستان بۆ پێک ئەهێنن. هەر کە هەواڵی گرتنی و تێکشکاندنی کەیکاوس و سوپاکەی ئەگاتە وڵاتی توران زەمین، ئافراسیاو بە خۆی و لەشکرێکی زۆرەوە ڕووەو ئێران یانی وڵاتی ماد و پارس دێت. کاتێ کەیکاوس گەشتەوە وڵات، سیاوەشی کوڕی لەگەڵ ڕۆستەم ئەنێرێتە بەر بەرەکانی ئافراسیاو و جارێکی تریش شەڕی ئێران و توران بە پەیمانی ئاشتی کۆتایی دێت. کەیکاوس لەم پەیمانە دوودڵ و دڵسارد ئەبێت. جارێکی تر توس نەوزەر ئەنێرێتە سەر ئەفراسیاو و بە سوپایەکی بەهێزەوە. ئەم کارەی کەیکاوس ڕۆستەمی دڵسارد کرد و بە دڵی شکاوەوە ڕووەو وڵاتی سیستان گەڕایەوە. سیاوەش لە لایەن باوکیەوە تاوانبار ئەکرێت کە گوایە لەگەڵ سودابەی باوەژنی دەستی تێکەڵ کردووە. سیاوەس بە هۆی پیرانی پیران وەیسەی پیران وەیسی یەکێ لە سەردارانی سوپای ئەفراسیاو پەیوەندی بە سوپای تورانەوە ئەکات، ئەفراسیاو فەرەنگیسی کچی لە سیاوەس لە سیاوەش مارە ئەکات، لە ئەنجامدا بە هۆی پیلانێکەوە لە لایەن گرسیزۆ گرسی گرسیۆزی برای ئەفراسیاوە ئەکوژرێ. هەندێ لە مێژوونووسەکان ئەڵێن کەیکاوس حەزی کردووە بچێتە ئاسمان بۆیە بە نەمرود ناوی ئەبەن. کەیکاوس ساڵی 715 ی پێش زایین بێ جێگادار لە دنیا دەرچووە، هەندێک فەریبەرزی باوکی توس بە کوڕی کەیکاوس ناو ئەبەن. بە پێی مێژووی هەورامانی کۆن و هەندێ مێژووی تر فەریبەرز باوکی توس لە نەوەی قوبادی کوڕی ئارجانە کە پێنجەم باپیرەی کەیقوبادە. گرشاسبی پێشدادی کوڕی ئاتراب کوڕی جەمشید لە شەڕی ئێران و چیندا قوبادی قوبادی کە فەرماندەی لەشکر بوو بە بیانووی سەرپێچی لە فەرمان کوشتی. تێبینی، تەورات سفری تەکوین فەسڵی دەیەم ئەڵێت، نەمرود کوڕی کوش کوڕی حامە، بەڵام بنەڕەتی کەیکاوس ئەگەڕێتەوە سەر مادای کوڕی یابت کە لە ڕەگەزدا جیاوازن. کەیکاوس 1000 ساڵ زیاتر لە پێش نەمروددا ژیاوە، لەوە ئەچێ وەکو نازناو بەویش وترابێ نەمرود، چونکە داوای خوایەتی و چوونە ئاسمانی کردووە. فەرمانڕەوایی توس. پاش ئەوەی کەیکاوس لە دنیا دەرئەچێ، کەس لە پاشی جێ نامێنێ تا جێگاداری بکات. وڵات بێ سەرپەرشتی کار ئەمێنێتەوە. هۆز و تیرەکانی ماد و پارس دەکەونەوە مقۆ مقۆ و هەر کەسە خۆی ئامادە ئەکات بۆ ئەوەی فەرمانڕەوایی وڵات بگرێتە دەست. بەم شێوەیە ئاشوب و پشێوی لە نێوانیاندا پەیدا ئەبێت. هەردوو دەستەی. ئەرمینی و قوبادی بۆ وەرگرتنی فەرمانڕەوایی دەکەونە پێشبڕکێ و ڕقەبەری. سەرۆکی ئەرمینیەکان لوهراسپی کوڕی کیارجان کوڕی کیمانۆش کوڕی کیاپۆ کوڕی کەیقوبادی فەرمانڕەوای مادە. بنەڕەت و ڕەگەزی بۆ ئارمینی کوڕی ئارجان ئەگەڕێتەوە کە پیاوێکی بێ تەجرەبە و کەم دەسەڵات بووە لەبەر ئەوە کەس ڕای کەس ڕای فەرمانڕەوایی بۆ نەداوە. سەرۆکی قوبادیەکان توسی کوڕی فەریبەرز بووە، کابرایەکی گۆشەگیر و بێ سەرو بێ سەرو سەواد و ژیر و خاوەن تەجرەبە و دێنشین بووە، لەلایەن زۆربەی خەڵکەوە بە فەرمانڕەوا هەڵئەبژێرێت و ساڵی 708 ی پێش زایین دەبێتە فەرمانڕەوا. لوهراسب جگە لەوەی زاوای کەیکاوس بووە، خۆشی لە پێشتر و لەبارتر زانیوە، بۆیە سەرپێچی فەرمانڕەوای توسی کردووە و گوێی پێ نەداوە. هەندێ لە هۆزەکانی ماد و پارس لایەنگری لوهراسب بوون، کاتێ توس ئاگاداری ئەم پشێویە ئەبێت و واز لە فەرمانڕەوایی ئەهێنێ و ئەگەڕێتەوە لادێ بە کشتوکاڵەوە خۆی خەریک ئەکات. بەڵام خەڵک وازیان لێ ناهێنن و کەوتنە نێوان لوهراسب و توسەوە. ئاشتیان کردنەوە و ساڵی 707 ی پێش زایین گەڕایەوە. ڕێکەوتننامەیەک لە نێوان لوهراسب و توس مۆر مۆر کرا بەم شێوەی لای خوارەوە. یەکەم، هەموو وڵاتی ماد و پارس بە کاروباری دەوڵەتیەوە بە توس سپێررا. دووەم، وڵاتی خۆراسان خرایە ژێر دەسەڵاتی توسەوە. سێیەم، ڕۆژئاوا و کابلستان و بەشەکانی تری بە بێ باج لە ژێر دەسەڵاتی لوهراسبدا بمێنێتەوە. چوارەم، لە کاتی پێویستی سەربازیدا هەردوولا هاوکاری یەکتر بکەن. ئا بەو شێوەیە میانەی هەردووکیان کرا و لوهراسب پایتەختی بردە شاری بەڵخ و توس شاری هەمەدانی کردە پایتەختی دەوڵەتی مەرکەزی ماد. وەک باسمان کرد شاری ئاکباتان هەمەدان لەلایەن شمار شمارمێوە دروست کرا و کەیقوباد جارێکی تر دەستی پێدا هێنا و تازەی کردەوە، توس هات فراوانتر و تازەی تری کردەوە بە شێوەیەک کە بە شارێکی ناودار و جوان ئەژمێررا. بەهۆی ئەوەوە کە هەر حەوت هۆزە گەورەکەی ماد لایەنگری توس بوون، هات حەوت دیواری بە دەوری شاردا کێشا، هەر دیوارێک لەوی تر بەرزتر بوو. لەسەر گردۆڵکەیەک لە ناوەڕاستی دوا دیواردا کۆشکی فەرمانڕەوایی دروست کرد کە بەسەر هەموو دیوارەکاندا ئەیڕوانی. لە نێوان هەر دیوارێکدا کۆشکێکی جوانی ڕازاندۆتەوە بۆ هەر حەوت سەرۆک هۆزەکەی ماد و هەموو دیوارەکانی هەر یەکە بە ڕەنگێک بۆیە کرد بەم شێوەی خوارەوە، دیواری یەکەم سپی، دووەم ڕەش، سێیەم سوور، چوارەم شین، پێنجەم نارنجی، شەشەم نوقرەیی، حەوتەم نوقرەیی زیوی، حەوتەم کە بارەگای فەرمانڕەوایی بووە ئاڵتوونی. پاش ئەوەی توس لە بارەگای فەرمانڕەوایی جێگیر ئەبێت لە شاری ئاکباتان یاسا و دەستوورێکی تایبەتی دانا، کەس بۆی نەبوو لە خۆیەوە خۆی بکات بە بارەگای فەرمانڕەوادا و کاروباری دەوڵەتی دابەش کرد بەسەر هەر حەوت سەرۆک هۆزەکەدا، دەستووری دا هەر کەس بچێتە لای سەرەک هۆزی خۆی بۆ کاروباری دەوڵەتی و تایبەتی خۆی، هەر سەرۆک هۆزەش یەکسەر پەیوەندی بە فەرمانڕەوا خۆیەوە بووە. دەستوورێکی تایبەتی لە هەر کۆشکێکدا بەم شێوەیەی خوارەوە هەڵواسرا. یەکەم، لە بەردەمی فەرمانڕەوادا پێکەنین قەدەغەیە. دووەم، لە بەردەمی فەرمانڕەوادا تف کردنەوە قەدەغەیە. سێیەم، لە بەردەمی ئاوڕشتن قەدەغەیە. چوارەم، تەماشاکردنی ڕواڵەتی فەرمانڕەوا قەدەغەیە. هەروەها ئەم فەرمانڕەوایە کەوشی ئاڵتوونی لە پێ کردووە و لەسەر کورسی عاج یانی تەختی عاج دانیشتووە. نۆرمانی مێژوونووس ئەڵێت یەکەم کەسێک یاسادی دادنا یاسادی دادگای دانا لە وڵاتی خۆی توس بووە کە دەستوورەکەی لە ئاینی زەردەشتەوە وەرگرتووە. ئەنجومەنێکی تایبەتی دانا بۆ سەرپەرشتیکردنی یاسای دادگایی. سەرچاوە سەرچاوەی یاساکەی لە کتێبی زێڕین یا پازەندی وەرگرت کە کتێبی مەزهەبی زەردەشت بووە. هات لە سەرتاسەری وڵاتدا ئەنجومەنی سەرپەرشتی دادگاکانی دانا بۆ هەر شار و ناوچەیەک دادوەرێک یا قازییەک تەنهای دانا کە بەپێی یاسای پازەند کاریان ئەکرد. ئەو یاسا و دەستوورەی کە توس داینا تا سەردەمی کورشی گەورە بەکار هات و پەیڕەوی کرا، لەوە بەدواوە بەتایبەت لە سەردەمی داریوشی هەخامەنشینیدا کاروباری یاسا درایە دەست دادوەر و فەرمانبەرانی دەوڵەت و ئەنجوومەنێکی گشتی دادوەران پێک هات بۆ سەرپەرشتی کاروباری یاسایی، ئەم فەرمانڕەوایە ماوەی 53 ساڵ بەو پەڕی دەسەڵات و شکۆمەندییەوە کاروباری دەوڵەتی بەڕێوە بردووە. شاری توس خۆراسان لە شارەکانی ئەم پیاوەیە. ناوی ڕاستی توس توسارمەنە کە بچووک کراوەتەوە بە توس. یەکێ لە مێژوونووسە یۆنانییەکان لە زمانی مێژووی کۆنی ئێرانەوە ئەڵێت. ناوی ڕاستی ناوی ڕاستی توس ئارتوس یا ئاریتوسە. یۆنانییەکان دژزس یا دیوکسی پێ ئەڵێن. هەندێ کەس وا ئەزانن کە توس دژنس دژزس یا دژزس کەیقوبادە، کەچی هێرۆدۆت کە خۆشی ڕای وایە ئەڵێت فەراهۆرد کوڕی توسە بەڵام کەیقوباد کوڕی نەبووە. هەندێ لە مێژوونووسەکان وا ئەزانن ئەم توسە توسی نەوزەڕە، بەڵام وەک لەمەوبەر باسمان کرد توسی نەوزەڕ لە زنجیرەی پێشدادیەکانە. بەم شێوەیە توس کوڕی نەوزەڕ کوڕی مەنوچەر کوڕی ئیرەج کوڕی فەرەیدوون کوڕی ئابتین کوڕی جەمشید کوڕی نەوجیهان کوڕی تەهومەرز کوڕی هۆشەنگ کوڕی فراوک کوڕی سیامەک کوڕی میش کوڕی گومرد کوڕی یابد کوڕی نوحە. بەڵام ئەم توسی کیانییە و لە زنجیرەی مادایە، بەم شێوەیە توس کوڕی فەریبەرز کوڕی شاهروخ کوڕی زادئاز زادئاز کوڕی ئاروەند کوڕی قوباد کوڕی ئارجان باپیرەی پێنجەمی کەیقوباد کە توسی مادییە بە توسی پێشدادیان زانیوە. ئەم فەرمانڕەوایە ساڵی 655 ی پێش زایین لە دنیا دەرچووە. ئاوڕدانەوەیەک لە نەوەکانی کەیقوباد. نەوەکانی توسی قوبادی. یانی توسی مادی یەک لە دوای یەک تا سەرکەوتنی کورشی گەورە بەسەر ئایزدەهاکدا لە وڵاتی ماد و پارس و دەوروبەری فەرمانڕەوایان کردووە. هەروەها نەوەکانی لوهراسپی کەیقوباد لە ڕۆژهەڵات و لە دواییشدا لە وڵاتی ماد و پاس ماد و پارس تا داگیرکردنی ئەسکەندەر دەسەڵاتدار بوون. کاتێک کورش گەورە وڵاتی کاتێک کورشی گەورە وڵاتی ماد و پارسی داگیر کرد، نەوەکانی لوهراسپ بە دڵ و گیان لایەنگری کورش بوون. ئەویش ڕێز و خۆشەویستی هەبوو بۆیان و هەمیشە ڕێزی ئەگرتن. لە پاشماوە دێرینەکان دەربارەی لوهراسپ شتێکی ئەوتۆ بەدەستەوە نییە، تەنها هەندێک ئەڵێن وڵاتی هیندی داگیر کردووە. بەڵام لە ڕاستیدا داگیرکردنی هیندوستان لە لایەن لۆهراسبەوە بە بێ هاوکاری فەرمانڕەوایانی ماد و پارس عەقڵ گیر نییە. لەوە ئەچێ کاتێ فەریبەرز لەشکری کردە سەر لۆهراسب هاوکاری یا فەرماندەیی لەشکر بووبێت، بۆیە زۆربەی مێژوونووسان ئەو داگیرکردنەیان بە هەڵە خستۆتە پاڵ لۆهراسب. بەڵام کشتاسپی کوڕی لۆهراسب پاشماوەی گەلێ زۆری لە پاش بەجێ ماوە، قەڵای سەمەرقەند، دیواری خاوەر، شاری بینای فارس. لە یادگارەکانی ئەم فەرمانڕەوایەن. هەروەها گۆڕەکەی لە شاری شیرازدایە. کشتاسپ ساڵی 668 پێش زایین کاتێ باوکی مابوو بووە فەرمانڕەوا و لوهراسپی باوکی ساڵی 650 پێش زایین لە دنیا دەرچووە. ناو و ناوبانگی کشتاسپ زیاتر بە هۆی ئەو برەودانەوە بووە کە بە ئابتینی زەردەشتی کە بە ئایینی زەردەشتی داوە. لە سەرەتادا پایتەختی شاری بەڵخ بووە، لە پاشدا گواستویەتیەوە بۆ شاری ئەستەخری پارس و لە ساڵی 602 پێش زایین لە دنیا دەرچووە. فەرماندەی خاورستان لە سەردەمی کورشی گەورەدا بەهمەنی کوڕی ئەسفەندیار کوڕی کشتاسب کوڕی لۆهراسبە بووە لە ساڵی 602 تا 533 پێش زایین. لە زۆربەی کتێبە کۆنەکاندا بەهمەن بە بە ئەحشویسروشت ناوبراوە بە ئەحشویسروشت ناوبراوە. یۆنانیەکان بە ئارتاگزرس یا کز یا کزرسز ناوی ئەبەن، هەروەها ئەڵێن ئەردەشێری دەستدرێژ هەر ئەوە. بەهمەن وڵاتەکەی لە هیندەوە تا حەبەشی فراوان کردووە و پایتەختی بردۆتە شاری شوش لە 464 تا 424 ی پێش زایین. لە زۆربەی کتێبە کۆنەکان و مێژووی کورد و کتێبی ئەستێر فەسڵی یەک ئەڵێن بەهمەن فەرمانڕەوایی 127 وڵاتی کردووە. پیاوێکی زیرەک و بە ویژدان و دادپەروەر بووە. کاروباری دەوڵەتی زۆر بە ڕێکوپێکی بەڕێوە بردووە و ئەڵێن بەهمەن لە تۆڵەی خوێنی باوکی بۆ شەڕی بنەماڵەی ڕۆستەم تا فەرامەرزی کوڕی ڕۆستەم بکوژێ. لە سەردەمی بەهمەن جولەکەکان زۆر زۆر خۆشگوزەران بوون. یاشسر کوڕی بەخت نەسر لە لایەن بەهمەنەوە کرا بۆ فەرمانداری بابل لەبەر ئەوەی زۆر ئازاری جولەکەکانی ئەدا و سەربەستی زەوت کردبوون. بەهمەن هات بەهمەن هات کورشی کوڕی جاماسپی کوڕی لۆهراسپی کردە فەرمانداری بابل. لەبەر ئەوەی دایکی جولەکە بوو، خوشکەزای دانیالی بچووکە، ئەڵێن کورش لە لە مەلیکەکانی بابل بووە. بە هەر حاڵ گرنگ ئەوەیە با بزانین ئەم کورشە جیاوازی کورشی گەورەی هاخامەنشی نییە؟ تێبینی، یەکەم لە کتێبی زینەت التواریخ دا ئەڵێت لەم کاتەدا ڕۆستەم زیندوو نەبووە مردووە. دووەم، دوو دانیاڵ هەبووە یەکێکیان لە پیاوە ناودارەکانی جوولەکە و ئەوی تریان پەیامبەری بەنی ئیسرائیلەکان بووە. مروج الذهب بەرگی دووەم لاپەڕە 82 بۆ 83 سەرجان مەلەکوم بە بەشی یەکەم لاپەڕە سێ ڕەوضەت الصفا لاپەڕە 228. سێیەم، مێژووی ئیبن خەلدون لاپەڕە 162 مەسعودی لە مروج الذهب لاپەڕە 64. تێبینی چوارەم، تواریخ الایام فا 36 ئایەتی 22 23 و کتابی عەزرا فەسڵی یەک و سێ و ئایەتی حەوت و فەسڵی چوار ئایەتی پێنج کتێبی دانیاڵ فەسڵی شەش ئایەتی 28 فەسڵی دەیەم ئایەتی یەک. کەوابوو جیاوازی ڕای هەندێ مێژوونووس بێ بناغەیە چونکە ئەم کورشە جیاوازە لە کورشی گەورەی ماد و پارس. بە هەر حاڵ گرنگ ئەوەیە بزانین ئەم کورشە جیاوازی کورشی گەورەی هەخامەنشینییە. پاش لە دنیا دەرچوونی بەهمەن، هومای کچی کە یۆنانییەکان پەریزادی پێ ئەڵێن ماوەی 40 ساڵ فەرمانڕەوایی کردووە لە 533 تا 494 پێش زایین. پایتەختەکەی شاری تەیسەفونی عێراق بووە. وەک ئەڵێن لە هەندێ هەڵسوکەوتی باوکی ناڕازی بووە بۆیە چۆتە ئەوێ لە سەردەمی فەرمانڕەوایی هومادا داریوشی گەورەی هەخامەنشینی ئەبێتە فەرمانڕەوای وڵاتی ماد و پارس لە 521 تا 486 پێش زایین کە گوماتای کوشتووە و خۆی فەرمانڕەوایی وەرگرتووە ئەم داریوشە کوڕی ویشتاسب کوڕی ئارسام کوڕی ئاربارام کوڕی سیاوەش کوڕی کورشی یەکەم کوڕی کاوس کوڕی سیاوەش کوڕی هاخامەنشین فەرمانڕەوای عیلام و پارسە. لە کتێبە کۆنەکاندا بە داریوشی فارسی یا داریوشی فەرمانڕەوای فارس ناودارە. ئەم داریوشە سەر لە نوێ بەیت المقدسی تازە کردۆتەوە بەم شێوەیە لە ساڵی 424 پێش زایین داریوشی کچەزای بەهمەن کە لە هوما بووە بۆتە فەرمانڕەوا و بە سەرپەرشتی دایکی کاروباری دەوڵەتی گرتۆتە دەست. ئەم داریوشە لە مێژوودا بە دارا ناودار بووە. توانیویەتی سەرەڕای فەرمانڕەوایی وڵاتی ماد و پارس خاکی فەلەستینیش داگیر خاکی فەلەستینیشی داگیر کرد و ماوەی 20 ساڵ فەرمانڕەوایی کرد، ئەم داریوشە لە مێژوودا بە داریوشی مادی ناوبراوە. بەپێی سەرچاوەکانی پەراوێزی ژمارە 135 و 11 کەس کە زنجیرەی کیانی فەرمانڕەواییان کردووە بەم شێوەیە. یەکەم کەیقوباد، دووەم کەیکاوس، سێم توس، چوارەم فەریبەرز، فەریبورز، پێنجەم کواکسار، شەشەم ئازیدەباک، حەوتەم لۆهراسب، هەشتەم کشتاسب، نۆیەم بەهمەن کوڕی ئەسفەندیار، دەیەم هوما، یانزەیەم داریوشی کوڕی هوما، دارا. لە سەردەمی داریوشی مادیدا ساڵی 330 پێش زایین، ئەسکەندەری مەقدۆنی هێرشی کردە سەر وڵاتی ماد و پارس، پاش شەڕێکی سەخت و خوێناوی لە دەوروبەری هەولێر، داریوش بە دەستی دوو کەسی خەیانەتکار و تاوانباری هەمەدانی جانۆسیار و ماهیار دەستگیر ئەکرێ و ئەکوژرێ، بەم شێوەیە ئەسکەندەر کۆتایی بە دەوڵەتی ماد ئەهێنێ و تا ساڵی 323 پێش زایین فەرمانڕەوایی ئێران ئەکات. تێبینی، یەکەم لە مێژووی کورد پەریزاد نازناوی داریوشی کوڕی هومایە نەک هوما خۆی. دووەم، کتێبی وەحمیە نەمسڵی دوانزە ئایەتی 22 کتێبی عەزرا فەسڵی چوار ئایەتی پێنج و 14 و فەسڵی پێنج ئایەتی شەش و حەوت. تێبینی سێیەم، کتێبی دانیاڵ فەسڵی پێنج ئایەتی 31 و فەسڵی 81 و ئایەتی یەکەم فەسڵی نۆ ئایەتی یەک ئەمانە هەموویان ئەڵێن داریوش کوڕی ئاحشویورشی ئەحیشویورشە لە نەوەی مادەکان. تێبینی چوارەم، بە پێی قامووس کتێبی موقەدەس لاپەڕە 364 کە مسترهاکس دایناوە، ئاستیاکی ئەژدەهاک کی دوا پادشای مادە کە کورشی کچەزای بەسەریا زاڵ بوو، بەڵام من لام وایە هەڵەیە. ئازدی ئازدیاک هەرگیز نازناوی داریوشی نەبووە. ئاستیاک کوڕی کیئاکسار هوخشتەرەیە نەک ئوخشیورش نەک ئۆخشیورش، بەڵام داریوشی مادی ئەبێ سەمەردیس بێ. تێبینی پێنجەم. داریوشی مادی لەگەڵ داریوشی هەخەمینی سێیەم کە ئەسکەندەر وڵاتەکەی لەدەست دەرکرد جیاوازن. داریوشی مادی گوماتای بێ کە پادشاهێتی مادی لە ئەخمینیەکان وەرگرتەوەی وەرگرتەوە، بەڵام داریوشی کوڕی ویشتاسب ویشتاسبی دووەم بەسەریا زاڵ بوو، 486 ی پێش زایین، بەڵام داریوشی سێیەم کە ئەسکەندەر بەسەریا زاڵ بوو، نەوەی داریوشی دووەمی هەخامەنشینیە و هیچ پەیوەندی بە مادەوە نییە. تێبینی شەشەم، هەندێ لە مێژوونووسان ئەڵێن بە پیلانی ئەسکەندەر کوژراوە. فەرمانڕەوایی فەریبەرز، فەریبۆرز. ساڵی 655 پێش زایین، فەریبەرزی کوڕی توس ئەبێتە جێگاداری باوکی. ئەم فەرمانڕەوایە لە لایەکەوە وڵاتەکەی تا ڕووباری جەیحوون و لە لایەکی ترەوە تا هیند و لە ڕۆژئاواوە تا میسر و تا میسۆپۆتامی پەرەی پێ دەدا. دانیشتووانی فینیقیە و تەرسوس و سیلیس و لینج-ئێڵ، لیج-ئێڵ، باج دەوری، باجدەری بوون. عیبری و میسریەکان لە ژێر سایەی ئەودا بە پەیمانێکی ئاشتی پێکەوە ژیاون. لەو سەردەمەدا شاری ئەکباتان بە پایتەختێکی گەورە و ناودار دەناسرا. مەرکەزی ئایینی زەردەشت مەرکەزی ئایینی زەردەشت کە شاری بەڵخ بووە، بە فەرمانی فەریبەرز گواستراوەتەوە شاری ئاکباتان. ساڵی 625 ی پێش زایین بە لەشکرێکی گەورەوە ئەچێتە سەر ئاشووریەکان و لە شەڕێکی سەختدا ئەکوژرێ. پارسەکان لەم سەردەمەدا لەژێر سایەی ئەم فەرمانڕەوا مادەدا ژیاون. ئەحمەد ڕەفیق لە کتێبی مێژووی گشتی خۆیدا فرائۆرت ی بە بە هەڵە بە فەرهاد نووسیوە، لە کاتێکدا فەرهاد ناو لە زنجیرەی فەرمانڕەوایانی کەیان و پێش پێشدادیەکاندا نەبووە. فەرمانڕەوایی کواکسار یەکسانە بە هواخشتەر. پاش ئەوەی فەریبەرز ساڵی 625 ی پێش زایین بە دەستی ئاشوورییەکان کوژرا، لەشکری ماد بە جارێ پەرش و بڵاو بووەوە. ئەوەندەی نەمابوو وڵاتی ماد و پارس لە لایەن ئاشوورییەکانەوە داگیر بکرێت. ئەمجارەش پیاوماقوڵان و سەرۆک هۆزەکانی ماد و پارس جارێکی تر کۆبوونەوە و کواکساری کوڕی بە فەرمانڕەوا دیاری ئەکەن. لە ساڵی 264 ی پێش زایین هەمان کینە و ڕقی باوکی لە ئاشوورییەکان لە دڵ و دەروونی کواکساریشدا ڕەنگی دابووەوە، بۆیە دەستی کرد بە دامەزراندنی سوپایەکی ڕێکوپێکی سوارە و پیادە بە تیروکەوان و شمشێرەوە بۆ تۆڵەسەندن لە ئاشوورییەکان. سوارچاکی سوارچاکانی ماد لە ڕووی چەک و ئەسپ و ڕمبازییەوە گەلێ لە ئاشوورییەکان چالاکتر و باشتر بوون. تێبینی، پیریناس ساڵی 633 پێش زایینی نووسیوە بۆ کوژرانی فەریبەرز. پاش ئەوەی ئەم سوپایە بە دڵی خۆی دەردێ و لەبار ئەبێت لەبار ئەبێت و ڕووەو وڵاتی ئاشوور ئەکەوێتە ڕێ، لە نزیک شاری نەینەوادا شەڕێکی تووند و تیژ ئەکەن و ئابڵووقەی شار ئەدەن. لەم کاتەدا هەواڵی ئەدەنێ کە سیتەکان، سکایەکان، کە یۆنانیەکان سکۆڵد یان پێ وتوون، لە وڵاتی قەفقاس تێپەڕیان کردووە و خەریکن وڵاتی ماد داگیر ئەکەن. ناچار دەست لە ئابڵوقەی شار هەڵئەگرێت و ڕووەو وڵات ئەگەڕێتەوە، لە ژووری لە ژووری دەریاچەی ورمێ بەیەک ئەگەن و شەڕێکی سەخت و خوێناوی بەرپا ئەبێت. لەبەر ئەوەی سوپای ماد تازە لە شەڕ گەڕابەوە و بۆی نەکرا بەرەنگاری سوپای سیتەکان بێت، تا لە ئەنجامدا پەیمانێکی دۆستایەتیان بەست و کواکسار ناچار بوو ملکەچی داوای سیتەکان بێت. ماوەی 20 ساڵ وڵاتی ماد و پارس هەتا دەریای ناوەڕاست لەژێر دەسەڵاتی سیتەکاندا مایەوە. کواکسار شەوێک بە ناوی میواندارییەوە هەموو سەردار و فەرماندەکانیان سەرخۆش ئەکا و بە دیل ئەیانگرێ و ئەیانکوژێ. ئەوەی لە سوپادا ئەمێنێتەوە ڕاویان ئەنێ و ساڵی 615 پێش زایین وڵاتیان لێ پاک ئەکاتەوە. جارێکی تر کواکسار لەگەڵ فەرمانداری نەینەوا ئابڵوقەی شاری بابل ئەدەنەوە، پاش ئەوەی ساراکۆسی کوڕی ئاشورپانیپاڵ ئەزانێ بەرەنگاری ئەم هێرشەی پێناکرێ، ئاگر بەر ئەداتە قەڵاکە و چی تیایە بە خاو و خێزانەوە ئەسوتێ و ساڵی 606 ی پێش زایین کۆتایی بە دەوڵەتی ئاشور دێت. هێرشکاران بە شێوەیەک شاری نەینەوا کاول ئەکەن کە پاش دوو سەدە لە سەردەمی ئەردەشێری دووەمی هاخامەنشینیدا کە گەزنەفۆنی یۆنانی لەوێوە تێپەڕ ئەکات، ناتوانێ کە لاوەکانی ئەم شارە بدۆزێتەوە کە گەورە شاری جیهانی سەردەمی خۆی بووە. ئا بەم شێوەیە وڵاتی ئاشوور دابەش ئەکەن بەسەر خۆیاندا. ئەوەی ئەکەوێتە کەناری دیجلە و ئاسیای بچووک بەر وڵاتی ماد ئەکەوێت و شام و فەلەستین و ئەبێتە بەشی بابلیەکان، دەوڵەتی ئاشوور کە لە سەردەمی ئاشوورپانیپاڵ یانی 40 ساڵ پێش فەرمانڕەوایی ساراکۆس بە تواناترین و دەسەڵاتدارترین دەوڵەتی سەر زەوی بووە توانیویەتی دەوڵەتی بە دەوڵەتی بە دەسەڵاتی عیلام لەناو ببات. ئا بەو شێوەیە دەستی تۆڵە و بۆ دواجار خۆیانی. ئا بەو شێوەیەش دەستی تۆڵە و بۆ دواجار خۆیانی کپ کردەوە و لە ڕووی زەویدا نەیهێشتن. پاش ڕووخاندنی دەوڵەتی ئاشوور، دەوڵەتی ماد بۆ پتەوکردنی دۆستایەتی لەگەڵ دەوڵەتی بابلیەکاندا، کواکسەرهات ئامێتسی کچی لە شازادەی بابل بەخت نەسر مارە کرد. وەک ئەڵێن بەخت نەسری بابلی باخچە هەڵواسراوەکانی لەبەر خاتری ئەم کچە کوردە دروست کردووە. پاش ئەم سەرکەوتنە گەورەیەی کواکسار زیاتر دەسەڵات و هێزی پەیدا کرد و ڕووەو ئەرمەنستان و کابادۆکیەی ڕۆژهەڵاتی ئاسیا ئەچێت و داگیری ئەکات. تا کەناری ڕووباری هالس ڕۆشتووە. لە کاتێکدا کواکسار ڕاوی سیتەکانی ئەکرد، چەند کەسێکیان پەنایان بردە بەر فەرمانداری لیدی بۆ ئەوەی لە چنگی کواکسار و کوشتن ڕزگاریان بێت. کاسێتی حەوت دیوی دوو لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 262. کواکسار نامەیەکی بۆ فەرمانداری لیدی نووسی کە پێویستە بە زوویی ئەو پەنابەرانەی بۆ بگێڕێتەوە، فەرمانداری لیدی لەم داوایە تووڕە ئەبێت و وەڵامی کواکسار ناداتەوە. لێرەدا سوپای لیدی ڕووبەڕووی ئەوەستنەوە و ماوەی شەش ساڵ بێ ئەوەی هیچیان هەنگاوێک بەرەو پێشەوە بچن بەرامبەر ئەوەستنەوە. لە ساڵی حەوتەمدا یانی 28 ی ئایاری 585 ی پێش زایین، ڕۆژگیرانێکی تەواو ڕوو ئەدات کە بە تەواوی دڵی سەربازانی هەردوو سوپاکەی لەرزاندبوو، وا هەست ئەکەن ئەوە ناڕەزایی ئاسمانە دژی ئەم بەرەنگارییە، بۆیە بەخت نەسری بابلی ئەکەوێتە نێوانیان و پەیمانی ئاشتی مۆر ئەکەن. ڕووباری هالس قزل ئیرماق ئەکەنە سنووری نێوان هەردوو دەوڵەت. بۆ زیاتر پتەوکردنی ئەم دۆستایەتییە فەرمانداری لیدی ئارتەنیسی کچی ئەداتە ئازیدەپاکی کوڕی کواکسار. ئەڵێن ئەڵێن ئەم ڕۆژگیرانە ساڵێک پێش ئەوە لە لایەن تالیسی مەلتییەوە کە ئەستێرەناسێکی زانا بووە زانراوە. ساڵێک پێش ئەم پەیمانە، کواکسار لە 584 ی پێش زایین لە دنیا دەرچووە. دەوڵەتی ماد لەم سەردەمەدا بە یەکێک لە دەوڵەتە هەرە گەورەکانی دنیا زانراوە. بە پێی وتەی هێرۆدۆت سنووری وڵاتی ماد لەو سەردەمەدا بەم شێوەیە بووە، لە ڕۆژهەڵاتەوە ڕووباری جەیحوون، ئامۆیە، لەو سەردەمەدا ڕژاوەتە دەریای خەزەرەوە، لە ڕۆژئاواوە ڕووباری هالیس، قزل ئیرماق. لای ژوورووەوە دەریای خەزەر و ڕووباری ئارس و ڕیزە شاخەکانی ئارارات تا دەریای ڕەش. لای خوارەوە کەناری دەریای عومان و کەنداوی عەرەب کە فارسەکانیش لەم سەردەمەدا لە ژێر سایەی مادەکاندا ئەژیان. فەرمانڕەوایی ئازیدەیاک. پاش لە دنیا دەرچوونی کواکسار ئازیدەیاکی کوڕی لە ساڵی 584 ی پێش زایین ئەبێتە جێگاداری و فەرمانڕەوایی وڵاتی ماد و پارس ئەگرێتە ئەستۆ. یۆنانیەکان ئاستیاک یا ئاستیاژ یان پێ وتووە، ناوی ڕاستی خۆی ئیختویگویە. ئەم کابرایە پیاوێکی بێ دەسەڵات و هەرزە و دەست بڵاو بووە، ئەو وڵاتە پان و بەرینەی کە لە باوکیەوە بۆی جێمابوو نەیتوانی سەرپەرشتی بکات و گوێی نەداوەتێ. هەمیشە خەریکی ڕابواردن و بەزم و ڕەزمی دیوەخان بووە. ئازاردانی خەڵکی و کاول کردنی ماڵیان هەوڵی خۆش و ڕابواردنی بووە. خەڵک گەلێک لەم پیاوە بێزار بوون، هەر کە کورش سەری هەڵدا مادەکان وازیان لێ هێنا و پەنایان بردە بەر کورش و بە فەرمانڕەوا قبوڵیان کرد. لە ئەنجامی خۆ هیلاک کردن و شەونخوونی و خوێن ڕشتنێکی زۆردا وڵاتی ماد لە سەردەمی کواکساردا گەیشتبووە ئەوپەڕی شادی و بەختەوەری. تێبینی، هێرۆدۆت ئەڵێ فەرمانڕەوای مادیش ئامێتسی کچی داوە بە گرزۆسی کوڕی ئالیای فەرمانداری لیدی. سوپایەکی بەهێز و توانا و دەسەڵاتداری هەبووە، هەر شوێنێک مەیلیان لێ بوایە بە ئاسانی داگیریان ئەکرد. کواکسار هەرچەندە خۆی فەرمانڕەوایەکی بە دەسەڵات و ژیر بووە، لەگەڵ ئەوەشدا لە هەموو کاروبارێکدا پرس و ڕای بە ڕیش سپی و پیاو ماقوڵان و پیاوماقوڵانی وڵات بووە. مادەکان لە ڕووی پێشکەوتنەوە بە ئەستێرەیەکی پرشنگداری سەردەمی خۆیان ئەناسران. شێرە بەردینەکەی هەمەدان لە شاکاری پەیکەرتاشی مادەکانە. دوکانی داود و تاقە وساتی فەرهاد و وێرانەکانی لوڕستان و تەختی سلێمان لە خاکی ئەفشار و قەڵای کەرەفتو و قەڵای زەڵم تەواوی بەردە تاشراوەکانی وڵاتی کورد و دەخمەی میاندواو و دەخمەی سیرتار لە پلکان و دەخمەی ڕەوانسەر لە شارە لە شاکارە هەرە جوانەکانی ئەو سەردەمەیە. گۆڕانی فەرمانڕەوایی لە ماددەوە بۆ پارس. فارسەکان لە وڵاتی خۆیاندا لە کەناری عەرەب بە ئاژەڵداری و کشتوکاڵیەوە خەریک بوون. هەندێ جار بە سەرپەرشتی بە سەربەستی ژیاون و هەندێ جاری تریش لە ژێر سایەی پێشدادیەکان و هەندێ جاری تریش باجدەری لە ژێر سایەی مادەکاندا ژیاون. گەلێ جاریش باجدەری کلدانی و ئاشوریەکانیش بوون. ئەم فارسانە هەمیشە لە خاکی خۆیاندا نەزان نەترازاون و پەلاماری کەسیان نەداوە، مەگەر لە سەردەمی زنجیرەی هەخەمەنشیدا کە تا خاکی فەلەستین ڕۆیشتوون و پەلاماری عیلامەکانیشیان داوە. تێبینی، دەخمە، بریتیە لە ژوورێکی گەورەی بەردینی تاشراو کە بۆ مردوو شۆرین بەکار هێنراوە، وەک گۆڕیچەش لە لاپاڵ بەردی چیا و ئەشکەوتە هەڵکەنراوە و مردووەکانیان تێخستووە وەک گۆڕ. هەرچەندە زۆربەی فەرمانڕەوایانی هەرچەندە زۆربەی فەرمانڕەوایانی هەخامەنشین سەرپەرشتیی وڵاتی عیلامیان کردووە، بەڵام زیاتر لە ژێر سایەی ئاشووری و بابلی و مادەکاندا ژیاون. دوا فەرمانڕەوای هەخامەنشین کە سەر کە سەرپەرشتی وڵاتی عیلامی کردووە، کامبوز باوکی کورشی گەورە بووە. دێینە سەر باسی ئەوەی کە دەوڵەتی ئازادی فارس لەسەر دەستی کورشی گەورە دەستپێئەکات. فەرمانڕەوایی کورشی گەورە. پاش ئەوەی ئازی دەباک فەرمانڕەوایی لە کواکساری باوکیەوە بۆ مایەوە، لەبەر ئەوەی پیاوێک بوو پشتی بە ناز و نیعمەت و گەورەیی دەوڵەتی مادەوە نەئێشابوو، بە شەوەیەک دەستی دایە ڕابواردن و بەزم و ڕەزمی شەوانەی دەربار و گوێنەدانە کاروباری دەوڵەت، بە جارێک بووە جێی سەرزەنشتی خەڵکی و هەموو نەفرەتیان لێکرد. فەرماندارێتی وڵاتی پارس و عیلام کە دەستی کە دەستنیای دەوڵەتی ماد بوون، وردە وردە تەرازووی هێز و باوەڕیان بەلادا ئەشکایەوە. ناونیشان و شەوکەت و دەسەڵاتی ماد ڕۆژ لە دوای ڕۆژ کەم ئەبووەوە، لە سەردەمی کواکساری باوکیدا یەکێک بووە لە دەوڵەتە هەرە گەورەکانی دنیا. گەورە پیاوان و سەرۆک هۆزەکانی ماد بە هۆی بێ دەسەڵاتی و گوێنەدانی ئازیدەیاک بە کاروباری دەوڵەت هەموویان خەریکی پارە کۆکردنەوە بوون، سەرداران و سەرداران و سەربازانی سوپا بە جارێک دڵسارد بوون، گوێیان بە کاروباری سەربازی و مەشق کردن نەئەدا. ڕۆژ لە دوای ڕۆژ دەوڵەت لە گەل دائەبڕا و خەڵکی زیاتر ئەچەوسایەوە و ئازار ئەدرا. کردەوە ناشرینەکانی ئازیدەیاک تەنانەت وەزیرەکانیشی دڵسارد کردبوو. ئارباکی وەزیر کە یۆنانیەکان بە ئارباکس ناوی ئەبەن، لە هەموویان زیاتر دڵساردتر و بێزارتر بووە. ئارباک کەوتە بیرکردنەوە و مشتومڕ و خواردن وردە وردە خۆی لە بێزار و دڵساردەکانی تر نزیک کردەوە لە کۆبوونەوەیەکی فراوانی سەرداران و پیاوماقوڵانی نیشتمانپەروەردا بڕیاریان دا کە تەخت و بەختی ئازیدەیاک تێک بدەن و دەسەڵاتی لێ وەرگرنەوە. ئارباک پێشتر ئاگاداری کورشی گەورەی کردبوو دەربارەی پشێوی وڵاتی ماد بە ئیمزای هەموو بەشداربووانی کۆبوونەوەکە نامەیەکیان بۆ کورشی بۆ کورشی کوڕی کامبوزی فەرمانداری عیلام نووسی، ئاگاداریان کرد کە بە سوپا بچووکەکەی خۆیەوە لە شاری ئاکباتان نزیک بێتەوە بۆ ئەوەی هەموو سوپای ماد پەیوەندی پێوە بکەن. نامەکەیان دایە گیو و گەیاندیە شاری پاسارگات، پاسارگاتی پایتەختی عیلام و پارس. کورش کە یۆنانییەکان بە سیورس ناوی ئەبەن، هەر کە نامەکەی ئەگاتێ دەست بەجێ لەگەڵ پیاوماقوڵان و سەردارانی پارس و عیلام کۆئەبێتەوە و مەسەلەکەیان تێ ئەگەیەنێ. لە پاشدا هەموویان بڕیاریان دا کورش بە سوپاکەیەوە بەرەو شاری ئاکباتان کەوتە ڕێ. ئازیدایاک ئاگاداری ئەکەن کە کورش بە سوپاکەیەوە پەلاماری وڵاتی مادی داوە. سوپاکەی کۆئەکاتەوە لە ژێر فەرماندەیی ئارباکدا ئەیکا بە گژی سوپای پارس و عیلامدا. ئارباک لە دووەم هێرشدا بە خۆی و سوپای مادەوە پەیوەندی بە کورشی گەورەوە ئەکات. ئازیدەیاک لەم هەواڵە شێت ئەگیر ئەبێ و بۆیە بە پەلە سوپایەکی تر پێک ئەهێنێ و لە ژێر چاودێری خۆیدا پەلاماری کورش ئەدا. هەر لە سەرەتای پەلامارەکەیدا تێک ئەشکێ و هەڵدێ و ئەگەڕێتەوە شاری ئاکباتان و لەوێ سەنگەر بەندی ئەکات. بە کورتی سوپای کورش ئەچێتە ناو شاری ئەکباتان و داگیری ئەکەن و ئازیدەیاک بە دیل ئەگرن و کۆتایی بە دەسەڵاتدارێتی ماد ئەهێنن. هەرچی پارە و کەلوپەلی تەختی هەیە کەلوپەلی تەختی هەیە لەگەڵی لەگەڵ خۆیانا ئەیبەنەوە شاری پاسارگاد. کورش ساڵی 560 ی پێش زایین بۆتە فەرمانداری پارس و عیلام ساڵی 550 ی پێش زایین شاری ئاکباتانی داگیر کرد. پاش ئەوەی کورش شاری ئەکباتانی هەمەدانی ئێستا داگیر ئەکات، کواکساری دووەم کوڕی ئازیدەیاک کە خاڵۆی کورش خۆیەتی ئەیکاتە سەرداری سوپاکەی. هەروەها ئەسپەتۆی هەروەها ئەسپەنۆی کچی کچی ئاتیماری زاوای ئازیدەیاک کە پوورزای خۆیەتی ئەخوازێ و مارەی ئەکات. کورش زۆر ژیرانە بیری لە مەسەلەکان کردۆتەوە. کاروباری دەوڵەتی ماد وەک خۆی ئەهێڵێتەوە. هەمیشە ڕێز و خۆشەویستی بۆ سەرداران و پیاوماقوڵانی ماد داناوە، پلە و پایەی زیاد کردوون، ئەوەی شیاوی برایەتی و دۆستایەتی و هاوپەیمانی ماد و پارس بووبێت کورش کردوویەتی و بە تەنگیەوە هاتووە. تا سەرکەوتنی ئەسکەندەری مەقدۆنی بەسەر دارا ئەم برایەتی و یەکێتیە بەردەوام بووە. کورش دەوڵەتە تازەکەی بە ناوی دەوڵەتی ماد و پارسەوە ناو نا. لە زۆربەی کتێبە کۆنەکاندا لە بریتی وشەی ئێرانی ئێستا ناوی ماد و پارس بەکار هاتووە. ئەتوانین بڵێین هەتاوەکو یەک سەدەیش تێپەڕ ئەکات بەسەر ڕووخاندنی دەوڵەتی ماددا لە بریتی وشەی پارس وشەی ماد بەکار هاتووە. بە جۆرێک مادەکان بەوە قایل بوون کە لە بریتی وشەی ماد ناوی ماد و پارس بەکار بێت. گرنگ ئەوەیە هەموو مێژووە هەموو مێژووە خۆی و بێگانەکانیش دان بەوەدا ئەنێن کە گۆڕانی دەوڵەتی ماد بە پارس گۆڕانێکی دەستکردی مادەکان خۆیان بووە لە بریتی کوڕی شا کچەزاکەی بۆتە فەرمانڕەوا. کە ئەمە گرنگیەکی مێژوویی ئەوەندەی نییە، تەنانەت ئەو ئەم گۆڕانەش بە لابردنی تەواوی دەوڵەتی ماد نازانن. ئەگەر کەوتنی تەواو بوایە ئەگەر کەوتنی تەواو بوایە بەو شێوەیە وشەی ماد لە دواییدا بەکار نەئەهات. وشەی ماد لە دواییشدا وا بەکار هاتووە لە سەردەمی داریوشدا بە دەوڵەتی کورش وتراو دەوڵەتی ماد. کتێبی عەزرا فەسڵی شەش ئەڵێت پایتەختی کورش پایتەختی ماد بە دەوڵەتی پارس وتراوە. بە دەوڵەتی پارس وتووە دەوڵەتی پارس و ماد. ئەحمەد ڕەفیق ئەنووسێ و ئەڵێ بە هاوکاری هەردوو نەتەوەی ماد و پارس دەوڵەتی ئێران پێک هات. بەم شێوەیە پاش تێپەڕبوونی ماوەیەکی دوورودرێژ بەسەر ئەم بەسەرهاتە، ئیتر ئەدیبە فارسەکان لەوە زیاتر پێیان خۆش نەبوو وڵاتێک لە لایەن فارسەوە فەرمانڕەوایی بکرێت و بە ماد ناودار بێت. هەرچەندە زۆربەی دانیشتووانی ماد بووە بە پارس ناو ئەبران و ئیتر وشەی ماد بەکار نەئەهات. ئەمەش کارێکی گەورەی کردە سەر مادەکان و وای کرد کە دوودڵی و کینە پەیدا بکات. بۆ ئەوەی جیاوازی و دوودڵی دووبەرەکی پەیدا نەبێت، هاتن لە بریتی ناوی ماد و پارس وشەی ئارییان بەکار هێنا کە هەردوو نەتەوەی ئاری نەژادی ماد و پارس ئەگرێتەوە. ئیتر بەو شێوەیە وردە وردە وشەی ئاریان کەوتە سەر زاری خەڵکی و بەکاریان هێنا تا وای لێ هات بووە وشەی ئێران. وشەی ئێران لە سەدەی چوارەمی پێش زایین بە شێوەیەکی گشتی بڵاو بۆوە لە بریتی وشەی ماد و پارس کە هەموو مێژووەکانی دنیا گەواهی ئەدەن ئا بەو شێوەیە لە بریتی دوو ناوی سەرەکی ماد و پارس وشەی ئێران کەوتە سەر لاپەڕەکانی مێژوو. کورشی کورشی هاخامەنشی لە هۆزی پارسارگارد پارسارگردی فارسییە وەک هێرۆدۆت ئەڵێت. شاری پارسارگارد هەر بە ناوی ئەم هۆزەوە ناونراوە کە لەو ناوچەیەدا جێگیر بوون. کورش بە یەکێک لە پیاوە هەڵکەوتووەکانی جیهان ناو ئەبرێت کە لە تەوراتدا بە نازناوی مەسیح ناو ئەبرێت. جگە لەوەی کورش بە لای ڕۆژهەڵاتدا پەلی زۆر هاویشتووە، دوو دەوڵەتی بەهێز و توانای لیدی و بابلیشی لەناو بردووە. ناوی ڕاستی کورشی ئاگردادە و وەک خوداداد وشەی کورش لادەر و کورت کەرەوەی وشەی کەیخوشتروە کە بە مانای گەورەی خۆش ڕەفتار دێت. وەک باسمان کرد کەی بە مانای گەورە دێت و خۆشتر و بە مانای خۆشڕوو دێت کە ڕاستیەکەی کەیخوسرەوە. وردە وردە نازناوەکە لە بریتی ناوەکە بەکار هاتووە و ناوەکە بیر چۆتەوە یانی کەیخوسرەو بۆتە کورش. کورش ماوەی 30 ساڵ شاهەنشاهی کردووە، گۆڕەکەی لە شاری مەغاربدایە، نووسراوێکی بە خەتی بزماری لە پاش بەجێ ماوە. بەندی پێنجەم، زانا و ئەدیبەکانی کوردستان. لەبەر ئەوەی کتێبخانەکانی شاری سنە زۆر دەوڵەمەند نییە بە شێوەیەکی گشتی نەمتوانی هیچ ئاگادارییەک لە زانا و ئەدیبە کوردەکان بەدەست بهێنم لە پێش ئیسلامدا. ئەوەی زیاتر خۆم پێوە ماندوو کرد و توانیم زانیاریی لەسەر بەدەست بێنم زانا و ئەدیبە کوردەکانی دوای سەدەی سێهەمی کۆچییە. ئەوەی بۆم کراوە درێغیم نەکردووە لە ڕوونکردنەوەی ژیان و مردن و لەدایکبوونیان بە کورتی. لەم بەشەدا باسی زانا و ئەدیبە کوردەکانی شاری سنەم نەکردووە، چونکە لە مێژووی شاری سنەدا بە درێژی لەم باسە دواوم. یەکەم، ئەبو محەمەد عەبدوڵڵا بن موسلیم دینەوەری، مەشهور بە ئبن قوتەیبە، قازیی شاری دینەوەر بووە، لە ساڵی 233 کۆچیدا هاتۆتە دنیاوە و ساڵی 276 کۆچی دنیای بەجێ هێشتووە. زانایەکی بەرز و بەڕێز بووە، خاوەنی گەلێ نووسراوی بەکەڵکە کە نزیکەی 20 کتێبە. دووەم، ئەبو حەنیفەی دینەوەری، زانایەکی بەهۆش و ناوداری سەردەمی خۆی بووە، لە ساڵی 281 کۆچیدا لە دنیا دەرچووە. سێیەم، ئەبو عەبدوڵڵا محەمەد بن چار منجەم حەرانی بن سەنان ڕەقی خاوەن خاوەنی نووسراوی زیح حایی مطالع البروج رسالە الاتصالات شیکردنەوەی چوار نووسراوی بەتلیموس و هەتا دوایی زانایەکی ئەستێرەناس و ڕیازیات و علوم زان بووە لە سەر تاسەری ئەوروپادا ناوبانگی زانایی هەیە ساڵی 264 کۆچی هاتۆتە دنیاوە و 317 کۆچی جێی هێشتووە. چوارەم، ئەبو جەعفەر ئەحمەد دینەوەری کوڕی ئیبن قوتەیبە بووە، پیاوێکی زانا بووە، ساڵی 321 ی کۆچی بووەتە قازی میسر و ساڵی 322 کۆچی لە دنیا دەرچووە. پێنجەم، ئەبو بەکر محەمەد نەقاش موسڵی، کوڕی حەسەن کوڕی محەمەد کوڕی زیاد کوڕی هارون جەعفەری کوڕی سەندییە، جگە لە نەخش و نیگار زانیاریی تەواویشی لەسەر ئایینی ئیسلام هەبووە. لە ساڵی 265 ی کۆچی لە دایک بووە و ساڵی 351 کە لە سێی شەوالدا لە دنیا دەردەچێ، خاوەنی گەلێ نووسراوی بەسوود و گرنگە، بەڵام لە گێڕانەوەی هەندێ حەدیسی پێغەمبەر دروودی خوای لێ بێت هەڵەی کردووە و بەڕاست نازانرێ. شەشەم، سڕی سڕی ڕەفاء موسڵی، ئەبو حەسەن کوڕی سڕی کەندی یەکێکە لە ئەدیبە ناودارەکانی موسڵ. هۆنەرێکی زیرەک و ئەدیبێکی بەتوانا بووە و خاوەنی کتێبی محب و مەحبوب و یرەیە، لە ساڵی 366 دا لە دنیا دەرچووە. حەوتەم، شێخ عەبدوڵای ڕوباری. یەکێک بووە لە گەورە پیاوانی تەریقەت، ناسراوی ناوچە و دەوروبەری خۆی بووە، ساڵی 369 کۆچی لە دنیا دەرچووە. هەشتەم، ئیبن جەنی نەحوی موسڵی، ناوی عوسمانە و نازناوی ئەبولفەتحە، لە زانیاری عەرەبی و ئەدەبیاتی عەرەبدا دەستێکی باڵای هەبووە. پێش ساڵی 330 کۆچی لە دایک بووە، لە 28 ی سەفەری ساڵی 392 کۆچیدا لە دنیا دەرچووە، خاوەنی زیاتر لە 25 نووسراوی بەکەڵکە. ئیبن کەجی دینەوەری، قازی یوسفی کوڕی ئەحمەدی کوڕی نۆیەم ئیبن کەجی دینەوەری، قازی یوسفی کوڕی ئەحمەدی کوڕی کەج بە یەکێک لە پێشەوایانی شافعی ئەژمێررێ، خاوەنی فتوای تایبەتییە لە مەزهەبی شافعیدا، جگە لە زانیاری ئایینی خاوەنی گەلێک کتێبی بەکەڵکە، پیاوێکی دەوڵەمەند و پارەدار بووە، شەوی 27 ی ڕەمەزانی ساڵی 405 ی کۆچی چەند دزێک شەو لە خەودا ئەیکوژن و پارەکەی ئەبەن. دەیەم، شێخ ئەبو حەسەن هەکاری. شێخ الئیسلام عەلی کوڕی ئەحمەد کوڕی یوسف کوڕی جەعفەر کوڕی غورفە ساڵی 409 409 کۆچی لەدایک بووە. پیاوێکی زانا و دیندار بووە. کوڕەکانیشی ئەدیب بوون، ساڵیش 486 کۆچی کۆچ دوایی کردووە. یانزەیەم، ئەبو ئەحمەد شارەزووری. قاسم کوڕی موزەفەر کوڕی عەلی کوڕی قاسم ئەبو ئەحمەد شارەزووری بە باباگەورەی هەموو قازییەکانی شارەزوور و موسڵ و شام و جزیرە ئەناسرێ. کوڕەکانی هەموویان پیاوی ئایینی و ئەدیب و مامۆستا بوون. ساڵی 489 کۆچی لە شاری موسڵ نێژراوە. دوانزەیەم قازی ئەبو حەسەن خەلعی موسڵی، عەلی کوڕی حەسەن کوڕی حوسەین کوڕی محەمەدی شافعییە، ساڵی 405 کۆچی لە دایک بووە، لە مانگی زولحەجەی ساڵی 492 کۆچی لە دنیادا دەرچووە. سیانزەیەم ئەبولمحەمەد عەبدوڵڵا مەشهوور بە قازی مورتەزا کوڕی ئەبوم ئەحمەدی شارەزووری، پیاوێکی زیرەک و ناتق و لە خوا نزیک بووە، ساڵی 465 کۆچی لە دایک بووە و لە مانگی ڕەبیع الاوەلی ساڵی 511 کۆچی لە دنیا دەرچووە. چواردەیەم جەریری شێخ ئەبو محەمەد قاسم کوڕی عەلی کوڕی محەمەد کوڕی عوسمان خاوەنی گەلێ نووسراوی بەکەڵکە، شێخی زەمەخشەری لە مەدح و وەسفیدا ئەڵێت، اقسم باللە وآیاته ومشعر ومسعر الحج ومیقاته ان الحریری حری بان نکتب بالتبر مقاساته. ساڵی 466 ی کۆچی لە شاری حەریری سەر بە پارێزگای هەولێر لە دایک بووە، لە 516 کۆچیدا لە هەمان شاردا نێژراوە. پانزەیەم، ئیبن مازن دینەوەری، ئەبولفەزڵ ئەحمەد کوڕی محەمەد کوڕی فەزڵ کوڕی عەبدولخالق دینەوەری، ناودار بە کاتب، لە خەت و پەخشاندا دەستێکی باڵای هەبووە، ساڵی 471 ی کۆچی لە دایک بووە و 518 ی کۆچی لە دنیا دەرچووە. شانزەیەم قازی الخافقین، ئەبوبەکر محەمەد کوڕی ئەحمەد کوڕی قاسم شارەزووری ساڵی 453 کۆچی لەدایک بووە. هەرچەندە لەسەر هەڵسوکەوت و زانایی ئەم پیاوە بنووسرێ هەر کەمە، ساڵی 538 لە شاری بەغداد لە دنیا دەرچووە. حەڤەیەم مهذب الدین الموسڵی، ابوالحسن علی کوڕی ابی الوفاء ساڵی 452 کۆچی هاتۆتە دنیا و لە 543 کۆچی دنیای بەجێ هێشت، بە یەکێک لە شاعیرە ناودارەکانی سەردەمی خۆی ئەژمێررێت، دیوانی شیعری لە دوو بەرگدا نووسراوە. هەژدەیەم ئیبن دەرە الموسڵی، یوسف بن دەرە، شاعیرێکی لاو و ناودار بووە، ساڵی 545 کۆچی لە ڕێگای حەج لەگەڵ چەند کەسێکی تردا تیا چووە. نۆزدەیەم ئەبولکەرم شارەزووری، پیاوێکی زانا و زیرەک بووە، لە ساڵی 550 کۆچی لە دنیا دەرچووە. 20 شێخ عودا هەکاری، کوڕی مسافر کوڕی ئیسماعیل پیاوێکی زۆر زیرەک و بەدین بووە، زیاتر ناوبانگی لە دەرەوەی هەکاریدا بووە، خۆشەویستی خەڵکی ناوچەکە بووە، تا ڕادەیەک ڕزق و خێر و خۆشی خۆیان لە بەرەکەتی شێخ عودەیەوە زانیوە. ساڵی 467 ی کۆچی لە هەکاری لەدایک بووە و ساڵی 557 ی کۆچی لە دنیا دەرچووە. 21. ئیبن بەرزی، ئیبن بەرزی جزیری ئەبولقاسم عومر، عومەر لە جزیرەی ئیبن عومەر ئیمام و مودەڕیس و موفتی بووە. ساڵی 471 ی کۆچی هاتۆتە دنیاوە، لە مانگی ڕەبیع الاوەلی ساڵی 560 ی کۆچی لە جزیرەی ئیبن عومەر نێژراوە. 22. ئەبو نەجیب ضیاء الدین سەهرەوەردی یەکێک بووە لە خاوەن تەریقەتەکانی سەردەمی خۆی لە شاری بەغداد، لای ڕۆژئاوای دیجلە تەکیەیەکی گەورەی بۆ دەروێشەکانی دروست کردبوو، بە موفتی العراقیین ناودار بووە. ئەم پیاوە هەرچەندە بە ڕەگەز عەرەبە، بەڵام لەبەر ئەوەی باوک و دایک و زۆربەی کەسوکاری لە کوردستاندا ژیاوە، هەڵسوکەوت و دابونەریت و کوردەواری وەرگرتووە و بە کورد ناسراوە. خەڵکی خەڵکی دێی سوورەبەردی ناوچەی گەڕووسی سنەیە، لە خەڵکی دێی سوورەبەردی ناوچەی گەڕووسی سنەیە، لە ساڵی 490 کۆچی هاتۆتە دنیاوە، ساڵی 563 کۆچی لە شاری بەغداد بە خاک سپێراوە. 23. مەلا خدری ئەربیلی، ئەبولعەباس خضر کوڕی نەسر خاوەنی گەلێ بەرهەمی بەسوودە، 26 خوتبەی پێغەمبەری کۆکردۆتەوە، ساڵی 478 کۆچی هاتۆتە دنیاوە، ساڵی 567 کۆچی لە قوتابخانەکەی خۆی لە شاری موسڵ نێژراوە. 24. قازی کەمالەدین شارەزووری. ئەبولفەزل محەمەد کوڕی ئەبی محەمەد عەبدوڵڵا کوڕی ئەبی ئەحمەد قاسم شارەزووری، ساڵی 492 کۆچی هاتۆتە دنیاوە و پیاوێکی زیرەک و قسە ڕەوان بووە، خاوەنی زانیارییەکی چاک بووە لە هەندەسەدا. قوتابخانەی لە موسڵ، مەدینە، نەسیبین، دیمەشق کردۆتەوە و لە مانگی موحەڕەمی ساڵی 572 کۆچی لە دنیا دەرچووە. 25. ڕەزاددین ئەربیلی، ساڵی 508 ی کۆچی لەدایک بووە. پیاوێکی زیرەک بووە و خزمەتی موسڵمانانی کردووە. لە قوتابخانەی ئەمیر ئەمیر زەینەدین و کەمالییە مودەڕیس بووە، ساڵی 576 ی کۆچی لە دنیا دەرچووە. 26. شێخ ئەحمەدی جزیری، مەشهوور بە مەلای جزیری، لە جزیرەی ئیبن عومەر لە بۆتان هاتۆتە دنیاوە. پیاوێکی بە دین و شاعیرێکی بەرزی کوردە. ساڵی 571 ی کۆچی لە هەورام لە هەمان شوێن نێژراوە. 27. ئەبولفەرەج ئیبن دەهان الموسڵی، عەبدوڵڵای کوڕی ئەسعەد کوڕی عەلی کوڕی عیسا لە شاری حومس لە شاری لە شام بە دەرس وتنەوە خەریک بووە، شاعیرێکی ناوداری سەردەمی خۆیەتی. ساڵی 523 کۆچی هاتۆتە دنیا و لە 581 دا مردووە. 28. مۆفەقەدین شاعیری ئەربیلی لە ساڵی 536 ی کۆچی چاوی بە دنیا هەڵهێناوە و لە ساڵی 585 ی کۆچیدا ماڵئاوایی کردووە. دەستی لە نەحو و سەرف، بەلاغە و شیعردا هەبووە. لەگەل قوتابخانەی مودەڕی لەگەل قوتابخانەدا مودەڕیس بووە و بە تایبەتی کتێبی ئەقلیدسی یۆنانی بە دەرس وتۆتەوە. 29. شێخ محێدین شارەزووری ئەبو حامید محەمەد کوڕی قازی کەمالەدین بووە. لە قوتابخانەکانی کەمالییە و نیزامییەی موسڵدا دەرسی وتۆتەوە. قازی دیمەشق و موسڵ بووە، لە ساڵی 540 ی کۆچی هاتۆتە دنیاوە، لە 580 کۆچیدا لە دنیا دەرچووە. سییەم، ژمارە سی، شەهابەدین سەهروەردی. حەکیم شەهید ئەبولفەتحی یەحیا کوڕی حەبەش کوڕی ئەمیر خوشکەزای شەهابەدین و ئەبو حەفس عومەرە، ساڵی 549 ی کۆچی هاتۆتە دنیاوە، خاوەنی گەلێ بەرهەمی بەسوود و نرخدارە لە فەلسەفە و ئوسوڵی فیقه و هەموو زانستێکدا، بە هەڵکەوتوویی سەردەمی خۆی ئەزانرێ. ئەمەش نموونەیەکە لە وتەکانی. لو كان في الوجود شمسان لانطمست الأركان تأبي النظام إن يكون غير ما كان بەهۆی کینەکێشان و ڕق لێبوونی هەندێ کەسەوە لە لایەن سەڵاحەدینی ئەیوبیەوە بەند ئەکرێ و لە ساڵی 587 ی کۆچیدا لە بەغدا ئەمرێت. 31. ئەبولفەرەج شەمسەدین موحەدەس حەرانی ساڵی 505 ی کۆچی هاتۆتە دنیاوە. پیاوێکی زیرەک و هۆشمەند بووە، بۆ پرسیار و ڕوونکردنەوەی ئیسلام سەرچاوە بووە، ساڵی 596 ی کۆچی لە دنیا دەرچووە. 32. ئەبو عەلی شاتانی، ساڵی 510 ی کۆچی هاتۆتە دنیاوە، جگە لەوەی لە ئوسوڵی فیقه و بەلاغەدا دەستی هەبووە، شاعیرێکی شاعیرێکی ناوداریش بووە، لە 599 ی کۆچیدا لە شارۆچکەی شاتانی ناوچەی دیاربەکر کۆچی دوایی کردووە. 33. زەریر مەقدا، کوڕی ڕیان کوڕی سبە، باوکی لە نەداری و برسا مردووە. زەڕیر خەڵکی بەخێوی کردووە و بە هەتیوی گەورە کراوە. شاعیر بووە و گەلێ شیعری لە پاش جێماوە. ساڵی 603 ی کۆچی لە شاری موسڵ دەرماخوارد کراوە. 34. ئیبن ئەثیر. مەجدەدین جزیری ساڵی 543 کۆچی هاتۆتە دنیاوە و پیاوێکی زۆر زانا و زیرەک و موسڵمان بووە. خاوەنی گەلێ بەرهەمی بەنرخ و سوودبەخشی ئیسلامییە. لە دوادوای ژیانی خۆی لە خەڵک دابڕان و بەتەنها خەریکی خواپەرستی و نووسین و خزمەتی موسڵمانان بووە. ساڵی 606 ی کۆچی لە دنیا دەرچووە. 35. ئەبو حامد بن یونس عیمادەدین محەمەد ساڵی 535 ی کۆچی هاتۆتە دنیاوە، پیاوێکی خواپەرست بووە. لە زۆربەی قوتابخانەکاندا دەرسی وتۆتەوە. کراوە بە قازی لە شاری موسڵ، گەلێ بەرهەمی ئیسلامی لە شوێن جێماوە. لە مانگی جەمادەسانی ساڵی 608 ی کۆچی لە دنیا دەرچووە. 36. ئەبولفەزائیل ئامدی دیاربەکری. عەلی کوڕی موزەفەرەدین یوسف یەکێک بووە لە ئەدیبە ناودارەکانی سلێمانی. ماوەیەک قازی شاری واسط بووە، دیوانی شیعر و گەلێ نووسراوی نەحو و سەرفی لە پاش جێماوە. لە ساڵی 559 کۆچی هاتۆتە دنیاوە و لە ساڵی 608 ی کۆچیدا کۆچی دوایی کردووە. 37. یاقوتی موسڵی. ئەبو دەربن عەبدوڵڵا الموسڵی ساڵی 536 ی کۆچی هاتۆتە دنیاوە و لە 618 لە 618 دا لە دنیا دەرچووە. زانایەکی بەرز و نووسەرێکی ناودار بووە. بە ڕەگەز دەگەڕێتەوە سەر تورک، بەڵام لەبەر ئەوەی لە کوردەواریدا ژیاوە بە کورد ئەناسرێ. 38. عیزەدین ئەبولقاسم النصر. برازای مەلا خدری ئەربیلیە کە باسمان کرد، لەلایەن سوڵتانەوە دوور ئەخرێتەوە بۆ شاری موسڵ لە ساڵی 534 لەدایک بووە و لە جەمادەسانی 619 کۆچیدا مردووە. 39. بەهاء سنجاری ئەبو سەعادەت ئەسعەد بن یەحیا ساڵی 523 هاتۆتە دنیاوە. پیاوێکی ئەدیب و شاعیرێکی ناودارە. گەلێ شیعری جوانی لە پاش جێماوە. لە ساڵی 622 کۆچی لە شاری سنجار لە دنیا دەرچووە و لە مەزهەبی شافعی دا ڕای تایبەتی هەبووە. 40. شەرەفەدین ئەحمەد ئەبولفەزڵ بن عەلامە کەمالەدین ئەبیلفەتح ساڵی 575 کۆچی هاتۆتە دنیاوە. زانایەکی زیرەکی ئیسلامی بووە، دەستی لە شیعردا هەبووە و لە ساڵ 622 کۆچیدا کۆچی دوایی کردووە. 41 شەرەف کوڕی شەرەف کوڕی زیائەدین محەمەد ساڵی 580 هاتۆتە دنیاوە. لە ساڵی 622 کۆچی لە دنیا دەرچووە و پیاوێکی زانا بووە، دەستی هۆنراوەشی هەبووە. 42 نەجمەدین شاعیر مەشهوور بە ئیبن بە ئیبن سابری مەنجەنیقی یەکێکە یەکێک مەشهوور بە ئیبن سابر مەنجەنیقی یەکێکە لە ئەدیبە ناودارەکانی جگە جگە لە زانیاری و ئەدەبیات دەستی لە دروستکردنی مەنجەنیقدا هەبووە. کتێبی عمد السالک فی سیاسە الممالک لە دانراوی ئەم ئەدیبەیە کە باسی هونەری شەڕ و شۆڕ و سوارچاکی و چۆنێتی گرتنی قەڵا و کون کردنە دیوار ئەکات. دیوانێکی شیعری هەیە بە ناوی بە ناوی مغانی المعانی لە ساڵی 544 هاتۆتە دنیاوە و لە 626 کۆچیدا مردووە. 43. ئیبن ئەثیر عز ئیبن ئەثیر عزالدین جزیری ئەبولحەسەن عەلی بن الکەرەم محەمەد ساڵی 555 کۆچی هاتۆتە دنیاوە و پیاوێکی زانا و مێژوونووس بووە. مێژووی سەرەتای مێژووی سەرەتای مێژوو تا ساڵی 628 کۆچی نووسیوە. خاوەنی گەلێ بەرهەمی ئەدەبی ترە لە ساڵی 630 کۆچی لە شاری موسڵ مردووە. 44. ئەبولحەسەن ئامیدی مەشهوور بە سەیفەددین عەلی کوڕی ئیبن عەلی حەمەد ساڵی 551 کۆچی هاتۆتە دنیاوە، لە سەرەتاوە لەسەر مەزهەبی حەنبەلی بووە، لە پاشدا بۆتە شافعی، هاوڕێیانی بە پیاوێکی فاسد ناویان بردووە، خاوەنی گەلێ بەرهەمی بەسوودە و ساڵی 631 کۆچی لە دنیا دەرچووە و پایەیەکی بەرزی هەبووە لە علومی عەقلییەدا. 45. سەڵاحەدین ئەربیلی، ئەبولعەباس ئەحمەد کوڕی کوڕی عەبدسەید ساڵی 571 کۆچی هاتۆتە دنیاوە و شاعیرێکی ناودار بووە، خاوەنی گەلێ غەزەل و ڕوباعیات و قەسیدەیە، لە ساڵی 631 کۆچی لە دنیا دەرچووە. 46. شێخ شەهابەدین سەهرەوەردی، ئەبو حەفس عومەر کوڕی محەمەد کوڕی عەبدوڵڵا ساڵی 539 لەدایک بووە، پیاوێکی ئایینی خاوەن تەریقەت بووە، هەمیشە بە خواپەرستی و ئامۆژگاری خەڵکەوە خەریک بووە، خاوەنی چوار کتێبی ئایینییە. شێخ سەعید شێخ سەعدی شیرازی موریدی ئەو بووە، لە ساڵی 632 کۆچی لە شاری بەغداد نێژراوە. 47. شێخ شەهابەدین عومەر شارەزووری شێخی ئیرشاد بووە، بە پیاوێکی خواپەرست و ئەولیا ناوبراوە، لە ساڵی 633 لە شارەزوور کۆچی دوایی کردووە. 48. ئیبن ئەثیر ضیاءالدین جزیری ئەبولفەتح نەسروڵڵا کوڕی ئەبی کەرەم جگە لەوەی هەموو قورئانی لەبەر بووە، سێ دیوانی شیعری ئەبی تەمام و بەحتەری و موتەنەبی و 5000 حەدیسی پێغەمبەری لەبەر بووە. سەردەمی مەلەک ئەفضەل بە پلەی وەزیری گەیشتووەتە گەلێ بەرهەمی لە پاش بەجێماوە. ساڵی 558 هاتۆتە دنیاوە و ساڵی 637 لە دنیا دەرچووە. 49. ئیبن مستەوفی شەرەفەدین ئەربیلی ئەبولبەرەکات موبارەک کوڕی ئەبی فەتح ئەحمەد مستەوفی لە ساڵی لە ساڵی 564 کۆچی هاتۆتە دنیاوە و پیاوێکی زۆر زیرەک و ڕووخۆش و سنگفراوان بووە. دەستێکی باڵای هەبووە لە زانیاری مێژوودا. شارەزایی لە زمانی عەرەبیدا زۆر بووە، وەک سەرف، نەحو، مێژووی شاری هەولێری نووسیوە. پاش خۆی گەلێ نووسراوی بە کەڵکی بەجێهێشتووە. ساڵی 629 کۆچی تا پلەی وەزیری ئەگات. ساڵی 637 کۆچی ماڵئاوایی لە دنیا ئەکات. 50. کەمالەدین عەلامە. ئەبولفەتح موسا کوڕی ئەبولفەزل بە ئیبن یونس مەشهوور بووە. لە پێنجی سەفەری ساڵی 551 کۆچی هاتۆتە دنیاوە و لە شاری موسڵ بۆ خوێندن چۆتە شاری بەغدا و لە پاشدا گەڕاوەتەوە شاری موسڵ. ئەم پیاوە مەزنە لە فیزیا و کیمیا و جەبر و هەندەسە و طب و ڕیاضیات و نەحو و سەرف دا زۆر شارەزا بووە. دەرسی وتۆتەوە و جوولەکەکانی موسڵ لای ئەم دەرسی تەوراتیان خوێندووە. پیاوێکی زۆر زیرەک و شارەزا بووە و ساڵی 639 لە چواردەی شەعباندا کۆچی دوایی کردووە. 51. ئەبولبەقاء النەحوی، مەشهوور بە ئیبن سایغ موسڵی ساڵی 556 کۆچی هاتۆتە دنیاوە، ئەم پیاوە خزمەتێکی زۆری کردووە بە ئەدەبی عەرەبی و ئیسلامی، لە ساڵی 643 کۆچی لە شاری حەڵەب و مەزارگای ئیبراهیم خەلیل نێژراوە. 52. عیلم الدین سنجاری، لە زانیاری عەقلیە و نەقلیە هاوچەرخی نەبووە، گەلێ نووسراوی بەکەڵکی لەپاش بەجێماوە، ساڵی 643 کۆچی لە دنیا دەرچووە. 53. ئیبن سەڵاح نەسری شارەزووری لە ساڵی 577 کۆچی هاتۆتە دنیاوە، بە فازڵ دیمەشقی ناودارە، ئەم زانایە لە قودس و دیمەشق و حەڵەب دەرسی وتۆتەوە. خاوەنی ڕای تایبەتییە لە مەزهەبی شافعیدا، ساڵی 643 کۆچی لە شاری دیمەشق لە دنیا دەرچووە. کاسێتی هەشت دیوی یەکەم لە کتێبی مێژووی کورد و کوردستان لاپەڕە 280. 54. ابن الحاج ساڵی 651 لە دنیا دەرچووە و چەند نووسراوێکی لە پاش بەجێ ماوە. 55. ابن الحاجب ئەبو عومەر عوسمان کوڕی عومەر لە ساڵی 570 لە دایک بووە، لە خزمەتکردنی ئایینی ئیسلام درێغی نەکردووە و لە ساڵی 646 ی کۆچی لە دنیا دەرچووە. 56. قازی ئیبن خەلەکان، ئەربیلی، شەمس الدین ئەبولعەباس ئەحمەد کوڕی ئیبراهیم لە ساڵی 608 ی کۆچی هاتۆتە دنیاوە. لە ساڵی 681 ی کۆچی کۆچی دوایی کردووە. گەلێ نووسراوی بە کەڵک و سوودبەخشی لە پاش خۆی بەجێ هێشتووە. 57. فەخرەدین ئەحمەد کوڕی حسێن چارپردی لە ساڵی 747 ی کۆچی لە دنیا دەرچووە. 58. فەقێ تەیران، مەلا مەحموود خەڵکی مەکس لە ساڵی 721 ی کۆچی هاتۆتە دنیاوە و شاعیرێکی ناودار و لێهاتوو بووە. خاوەنی گەلێ قەسیدەی شیعری جوانە. لە ساڵی 795 ی کۆچی لە دنیا دەرچووە. 59. قازی ئەحمەد ئەرزنجانی بورهانەدین لە سەرەتای سەدەی هەشتی کۆچی ساڵی 800 لە شەڕی ئەرزنجاندا کوژراوە. 60. ئیمام محەممەدی کوردی حافز حافزەدین کوڕی محەممەد کوردی لە ساڵی 820 ی کۆچی لە دنیا دەرچووە. 61. مەلای باتی مەلا ئەحمەدی باتی خەڵکی باتیەی هەکارییە لە ساڵی 836 ی کۆچی هاتۆتە دنیاوە و شاعیرێکی ئیسلامی چاک بووە. دەربارەی لەدایکبوونی پێغەمبەر هۆنراوەی نووسیوە. ساڵی 911 ی کۆچی لە دنیا دەرچووە. 62. مەلا عەلی تەرموکی، لە ساڵی هەزاری کۆچیدا هاتۆتە دنیاوە و یەکێکە لە زانا ناودارەکانی کورد، لە زانیاری ڕەسم و ڕیازیاتدا دەستێکی باڵای هەبووە. زۆربەی ژیانی بە دەرس وتنەوە و بەسەربردووە و لە دێکەی خۆیدا، تەرموک، لە نێوان هەکاری و مەکسدا ساڵی 1065 بە خاک سپێرراوە. 63. ئەحمەدی خانی، یەکێکە لە ئەدیبە بەرز و بەڕێزەکانی کورد، پیاوێکی شەیدا و هۆنەرێکی خۆشەویست بووە، گەلێ نووسراوی بە عەرەبی و تورکی جێهێشتووە، لە هۆزی خانی لە هۆزی خانییەکانە. چیرۆکی مەم و زین لە شاکارە لە شاکارە هەرە جوانەکانی خانییە. ساڵی 1071 ی کۆچی لە شاری بایەزید لە مزگەوتەکەی خۆیدا نێژراوە. 64. ئیسماعیل مەعروف لە ساڵی 1073 کۆچی هاتۆتە دنیاوە. خەڵکی شاری بایەزید بووە بە فیردەوسی بە فیردەوسی کورد مەشهوورە. گەلێ غەزەل و پەخشانی کوردی نووسیوە. نووسینەکانی بە زمانی کرمانجی داڕشتووە. ساڵی 1128 ی کۆچی لە شاری بایەزید کۆچی دوایی کردووە. 65. ئەمیر شەریف خان لە ئەمیرەکانی ناوچەی هەکارییە. خاوەنی گەلێ بەرهەمی بەنرخی وەک وەکو شیعر و سەرف و نەحوە. خاوەنی چەندین دیوانە، لە ساڵی 1018 ی کۆچی لە شاری چۆڵەمێرگ هاتۆتە دنیاوە و لە ساڵی 1167 ی کۆچی ماڵئاوایی لە دنیا کردووە. 66. مەولانا خالیدی شارەزووری، جگە لەوەی زانایەکی ئایینی بووە، پیاوێکی خاوەن تەریقەت و ئیرشادیش بووە. لە ساڵی 1193 کۆچی لە وڵاتی شام بە گۆڕستانی ئەیوب کودر سپێرراوە. 67. ئیبن الحاج، خاوەنی رفاع الخفاء کە لە کتێبی سیوطی حاشیەی نووسیوە، مامۆستای شێخ مەعروف باوکی کاک ئەحمەدی شێخە و لە سەرەتای سەدەی دوانزەی کۆچی لە دنیا دەرچووە. 68. مەلا یونسی هەلکاتینی، لە ئاوایی هەلکاتین لەدایک بووە و لە سەدەی دوانزەهەمدا هەر لەوێ بە خاک سپێرراوە و خاوەنی سێ نووسراوی مەشهوورە لە نەحو و سەرف و تەرکیبدا. 69. موراد خانی بایەزیدی لە ساڵی 1156 ی کۆچی لە شاری بایەزید لەدایک بووە. خاوەنی گەلێ هۆنراوەی جوان و بەرزە لە عەشق و سۆفیگەری لە ساڵی 1203 کۆچی لە دنیا دەرچووە. 70. مەستوورەی کورد. ماهر شەرەف خانم کچی ئەبولحەسەن بەگ لە بابا گەورەی دایکەوە ئەچێتەوە سەر خانەدانی قادری. خێزانی خەسرەوخانی ناکام والی کوردستانی سنە بووە. مێژووی زنجیرەی ئەردەڵانیەکانی بە ڕێک و پێکی نووسیوە. خاوەنی گەلێ هۆنراوەی جوانە، گەلێ لە هۆنراوەکانی چاپ کراوە. ئەم زانا و پیاوە هەڵکەوتووانەی خوارەوەش لە نەتەوەی کوردن. بەڵام لەبەر ئەوەی نەمانتوانی زانیاری تەواو لەسەر ژیانیان بەدەست بهێنین، هەر بە دیاریکردنی ناوەکانیان واز ئەهێنین. ئەبولقاسم حەماد ڕادە، ئەبو ئیسحەق تەهیرەدین، قاضی ئیبراهیم موسڵی، شێخ عەبدولقادر شێخ عەبدولقادری شارەزووری، محێدین شارەزووری. شێخ تاجەدین کوردی یەکێک بووە لە وەزیرەکانی کابینەی سوڵتان ئۆرخانی دووەم، سوڵتانی تورکیا. ئەم زانایانەی تریش لە هەڵکەوتووەکانی سەدەی سیانزەهەمی کۆچین. یەکەم، مەلا محەمەدی مۆدن، مامۆستا سەید حەسەنی چۆڕی لە زانایانی سابڵاخە. دووەم، مەلا محەمەدی ئادەم، خەڵکی باڵەکیانی ناوچەی ڕەواندوزە. سێیەم، مەلا یەحیا میرەوەری، خەڵکی ناوچەی ڕەواندوزە. چوارەم، مەلای خەتێ، خەڵکی ناوچەی خۆشناوەتی و ڕەواندوزە، پیاوێکی زۆر زانا بووە. پێنجەم، محەمەد جەسیم حوجەت الئیسلامی سنە و مەلا ئەحمەدی نۆدشەیی فەقێی مەلای خەتێ بوون. شەشەم، مەلا محەممەدی کەوانەدۆڵ، خەڵکی ڕێژاو بووە و دانایەکی ناودارە. حەوتەم، موفتی زەهاو، مەلا محەممەد خەڵکی زەهاو بووە. هەشتەم، مەلا خدری نالی، بە یەکێک لە شاعیرە ناودارە مەزنەکانی کورد ئەناسرێ، خاوەنی دیوانی شیعرییە بە کوردی، عەرەبی، فارسی. نۆیەم، مەلا ڕەحیمی تاووگۆزی، مەولەوی یا مەعدووم، جگە لەوەی زانایەکی بەرزی ئیسلامی بووە، خاوەنی گەلێ هۆنراوەی بەرزە لە عەشق و سۆفیگەرێتی. دەیەم، شێخ ڕەزای کەرکووکی. کوڕی شێخ عەبدولڕەحمان لە شێخەکانی ئیرشادن لە ناوچەی تاڵەبان، بە زمانەکانی کوردی، عەرەبی، فارسی، تورکی شیعری نووسیوە. یانزە، ئیبن الخیاط، مەلا عەبدولڕەحمان خەڵکی قەرەداغ زانایەکی ناسراوە. دوانزە، عومەر ئەفەندی ئەربیلی. سیانزە، عومەر ئەفەندی ڕەواندوزی. 14، عەلی ئەفەندی برای عومەر ئەفەندی ڕەواندوزی لە زانیاری ڕەسم و ڕیازیاتدا دەستی هەبووە. پانزەیەم، ئەسعەد ئەفەندی کوڕی عومەر ئەفەندی ڕەواندوزی. شانزەیەم، مەلا گچکە، مەلا ئەبوبەکری کوڕی عومەر ئەفەندی ئەربیلی پیاوێکی زانای خواناس بووە. حەڤە، حاجی مەلا عەبدوڵڵای کۆیی خەڵکی شاری کۆیە بووە، پیاوێکی زیرەک و شارەزایەکی سەردەمی خۆی بووە، ئەم چوارینە لەسەر ئەو وتراوە. حاجی عەبدوڵڵا لە ئادەم فیلترە، با وجودی ڕوتبەی پێغەمبەری، ئەم بە سەد شەیتان لە کۆیە دەرنەچوو، ئەو بە یەک شەیتان لە جەننەت دەرپەڕی. هەژدەیەم، مەلا نەبی ڕەواندوزی، لە زانایانی ناوچەی ڕەواندوز بووە، دەستی لە ڕەسم و زانیاری ڕیازیاتدا هەبووە. نۆزدەیەم، حاجی شێخ عەلی کەرکوکی، برای شێخ ڕەزای تاڵەبانییە، پیاوێکی پیاوێکی ئاینی خاوەن تەریقەت بووە. 20. مەلا عەبدوڵای بێتوشی، خاوەن کتێبی کیفایەیە. 21. مەلا محەمەدی بێتوشی، مامۆستایەکی ناسراو بووە. 22. مەلا یوسفی سم لە ئاوایی بەرسێوەی ناوچەی سەردەشتدا نێژراوە. 23. مەلا ڕەسووڵی زەکی، زانایەکی ناسراوی ناوچەی موکریان بووە. 24. ئیبن ڕەسووڵ ناوی محەمەد کوڕی ئیبن ڕەسووڵی زەکییە، مامۆستای موفتی زەهاوی بووە. 25. مەلا محەمەدی کوڕی مەلا مستەفا، مامۆستا و مودەڕیسی مزگەوتی سوور لە سابڵاخ. 26. مەلا محەمەدی یای خەڵکی ناوچەی سابڵاخە. 27. مەلا سولەیمانی گردی خەڵکی ناوچەی گردیان بووە و زانایەکی ناسراوە. 28. مەلا سلێمانی گردی خەڵکی ناوچەی گردیان بووە و زانایەکی ناسراوە. 29. مەلا عەبدوڵڵای پیرەباب خەڵکی دەبەکری خەڵکی دەبەکرییە لە ناوچەی ئایتمشوو سابڵاخدا دەرسی وتۆتەوە. 30. مەلا عەلی تورجان زانیارییەکی تەواوی هەبووە لە ڕیازیاتدا. 31. مەلا عەبدولقادری بیارە مودەڕیسی خانەقای بیارە بووە، پیاوێکی خواپەرست و زیرەک بووە. 32. مەلا عەبدولڕەحمان پێنجوێنی، لە زانا هەڵکەوتووەکانی سەردەمی خۆی بووە، لە شیعر و فیقه و ڕیازیات دەستێکی باڵای هەبووە. 33. شێخ عومەری مەردۆخی قەرەداخی، لە بنەماڵەی نووسەری ئەم کتێبەیە لە شاری سلێمانی بە دەرس وتنەوە خەریک بووە و زانیاری لە ڕەسم و ڕیازیاتدا هەبووە. ئەوانەی باسمان کردن ئەو زانا ناودارانەن کە لە سەدەی دوانزەی کۆچیەوە هەتا سەدەی سیانزەی کۆچی یەک لە دوای یەک هاتووە. جگە لەو زانایانەی لە کوردستاندا گەلێ پیاوچاک و خاوەن تەریقەت و تەکیە هەبووە وەک شێخ سەراجەدینی شێخ عوسمانی تەوێڵە کە لە ناوچەی هەورامان و شارەزووردا بە سۆفیگەریەوە خەریک بووە و خاوەنی خانەقای تەوێڵە و بیارەن لە ساڵی 1283 کۆچی لە خانەقاکەی خۆیدا نێژراوە. پاش ئەو شێخ بەهائەدین محەممەدی کوڕی هاتووە لە چواری ڕەبیع ئەلئەوەلی شەوی هەینی ساڵی 1298 ی کۆچی لە تەوێڵە بە خاک سپێرراوە. لە پاشدا شێخ زیائەدین عومەری برای شێخ بەهائەدین لە خانەقای بیارە بە ئیرشادی و سۆفی گەری خەریک بووە. لە مانگی شەوالی 1318 لە دنیا دەرچووە. حاجی شێخ ئەحمەد و شێخ عەبدولڕەحمان ی برای شێخ بەهائەدین بوون، پاش ئەوانیش شێخ حسامەدین عەلی کوڕی شێخ بەهائەدین لە تەوێڵە و بیارە و خورماڵ شارەزوور و خاوەنی تەکیە بووە و بە ئیرشادی سۆفیەتییەوە خەریک بووە. من هەر ئەوەندەم لە توانادا بوو دەربارەی ئەم زانا و ئەدیب و پیاو چاکانە بنووسم، هیوام وایە دڵسۆزانی کورد زیاتری بکەن. باو و باپیرانمان لە سەردەمی سەرەتای دەستپێکردنی مێژووەوە هەتاکوو بڵاوبوونەوەی ئایینی ئیسلام، پادشایان بە خوا یا ڕواڵەتی خوا ئەزانی بۆیە هەر خێر و خۆشی و ڕابواردن و پارە و برسێتی و نەخۆشی و هەژاری و دەردی هەبوایە بە بەخشندەیی ئەویان ئەزانی. هەر شتێک شا بیویستایە و هەر شتێک ئەو نەفرەتی لێ بکردایە لای خەڵکیش بەو جۆرە بوو. وەک باو بووە چ فەرمانی یەزدان چ فەرمانی شا بۆیە گەلێ جار هەندێ لە دەسەڵاتداران لە خۆیان بایی ئەبوون و داوای خوایەتیان ئەکرد وەک جەمشید و کەیکاوس و هەتا دوایی. لەو سەردەمەدا هەرچەندە فەرمانڕەوایی بە ویراسەت بووە، بەڵام مەرجی لێهاتوویی و بەتواناییش هەبووە بۆ کەسێک بە فەرمانڕەوا هەڵبژێرایە. هەر کەسێ لە نەوەکانی فەرمانڕەوا ئەو مەرجانەی تیا بوایە ئەویان دیاری ئەکرد. یاخود ئەگەر چەند کەسێکیان ئەو مەرجانەیان تیا بوایە ئەوا وڵاتەکەیان لێ بەش ئەکرا. بەڵام سەڵتەنەت هەر بە ناوی شایی لە دنیا دەرچووە. هەر بە ناوی شایی لە دنیا دەرچوو ئەبوو. تاج و تەخت و چەک و پاڵەوانانی وڵات لە کۆشکی سەرەکی شادا ئەمایەوە، تاوەکو یەکێ لە کوڕانی یاخود ئەگەر کچەزایشی بوایە بە مەرجێک لێهاتوو بوایە دەسەڵاتی وەرئەگرت. فەرمانڕەوایی تازە ئەگەر کوڕی فەرمانڕەوای مردووش نەبوایە و چەند شتێک لە نێوانیان ببوایە یەکسەر بە کوڕی فەرمانڕەوای مردوو ناو ئەبرا و بە کوڕی دائەنرا لەبەر ئەوە جێگای ئەوی گرتۆتەوە. پسر کەواندارت نشان از پدر تو بیگانە خوانش مخوانش پسر. پێشدادیەکان ڕایان وابووە ئەگەر فەرمانڕەوا بەبێ کۆڕێکی بەبێ کوڕێکی لێهاتوو لە دنیا دەرچوایە ئەوا وەک لاشە دنیای بەجێ ئەهێشت بەڵام ڕۆحەکەی لە دنیای ڕۆحانیدا لە چوارچێوەی وڵات و بەتایبەت لە دەوروبەری کۆشکدا وێڵ و سەرگەردان ئەسوڕێتەوە. تاوەکو لە نەوەی ئەو کوڕێکی لێهاتوو بە توانا و دەسەڵات پەیدا ئەبێت، ئەوسا ڕۆحی فەرمانڕەوا تێکەڵ بە ڕۆحی ئەو کوڕە ئەبێت. ئیتر بۆ خۆی کپ ئەبووە و پاشایی ئەسپارد بەو کوڕە. وەک چۆن پەیامبەرێک هاتووە تا پەیدابوونی پەیامبەرێکی تر هەموو کاروباری ئایینی و مەزهەبی بە ناوی پەیامبەری پێشوو بووە. ئا بەو جۆرەش هەموو کاروباری دەوڵەت، شەڕ، شادی، خێر، خۆشی، سەرگەردانی، هەر بە ناوی فەرمانڕەوای کۆنەوە بووە تا فەرمانڕەوایی تازە هاتووە. وایان زانیوە کە گیانی شا زیندووە و بە دەوریاندایە و ئاگای لێیانە. گومان لەوەدا نییە کە کە زۆربەی مێژووناسەکان سەرنجی ئەو ڕاستییەیان نەداوە و بە هەڵە زۆربەی تەمەنی فەرمانڕەوایانیان تۆمار کردووە. گەلێ جار. گەلێ جار ماوەی فەرمانڕەوایی فەرمانڕەوایەک زیاتر دیاری کراوە لە تەمەنی خۆی، بۆ وێنە ئەڵێن تەمەنی کیومەرس کە لە ساڵی 3341 پێش زاییندا پەیدا بووە بە سێ سەدە و نیو نابراوە. هەندێ لە مێژوونووسان بە 30 ساڵ و هەندێ تر بە 40 ساڵ ناویان بردووە. بەڵام ئەتوانین بڵێن درێژەی فەرمانڕەوایی کیومەرس تا هۆشەنگ لە ڕەگەزی ئەو کە لە 3341 پێش زایینەوە تا 2993 پێش زایین بووە 348 ساڵ میانەی هەیە. کەوابوو ڕاستە سێ سەدە و نیوە. بەو ڕەسم و یاسایەی کە باسمان کرد، مێژوونووسەکان ئەڵێن، هۆشەنگ 40 ساڵ فەرمانڕەوا بووە. کاتێ لێکی ئەدەینەوە، هۆشەنگ ساڵی 2993 پێش زایین بۆتە فەرمانڕەوای بۆتە فەرمانڕەوای تەهمورس. 2953 جێنشینی بووە. ڕاستە ڕاستە 40 ساڵ ئەکات. هەروەها پاشایەتی تەهمورس 30 ساڵ باس کراوە. کەچی تەمەنی بە 200 ساڵ دانراوە. ئەگەر بڵێین. 2953 بۆتە شا و ساڵی 2795 جەمشید کە لە نەوەی ئەوە فەرمانڕەوایی وەرگرتووە. ئەبینین ڕاستە 158 ساڵ میانەیان هەیە، کەچی وەک ڕەسم و یاسای کۆن ڕاستە هەرچەندە دوو ساڵ جیاوازی هەیە، بەڵام دوو ساڵ زۆر گرنگ نییە لە دیاریکردنی مێژوویەکی وا کۆندا. هەندێ فەرمانڕەوای جەمشید بە 700 ساڵی و هەندێ تر بە شانزە هەندێکی تر بە 600 ساڵی ئەنووسن و وتمان جەمشید ساڵی 2795 ی پێش زایین بۆتە فەرمانڕەوا. ئەگەر لەگەڵ وەرگرتنی دەسەڵاتی فەرەیدوون ساڵی 2217 پێش زایین بەراوردی بکەین ئەبینین ڕاستە 578 ساڵی ئەکات کە لە وتەی دەمەوە نزیکە. شاهەنشاهی فەرەیدوونیش 500 ساڵی دیاری کراوە کە لە 2217 پێش زایین دەست پێ ئەکات تا هاتنی مەنوچەر کە ساڵی 1717 پێش زایین ئەکات. ئەبینین ڕاستە 500 ساڵی فەرمانڕەوا بووە. هەروەها مەنوچەر بە 120 ساڵی باس کراوە لە 1717 دا لە 1717 هەتا هاتنی نەوزەر لە ساڵی 1637 هەمل 120 ساڵ ئەکات کە مێژوونووسەکان باسیان کردووە. شاهەنشاهی نەوزەر بە حەوت ساڵی نووسراوە. پاش حەوت ساڵ بەدەستی تورانیەکان شکا و ماوەی سێ سەدە و نیو ئاریەکانی ئێران و ئاریەکانی توران لە لایەک و ئاشووری و ئێران و ئاشووری و کلدانەکان و لە لایەکی تر تا ساڵی هەزاری پێش زایین دەستەویەخە بوون. لە پاشدا ئەفراسیاب لە نەوەی نو لە نەوەی نور بووە فەرمانڕەوای ئێران. پاش ئەویش زاب کوڕی تەهماسب کە لە نەوەی مەنوچەرە ساڵی 1200 پێش زایین پەیدا بووە و فەرمانڕەوایی لە دەست تورانیەکان وەرگرتۆتەوە و ماوەی 25 ساڵی فەرمانڕەوایی کردووە. ساڵی 1196 پێش زایین گرشاسب برازای برازای زاب بووە فەرمانڕەوا و ساڵ مایەوە. ئا بەم شێوەیە تا ساڵی 853 پێش زایین زنجیرەی گەیانی سەری زنجیرەی کەیانی سەری هەڵدا. ماوەی فەرمانڕەوایی پێشدادیەکان لە کیومەرس تا کەیقوبادی کورد نزیکەی 24 سەدە و نیو بووە. ئا بەم شێوەیە پشتاوپشت فەرمانڕەوایی هاتۆتە دنیا هاتۆتە خوارەوە بەو شێوەیەی کە باسمان کرد کە ماوەی فەرمانڕەوایی و درێژەی تەمەن بەو یاسایە بووە بە هیوای ئەوەی هەندێک کەس لە چەواشەیی ڕزگار بکات. ئەو سەرچاوانەی بۆ ئەم کتێبە سوودیان لێ وەرگیراوە، یەکەم، آثار عجم، دووەم، ئاینە سکەندەری، سێیەم، ئیبن خەلەکان، چوار، ئاجەردەمیە کوردیەت الاب پول بەندەر، پێنجەم، ئەقوا میسۆپۆتامی سپایزەر، شەشەم، التنبە مەسعودی، حەوتەم، القضیە الکوردیە دکتۆر بلەت شێرکۆ، هەشتەم، المسالک والممالک ئیبن حەوقەل، نۆیەم، ئینسکلۆپیدیای ئینگلیس، دەیەم، ئاوێستا. یانزە التثقیف، دوانزە بورهان قاطع، سێیەم بهجەت مصدغویە مەلا شەریفی دووەم، چواردەیەم پسین میرات خەلیفە سەید مارک سایکس، پانزەیەم تاریخ ئاشوور سەید سیر سدنی سمیث، شانزەیەم تاریخ ئیمراء کورد سوڵتان مەمدوح، حەڤە تاریخ امت امت مجهولە جیامل، 18 تاریخ الاکراد صادق الملک، 19 تاریخ الامم الاسلامیە خضری، 20 تاریخ الامم والملوک والملوک ابن جریر الطبری، 21 تاریخ الکامل ابن اثیر، 22 تاریخ امین زەکی بەگ، 23 تاریخ ئیران سەرجان مەلەکوم، 24 تاریخ ئیران قەدیم ئسترابۆن، 25 تاریخ ئیران قەدیم پیرینا، 26 تاریخ جدید ئۆرەمان مەلا عەبدوڵڵا، 27 تاریخ جەودەت پاشا، 28 تاریخ جیهان نما حاجی خەلیفە، 29 تاریخ دەرنە کتاب مێژووی هێرۆدۆنا، 30 تاریخ سیستان، 31 تاریخ عالەم ئارای عەباسی، 32 تاریخ عمومی ئەحمەدی ئەحمەد ڕەفیق، 33 تاریخ عمومی ئەوروپا بوستۆن، 34 تاریخ عمومی موئەرخین، 35 تاریخ عصور قدیمە جیمس هانری برستید، 36 تاریخ قەدیم ئەورامان مەلا شەریفی قازی، 27 تاریخ قەدیم شەرق تەرویل مستەر هۆل، 38 تاریخ کوردستان فەیزوڵڵا بەگ، 39 تاریخ گزیدە حەمدەن لیللە مستەوفا، 40 تاریخ ملل قدیمە مشرق تەرجمەی فەروڵ، 41 تاریخ مختصر ئیران سر پرس سایکس، 42 تاریخ منطقی، 43 تتبعات ئیران دار مستتر، 44 تجارب الامم ابن مسکویە، 45 تحفە الآداب فی التواریخ والانساب، 46 تقویم البلدان ابو الفداء، 47 تقویم التواریخ مەلا شەریفی دووەم، 48 تەورات الکتاب المقدس کتب محەمەد عەتیق، 49 جاماسنامە پیرماجاسبی هەورامی، 50 جامع الانساب، 51 جوغرافیای مفضل ئێران مەسعود کیهان، 52 حدیقەی ناسری صادق الملک، 53 دائرە المعارف الالمانی، 54 دائرە المعارف الفرنسی، 55 دائرە المعارف فرید وەجدی، 56 دبستان المذاهب، 57 دولت عثمانی التاریخی، 58 دیوان الصداقت ابن حوقل، 59 روح المعانی الوسیزادە، 60 روضة الصفا، 61 زبدە الصحائف، 62 زبائک الذهب سویدی بەغدادی، 63 سیاحە در بلاد کرد هانری بەندەر، 64 سیاحەتنامە ئەولیا چەلەبی، 65 سیرە صلاحەدین ئیبن شەداد، 66 شاهنامە فردەوسی، 67 شەرەفنامە شەرەفەدین البتلیس، 68 شرق قدیم نۆرمان، 69 شوق المستهام ابن الوحشیە، 70 صبح الاعشاق القشدی، 71 عشق و سلطنت نصری، 72 فارسنامە، 73 الفتح القدسی الفتح القصە فتح القدسە، 74 فتوحات الاسلامیە سید ئەحمەد دەحلان، 75 قاموس فەیروز ئابادی، 76 قصد الامم ابن ابن عبدالبر، 77 کتاب زرد فرانسە، 78 کوردلەر دکتر فریچ، 79 کفایە الجغرافی نجم الدولە، 80 کورد در مقابل تورک، 81 كأنها كأنها ترجمة پور داود، 82 مجمع التواريخ، 83 مجمع الإخبار کرد، 84 مروج الذهبي مسعودي، 85 مسالك الأبصار، 86 معالم العصور الوسطي ترجمة، 87 معجم البلدان ياقوت حموي، 88 معرفة پیر شهریار هەورامی، 89 ملاحظات از کورد نیکیتین. نەوە میسۆپۆتامی، میجەرسۆن، 91 نخبە الازهریە چاپی میسر، 92 نزهە القلوب حمدا للە مستوفا، 93 نور الانوار سید عبدالصمد توداری. ئەو سەرچاوانەی وەرگێڕ سوودی لێ وەرگرتووە بۆ ڕاستکردنەوە و زانیاریی فرە لەبارەی ئەم کتێبەوە بریتین لە، یەکەم شەرەفنامەی شەرەفخانی بەدلیسی، وەرگێڕانی هەژار موکریانی، دووەم کوردستان و کورد، دکتۆر عەبدولڕەحمان قاسملوو، سێیەم مێژوو، دکتۆر کەمال مەزهەر، چوارەم خەبات لە ڕێی کوردستانە، نون ئەلف خەڵفین، وەرگێڕانی جەلال تەقی، فەرهەنگی پێنجەم پێنج فەرهەنگی عەمید حەسەن عەمید، شەش مێژووی کورد و کوردستان، شێخ محەمەد مەردۆخی، وەرگێڕانی محەمەد فیدا، حەوت مێژووی کورد و کوردستان، ئەمین زەکی بەگ، هەشت الاکراد باستیل نیگیتین. سوپاس و پێزانین. سوپاسی مامۆستا محەمەد ئەمین پێنجوێنی ئەکەم کە هەوڵی زۆری دا بۆ چاپ بۆ بە چاپ گەیاندنی ئەم کتێبە. سوپاسی مامۆستا ئومێد ئاشنا ئەکەم کە سەر لە نوێ دەست نووسەکەی نووسیەوە و ڕێکی خستەوە و ئەرکی کێشا لە پێدا چوونەوەی دا هەروەها کاروباری سەرپەرشتی چاپی کتێبەکەی گرتە ئەستۆی خۆی. سوپاسی برای هونەرمەند کاک ماجد عەلی شەریف ئەکەم کە نەخشە و وێنەکانی کتێبەکەی کێشا. سوپاسی هونەرمەند هیوا عەبدوڵڵا خەتات ئەکەم کە وێنەی بەرگەکەی کێشا. یەکێتی نابینایانی کوردستان. مەڵبەندی گشتی سلێمانی شەقامی کانێسکان نزیک مزگەوتی قامیشان ژمارەی تەلەفۆن 312 81 24 بەرواری سێ ی شەشی 2005 پەرتوکخانەی دەریای دەنگی ناوی کتێب مێژووی کورد و کوردستان نووسەر محەمەد نووسەر محەمەد مەردۆخی کوردستانی خوێندنەوەی یادگار ئامادەکردنی دەنگ ئاوات کوێستانی.